پەرتوکخانەی شنەوای دەنگی، پەرتووکی نەخۆشیە دەروونیەکان، نووسینی، دکتۆر ئەفرام محەمەد حەسەن، دیزاینی بەرگ و کتێب، سەردەشت عەزیز، مونتاژ، شۆڕش خدر، نۆرەی چاپ، دووەم، چاپ، چاپخانەی ئاوێنە، ژمارەی سپاردنی 1148 ی ساڵی 2009 ی وەزارەتی ڕۆشنبیری پێدراوە، مافی چاپکردنەوەی پارێزراوە بۆ نووسەر. بەرواری خوێندنەوە، 31 ی هەشتی 2010. ئامادەکردنی، کارزان چیایی. خوێندنەوەی، ژینا. کاری دەنگ، ئاوات کوێستانی و ئەنوەر ئەحمەد. پێشکەشە بە دایک و باوکم، بەو مامۆستایانەی لە ماوەی 22 ساڵی خوێندنمدا هەمیشە وەک کۆمەڵە مۆمێک بوون بۆ ڕۆشنایی و ڕێنمایی و فێرکردنم. بۆ هەر پزیشک و کارمەندێک هەوڵ دەدات لە ئازارەکانی تاک و خێزان کەم کاتەوە. بۆ هەر کەسێک ڕۆژێک لە ڕۆژان هەستی بە نائارامی کردبێت، بۆ ئەو خێزانانەی ئەندامێکیان نەخۆشی دەروونی هەیە، بۆ کەسێک ئەم پەرتووکە بە دڵسۆزانە دەخوێنێتەوە و لەڕێی تێبینی و بۆچوون و ڕەخنە بونیادنەرەکانیەوە چاپی ئایندەی ئەم پەرتووکە دەوڵەمەندتر دەکات. ئەم پەرتووکە بە شێوازێک نووسراوە، نەخۆش، کەسوکاری نەخۆش، سەرجەم تاکەکانی کۆمەڵ، خوێندکارانی پەیمانگا و کۆلیژە پزیشکییەکان، خوێندکارانی خوێندنی باڵا، پزیشکەکان لێ سوودمەند دەبن. بەڕێزان دەتوانن بۆچون و ڕەخنەکاندان بەم ناونیشانانە ڕەوانە بکەن. یەکەم، ئەفرام dash ئەفرام at Yahoo dot com. دوو، سلێمانی dash شەقامی ئیبراهیم پاشا dash تەلاری ئیبراهیم پاشا dash نهۆمی سێیەم. کورتەیەک لە ژیانی نووسەر. ساڵی 1974 لە خانەقین لەدایک بووە. ساڵی 1998 لە زانکۆی سلێمانی کۆلیژی پزیشکی تەواو کردووە. لە ساڵی 2007 بڕوانامەی بۆرد دکتۆرای لە تەندروستی دەروونیدا بەدەستهێناوە. لە مایسی 2006 تا کۆتایی ئەو ساڵە لە ڕادیۆی نەوا بەرنامەی ساتێک لەگەڵ جەستەدا ئامادە و پێشکەش کردووە. کە بەرنامەیەکی هەفتانەی ڕاستەوخۆ بووە. لە کۆتایی 2008ەوە تاکو ئێستا ئامادەکار و میوانی بەردەوامی بەرنامەی بەرەو ئارامییە لە تەلەفزیۆنی یەکگرتوو. زیاتر لە 50 بابەتی لە گۆڤار و ڕۆژنامەکاندا بڵاوبووەتەوە، زۆربەیان بابەتی دەروونین. دەیەها کۆڕ و سیمیناری کردووە بۆ خوێندنگە ناوەندی و ئامادەیەکانی شاری سلێمانی بە هاوکاری ڕێکخراوی هەتاو، یەکێتی ژنان، ڕێکخراوی هارتلاند ئەلاینس. لە ئێستادا بەڕێوەبەری نەخۆشخانەی سۆزی دەروونییە. ناوەڕۆک، بەشی یەکەم، دەستپێک و ڕاستکردنەوەی چەند بۆچوونێکی هەڵە، لاپەڕە 15. بەشی دووەم، پێناسەی تەندروستی دەروونی، لاپەڕە 29. پۆلێنکردنی پەشێویە دەروونیەکان، لاپەڕە 31. جیاوازی نێوان سایکۆسس و نیرۆسس، لاپەڕە 36. هۆکاری پەشێوە دەروونیەکان، لاپەڕە 38. بەشی سێیەم، لە نێوان جەستە و دەرووندا، لاپەڕە 45. بەشی چوارەم، پەشێوی مەزاج، لاپەڕە 51. بەشی پێنجەم، سکیزۆفرینیا، لاپەڕە 61. بەشی شەشەم، پەشێوی دڵەڕاوکێ، لاپەڕە 77. دڵەڕاوکێی گشتی، لاپەڕە 78. حاڵەتی تۆقین، لاپەڕە 82. ترسی کۆمەڵایەتی، لاپەڕە 84. ترسی تایبەت، لاپەڕە 87. ئەگۆرۆفۆبیا، لاپەڕە 89. وەسواسی، لاپەڕە 90. پەشێوی پاش زەبری دەروونی، لاپەڕە 93. بەشی حەوتەم، تێکچوونی کەسێتی، لاپەڕە 101. بەشی هەشتەم، ئەلکهول و مادە هۆشبەرەکان، لاپەڕە 111. ئەلکهول، لاپەڕە 114. هێورکەرەوەکان و دژە دڵەڕاوکییەکان، لاپەڕە 126. هەڵۆسینۆجینەکان، ئەوانەی هەڵۆسە دروست دەکەن، لاپەڕە 127. کەنەبیس، حەشیش، ماراجیۆنا، ماروانا، 127. ئۆپیدیەکان، لاپەڕە 129. هەڵمژەکان، لاپەڕە 131. دژە کۆلینێرجیک، لاپەڕە 131. هەڵوێستی ئیسلام بەرامبەر ئەلکهول و مادە هۆشبەرەکان، لاپەڕە 132. بەشی نۆیەم، گرفتەکانی خەو، لاپەڕە 137. بێخەوی، لاپەڕە 140. وەستانە هەناسە، لاپەڕە 141. بڕۆکسیزم، لاپەڕە 141. زۆرخەوی، لاپەڕە 141. ڕۆیشتن بەدەم خەوەوە، لاپەڕە 142. قسەکردن بەدەم خەوەوە، لاپەڕە 142. نارکۆلپسی، لاپەڕە 143. نیشانەی بێئارامی، بێئۆقرەیی لاق، لاپەڕە 144. دێوەزمە یان مۆتەکە و خەوی ترسناک، لاپەڕە 144. بەشی دەیەم، گرفتەکانی خواردن، لاپەڕە 149. نەخواردنی دەماری، لاپەڕە 150. فرەخواردنی دەماری، لاپەڕە 154. بەشی یانزەیەم، پەشێوە دەروونیەکان لە منداڵدا، لاپەڕە 157. ئۆتیزم، لاپەڕە 158. پەشێوی کەمی هۆشپێدان و فرەجوڵەیی، لاپەڕە 166. بیرکۆڵی، لاپەڕە 170. خۆتەڕکردن، لاپەڕە 175. دەستدرێژی بۆ سەر منداڵ، لاپەڕە 178. خەمۆکی، لاپەڕە 181. بەشی دوانزەیەم، پەشێویەکانی پاش منداڵبوون، لاپەڕە 185. دڵتەنگی پاش منداڵبوون، لاپەڕە 185. خەمۆکی پاش منداڵبوون، لاپەڕە 185. سایکۆسیسی پاش منداڵبوون، لاپەڕە 187. دروست نەبوونی پەیوەندی پاش منداڵبوون، لاپەڕە 187. بەشی سیانزەیەم، پەشیوەکانی سێکس، لاپەڕە 191. قۆناغەکانی وروژاندنی سێکس لای نێر و مێ، لاپەڕە 191. لادانە سێکسیەکان، لاپەڕە 193. ئاوهێنانەوە، خۆفەرەساندن، لاپەڕە 203. فڕاندن، لاپەڕە 207. ساردی سێکسی، لاپەڕە 210. دەستدرێژی سێکسی، لاپەڕە 212. بەشی چواردەیەم، چارەسەری دەروونی، لاپەڕە 219. دەرمان و چەند تێبینییەک، لاپەڕە 224. چارسەرکردن بە تەزووی کارەبا، لاپەڕە 230. بەشی پانزەیەم، پەرکەم، لاپەڕە 239. بەشی شانزەیەم، توندوتیژی، لاپەڕە 251. خۆکوژی، لاپەڕە 257. بەشی حەڤدەیەم، نهێنی پارێزی، لاپەڕە 269. مافەکانی نەخۆش، لاپەڕە 272. بەشی یەکەم، دەستپێک و ڕاستکردنەوەی چەند بۆچوونێکی هەڵە، Introduction and Correction of Some False Ideas. نووسین لەبارەی بابەتە زانستیەکانەوە کارێکی ئاسان نییە، بەتایبەتی لەبارەی نەخۆشیە دەروونیەکانەوە کە تا ئێستاش بە نەنگیەک دادەنرێ لە کۆمەڵگەی ئێمەدا. کۆمەڵێکی زۆر وشە و زاراوەی نەشیاو بۆ ئەو کەسانە بەکاردەهێنرێ کە یەکێک یان زیاتر لە نەخۆشیە دەروونیەکانیان هەبێ. وە نەبێ ئەم حاڵەتە تەنها لە نێو کەسانی نەخوێندەوار و لادێ و دووردەستەکاندا هەبێ، بەڵکو لە ئاستە بەرزەکانی خوێندن و لە نێو شار و شارۆچکەکانیشدا هەمان حاڵەتی نەزانین هەیە، تەنانەت لە نێوان پزیشکەکانیشدا کە پسپۆڕی بوارەکانی ترن. هەمیشە یان زۆر کات پزیشک و ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە بە شێوەیەکی نائاسایی سەیر دەکرێن. سەرەڕای هەندێ بۆچوونی هەڵە سەبارەت بەم نەخۆشیانە کە گرنگترینیان ئەمانەی خوارەوەن. یەکەم، نەخۆشی دەروونی پەیوەندی بە لاوازی ئیمانەوە هەیە یان ئەوانەی بڕوایان پتەوە کەمتر تووشی نەخۆشی دەروونی دەبن؟ ئەم بۆچوونە بڕێک لە ڕاستی و زۆرێک لە هەڵە لە خۆ دەگرێ. ئەوەی ئاشکرایە نەخۆشیە دەروونیەکان بە شێوەیەکی گشتی دەکرێن بە دوو بەشەوە، بەشێکیان بریتیە لە حاڵەتی زوهان یان سایکۆسس کە لە موسوڵمان و بێباوەڕدا وەک یەک ڕوو دەدات و هیچ توێژینەوەیەک نییە باس لەوە بکات لەو وڵاتانەی دانیشتوانەکەی موسوڵمانن کەمتر ڕوو دەدات. گەر هەندێ توێژینەوەی واش هەبێ هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی ئاستی هوشیاری دەروونی لەم وڵاتانەدا لاوازە تاکو خێزان زۆرجار لە بری پزیشک و نەخۆشخانە پەنا دەبەنە بەر کەسانێک کە دەکرێ هەر ناوێکیان لێ بنێین جگە لە چارەساز. جۆری دووەم لە نەخۆشیە دەروونیەکان حاڵەتی نیرۆسیسە یان ئەعساب کە زیاتر حاڵەتی خەمۆکی و دڵەڕاوکێ هەندێ حاڵەتی تر دەگرێتەوە. ڕوودانی ئەمانەش ڕەنگە تاڕادەیەکی زۆر هەمان ڕێژەی وڵاتانی ئەوروپا بێت، بەڵام لەم وڵاتانەدا خەڵکی لای لەنگیا سەردانی پزیشک بکات و. هەمیشە ژمارەی پزیشکەکان زۆر کەمە. نەخۆش ناچار دەبێت دەیەها هەندێ جار سەدەها کیلۆمەتر ببڕێت تاکو بگاتە لای پزیشک، ئەویش بە ماوەیەکی زۆر کورت بەبێ بایەخپێدانی پێویست بەڕێی دەکات بۆ ماڵەوە. لێرەدا جێی خۆیەتی ئاماژە بەوە بدەین هەندێ نیشانەی نەخۆشیەکان لە کەسانی باوەڕداردا کەمترە وەک لە کەسانی بێ باوەڕ، ئەمەش بۆ کاریگەری ئیمان و تێڕوانینی تاک بۆ ژیان و ئایندە دەگەڕێتەوە، کە گومانی تێدا نییە کەسانی موسڵمان بە شێوەیەکی واقیعانەتر دەڕواننە ژیان و شتە بچووکەکان لە خۆ گەورە ناکەن و بیر لە خۆکوشتن یان هەوڵی خۆکوشتن نادەن یان زۆر بە کەمی پەنا دەبەنە بەر ئەم ڕێگەیە. سەرەڕای ئەوەی لە چارەسەر و خۆگونجاندندا لەگەڵ کێشەکان پەنا نابەنە بەر ڕێگەی نادروست کە گرفتەکان ئاڵۆزتر دەکات و وەکو بەکارهێنانی ئەلکهول و مادە هۆشبەرەکان. دووەم، پێکهێنانی ژیانی هاوسەری چارەسەرە بۆ زۆربەی نەخۆشیەکان؟ بەداخەوە ئەم بۆچوونە هەڵەیە، لەسەر جەم ئاستەکانی کۆمەڵدا بڵاوە، کاتێک خێزانێک ئەندامێکیان نەخۆشی دەروونی دەبێت، هەوڵ دەدەن حاڵەتەکە بشارنەوە و سەردانی پزیشکی پێ نەکەن، یان پاش ماوەیەک لە وەرگرتنی چارەسەر، کاتێک هەندێک لە نیشانەکانی دیار نامێنێ، بە ئاسانی ناناسرێتەوە کە نەخۆشی دەروونی هەیە، خێرا پەنا دەبەنە بەر ئەوەی ژنی بۆ بێنن یان بە شووی بدەن، بێ ئەوەی بە لایەنی بەرامبەر بڵێن نەخۆشی دەروونی هەیە. بە بۆچونی خۆیان بە ژنهێنان یان شووکردن کێشەکان چارسەر دەبێ و هەندێ جار بۆ لە کۆڵکردنەوە خێزانی بۆ دروست دەکەن. بەداخەوە هەندێ پزیشک کاتێک نەخۆشێک سەردانیان دەکات بە نیشانەکانی حاڵەتەکەی وا دەردەکەوێ کە گرفتێکی کۆمەڵایەتی هەبێت زیاتر لە تەندروستی. هەندێ جار گرفتی تەندروستیشی هەیە وەکو حاڵەتی دڵەڕاوکێ یان خەمۆکی، بە کەسوکاری نەخۆش دەڵێن لە ڕستەیەکی گاڵتەئامێزدا، ژنی بۆ بێنن چاک دەبێ یان بۆ شوو وا دەکات. لێرەدا جێی خۆیەتی ئاماژە بە هەندێ ڕاستی بدەین. هەرگیز بنەمای خێزان لەسەر درۆ و فێڵ لەیەککردن دانامەزرێ. ئەو خێزانانەی بەو جۆرە دروست دەکرێن تەمەنی بەردەوامیان لە تەمەنی فریودانەکە درێژتر نابێت. هەرگیز ئاینی پیرۆزی ئیسلام لەسەر ئەو فریودانە ڕازی نییە، گەر پێغەمبەری ئیسلام بۆ فرۆشیارێک کە کیلۆیەک میوەت بداتێ و لەبری چاکەکەت میوەی خراپت بداتێ بڵێ ئەوە لە ئێمە نییە واتە لە ڕیزی موسوڵمانان نییە، دەبێ بەرامبەر ئەوە بڵێ چی لە بابەتێکی وا گراندا درۆ دەکات و تاکو خێزانی بەرامبەر فریو دەدات پەنا بەخوا. بێگومان ئەم بارە لێرەدا ناوەستێ بەڵکو پاشماوەیەکی کورت کارەکە دادگای تێدەکەوێت لەبری خێزان دروستکردن دژایەتی لە نێوان دوو بنەماڵەدا دروست دەبێت. لێرەدا حەز دەکەم ڕووداوێکی ڕاستەقینە بگێڕمەوە کە ماوەیەک پێش ئێستا نەخۆشێک هاتە لام گلەیی ئەوەی دەکرد لە هاوسەرەکەی نەخۆشی دەروونی سکیزۆفرینیای هەیە لە کاتی ژنهێناندا پێیان نەوتووە، بەڵام لە هەمان کاتدا ئەم بەڕێزە خۆیشی نەخۆشی سکیزۆفرینیای هەبوو، بە هاوسەرەکەی نەوتبوو، واتە ئەوەی چاڵێک بۆ براکەی هەڵکەنێ خۆی تێی دەکەوێ. سێیەم، ئەوەی نەخۆشی دەروونی هەیە ناتوانێ ژیانی هاوسەری پێک بێنێت؟ وەک چۆن کەسانێک هەن لەو باوەڕەدان پێکهێنانی ژیانی هاوسەری چارەسەرە، کەسانێکیش هەن لەو باوەڕەدان کە ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە دەبێ بیر لە ژنهێنان نەکەنەوە. لە لایەکەوە بە بیانووی ئەوەی ژنهێنان بەرپرسیارییە و بەم کەسانە هەڵناسوڕێ، لە لایەکی ترەوە وای بۆ دەچن منداڵەکانیان تووشی هەمان نەخۆشی دەبێ. لێرەدا تەنها وەڵامی بەرپرسیارێتیەکە دەدەینەوە، ئەوی تر دەکەینە وەڵامی پرسیارێکی تر. گومانی تێدا نییە کە پێکهێنانی ژیانی هاوسەری بەرپرسیارێتییە و ئەرکێکی گرانە و بە هەموو کەس هەڵناسوڕێ. گەر باسی ئەوانە بکەین کە نەخۆشی دەروونیان نییە، ئایا چەندیان دەتوانێ خێزان دروست بکات یان ئەوانەی دروستیان کردووە چەندیان سەرکەوتوون لەو پەیوەندی هاوسەرییەدا؟ ئەو هەموو تەلاقەی دەدرێت چەندیان نەخۆشی دەروونیان هەیە؟ دیارە بڕێکی زۆری ئەو جیابوونەوانە بۆ هۆکاری کۆمەڵایەتی و ئابووری و پێکەوەنەگونجان و خیانەتی زەوجی و هەتا دوایی دەگەڕێتەوە. بەڵام ئەم هۆکارانە زۆر باس ناکرێ، کاتێک یەکێک لە هاوسەرەکان نەخۆشیەکی دەروونی دەبێ، ئەوی تریان لە کاتی جیابوونەوەدا بە هەموو دنیا جاڕ دەدات کە هاوسەرەکەی نەخۆشی دەروونی هەبووە بۆیە جیابۆتەوە. ئەگەر وانەبوایە ئەم کەسێکی زۆر باشە و لەگەڵ هەموو کەسێکدا هەڵدەکات و هەوڵدەدات سۆز و بەزەیی دەوروبەر بۆ خۆی ڕابکێشێت. گومانی تێدا نییە لە کۆمەڵگەیەکی دواکەوتووی وەک ئێمەشدا نەخۆشی دەروونی وەک نەنگییەک یان تەنانەت وەک تاوان سەیر دەکرێ، بۆیە دەوروبەر پێی دەڵێن، دەست خۆش باش بوو خۆت نجات دا، تەمەنی خۆت لە چیا دەفەوتێنی، لەگەڵ عەقڵەکاندا زۆرمان تەواو کردووە جا نۆبەی. هەتا دوایی. زۆر ڕستەی بێ سەروبەری تر. ئیتر کەس گوێ لە لایەنی بەرامبەر ناگرێ، هەموو کێشە و گرفتەکان دەگەڕێنەوە بۆ لایەنی دووەم. وەک لە وەڵامی پرسیارەکەی پێشوودا وتمان ژیانی هاوسەری لەسەر کۆمەڵێ بنەما دروست دەکرێ، بەڵام بیرمان نەچێ زۆربەی ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە و نەخۆشیەکەیان بۆ ماوەیەکی دیاریکراوە دەتوانن ژیانی هاوسەری دروست بکەن و هیچ گرفتیان نییە، ئەوانەشی نەخۆشیەکانیان درێژخایەنە دەتوانن لەسەر بنەماکانی پێشوو بیر لە هاوسەرگیری بکەنەوە. لە هەندی حاڵەتدا زۆر گرانە ئەو کەسانە بتوان پرۆسەی هاوسەرگیری بە سەرکەوتوویی بەئەنجام بگەێنن. چوارەم، نەخۆشی دەروونی چاکبوونەوەی نییە؟ یەکێکی تر لەو بۆچوونە هەڵانەی لە کۆمەڵگەی خۆماندا و لە هەندێ شوێنی تری دونیادا هەیە، بێ ئومێدیە بەرامبەر بە چاکبوونەوەی ئەو کەسەی نەخۆشی دەروونی هەیە. گومانی تێدا نییە ئەم بۆچوونە لە ڕاستیەوە زۆر دوورە. زۆربەی زۆری نەخۆشیە دەروونیەکان چاک دەبنەوە، ڕەنگە هەریەکە لە ئێمە لە ژیانی خۆیدا دەیەها حاڵەتی وای دیبێ کە کەسێک لە ژیانیدا تەنها بۆ جارێک یان چەند جارێک سەردانی پزیشکی دەروونی کردووە، پاشان لە ژیاندا پێویستی بە چارەسەر و ڕێنمایی تر نەبووە. گەر ئەمە بۆ خەڵکی ئاسایی ڕاست بێ، لای پزیشکی دەروونی ڕاستێکی حاشاهەڵنەگرە کە ئەوانەی نەخۆشی دڵەڕاوکێیان، خەمۆکی یان ترسی کۆمەڵایەتی یان عەمەلی واسواسیان هەیە، زۆربەیان چاک دەبنەوە. سەبارەت بە ئەگەری چاکبوونەوەی هەر نەخۆشییەک لەگەڵ نەخۆشیەکەدا باس کراوە. پێنجەم، نەخۆشی دەروونی نەخۆشییەکی بۆماوەییە؟ زۆرجار لەژێر ئەم ڕستەیەدا ستەمی گەورە لە تاک و خێزان دەکرێ و ستەمەکە تەنها بە تاکی نەخۆشەوە ناوەستێ، بەڵکو دەچێتە سنووری خێزان و هەندێ جار لەو سنوورەش تێپەڕ دەکات. کێمان هەیە ئەوەی نەبیستبێ کاتێ یەکێک دەیەوێ ژیانی هاوسەری دروست بکات، گەر بنەماڵەی بەرامبەر یەکێکیان هەبێ نەخۆشی دەروونی هەبێ هەنگاوێ دێتە دواوە، خۆ گەر نەخۆشیەکە لە بنەماڵەی کچەکەدا بێ چەند هەنگاوێ دێتە دواوە گەر بە تەواوی پاشەکشە نەکەن. لە ژێر پەردەی بۆچوونێکی هەڵەی تردا سێیەکی منداڵ لە خاڵوانی دەردەچێ. گومانی تێدا نییە بۆ زوربەی نەخۆشیە دەروونیەکان بۆ ماوە کاریگەری هەیە، بەڵام نەک بەو جۆرەی خەڵکی لێی تێگەشتوون. هەر کەسێ دایکی یان باوکی نەخۆشی دەروونی هەبوو مناڵەکانیشی تووش دەبن؟ نەخۆشیە دەروونیەکان بە شێوەیەکی گشتی دوو هۆکاری هەیە، بۆماوە لەگەڵ ژینگە، لە بەشێکی تردا باسی دەکەین. گومانی تێدا نییە زوربەی توێژینەوە تازەکان ئاماژە بەوە دەکەن گەر یەکێک نەخۆشی دەروونی هەبێ ئەگەری ئەوەی تاکێکی تر لەو ماڵەدا تووشی ببێ زیاترە وەک لە کەسێکی تر کە لە بنەماڵەکەیاندا ئەو حاڵەتەی هەبێ. بەڵام تووشبوونەکە حەتمی نییە بەڵکو ئەگەرەکان زیاتر دەکات. بۆ نمونە حاڵەتی دڵەڕاوکێ نزیکەی 3% هاوڵاتیان تووشی دەبن، بەڵام ئەگەر یەکێک ئەم حاڵەتەی هەبێ ئەگەری تووشبوونی ئەندامانی خێزان نزیکەی 15%ە. حاڵەتی سکیزۆفرینیا نزیکەی 1% هاوڵاتیان تووشی دەبن. گەر یەکێک لە باوان ئەم حاڵەتەی هەبوو ئەگەر تووشبوونی مناڵەکەیان نزیکەی 10% بێ و گەر هەردوو باوان نەخۆشیەکەیان هەبوو ئەگەرەکە بۆ 33% بەرز دەبێتەوە واتە یەک لە سێ نەک لە 100%. شەشەم، نەخۆشی دەروونی واتە شێتی؟ ئەم ڕستەیە خۆی وەڵامی خۆی دەداتەوە یان ڕاستتر خۆی هەڵەی بۆچوونەکە دەخاتە ڕوو چونکە هەرکاتێ وتمان نەخۆشی ئیتر شێتی وجودی نامێنێ دیارە هیچ نەخۆشیەکیش نییە ناوی شێتی بێت شێتی زیاتر وشەیەکی سەرزارەکیە بۆ دەربڕینی ناڕەزایی یان نەشیاوی هەندێ ڕەفتار بەکاردێ و لە دونیای زانستدا ئەم وشەیە بوونی نییە چونکە هەر حاڵەتێک تۆ پێی دەڵێی شێت لە دونیای نەخۆشیە دەروونیەکاندا ناوی خۆی هەیە و وەکو حاڵەتێک ڕەفتاری لەگەڵدا دەکرێ، دەشێ ئەو کەسە نەخۆشی تێکچوونی کەسێتی یان حاڵەتی شادی. یان سکیزۆفرینیا یان بیرکۆڵی هەبێ. حەوتەم، دەرمانەکانی نەخۆشیە دەروونیەکان دەبێ بۆ هەتاهەتایە بەکاربهێنرێ و دەبێتە هۆی ئالوودەبوون؟ ماوەی چارەسەری نەخۆشیە دەروونیەکان لە نەخۆشیەکەوە بۆ نەخۆشیەکی تر دەگۆڕێ. هەندێ حاڵەت پێویستی بە دەرمان نییە و تەنها بە ڕێنمایی دەروونی چاک دەبێتەوە و هەندێکی تر ڕێنمایی و دەرمانی پێکەوە بۆ بەکاردەهێنرێ. بۆ ماوەیەکی دیاریکراو شەش مانگ یان بڕێک زیاتر و هەندێکی تر تەنها دەرمانی بۆ بەکاردەهێنرێ دیسانەوە بۆ ماوەیەکی دیاریکراو لە زوربەی حاڵەتەکاندا کەمتر لە ساڵێک و لە هەندێکیاندا بۆ دوو ساڵ هەندێ حاڵەتی تر چارەسەرەکەی وا دەخوازێ تەزووی کارەبای بۆ بەکار بهێنرێ هاوشان لەگەڵ دەرمان یان چارەسەری دەروونی یان هەردووکیان. بەڵام گەر ئاوڕێک لە نەخۆشیە جەستیەکان بدەینەوە ئەوەی پێی دەڵێن نەخۆشیە درێژخایەنەکان وەکو شەکرە یان بەرزی فشاری خوێن تاک دەبێ هەتا هەتایە دەرمان بخوات و کاریگەری ئەو دەرمانانە لە دەرمانە دەروونیەکان کەمتر نییە. سەبارەت بەوەی درمانەکان دەبێتە هۆی ئالوودەبوون، بڕێکی زۆری دەرمانە دەروونیەکان وەکو دژە سایکۆسس بۆ چارەسەری شادی و سکیزۆفرینیا بەکاردەهێنرێ یان دژە خەمۆکیەکان بۆ چارەسەری خەمۆکی و عەمەلی واسواسی و ترسی کۆمەڵایەتی و هەتا دوایی بەکاردەهێنرێ یان دەرمانەکانی جێگیرکردنی مەزاج بۆ چارەسەری توندوتیژی کە هاوشان بێت لەگەڵ نەخۆشیەکی دەروونی یان بۆ چارەسەری پەرکەم بەکاردەهێنرێ. ئەمانە کە بەشی هەرەزۆری دەرمانەکان دەروونین نابنە هۆی ئالوودەبوون. پاش ماوەی پێویست لە بەکارهێنان تاک دەتوانێ وازیان لێ بهێنێت بەبێ بوونی نیشانەکانی لێگرتنەوە لە هەندێ حاڵەتدا نیشانەی لێگرتنەوە ڕوودەدات بەڵام هێندە توند نییە و چارەسەر دەکرێت. ئەو دەرمانانەی کە حاڵەتی ئالوودەبوون دروست دەکەن زیاتر دەرمانەکانی دژە دڵەڕاوکێن کە بۆ حاڵەتی دڵەڕاوکێ یان بۆ خەواندنی نەخۆش بەکاردەهێنرێ. ئەم گروپە بۆ ماوەیەکی دیاریکراو بەکاردەهێنرێ کە چەند هەفتەیەک تێپەڕ ناکات، چونکە گەر ماوەیەکی لەوە درێژتر بەکارهێنرا و گەلێ ئالوودەبوون ڕوودەدات. بەداخەوە تاک زۆرجار لە ئەنجامی ئەوەی لەو ماوەیەکی پزیشک بۆی دیاری دەکات زیاتر دەیخوات تووشی ئالوودەبوون دەبێت. ئەمە تەنها لەلایەن پزیشکانی دەروونیەوە نییە، ئەم گروپی دەرمانە لەلایەن پزیشکانی هەناوی و کۆئەندامی دەماریشەوە دەنووسرێ. لەوانەیە پزیشکانی دەروونی لە هەمووان کەمتر بینووسن بەهۆی بوونی دەرمانی تر کە هەمان ڕۆڵ دەگێڕێ. یەکێکی تر لەو دەرمانانەی ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە پێی ئالوودە دەبن حەبی ئارتینە. ئەم حەبە بەکاردەهێنرێ بۆ کەمکردنەوەی یان چارسەرکردنی ئەو زیانە لاوەکیانەی لە ئەنجامی بەکارهێنانی دەرمانەکانی دژە سایکۆسس دەکەونە ڕەقبوونی ماسولکەکان و ماخۆلان و جوڵەی نائاسایی ماسولکەکانی دەم و چەناکە. بەڵام گرفتی ئەم حەبە لەوەدایە تاک بە خواردنی هەست بە خۆشی دەکات بۆیە لەو بڕەی کە بۆی دیاری کراوە زیاتر دەخوات و هەندێک جار دەرمانەکانی نەخۆشیەکە ناخوات تەنها ئەم حەبە بەکاردێنێ و بێگومان لەمەشەوە سەردەکێشێ بۆ مادەی تر. بە کورتی دەتوانین بڵێین زوربەی زۆری دەرمانەکانی دەروونی نابنە هۆی ئالوودەبوون، ئەو بڕە کەمەشی دەبنە هۆی ئالوودەبوون گەر بەپێی ڕێنمایەکانی پزیشک بەکار بهێنرێ ئەو گرفتە ڕوونادات. هەشتەم، هەموو ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە یەک جۆرن؟ گومانی تێدا نییە گەلێک جۆر نەخۆشی دەروونی هەیە و لە سەرچاوە زانستیەکاندا زیاتر لە 100 جۆر نەخۆشی دەروونی باس کراوە و هەریەکەیان تایبەتمەندی خۆی هەیە و دەستنیشان کردن و چارەسەری جیاوازە لەوانی تر. هەندێ نەخۆشی هەیە تەنها لە تەمەنێکی دیاریکراودا ڕوودەدات و پێش ئەو تەمەنە دەستنیشان ناکرێت. هەروەها هەمان نەخۆشی لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاوازە و لە هەمان تاکدا لە نەوبەیەکەوە بۆ نەوبەیەکی تر ڕەنگە زۆر جیاواز بێت. نۆیەم، نەخۆشی دەروونی زۆر دەگمەنە، ئەمەش یەکێکی ترە لە بۆچوونە هەڵەکان و ڕەنگە گەلێک هۆکار هەبن بۆ بوونی ئەم بۆچوونە هەڵەیە، گرنگترینیان نەبوونی داتای دروست و تەواو لەمەڕ نەخۆشیە دەروونیەکان و زۆرجار هاوڵاتیان ڕاستیەکان دەشارنەوە و گەر نەخۆشێکیان هەبێت. بەڵام بەپێی سەرژمێرییە جیهانییەکان سکیزۆفرینیا و نەخۆشیە دەروونییەکانی تر نزیکەی 8% بۆ 10% دانیشتوان پێکدێنن. دەیەم، ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە ناتوانن هیچ کارێ بکەن تەنها هەندێک کاری سووک و ئاستی نزم نەبێت. نەخۆشی دەروونی بەبێ جیاوازی کار و پیشە تووشی سەرجەم هاوڵاتیان دەبێت. دەشێ هەندێ جۆر نەخۆشی دەروونی لە هەندێ پیشەدا زیاتر بێت لە هەندێکی تر، بەڵام هیچ پیشەیەک پارێزراو نییە لە نەخۆشی دەروونی و ئەو تاکانەی نەخۆشی دەروونیان هەیە لە سەرجەم ئاستەکانی کاردا کاری خۆیان دەکەن و وەک پزیشکی، ئەندازیاری، پارێزەری، پەروەردە و فێرکردن، کاری ماڵەوە و هەتا دوایی، بڕێکی زۆریشیان لە کارەکانیاندا سەرکەوتوون. یانزەیەم، نەخۆشی دەروونی دەرەنجامی لاوازی کەسێتییە و تاک دەتوانێت خۆی خۆی چاک بکاتەوە. ئەم بۆچوونە زۆرجار بەوانە دەوترێت کە نەخۆشی خەمۆکی یان دڵەڕاوکێ یان واسواسیان هەیە. کەسوکاریان بەردەوام فشار دەخەنە سەریان و پێیان دەڵێن هیچ نییە تۆزێ غیرەتت هەبێ، تۆ خۆت بێ غیرەتی، ئەوە هەر هیچ نییە. لە ڕاستیدا زوربەی ئەو نەخۆشیانە پەیوەندیان بە گۆڕانکاری هەیە لە کیمیایی و فرمانی مێشکدا، بۆیە دەتوانرێت لە ڕێی چارەسەری دەروونی و دەرمانەوە چارەسەر بکرێن. دوانزەیەم، نەخۆشی خەمۆکی بریتیە لە بەشێک لە پرۆسەی بەساڵاچوون، شتێکی ئاسایی نییە تاکی بەساڵاچوو خەمۆکی هەبێت، ڕەنگە بڕێک لە چالاکیەکانی کەم بێتەوە، بەڵام هەرکاتێ گەشتە ئاستی خەمۆکی دەبێت چارەسەر وەربگرێت. سیانزەیەم، نەخۆشی دەروونی لە منداڵاندا ڕوونادات و ئەوەی لە منداڵ و نەوجەواناندا بەدی دەکرێت بەشێکە لە پرۆسەی گەشەکردن. ڕاستیەکەی هەندێک نەخۆشی دەروونی هەیە تەنها لە منداڵدا ڕوودەدات یان ڕاستتر لە تەمەنی منداڵیەوە دەردەکەوێت و بەردەوام دەبێت بۆ نەوجەوانی و قۆناغەکانی تری ژیان و دەشێت ناوی نەخۆشیەکە لە قۆناغی منداڵیدا ناوێک بێت و لە تەمەنی گەورەییدا ناوێکی تر یان نەخۆشیەکە بگۆڕێت بە شێوەیەکی تر. چواردەیەم، سکیزۆفرینیا واتە دووپەرتبوونی کەسێتی. پەشێوی سکیزۆفرینیا و پەشێوی کەسێتی زۆر لەیەک جیاوازن و بە دوو بەشی جیا لەم پەرتووکەدا باس کراون. پانزەیەم، ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە ئاستی زیرەکیان نزمە، نەخۆشی دەروونی وەک سەرجەم نەخۆشیە جەستەیەکان تووشی تاک دەبێ بەبێ گوێدانە ئاستی زیرەکی و گەلێک توێژینەوە هەیە کە ئەم ڕاستیە دەردەخەن و بوونی ئەم نەخۆشیە دەروونی لە سەرجەم ئاستەکان و پیشەکاندا ئەو ڕاستیە دەسەلمێنێت. شانزەیەم، ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە کەسانی توندوتیژ و شەڕەنگێزن؟ بە شێوەیەکی گشتی ڕێژەی تاوان لە نێوان ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە و ئەوانەی دروستن یەکسانە، بەڵام زیاتر لە هۆکارێ وا دەکات خەڵکی وابزانن ئەوانەی نەخۆشی دەروونیان هەیە توندوتیژترن. فشاری بەردەوامی خێزان و کۆمەڵگا لەسەر تاکی نەخۆش. بەکەم سەیرکردنی لەلایەن کەسانی ترەوە. سوکایەتی پێکردنیان لەلایەن ئەوانەی بە خۆیان دەڵێن دروستن و نەخۆشی دەروونیان نییە. لە کاتی بوونی هەر کێشە و دەمەقاڵەیەک بەبێ پرسیارکردن یەکسەر تاوانەکە دەدرێتە پاڵ تاکی نەخۆش. زۆر جار کەسانی تر لە خێزاندا کێشەیان هەیە و بەبێ ئەوەی پەیوەندی بە نەخۆشەکەوە هەبێت تاوانەکە دەدەنە پاڵ ئەو، تاکو دراوسێ و کەسانی تر کە گوێبیستی دەنگە دەنگیان دەبن بڵێن ئەو ماڵە چەند گوناهن، ئەو نەخۆشە نایەڵێ ئیسراحەت بکەن، لە کاتێکدا ئەندامانی ئەو ماڵە نایەڵن نەخۆشەکە پشوو بدات. هەندێ جار لەژێر کاریگەری هەڵوەسە و وەهمدا نەخۆش ڕەفتاری توندوتیژی دەنوێنێ. حەفتەیەم، هەندێ ناو دەبێتە هۆی شوومی و نەخۆشی، یەکێک لە ئەرکەکانی دایک و باوک ئەوەیە ناوێکی گونجاو و شیاو لە منداڵەکەیان بنێن و بیریان بێ ئەم منداڵە ڕۆژێک دێت دەبێتە کەسێکی گەورە و وەکو ئەوانی لێ دێت ئایا ئەو ناوەی بۆی دادەنێت خۆیان حەز دەکەن خەڵکی بەو ناوەوە بانگیان بکات؟ ڕاستە هەندێ ناو بڕێک هێمای ڕەشبینی پێوەیە و هەندێکی تر شادومانی، بەڵام هیچ کامیان نابێتە هۆکارێکی سەرەکی بۆ ئەوەی تاک تووشی نەخۆشیی دەروونی ببێت. هەژدەیەم. هۆکاری نەخۆشیە دەروونیەکان جنۆکەیە؟ تێبینی، لەم کتێبەدا زیاتر لە جارێک ناوی شێخ و مەلا هاتووە، زۆر جار بە تەنیشتیەوە لە کەوانەیەکدا نووسراوە بازرگانی ئاین. دیارە لێرەدا مەبەست لەو مامۆستا بەڕێزانە نییە کە لە مزگەوتەکان پێشنوێژی دەکەن یان وتاری هەینی دەخوێننەوە یان ئەو کەسانەی نازناویان شێخە یان مەلایە بەڵکو مەبەست لێی ئەو چەند کەسە دەروون نەخۆشەیە کە هەوڵ دەدەن بە ئایەتەکانی خوای گەورەوە بازرگانی بکەن و لافی ئەوە لێ دەدەن جنۆکە دەردەکەن و چەندەها نەخۆشی چارەسەر چارە ڕەش دەکەن. ئەمە یەکێکی ترە لەو بۆچوونە هەڵە و مەترسیدارانەی لەم کۆمەڵگەیە و کۆمەڵگە دواکەوتووەکانی هاوشێوەی ئێمەدا هەیە و بەهۆیەوە کەسانێکی زۆر ئازار دەدرێن و دەیها کەسیش بازرگانی بەم بۆچوونەوە دەکەن و بە ناوی ئاینەوە ئاین ناشرین دەکەن و بە نرخێکی کەم ئایەتەکانی خوا دەفڕۆشن و بە دنیای کورت و بڕاوە ئایندەی خۆیان دەفڕۆشن بە ناوی دینداریەوە. دینداری خۆیان دەکەن و بە بۆچوونی خۆیان وەک چۆن دەتوانن بەندەکانی خوا فریو بدەن ئاواش خۆیان بۆ فریو دەدرێ. لەسەر ئەم خاڵەیان بڕێک زیاتر دەوەستین چونکە قوربانیانی ئەم بۆچوونە زۆرە و ڕۆژانە دەیەها کەس دەبینین بەدەستی ئەم بازرگانانەوە بەداخەوە بەخۆیان دەڵێن شێخ یان مەلا بۆ گەرمکردنی بازاڕەکانیان یاریکردن بەلایەنی سۆزداری نەخۆشەکان یان کەسوکاریان ئازار دەدرێن بە بیانووی دەرکردنی جنۆکەوە چەندەها شێوازی نەشیاو بەکاردێنن بۆ برەودان بە بازرگانەکان. گرنگترین شێوازەکانی چارەسەرکردن یان ڕاستتر چارەڕەشکردن کە لەلایەن ئەم کەسانەوە بەکاردەهێنرێ، ئازاردان بەهۆی لێدان بە دار، نەعل، زلە، سۆندە. کارەبا لێدان لەسەر سنگی یان ڕانی نەخۆش. سوکایەتی پێکردن بە تفکردن یان قسەی نەشیاو. دوعاکردن لەڕێی نووسینی چەند ئایەتێک یان فەرموودەیەک هەڵواسینی بە شوێنێکی نەخۆشەکەوە. هەندێ جار کە ئەو نووسینانە کە دەیکەیتەوە بڕێکی باشیان جگە لە کۆمەڵێک خەتی ناشرینی خواروخێچ هیچی تری تێدا نییە و هەندێ جار وێنەی سەری ئاژەڵێکی تێدایە و لێرە و لەوێ دەبیستین هەندێکیان قسەی ناشرین و جنێوی تێدایە بە کەسەکە. ڕێنماییدان بە نەخۆش کە گوێبیستی قورئان بێت لە ڕێی هیدفۆنەوە، ڕۆژانە شەش تا هەشت کاژێر، هەندێ جار دوانزە کاژێر لە ڕۆژێکا. سیستمی خواردن بەوەی هەندێ خواردنی بۆ دەنووسرێ وەکو هەنگوین و ڕەشکە، یان ڕێگرتن لە هەندێ خواردن وەکو گۆشت. گومان لەوەدا نییە کە بوونەوەرێک هەیە بە ناوی جنۆکە و خوای گەورە لە قورئاندا باسی کردوون و سورەتێک هەیە بە ناویانەوە وەک چۆن سورەتێک هەیە بە ناوی مرۆڤەوە مەبەست سورەتی جن و ئینسانە. ژمارەیەک فەرموودە هەیە باس لە حاڵی جنۆکە دەکات لێرەدا بە باشی دەزانم هەندێ لەو ئایەت و فەرموودانە بخەمە ڕوو لەگەڵ ڕاڤەکردنیان بە ئومێدی ئەوەی خوای گەورە تەوفیقمان بدات بۆ ڕێگەی ڕاست. وقال الشیطان لم قضی الامر ان الله وعدتکم وعد الحق ووعدتکم فاخلفتکم وما کان لی علیکم من سلطان الا ان دعوتکم فاستجبتم لی فلا تلومونی ولوموا انفسکم سورەتی ئیبراهیم ئایەتی 22. لەم ئایەتەدا خوای گەورە بە ڕوونی باس لەوە دەکات کە شەیتان دەسەڵاتی بەسەر. مرۆڤدا نییە بەڵکو تەنها بانگەشەیان دەکات ئەوانیش وەڵامی دەدەنەوە بۆیە شەیتان پێیان دەڵێ لۆمەی من مەکەن لۆمەی خۆتان بکەن. واذكر عبدنا أيوب إذ نادى ربه إني مسنی الشیطان بنصب وعذاب سورەتی صاد ئایەتی 41. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين سورەتی ئەنبیاء ئایەتی 83. لەم دوو ئایەتەدا یەکێک لە بەندە ساڵحەکانی خوای گەورە پێغەمبەر ئەیوب عەلەیهی سەلام دەستی پاڕانەوە بەرز دەکاتەوە لەوەی شەیتان زیانی پێگەیاندووە وشەی مەست بەکاردەهێنێت واتە بەرکەوتن. ئەوەی لەم ڕۆژەدا هەندێ بازرگان بانگەشەی ئەوە دەکەن چارەسەری مەسی شەیتان دەکەن یان شەیتان مەسی هەیە بۆ ئەوانەی لە ڕووی ئیمانیەوە لاوازن. گەر بەو بۆچوونە بوایە شەیتان مەسی بۆ کەسانی ئیمان لاواز بوایە، بۆ نەماندی سەرۆکی زوربەی وڵاتەکان و بازرگانە چاوچنۆکەکان و دز و جەردەکانی ئەم ڕۆژگارە شەیتان هیچیان لێ بکات. یان تۆ بڵێی یەکێک لە پێغەمبەرەکانی خوا ئیمانی لاواز بووبێ پەنا بەخوا بۆیە شەیتان دەستی لێوەشاندووە. یان ئەمانەی ئەمڕۆ بڕوایان لەو پێغەمبەرە پتەوترە تا بتوان چارەسەری مەسی شەیتان بکەن و پێغەمبەرێکی وەک ئەیوب عەلەیهی سەلام نەزانێ چۆن چارەسەر دەکرێ؟ لێرەدا ئەم پێغەمبەرە هێندە بە ئەدەبەوە ئاخاوتن لەگەڵ خوادا دەکات، هەردوو وشەی نەسب و عەزاب بە نەناسراوی دەهێڵێتەوە، چونکە دەزانێ خوای گەورە لەو زاناترە، دەزانێ مەبەستی چییە. خۆ گەر هاوکێشەکەش پێچەوانە بکەینەوە، بڵێین ئەوانەی خواناسن شەیتان دەستیان لێ دەوەشێنێ تاکو خواپەرستی نەکەن، ئەوا دەبێ وەڵامی ئەو پرسیارە بدەینەوە، چما خۆیان بازرگانەکانی ئایین خواناس نین؟ یان عیبادەتەکەی ئەمان هێندە نییە پێویستی بە شەیتان هەبێ ڕێگیری لێ بکات؟ عەتای کوڕی ڕیاح دەڵێ، ئیبن عەباس پێی وتم، ئافرەتێکت نیشان بدەم لە ئەهلی بەهەشت؟ وتم، بەڵێ. فەرمووی ئەو ئافرەتە ڕەشە هاتە لای پێغەمبەر پێی وت من پەرکەممە خۆم ڕووت دەکەمەوە دوعام بۆ بکە پێغەمبەر پێی وت گەر دەتەوێ ئارام بگرە و دەچیتە بەهەشت یان دوعات بۆ دەکەم خوا چاکت بکاتەوە وتی ئارام دەگرم پاشان وتی خۆم ڕووت دەکەمەوە دوعام بۆ بکە تا خۆم ڕووت نەکەمەوە پێغەمبەر دوعای بۆ کرد ئەم فەرموودەیە بوخاری و موسلیم ڕیوایەتیان کردووە 5652 2576. لەم فەرموودەیەوە سێ ڕاستی گرنگ فێر دەبین. یەکەم، پێغەمبەری خوا هۆکاری پەرکەمی نەگەڕاندۆتەوە بۆ شەیتان بەڵکو بۆ بوونی حاڵەتێکی جەستەیی بۆیە بەو ئافرەتە دەڵێ دوعات بۆ بکەم یان نا؟ دووەم، گەر هۆکاری پەرکەم شەیتان یان جنۆکە بوایە، بێگومان پێغەمبەری خوا نەیدەهێشت موسڵمانێک بەو جۆرە بەدەست شەیتانەوە ئازار بچێژێ و دووچاری خۆڕووتکردنەوە ببێت. سێیەم، ئەوانەی دوعا دەکەن لە ڕێی خوێندنی قورئان بەو بۆچوونەی قورئان جنۆکە دەردەکات، دەی خۆ ئەم هەواڵەی پێغەمبەر لەگەڵ ئەودا نوێژ دەکات کە گوێبیستی پێغەمبەری خوایە لە کاتی خوێندنی قورئاندا، چۆن جنۆکە توانی لێی نزیک بێتەوە؟ چ جای ئەوەی بچێتە لەشیەوە؟ یان دەبێ بازرگانەکانی ئەمڕۆ لە پێغەمبەری خوا باشتر و ڕەوانتر قورئان بخوێنن؟ پەنا بەخوا. شەوێک پێغەمبەری خوا لە ئیعتیکافدا دەبێ، یەکێک لە خێزانەکانی سەفی کچی حەیی دێت بۆ لای. لە ماڵی ئوسامەی کوڕی زەید دوان لە پیاوانی ئەنسار دەیانبینن پێکەوە بە خێرایی دەڕۆن نەبا پێغەمبەر هەستیان پێ بکات لەو کاتەدا پێغەمبەر بانگیان دەکا دەڵێ لەسەر خۆ بن ئەمە سەفیەی کچی حەیە ئەوانیش دەڵێن پەنا بەخوای پێغەمبەری خوا مەبەستیان لەوەیە چۆن گومان لە تۆ دەکەین پێغەمبەر پێیان دەفەرمێ شەیتان وەک خوێن بە لەشدا دەگەڕێ ترسام خراپەیەک بخاتە دڵتانەوە دیارە مەبەست لەم فەرموودەیە ئەو گومانەیە کە شەیتان بۆ تاکی دروست دەکات، ئیمامی شافیعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ، مەبەست لەم فەرموودەیە وەڵامدانەوەی گومانە لە شوێنی خۆیدا تاکو نەکەوینە گوناهەوە. ڕاڤەی ئەم فەرموودەیە بە فەرموودەیەکی تر دەکرێت، اتقوا مواقع الشبهات، واتە خۆتان بپارێزن لە شوێنی گومانلێکراو. سەبارەت بە بینینی جنۆکە لەلایەن هەندێک کەسەوە یان هەندێک جار نەخۆش دەڵێت شت دێتە بەرچاوم و بازرگانانی ئاین دەڵێن ئەوە جنۆکەیە و شایەتی ئەوە دەدەن کە ئەو کەسە جنۆکە دەبینێت لێرەدا بۆ وەڵامی ئەو کەسانە دەڵێم یەکەم خوای بەخشندە لە قورئاندا بەڕوونی دەڵێت مرۆڤ ناتوانێت جنۆکە ببینێ إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم سورەی ئەعراف ئایەتی 27. دووەم، ئیمامی شافیعی بە یەک ڕستە کۆتایی بەو گفتوگۆ درێژانە دێنێت و دەفەرموێ، من ادعی رؤیة الجنە فقد بطلت شهادته الا ان یکونوا نبیا، واتە هەرکەسێ جگە لە پێغەمبەران بانگەشەی ئەوە بکات جنۆکەی دیوە یان بینیبێتی شایەتمانەکەی بەتاڵە. سێیەم، لێرەدا دەپرسین ئایا ئەو بازرگانانەی ئایین لە خوای گەورە شارەزاترن وا خوای گەورە دەفەرموێت جنۆکە نابینرێت و ئەوان دەیبینن؟ دەبێ ئەم دەستەیە ڕۆژی چەند جار بێباوەڕ ببن و بچنە بازنەی کوفرەوە، کاتێک نەخۆشێک چاوی ئەوان دەڵێن ئەوە جنۆکەیە، بەو قسەیەیان خوای گەورە بە درۆ دەخەنەوە و قسەی نەخۆشەکە بەڕاست دەزانن. ئەو تاکەی نەخۆشە گوناهی لەسەر نییە بە فرموودەی پێغەمبەر هەتا چاک دەبێتەوە، بەڵام ئەم بازرگانانە مەگەر سزای ئەو گوناهە یەک لە دوای یەکانەیان لای خوای گەورە بێت. واللە عزیز ذو انتقام، سورەتی ئال عمران ئایەتی چوار. بەشی دووەم لاپەڕە 29. پێناسەی تەندروستی دەروونی Definition of Mental Health. ڕەنگە پێناسەکردنی نەخۆشیە جەستەییەکان ئاسان بێت تا ڕادەیەکی باش، بۆ نمونە پلەی گەرمی هەر کاتی لە سنووری 6 بۆ 36 تا 2 بۆ 37 بێت ئاساییە و هەرکاتێ لەو سنوورە زیاد یان کەمی کرد دەتوانین بڵێین ئەو کەسە تای هەیە یان پلەی گەرمی لەشی دابەزیوە. بە هەمان شێوە بۆ نەخۆشیەکانی دڵ و کۆئەندامی هەرس کۆئەندامەکانی تر، بەڵام بۆ تەندروستی دەروونی لەبەر نەبوونی پێوەرێکی دیاریکراو لە ڕووی چەندێتی و چۆنێتیەوە بۆ ڕەفتاری تاک بۆیە ئاسان نییە پێناسەیەکی ورد و گشتگیری ئەوە بکرێ کێ تەندروستە و کێ نەخۆش. هەندێ چەمک هەیە لەمەڕ پێناسەی تەندروستی دەروونی دەتوانین بە کورتی باسی بکەین. یەکەم چەمکی نەبوونی نیشانە Absence of Symptoms تەندروستی دەروونی بۆ پێناسە دەکات کە تاک نیشانەی نەخۆشی دەروونی نەبێت. ئەمە چەمکێکی سلبیە، شتەکان بە پێچەوانە دەناسێتەوە، تێکچوونە کەسێتیەکان پشتگوێ دەخات و ناکرێ هەرکەسێ نیشانەی ئاشکرای نەبوو بە کەسێکی دەروون دروست دابنرێ. دووەم، چەمکی ئاماری، ئەم چەمکە تاکی دەروون دروست وا پێناسە دەکات کە ئەو تاکەیە لە ڕەفتار و کردەوە و شێوازی ژیانیدا لە زۆربەی تاکەکانی کۆمەڵگا دەچێ لە ژینگەکەی خۆی. هەرچەندە ئەم چەمکە ڕێز بۆ زۆربەی تاکەکانی کۆمەڵ دادەنێ، بەڵام بە هیچ جۆرێ مەرج نییە هەر کەسێ پێچەوانەی کۆمەڵ بێ نەخۆش بێت. چونکە دەشێ ئەو تاکانە یان ئەو کۆمەڵە کەسەی بۆچوونی جیاوازیان هەیە یان داهێنانێکی نوێیان هەیە یان بۆچوونێکی ڕەخنەگرانەیان هەیە کەسانی ڕۆشنبیر و داهێنەر و سەرکردە و عەبقەری بن. سێیەم، چەمکی پشتبەستوو بە داواکردنی یارمەتی پزیشکی. ئەم چەمکەیان دەڵێ هەرچەندە هەندێک کەس نیشانەیان هەیە بەڵام دەتوانن ژیانی خۆیان گوزەر بکەن و گرفتی تایبەتیان نییە. وا باشە ئەم خاڵە بۆ چەمکی تەندروستی زیاد بکرێ. هەرکەسێ ناچێ بۆ لای پزیشک یان کەسوکاری نایبن بۆ لای پزیشک یان چارەساز ئەوە کەسێکی دروستە. ئەم چەمکە زۆر جێی مەترسیە چونکە بڕێکی زۆر لە هاوڵاتیان دەشێ گرفتی ئابووریان هەبێ بۆیە سەردانی پزیشک ناکەن یان بارودۆخ گونجاو نییە بۆ سەردان یان هۆشمەندی خۆی لەدەستداوە یان کەسوکاری چاودێری دروستی بۆ ناکەن. هۆیەکی تر ئایا ئەمانە هەموویان تەندروستن و حاڵەتی نەخۆشیان نییە؟ چوارەم، چەمکی پەیوەست بە پەککەوتەیی. تەندروستی دەروونی بەپێی پلەی پەککەوتەیی لە بوارە سەرەکییەکانی ژیاندا دەپێورێ، ئەویش بواری کارکردن و خۆگونجاندنی کۆمەڵایەتییە. ئەم بۆچوونە یەکێکە لە گرنگترین بۆچوونەکان، چونکە تەندروستی دەبەستێتەوە بە توانای تاکەکان و پەیوەندییان، بەڵام ئەوە پشتگوێ دەخات کە دەشێ ئەم خۆگونجاندن و کارکردنە لەسەر زیانگەیاندن بە خود یان خۆگونجاندنی ناوەکی بێت. پێناسەی ڕێکخراوی تەندروستی جیهانی. تەندروستی دەروونی بریتییە لە توانای جێبەجێکردنی کاری ڕۆژانە و ژیان بە شێوەیەک کە چالاکی و سەربەخۆیی گونجاو بەدی بهێنێت و خۆگونجاندن لەگەڵ کۆمەڵگە و دەوروبەردا بەدی بهێنێت و ئەمە لەگەڵ بوونی هاوسەنگی خودی کە بەهۆیەوە لە هەر ناڕەحەتیەکی جەستەیی. واتە تەندروستی دەروونی بریتیە لە چالاکی، هاوسەنگی، خۆگونجاندن. بەڵام نەخۆشی دەروونی بریتیە لە نەبوونی باری دەروون دروستی. ئەمەش ناسینەوەی شتەکانە بە پێچەوانەکەی، باشتر وایە بڵێین بریتیە لە پلەیەکی گەورە لە پەککەوتەیی یان ناڕەحەتی کەوا لە تاک دەکات لە بەرکەوتندا بێت لەگەڵ خۆیدا یان لەگەڵ چواردەوردا یان لادانێکی سلبیانە لەوان. بابەتێکی تر لە بەشی دووەم، پۆلێنکردنی نەخۆشیە دەروونیەکان، Classification of Mental Disorders، لاپەڕە 31. یەکێک لەو گرفتانەی لە کاتی سەردانی نەخۆش یان کەسوکاری نەخۆشدا بۆ کلینیکەکان تێبینی دەکرێ ئەوە کاتێک دەڵێی نەخۆشەکەتان نەخۆشی چی هەیە دەڵێ دکتۆر دەڵێن نەخۆشی دەروونی یان نەخۆشی نەفسی هەیە کاتێک دەڵێ چ جۆرە نەخۆشیێکی دەروونی دەڵێ دکتۆر گیان دەروونی نییە دەروونی بێگومان ئەم وشانە نەخۆش لە هەندێ پزیشکەوە فێری بووە کە بە نەخۆش دەڵێ حاڵەتی دەروونیت هەیە یان هەندێ جار بە کەسوکاری نەخۆش دەڵێ کاکە گیان تێک چووە هەندێ جار وشەی لەوەش نەشیاوتر بەکاردێنێ و هۆکاری سەرەکی ئەم ڕەفتارەش بۆ سێ خاڵی سەرەکی دەگەڕێتەوە. یەکەم، پزیشک نازانێت جۆری نەخۆشەکە دیاری بکات بۆیە بەم ڕستەیە خۆی دەپەڕێنێتەوە. دووەم، دەترسێ لەوەی گەر ناوی نەخۆشیەکە بڵێ نەخۆش و کەسوکاری نەخۆش پرسیاری لێ بکەن لەمەڕ ئەو نەخۆشیە و نەتوانێت وەڵامیان بداتەوە. سێیەم، کەمی کات و ئەو ماوەیەی دایدەنێت بۆ بینینی نەخۆش وا دەکات لە ڕاستیە زانستیەکان بەدوور بێت قسەکانی زیاتر بازاڕی بێت. بە شێوەیەکی سەرەکی دوو جۆر پۆلێنکردن هەیە. یەکەم، پۆلێنکردنی نێودەوڵەتی بۆ نەخۆشیەکان، International Classification Disorder، لە وڵاتانی ئەوروپا و زۆربەی وڵاتانی جیهاندا پەیڕەو دەکرێ. دووەم، مانوەڵی دەستنیشانکردن و ئامارکردنی نەخۆشیە دەروونیەکان چاپی چوارەم. Diagnosis Statistical Manual Mental Disorder ئەم مانواڵە زیاتر لە ئەمریکا پەیڕەو دەکرێ، بەپێی ئەم مانواڵە هەر نەخۆشیە و کۆدی تایبەتی خۆی هەیە و بۆ دەستنیشانکردنی هەر حاڵەتێک پێویستە تاک بڕێکی دیاریکراو نیشانەی هەبێ بۆ ماوەیەکی دیاریکراو کە لە مانواڵەکەدا باس لە کەمترین ماوە دەکات. ئەو نیشانانە بەهۆی بەکارهێنانی مادە هۆشبەرەکانەوە دروست نەبووبێ و نەگەڕێتەوە بۆ بوونی نەخۆشی جەستەیی. ئەوەی جێی ئاماژەیە لەم مانوەڵەدا بۆ وەسفکردنی حاڵەتی هەرکەسێک لە پێنج ئاستدا یان تەوەردا باس دەکرێت. تەوەری یەکەم تایبەتە بە بوونی هەر نەخۆشیەکی دەروونی وەکو خەمۆکی، دڵەڕاوکێ، سکیزۆفرینیا و هەتا دوایی. تەوەری دووەم، تایبەتە بە کەسێتی و ئاستی ژیری، ئایا تاک هیچ کام لە تەنگژەکانی کەسێتی هەیە یان خاوەن کەسێتیەکی ئاساییە، هەروا ئاستی ژیری تاک دەپێورێ ئایا لە سنووری ئاساییدایە یان توانای ژیری کەمترە یان زیاترە لە کەسانی تر. تەوەری سێم تایبەتە بە نەخۆشیە جەستەیەکان وەکو کۆئەندامی هەناسە یان کۆئەندامی سوڕان، کۆئەندامی هەرس و هەتا دوایی. تەوەری چوارەم تایبەتە بە گرفتە کۆمەڵایەتی و ژینگەیەکان کە زیاتر جەخت دەکرێتە سەر دوا ساڵ و یان هەر ڕووداوێک کە پێشتریش ڕوویدابێ بەڵام کاریگەری گەورەی هەبێ لەسەر ژیانی تاک. گۆڕانکاری لە باری خێزانی، مارەبڕین، ژنهێنان، شووکردن، جیابوونەوە، مناڵبوون. گرفت لە پەیوەندییەکاندا لەگەڵ هاوڕێ و هاوسێدا. گرفت لە بواری کاردا، بێکاری، گرفت لە خوێندنگە، خانەنشینی. ماڵ گواستنەوە، گۆڕانکاری لە بواری ئابووری، لەدەستدان، ونبوون. گرفتی یاسایی، دەستگیرکردن، تاوانبارکردن. قۆناغەکانی گەشە، هەرزەکاری، تەمەنی نائومێدی. گرفتی تر، ڕووداوی سروشتی، فڕاندن، سکی نەخوازراو. تەوەری پێنجەم، تایبەتە بە هەڵسەنگاندنی گشتی توانای کار لە کاتی پشکنیندا لە سێ بواردا، دەروونی، کۆمەڵایەتی، کارکردن. تێکڕای نمرە لەسەر سەد دادەنرێ، کەمترین نمرە سفرە و بەرزترین نمرەش سەتە. هەڵسەنگاندنی تاک لە ڕووی دەروونی و کۆمەڵایەتی و توانای کارکردنەوە، ئەو حاڵەتانە ناگرێتەوە کە بەهۆی گرفتی جەستەیی یان سنوورداری ژینگەیەوە کاریگەرن. نمرە تایبەتمەندییەکان. 100 بۆ 91 تایبەتمەندییەکان، نەبوونی نیشانە بە باشی کار دەکات لە زوربەی چالاکییەکاندا. کێشەکانی ژیان لە دەستی دەرناچێ. لەلایەن خەڵکیەوە داخوازراوە، خۆشەویستە. بەهۆی شتە باشەکانیەوە. 90 بۆ 81 تایبەتمەندیەکان. نەبوونی یان بوونی هەندێ نیشانەی کەم. دڵەڕاوکێکی کەم پێش تاقیکردنەوە، بە باشی کار دەکات لە سەرجەم ناوەندەکاندا، ئارەزووی هەیە و بەشداری دەکات لە بڕێکی زۆر چالاکیدا، کاریگەرە لە ڕووی کۆمەڵایەتییەوە، بە شێوەیەکی گشتی لەگەڵ ژیاندا گونجاوە لە گرفتە ئاسایەکانی ڕۆژانە زیاتری نییە، گفتوگۆ لەگەڵ ئەندامانی خێزان. 80 بۆ 71 تایبەتمەندیەکان، نیشانەکان کاتین یان چاوەڕوان کراون بەپێی ئەو فشارە دەروونی و کۆمەڵایەتیانەی هەیە، بە گران هۆشپێدان پاش کێشەی خێزانی، تەنها بڕێک کەمتەرخەمی هەیە لە بواری کۆمەڵایەتی، پیشەیی یان کاری خوێندنگە، دواکەوتنێکی کاتی لە ئەرکەکانی خوێندنگە. 70 بۆ 61 تایبەتمەندیەکان، هەندێ نیشانەی کەم خەمۆکی، بێخەویەکی کەم، هەندێ گرفت لە بواری کۆمەڵایەتی، پیشەیی، کاری خوێندنگە، بە دەگمەن دواکەوتن لە خوێندنگە، خۆدزینەوە لە کاری ماڵ، بەڵام تاک بە شێوەیەکی گشتی بە باشی کارەکانی دەکات، بوونی هەندێ پەیوەندی کەسێتی بەنرخ. 60 بۆ 51 تایبەتمەندیەکان، نیشانەی مامناوەندەکان لە ڕوخساریدا نەگۆڕە، لە قسەدا درێژەی دەداتێ، بە دەگمەن حاڵەتی تۆقینی هەیە، یان تاڕادەیەکی مامناوەند گرفتی لە بواری کۆمەڵایەتی، پیشەیی، کاری خوێندنگا، نەبوونی هاوڕێ، نەتوانینی ڕاپەڕاندنی کار. 50 بۆ 41 تایبەتمەندیەکان، نیشانە توندەکان، بیری خۆکوژی، وەسواسی توند، چەند بارەبوونەوەی دزیکردن لە دوکانەکان. گرفتی گەورە لە بواری کۆمەڵایەتی، پیشەیی، کاری خوێندنگە، نەبوونی هاوڕێ، نەتوانینی ڕاپەڕاندنی کار. 40 بۆ 31 تایبەتمەندیەکان، هەندێ ناتەواوی لە هەڵسانگاندن و پەیوەندیکردندا، هەندێ کات نەبوونی لۆژیک لە قسەکانیدا، ناڕوونی یان نەگونجانی. ناتەواوی گەورە لە چەند بوارێکدا وەکو کارکردن یان خوێندنگە، پەیوەندی خێزانی، هەڵسەنگاندن، بیرکردنەوە یان مەزاج، بۆ نمونە پیاوی خەمۆک خۆ بە دوور دەگرێ لە هاوڕێکانی، خێزانەکەی پشت گوێ دەخات، ناتوانێت کار بکات، منداڵ لە منداڵی بچووکتر دەدات، گوێڕایەڵ نییە لە ماڵدا، لە قوتابخانە دەرناچێت. 30 بۆ 21. تایبەتمەندیەکان، ڕەفتارەکانی بە ئاشکرا لەژێر کاریگەری وەهم و هەڵوەسەدا دەبێت، یان تا گرفتی گەورەی هەیە، پەیوەندیکردن و هەڵسەنگاندن، هەندێ جار لە قسەکانی تێناگەیت، بە ڕوونی ڕەفتاری نائاسایی هەیە، جەنجاڵ بوو بە بیری خۆکوژی، یان ناتوانێت لە زۆربەی بوارەکانی ژیاندا کار بکات، بە درێژایی ڕۆژ لە جێدا دەمێنێتەوە، بێکارە، بێلانەیە، بێ هاوڕێیە. 20 بۆ 11 تایبەتمەندیەکان، هەندێ مەترسی هەیە لەوەی زیان بە خۆی یان کەسانی تر بگەیەنێت، هەوڵی خۆکوژی بەبێ پێشبینی کردنە مردن، دووبارەبوونەوەی ڕەفتاری توندوتیژی، هاربوونی شادی، بە کەمی نەتوانێت خۆپاک ڕاگرتن، بڵاوکردنەوەی پیسایی، نەتوانینی ئاشکرایی پەیوەندیکردن، تێنەگەشتن لە قسەکانی یان بێدەنگە. 10 بۆ یەک، مەترسی بەردەوام کە زیان بە خۆی یان کەسانی تر بگەیەنێت. دووبارەبوونەوەی توندوتیژی بە شێوەیەکی بەردەوام. ناتوانێت خۆی پاک ڕابگرێت، هەوڵی جدی خۆکوژیی لەگەڵ پێشبینیکردنی مردن. سفر، ناتەواوی زانیاری. نموونە، ژنێکی تەمەن 38 ساڵان، ئاستی خوێندنی سەرەتایی هەیە و بەپێی نیشانەکانی حاڵەتی خەمۆکی هەیە. پاش پشکنین دەرکەوت کە نەخۆشی برینی دوانزەگرێی هەیە. لە ڕووی کۆمەڵایەتیەوە لە چواردەور دابڕاوە، حەز دەکات زیاتر بە تەنها بێت. بەپێی کەسوکارەکەی دەڵێن کەسێکی تووڕەیە و لەگەڵ کەسدا پێی ناکرێ و پێش نەخۆشیەکەش هاوڕێی کەم بووە، حەزی بە تێکەڵی نەکردووە و بڕوای بە دەوروبەر نییە. ماوەی دوو ساڵە لە هاوسەرەکەی جیابۆتەوە و سێ منداڵی هەیە. لای مێردەکەی و زۆر بێتاقەتیان واتە بیریان دەکات. بیری خۆکوژی هەیە و پێشتر هەوڵی خۆکوشتنی داوە. حاڵەتی ئەم ژنە بەم جۆرە پۆلێن دەکرێ. تەوەرەی یەکەم، نەخۆی. تەوەرەی دووەم، کەسێکی بێباوەڕ بە دەوروبەر گۆشەگیر. تەوەرەی سێیەم، نەخۆشی برینی گەدە. تەوەرەی چوارەم، جیابوونەوە لە هاوسەرەکەی دووری منداڵەکانی. تەوەرەی پێنجەم، کەمتر لە 50 چونکە بیر و هەوڵی خۆکوشتنی هەیە. بابەتێکی تر لە بەشی دووەم، جیاوازی نێوان سایکۆسس و نیرۆسس، Differences Between Psychosis and Neurosis، لاپەڕە 36. سایکۆسس زووهان، یەکەم، تاک دان نانێت بەوەی کە نەخۆشە، گەر خۆی بە نەخۆشیش بزانێ، خۆی بە نەخۆشی دەروونی نازانێ یان ڕازی نابێت چارەسەر وەرگرێ. دووەم، قسەکانی نەخۆش ڕوون نییە و هەر جارەی شتێک دەڵێ، لە کاتی دانیشتن لەگەڵیدا هەست بە ناتەواوی شێوە و ناوەڕۆکی قسەکان دەکەیت. سێیەم، لە ڕووی پۆشاک و لەبەرکردنەوە شێوازێکی سەیر و سەرنجڕاکێشی هەیە. هەموو کەسێ دەتوانێت دەرک بەوە بکات ئەم پۆشاکە بۆ ئەم وەرز و تەمەن و ڕەگەزە نەگونجاوە. چوارەم، بوونی هەڵوەسە، بیستن، بینین، بۆنکردن، تامکردن یان بەرکەوتن. پێنجەم، بوونی وەهم، Delusion. شەشەم، هەندێ جار بێ ئاگایی لە کات و شوێن و کەسەکان. حەوتەم، نەتوانینی ڕاڤەکردنی پەندەکان و لێکچوون و جیاوازیەکان. هەشتەم، گرفتی بیرکردنەوە، خێرا بیرکردنەوە و بازدان لە بابەتێکەوە بۆ بابەتێکی تر مەرج نییە پەیوەندی لە نێوان بابەتەکاندا هەبێت. نۆیەم، گۆڕانکاری ئاشکرا لە هەڵسوکەوت، فرەجوڵەیی، گەڕانی بەردەوام، توندوتیژی بەرامبەر هەندێک کەس یان بەرامبەر هەمووان، خۆڕووتکردنەوە. دەیەم، زۆرجار پاش چاکبوونەوە ڕووداوەکانی بیر نامێنێت. یانزەیەم، نموونە وەکو سکیزۆفرینیا، شادی، وەهم. دوانزەیەم، سوود لە جەلسەی دەروونی وەرناگرێ یان زۆر بە کەمی و لە هەندێ بواردا سوود وەردەگرێ. سیانزەیەم، تاک دەشێ یەکێ یان زیاتر لەمانەی سەرەوەی هەبێ. نیرۆسس دەماری. یەکەم، تاک خۆی سەردانی پزیشک دەکات یان داوا دەکات کەسوکاری بیبەن بۆ لای پزیشک یان هەر چارەسازێکی تر. دووەم، گرفت لە ئاخاوتن و ناوەرۆکی قسەیدا نییە و دەشێ هەندێ جار کەم دوو بێت وەک لە حاڵەتی خەمۆکی. سێیەم، شێوازێکی دروستە، بەڵام دەشێ هەندێ جار بایەخنەدانی پێوە دیاربێ لە ڕووی پاک و خاوێنی یان لە ڕووی هەڵبژاردنی ڕەنگەکان. چوارەم، نەبوونی هەڵوەسە. پێنجەم، نەبوونی وەهم یان بە کەمی ڕوودەدات. شەشەم، نەبوونی حاڵەتی بێئاگایی گەر هەشبێ بەهۆی بێئارەزوویەوە بۆ وەڵامدانەوە نەک بە هۆی نەزانینەوە. حەوتەم، توانینی ڕاڤەکردن و لێکچوون و جیاوازیکردن. هەشتەم، بیرکردنەوە ئاساییە یان زۆر جار خاو دەبێتەوە یان شڵەژانی پێوە دیارە. نۆیەم، زۆر بە کەمی ڕوودەدات ناگاتە ئەو ئاستە ترسناکە. دەیەم، زۆربەی کات ڕووداوەکانی دێتەوە یاد. یانزەیەم، نموونە وەکو خەمۆکی، دڵەڕاوکێ، واسواسی. دوانزەیەم، لە زۆربەی کاتەکاندا سوود لە جەلسە و ڕێنومایی دەروونی وەردەگرێت. سیانزەیەم، هەندێ جار نیشانەیەک یان زیاتری ستوونی یەکەمی هەیە و کەسەکەش بە سایکۆسس دانانرێ. بابەتێکی تر لە بەشی دووەم، هۆکاری پەشێویە دەروونیەکان، Etiology of Mental Disorders، لاپەڕە 38. نەخۆشیە دەروونیەکان بەشێکی گرنگی زانستی نەخۆشی پێک دێنن. لە ڕۆژگاری ئەمڕۆدا گرنگی بەرچاویان هەیە و ژمارەیەکی زۆری هاوڵاتیان بەدەستیەوە دەناڵێنن. هەندێ سەرژمێری باس لە نزیکەی 10% دانیشتوان و هەندێکی تر باس 30% دانیشتوان دەکات. گومان لەوەدا نییە هۆکاری سەرجەم نەخۆشیەکان یەک نییە و تاکە تیۆرێک ناتوانێت ڕاڤەی سەرجەم نەخۆشیەکان بکات. بۆیە زیاتر لە کۆمەڵە هۆکارێک باس دەکرێت بە شێوەیەکی گشتی دەتوانین هۆکارەکان بکەین بە دوو بەشەوە. یەکەم هۆکاری ناوەکی بۆماوە و پێکهاتەی لەش و کەسێتی. دووەم هۆکاری دەرەکی گۆڕانکاری کۆمەڵایەتی و ئابووری. بەپێی سەرچاوە نوێکان هۆکارەکان پۆلێن دەکرێت بۆ سێ کۆمەڵە هۆکاری سەرەکی. یەکەم، هۆکاری ئامادەباشی، بریتییە لەو هۆکارانەی لە خودی تاکدا هەن و وای لێ دەکەن ئەگەری تووشبوونی بە نەخۆشی زۆرتر بێت و وەک لە کەسانی تر. بۆ ماوە، ڕۆڵی ئاشکرای هەیە لە زۆربەی یان سەرجەم نەخۆشیە دەروونیەکاندا. بۆ نموونە ڕێژەی تووشبوون بە نەخۆشی سکیزۆفرینیا بە شێوەیەکی گشتی نزیکەی 0% و 8% بۆ 1% دەبێ. لەگەڵ بڕێک جیاوازی لە ناوچەیەک بۆ ناوچەیەکی تر، بەڵام گەر یەکێ لە باوان ئەم نەخۆشیەی بوو، ئەگەری تووشبوونی مناڵەکانی بەپێی هەندێ توێژینەوە بەرز دەبێتەوە بۆ نزیکەی 11%. خۆ گەر هەردوو باوان هەمان حاڵەتیان هەبوو گریمانەکە بۆ نزیکەی 36% بەرز دەبێتەوە. ئەو توێژینەوانەی لەسەر دوانە کراون هەمان ڕاستی دەردەخەن بەوەی لە دوانەی خاوەن یەک هێلکە ئەگەری تووشبوون نزیکەی 50% و لە دوانەی دوو هێلکەدا نزیکەی لەسەتادا دەبێت. لە حاڵەتی خەمۆکیدا هەمان دەرەنجام بەدەست کەوتووە. بەپێی لێکۆڵینەوەکانی ماک گوفین و هاوەڵەکانی، پەشێوی مەزاجی یەک جەمسەری لە دوانەی یەک هێلکەدا نزیکەی 46% لە دوانەی دوو هێلکەدا نزیکەی 20% دەبێت. بەپێی توێژینەوەکانی ساندەر و هاوەڵەکانی، پەشێوی مەزاجی دوو جەمسەری لە دوانەی یەک هێلکەدا سێ هێندەی دوانەی دوو هێلکە دەبێت، واتە گەر یەکێک لە دوانە نەخۆشیەکەی هەبێ، ئەگەری تووشبوونی دووەمیان بەو ڕێژانەی سەرەوە دەبێت. پێکهاتەی لەش تێبینی کراوە ئەو کەسانەی پێکهاتەی لەشیان باریک و درێژە زیاتر ئەگەری تووشبوونیان هەیە بە سکیزۆفرینیا و ئەوانەی قەڵەو و کورتن زیاتر تووشی پەشێوی مەزاجی دەبن، خەمۆکی، شادی. گۆڕان لە قەبارەی مێشک و هەندێ بەشی مێشک بەهۆی بەکارهێنانی وێنەی کۆمپیوتەری و وێنەی ڕەنینی موگناتیسی و ئەو پشکنینانەی بۆ کار و چالاکی مێشک دەکرێ وای دەردەخات زیاتر لە گۆڕانێک هەیە لە پێکهاتە و قەبارە و ڕەنگ و چالاکی مێشک. ئەو پشکنینانەی بۆ مێشکی نەخۆشەکان کراوە پاش مردنیان ئەم ڕاستیانە دەسەلمێنێ. ئەم گۆڕانکاریانە پەیوەنددار نییە بە ماوەی نەخۆشیەکە. گۆڕان لە ئاستی وەرگرەکان. لە مێشکی مرۆڤدا گەلێک وەرگر هەیە. هەر یەکەیان فرمانی تایبەتی خۆی هەیە و گۆڕانکاری لە ژمارە و چالاکی هەرێکەیان کاریگەری ئاشکرای هەیە لە دەرکەوتنی هەندێ نیشانە و نەخۆشی. بۆ نمونە زۆربەی ژمارە و چالاکی وەرگرەکانی دۆپامین و سیرۆتۆنین ڕۆڵی ئاشکرای هەیە لە نەخۆشی سکیزۆفرینیا، لە نەخۆشی خەمۆکیدا ئەم حاڵەتە پێچەوانە دەبێتەوە. هەروەها دابەزینی ئاستی پێنج هایدرۆکسیدی ئەندۆڵ ئەسیدیک ئەسید لە شلەی دڕکەپەتکدا ئەگەری توندوتیژی زیاتر دەکات. کەسێتی یان کەسایەتی هەریەکە لە ئێمە خاوەن جۆرە کەسێتیەکی تایبەتە و زۆربەی خەڵکیش کەسایەتیەکی ئاسایی نۆرماڵیان هەیە. نزیکەی 15% خەڵکی خاوەن کەسایەتی نائاسایین. بۆ نموونە ئەوانەی خاوەن کەسایەتیەکی هیسترین زیاتر ئەگەری تووشبوونیان هەیە بە نەخۆشی هستریا و کەسێتی کەسێتی سکیزۆید زیاتر تووشی سکیزۆفرینیا دەبن. بیرمان نەچێ لە تاکە کەسێکدا دەشێ خەسڵەتی زیاتر لە کەسێتیەکی هەبێ. دووەم، ئەو گۆڕانکاریانەی پێش سەرهەڵدانی نەخۆشیەکە ڕوو دەدەن، بریتییە لەو هۆکارانەی پێش سەرهەڵدانی نەخۆشیەکە بە ماوەیەک ڕوو دەدەن، گرنگترینی ئەو هۆکارانەش. گۆڕانکاریی فیزیایی، وەکو بەکارهێنانی دەرمان، زیاتر لە دەرمانێک هەیە دەشێ ببێتە هۆی وەدەرکەوتنی هەندێ نیشانە یان تەنانەت نەخۆشی دەروونی، یەکێک لەو دەرمانانە کە بە شێوەیەکی بەرچاو لەلایەن مێینەوە بەکاردەهێنرێ بەمەبەستی خۆقەڵەوکردن، حەبی دیکسامیسازۆن، هەندێ جار دەبێتە هۆی سەرهەڵدانی حاڵەتی سایکۆسس و ئەم حاڵەتەش پەیوەست نییە بە بڕی مادەی بەکارهاتوو، واتە دەشێ بڕێکی کەم ئەم حاڵەتە دروست بکات. بەرکەوتن بە هەموو جۆرەکانیەوە بە تایبەتی برینداری سەر کە خوێنبەربوونی ناو کاسەی سەر و بورانەوە و شت بیرچوونەوە لێوە پەیدا دەبێ. سەرهەڵدانی هەندێ نەخۆشی دەبێتە هاندەر بۆ وەدەرکەوتنی هەندێ نیشانە یان تەنانەت نەخۆشی دەروونی وەکو نەخۆشیە درێژخایەنەکان، بەرزی فشاری خوێن، شەکرە. یان هەندێ حاڵەت کە چارەسەری نییە یان بە زەحمەت چارسەر دەکرێ، بڕینەوەی یەکێک لە پەلەکان بەهۆی ڕووداوەوە یان بەهۆی نەخۆشیەوە، شێرپەنجە، دەبێتە گۆڕانکاری لە مەزاجی تاک و تووشی خەمۆکی یان دڵەڕاوکێ یان حاڵەتی تری دەکات. بەکارهێنانی هەندێ مادە وەکو ئەلکهول یەکێکە لە پێکهاتەکانی مەی. و مادە هۆشبەرەکان دەبێتە هاندەر بۆ زیاتر تووشبوون بە خەمۆکی و دڵەڕاوکێ، لە کاتێکدا هەندێک کەس بەکاری دێنن بۆ ڕزگاربوون لە خەمۆکی. گۆڕانکاری کۆمەڵایەتی و ئابووری وەکو لەدەستدانی یەکێک یان زیاتر لە ئەندامانی خێزان یان هاوڕێیەک، جیابوونەوە، تەڵاقدان، هەریەکەیان کاریگەری ئاشکرای خۆی هەیە لەسەر ژیانی تاک، هەروەها لەدەستدانی سەروەت و سامان و کار و پیشە هەمان کاریگەری هەیە و هەتا دوایی. ئەوەی تێبینی دەکرێ گۆڕانکاری خێرای باری ئابووری کاریگەری گەورەی هەیە بەتایبەتی کاتێک گۆڕان بەرەو دابەزینی ئاستی ژیان بێت و تێبینی کراوە کاریگەری ئەم گۆڕانە زیاترە لەوەی تاک لە ئاستی نزمدا بژی، واتە نەخۆشیە دەروونیەکان لەو کەسانەی گۆڕانی خێرایان بەسەر دێ زیاترە وەک لەوانەی لە ئاستێکی نزمی ئابووریدا دەژین. هەروەها هەڵکشان بەرەو ئاستی بەرزیش کاریگەری خۆی هەیە. زەبری دەروونی، زەبری دەروونی بە هەر شێوەیەک بێ دووچاربوون یا بینین یا بیستنی دیمەنی ترسناک یا ناچارکردن بۆ بەشداری لەو کردەوانەدا دەبێتە هۆی زیاتر سەردانی پەشێویە دەروونیەکان وەکو خەمۆکی و دڵەڕاوکێ و زەبری هەدمەی دەروونی پاش فشار و خراپ بەکارهێنانی دەرمان و پەنا بردنە بەر ئەلکهول و مادە هۆشبەرەکان، ئەگەری ئەم پەشێویانە بەپێی جۆر و ماوەی زەبرەکە و تایبەتمەندیەکانی تاک دەگۆڕێ. هۆکاری ڕۆشنبیری لەو کۆمەڵگایانەی بەرەو ڕووی زیاتر لە ڕۆشنبیریەک دەبنەوە بەتایبەت گەر لەگەڵ بنەما مەعریفی و کەلتوریەکانی ئەو کۆمەڵگایەدا جیاواز بێ ئەوا ڕێژە و ژمارەی نەخۆشیە دەروونیەکان زیاتر دەبێ. بەتایبەتی کاتێک تاک تووشی پاشاگەردانی دەبێ و ئاسۆی ئایندەی لا ڕوون نییە و دەبێتە خاوەن کۆمەڵە ڕۆشنبیریەکی ناتەواو و تێکەڵەیەک لە دید و بۆچوون وەردەگرێ هیچیان توونێتی مەعریفی ناشکێنێ. زۆر جار بە دوو ئاڕاستەی پێچەوانە کار دەکەن و تاک تووشی کێشمەکێش و تەنگژەی دەروونی دەکەن. ڕەنگە باشترین نموونەی ئەم حاڵەتە ئەو وڵاتانە بێت کە لەلایەن وڵاتێکی ترەوە داگیر دەکرێ یان ڕزگار دەکرێ، خاوەن کەلتور و ڕۆشنبیریەکی جیاوازە، تاکەکانی ئەو وڵاتە زیاتر تووشی پەشێویە دەروونیەکان دەبن و بێگومان بیرمان نەچێ لە هەمان کاتا هۆکاری تریش هەیە وەکو توندوتیژی و کوژران و برینداربوون و لەدەستدان کە هەمووی لە کاتی جەنگی ڕزگاریدا یان داگیرکاریدا ڕوودەدات. کۆچ و نامۆبوون، ئەو لێکۆڵینەوانەی لەسەر ئەو کەسانە کراون کە کۆچیان کردووە وای دەردەخات ڕێژەی نەخۆشیە دەروونیەکان چەند هێندەیە لە کۆچکردووەکاندا، لە توێژینەوەیەکدا لەسەر ئەو هاوڵاتیانەی نەرویج کە کۆچیان کردووە بۆ وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا وای دەردەخات ڕێژەی توشبوون بە سکیتزۆفرینیا دوو هێندەی دانیشتوانی نەرویجە، هەروەها کۆچکردن دەبێتە هاندەر بۆ سەرهەڵدانی ئەو نەخۆشیانەی تاک ئامادەباشی هەیە بۆیان. بە لەبەرچاوگرتنی جیاوازی باری کۆمەڵایەتی هەردوو ناوچەکە تاکو جیاوازی زۆر بێت ئەگەری توشبوون زیاترە، هەروەها تەمەنی کۆچەر کاریگەری گەورەی هەیە لە توانای خۆ گونجاندن لەگەڵ ژینگەی نوێدا. بیرمان نەچێ تاکو تاک ماوەیەکی زیاتر بمێنێتەوە ڕێژەی توشبوون ڕوو لە کەم بوونە بە مەرجێ هۆکاری نوێ نەیەتە ئاراوە. سێیەم، هۆکاری بەردەوام بوون. بریتییە لەو هۆکارانەی دەبنە هۆی بەردەوامی نەخۆشیەکە و هەندێ جار خراپتر بوونی و سەرهەڵدانی حاڵەتی نوێ. خودی نەخۆشیەکە هەندێ جار دەبێتە هۆی بەردەوام بوونی حاڵەتەکە یان سەرنانی بۆ حاڵەتێکی خراپتر. بۆ نموونە لە حاڵەتی ترسدا تاک بەردەوام لە دیاردە و شتەکان دەسڵەمێتەوە و خۆی بەدوور دەگرێ بەمەش کار دەکاتە سەر ئاستی چالاکی کۆمەڵایەتی و تواناکانی و دواکەوتنی کاری ڕۆژانەی، ئەمەش دەبێتە هۆی ئەوەی باری نەخۆشیەکە بەرەو خراپتر بەرێت و هەندێک جار ببێتە هۆی سەرهەڵدانی گرفت و حاڵەتی نوێ. خێزان و کۆمەڵگە خێزان و کۆمەڵگە ڕۆڵی بەرچاویان هەیە لە چارەسەرکردن یان بەرەو خراپبردنی باری نەخۆش لە ڕێی گاڵتەپێکردن و جیاکردنەوە و سزادان و بەکارهێنانی گەلێ ڕێچاری هەڵە زۆرجار لەبری سوود زیانی گەورەی بۆ نەخۆش هەیە و لەبری چاکبوونەوە نەک تەنها بارەکە خراپتر دەکا بەڵکو دەبێتە هۆی سەرهەڵدانی هەندێ حاڵەتی تر دەشێ لە نەخۆشەکە ترسناکتر بێت. ئەوەی جێی ئاماژە بۆکردنە مەرج نییە هەر نەخۆشە و تەنها هۆکارێکی هەبێ. بەڵکو زۆر جار وا ڕێکدەکەوێت زیاتر لە هۆکارێک لە هەمان نەخۆشدا هەیە. بۆ نموونە کەسێکی تووشبوو بە سکیزۆفرینیا دەشێ ئامادەباشی بۆماوەیی هەبێ و خاوەن کەسایەتیەکی شیزۆیی بێت و تووشی کێشەی ئابووری و کۆمەڵایەتی بووبێ و بە هەر هۆیەک بێت ناچار بووبێ یان ناچار کرابێ کۆچ بکات و ڕەنگە لە خێزان و کۆمەڵگەیەکی دواکەوتوودا بێت. بۆیە بوونی هۆکارێک نابێتە بەربەست لەبەردەم بوونی هۆکاری تردا و دەبێ بە وردی لە هەموو لایەنەکانی نەخۆشیەکە بکۆڵینەوە و ئەو هۆکارانەی ئەگەری گۆڕانیان هەیە چارەسەریان بکەین. لە نێوان جەستە و دەرووندا، Between Body and Psyche، لاپەڕە 45. مرۆڤ لە کۆنەوە دەرکی بەوە کردووە کە پەیوەندییەکی ئاشکرا هەیە لە نێوان جەستە و دەرووندا. ئەم ڕاستییە ڕۆژ بە ڕۆژ ڕوونتر و بەرجەستەتر بووە و زانستی دەروونزانی لە مرۆڤدا ئەو پەیوەندییە ڕوونتر دەسەلمێنێ، بە جۆرێک کەس ناتوانێ نکوڵی لەو ڕاستییە بکات. ئەم پەیوەندییە بە هەردوو ئاڕاستەکە هەیە، واتە نەخۆشییە جەستەیەکان کاریگەرییان هەیە لەسەر شڵەژان و نیشانە دەروونییەکان لە هەمان کاتا پەشێوییە دەروونییەکان دەبنە هۆی نەخۆشی و نیشانەی جەستەیی. یەکەم، کاریگەری جەستە لەسەر دەروون. یەک، هەندێ جار نەخۆشیە جەستەیەکان دەبێتە هۆی سەرهەڵدانی نەخۆشی دەروونی، وەکو ئەوەی تاکێک دەستنیشان بکرێت بەوەی نەخۆشیەکی درێژخایەنی هەیە، نەخۆشی شەکرە، بەرزی فشاری خوێن و هەتا دوایی، یان نەخۆشیەکی هەیە ئەگەری چاکبوونەوەی لاوازە یان لە دوا قۆناخەکانی نەخۆشیەکەدایە و ئەگەری چاکبوونەوەی نییە. یان بەهۆی ڕووداوی بەرکەوتنەوە تووشی ناتەواوی جەستەیی یان تێکچوونی جەستەیی کاتی یان هەمیشەیی دەبێت. بێگومان ئەم هەواڵە جگە لە نیشانە جەستەیەکانی تایبەت بە بارەکە، کۆمەڵێ نیشانەی دەروونی هاوشانی دەبن وەکو دڵتەنگی و نەمانی ئارەزووی کارکردن و بێئومێدی و هەتا دوایی، کە هێندە توند و درێژخایەنە کە دەتوانرێت بە شڵەژانێکی دەروونی دەستنیشان بکرێت وەکو خەمۆکی یان دڵەڕاوکێ. بۆ نموونە تاکێکی تەمەن 45 ساڵ کاتێک پێی دەڵێن تۆ نەخۆشی جەڵتەی دڵتە دەبێ بە ئاگا بیت و پارێزگاری تەواو بکەیت و خۆت ماندوو نەکەیت، ئەم تاکە دەست دەکات بەوەی لە دنیا دابڕێت و بەرەو تەمەڵی بڕوات و هەمیشە باس لە حاڵەتی خۆی بکات و لۆمەی ڕۆژگار بکات کە بەم گەنجیە چۆن وای بەسەر هات. بۆیە دەبینی پاش ماوەیەک کاریگەریە دەروونی و کۆمەڵاتیەکانی نەخۆشیەکە لە خودی نەخۆشیەکە زیاتر زیانیان پێگەیاندووە. هەندێ جار نەخۆشیە جەستەیەکان دەبێتە هۆی سەرهەڵدانی نیشانەی دەروونی وەکو ئەو نیشانە دەروونیانەی هاوشانن لەگەڵ نەخۆشی زیادبوون یان کەمبوونەوەی چالاکی ڕژێنی پەریزادە غودەی دەرەقی وەکو دڵتەنگی و نەبوونی ئارەزووی کارکردن و کەمی هۆشپێدان و لاوازی بە ئاگایی و زوو هەڵچوون و بێ ئارامی و هەتا دوایی. دووەم، کاریگەری شڵەژانە دەروونیەکان لەسەر جەستە. یەکەم، شڵەژانە دەروونیەکان دەبێتە هۆی سەرهەڵدانی نیشانە جەستەییەکان. بۆ نموونە نیشانە جەستەیەکانی نەخۆشی خەمۆکی وەکو گۆڕان لە شەهیەی خواردن، کەمبوون یان زیادبوون و تێکچوونی نووستن، کەمبوون یان زیادبوون و تێکچوونی سوڕی مانگانە، هەروەها نیشانە جەستەیەکانی دڵەڕاوکێ وەکو خێرا لێدانی دڵ و بەرزبوونەوەی پەستانی خوێن و دڵتێکهەڵاتن و هێڵنجدان و زوو میزکردن و تێکچوونی سوڕی مانگانە و هەتا دوایی. دوو، شڵەژانە دەروونیەکان دەبێتە هۆی سەرهەڵدانی نەخۆشیە جەستەیەکان. ئەو نەخۆشیە جەستەیانەی لە ئەنجامی شڵەژانی دەروونیدا پەیدا دەبێت گەلێ زۆرن، نیشانەکانیان دەگۆڕێت بەپێی ئەو سیستەمەی کۆئەندامەی کە تووشی دەبێت و لە تاکێکەوە بۆ تاکێکی تر جیاوازە. ئەم کۆمەڵە نەخۆشیە پێیان دەڵێن نەخۆشیە سایکۆسۆماتییەکان. دەتوانین بڵێین هیچ کۆئەندامێکی لەش نییە بە دوور بێت لە کاریگەری باری دەروونی. یەک، تێکچوونەکانی کۆئەندامی سوڕان. لە هەموو کۆئەندامەکانی تر زیاتر نیشانەکانی تێدا بەدی دەکرێت، دیارە هۆی ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەو پایە گرنگەی کە دڵ هەیەتی لای تاک، هەروەها کاریگەری ئاشکرای لە ڕووی سۆزداری و مانای ژیان و مردن لەلایەک و لەلایەکی ترەوە ئەم کۆئەندامە پێش کۆئەندامەکانی تر وەڵامدانەوەی هەیە بۆ گۆڕانکاریە دەروونی و سۆزداریەکان، لەو گۆڕانکاریانەش وەکو هەستکردن بە ئازار لە ناوچەی دڵدا و خێرا لێدانی دڵ و دڵەکوتێ، بەرزبوونەوەی فشاری خوێن. یان هەندێ جار نزمبوونەوەی یان نیشانە لاوەکییەکانی کە ئەنجامی هەستکردنە بە نەخۆشی یان ناتەواوی لە دڵدا وەکو هەناسەتەنگی و سەرگێژبوون و لەرزین. دوو. کۆئەندامی هەرس، تەنگژە دەروونییەکان کاریگەری ئاشکرای هەیە لەسەر ئەم کۆئەندامە، هەر لە نەمانی ئارەزووی خواردن و دڵتێکهەڵاتن و سکچوون و ڕشانەوە و ئازاری ناوسک، ڕەنگە ببێتە هۆی برینی گەدە و دوانزەگرێ و هەوکردنی کۆڵۆن و برینی کۆڵۆن. سێ، کۆئەندامی هەناسە، خێرا هەناسەدان یان هەناسەی قوڵ و پچڕ پچڕ و هەناسەبڕکێ، کورتە هەناسە. چوارەم، کۆئەندامی جوڵە، پەیوەندی نێوان نەخۆشیەکانی کۆئەندامی جوڵە و باری دەروونی جێی بایەخ و سەرنجڕاکێشانی گەلێک لە توێژەرەوان بووە. بەپێی لێکۆڵینەوەکان باوەڕێکی زیاتر هەیە لەمەڕ پەیوەندی نێوان ئەو دوانە، بەڵام وردەکاری ئەو پەیوەندییە ڕوون نییە. پێنجەم، کۆئەندامی دەمار، پەیوەندی نێوان باری دەروونی و سەرئێشە و بێخەوی و سەرگێژبوون و مێروولەکردن هێندە ڕوونە هیچ وتەیەکی ناوێ. شەشەم، کۆئەندامی زاوزێ، ئەمیش وەک کۆئەندامەکانی تر بەهۆی باری دەروونیەوە گۆڕانکاری تیا ڕوو دەدا. هەندێ لادانی سێکسی بنەمایەکی دەروونی هەیە و تێکچوونەکانی سوڕی مانگانە کە دەشێ زووتر یان درەنگتر بێت، هەروەها بڕی خوێن کەمتر یان زیاتر دەبێ. دەشێ سوڕەکە بە ئازار بێ. هەندێ جار باری دەروونییە کە هێندە توندە دەبێتە هۆی نەمانی سوڕی مانگانە، لە نێرینەدا دەبێتە هۆی نەمانی ئارەزووی سێکسی، ڕەپ نەبوون و لە هەردوو ڕەگەزدا دەشێ هۆیەک بێت بۆ نەزۆکی. کەواتە دەتوانین بڵێین جەستە و دەروون تەواوکەری یەکن و هەست بە ئازار و ناخۆشییەکانی یەکتر دەکەن. هەر وەک چۆن لە کاتی شادی و خۆشیەکاندا پێکەوە سەما دەکەن. بەشی چوارەم، پەشێوی مەزاج، Mood Disorder، لاپەڕە 51. پەشێوی مەزاج بە یەکێک لە نەخۆشیە گرنگەکانی سەردەم دادەنرێت، بەهۆی زۆری ڕێژەی تووشبووان لەلایەک و کاریگەری بەرچاوی لەسەر ژیانی تاک لە ڕووی کۆمەڵاتی و کارکردن و چالاکی و ئەو نەهامەتیانەی لەم نەخۆشیە دەکەونەوە لەلایەکی تر. پەشێوی مەزاج کۆمەڵە نەخۆشیەکە لە سەرانسەری جیهاندا هەیە، مێژووی مرۆڤایەتی بێ ئەم نەخۆشیە نەبووە. بۆ یەکەم جار هیبۆکرات زاراوەی شادی ڕەشبینی بەکارهێنا بۆ وەسفکردنی تێکچوونە دەروونیەکان. پاشان لە ساڵی 1899 دا ئیمل کرپلن وەسفی حاڵەتی شادی خەمۆکی سایکۆسزی manic depressive psychosis ی کردووە. بە شێوەیەکی ئاسان دەتوانین پێناسەی پەشێوی مەزاج بکەین بەوەی کە تاک هەست بە دڵتەنگی یان شادی دەکات و ئارەزووی کەم یان زیاد دەبێ. واتە تاک باری ئاسایی خۆی لەدەست دەدات، ئەم دووبارە گەر بە تەواوی دژی یەک نەبن ئەوا لە زۆربەی نیشانەکانیاندا پێچەوانەی یەکترن. دەشێ هەردوو حاڵەتەکەش لە یەک کەسدا ڕوو بدات، ماوەیەک خەمۆکی هەبێ و ماوەیەکی تر شادی، تەنانەت دەشێ لە هەمان کاتا نیشانەکانی تێکەڵ بن و لە هەریەکێکیان هەندێ نیشانەی هەبێ. ڕێژەی تووشبوون، Prevalence. ڕێژەی تووشبوون لە ژناندا دوو هێندەی پیاوان دەبێت، لە پیاواندا 10% و لە ژناندا 25%، هۆکاری سەرەکی ئەمەش دەگەڕێتەوە بۆ بوونی فشارێکی کۆمەڵایەتی گەورە لەسەر ژنان و گۆڕانکاری ئاستی هۆڕمۆن و فشاری دووگیانی و منداڵبوون. خەمۆکی لە هەموو تەمەنێکدا ڕوودەدات، بەتایبەتی لە نێوان تەمەنی 20 بۆ 50 ساڵیدا، منداڵ و بەساڵاچووانیش لەم نەخۆشییە بەدوور نین. زیاتر لەو کەسانەدا سەرهەڵدەدات کە پەیوەندییەکی لاوازیان بە چواردەورەوە هەیە، لە نێوان ژنانیشدا ژنانی تەڵاقدراو و بێوەژن لە ژنانی تر زیاتر تووشی خەمۆکی دەبن. بە شێوەی دوو جەمسەری کەمتر ڕوودەدات و نزیکەی 1% دەبێت. هۆکارەکانی پەشێوی مەزاج. یەکەم، بۆماوە. ڕۆڵی بۆماوە ئاڵۆزە و توێژینەوەکان ئاماژە بەوە دەکەن کە ڕێژەی تووشبوون بە خەمۆکی لە کەسانی پلەیەکی نەخۆشدا دوو بۆ سێ هێندەی کەسانی مرۆڤێکی تەندروستە. هەروەها مناڵی دوانەی یەک هێلکە ئەگەری تووشبوونی دووەمیان 50%. ئەگەر یەکێکیان نەخۆشیەکەی هەبێت، ئەگەر مناڵەکان دوانەی دووهێلکە بن ئەم گریمانەیە بۆ 10% بۆ 25% دادەبەزێت. سەبارەت بە پەشێوی مەزاجی دووجەمسەری لە کەسوکاری پلە یەکدا دە هێندە زیاترە وەک لە کەسانی تر. ئەوەی جێی تێبینییە ئەوانەی حاڵەتی خەمۆکییان هەیە کەسوکاریان زیاتر تووشی خەمۆکی دەبن نەک پەشێوی مەزاجی دووجەمسەر، بەڵام ئەوانەی پەشێوی مەزاجی دووجەمسەریان هەیە کەسوکاریان ئەگەری تووشبوونیان بە پەشێوی مەزاجی دووجەمسەری و خەمۆکی زیاترە لە کەسانی تر. هەندێک توێژینەوە باس لە ڕۆڵی کرۆمۆسۆمەکان دەکەن لە گواستنەوەی ئەم پەشێویە بەتایبەتی کرۆمۆسۆمی ژمارە 11 و 18 بەڵام هەندێک توێژینەوەی تر بە هەمان ئەنجام. دووەم، ئاستی وەرگرە دەماریەکانی مێشک. Norepinephrine زیاتر لە توێژینەوەیەک باس لە کەمی ئاستی دەکات لە حاڵەتی خەمۆکی و زیادبوونی چالاکی Norepinephrine زیاتر لە توێژینەوەیەک باس لە کەمی ئاستی دەکات لە حاڵەتی خەمۆکی و زیادبوونی چالاکی Norepinephrine لە شادیدا بۆیە لە چارەسەردا ئەو دەرمانانە بەکاردەهێنرێ کە کاریگەری هەیە لەسەر ئاستی ئەم مادەیە. سیرۆتۆنین، زیاتر لە توێژینەوەیەک کە ئاماژە بە دابەزینی ئاستی سیرۆتۆنین و 5 hydroxyindole acetic acid دەکەن، بۆیە ئەو دەرمانانەی کاریگەریان هەیە لەسەر ئاستی سیرۆتۆنین وەکو سێرترالین و فلۆکستین و سیتالۆپرام و پارۆکستین بە چارەسەرێکی گرنگ دادەنرێن بۆ خەمۆکی. دۆپامین، ڕۆڵی دۆپامین لە خەمۆکیدا کەمتر ڕوونە، زیاتر لە حاڵەتی شادیدا بەرزی ئاستی دۆپامین بەدەردەکەوێت. هەندێ بەڵگەی زانستیش هەن لەسەر کەمی ئاستی دۆپامین لە خەمۆکیدا. سێیەم، ئاستی کۆرتیزۆل، ئەوانەی خەمۆکیان هەیە لە سەتا پەنجایان ئاستی کۆرتیزۆلیان بەرزە. چوارەم، هۆکاری کۆمەڵایەتی و دەروونی. Psychological and Social Factors، لەدەستدانی سەروەت و سامان و کار و پیشە یان لەدەستدانی یەکێک لە ئەندامانی خێزان یان هاوڕێیەکی خۆشەویست، جیابوونەوەی خێزان و ڕاگواستن و ئاوارەبوون و دەربەدەری، ئەگەری خەمۆکی لە ماوەی شەش مانگی ئایندەدا شەش هێندە زیاد دەکات. لەدەستدانی باوان پێش تەمەنی یانزە ساڵی، ئەگەری خەمۆکی زیاد دەکات لە تەمەنی لاوێتیدا. بێکاری هۆکاری توشبوونە بە گەلێک نەخۆشی، ئەگەری توشبوون بە خەمۆکی لە کەسی بێکاردا سێ هێندە زیاترە وەک لە مرۆڤی خاوەن پیشە. پێنجەم، کەسێتی، هەرچەندە هەموو کەسێ ئەگەری توشبوونی بە خەمۆکی هەیە، هەموو مرۆڤێ تا ئاستێکی دیاریکراو بەرگەی کێشەکانی ژیان دەگرێت، بەڵام تێبینی کراوە ئەو کەسانەی خاوەن کەسایەتیەکی هیستیری یان واسواسین زیاتر تووشی خەمۆکی دەبن وەک لە کەسانی خاوەن کەسایەتیکی دژە کۆمەڵ یان پارانۆید Antisocial and Paranoid Personality. شەشەم، ناتەواوی ڕژێنی پەریزادە غودەی دەرەقی، گەر کەم دەربدرێت نیشانەی هاوشێوەی خەمۆکی دەبن و گەر زۆر بێت نیشانەکانی هاوشێوەی شادی یان دڵەڕاوکێ دەبێت. حەوتەم، تەمەن، هەموو تەمەنێک ئەگەری تووشبوونی هەیە بە خەمۆکی، بەڵام تێبینی کراوە لە چەند مانگی دوای مناڵبوون و تەمەنی نائومێدی و بەساڵاچوواندا ئەگەری تووشبوون زیاترە. نیشانەکانی پەشێوی مەزاج. Signs and Symptoms. خەمۆکی، یەکەم، تاک لە زۆربەی کاتا مەزاجی نییە یان مەزاجی کەمە، ئارەزووی چالاکی نییە یان زۆر بە کەمی بەشدارەی چالاکی دەکات. دووەم، ئارەزووی خواردنی کەم دەبێتەوە یان ئارەزووی نامێنێت، کێشی دادەبەزێت و هەندێ جار بە پێچەوانەوە ئارەزووی خواردنی زۆر دەبێت و کێشی زیاد دەکات. سێیەم، خشتەی خەوتنی تێک دەچێت و زۆر جار خەوی کەم دەبێت و خەوی لێ ناکەوێ، گەر بخەوێ خێرا خێرا خەبەری دەبێتەوە و یان خەوی ناخۆش دەبینێت و دەشێ پاش نووستنی تەواویش وا هەست بکات کە نەنووستووە، بە پێچەوانەشەوە لە هەندێکی تردا ماوەی خەوتنی زیاتر دەبێت و سەرەڕای نووستن بۆ ماوەی پێویست هەست بە شەکەتی و ئارەزووی زیاتر دەکا بۆ خەو. چوارەم، لە ڕووی جەستەییەوە زۆربەی کات مات و کەم چالاکە و هەندێ جار جوڵەی زۆر دەبێ و لە شوێنێکدا ئۆقرە ناگرێ. پێنجەم، لە ڕووی جنسیشەوە ئارەزووی کاری سێکسی نامێنێ، سوڕی مانگانی تێک دەچێ. شەشەم، نەمانی ورە بۆ کارکردنی و زوو هەست بە ماندوێتی کردن و خێرا شەکەت بوون. حەوتەم، لۆمەکردنی خود بە شێوەیەکی نەشیاو و هەستکردن بە گوناهکردن و گەورەکردنی هەڵەکانی خۆی. هەشتەم، کەمبوونەوەی توانای بیرکردنەوە و وریایی و لاوازی و هۆشپێدان. نۆیەم، زۆر کات یان هەمیشە لایەنی ڕەشی یان سلبی نەگەتیڤی ڕووداوەکان دەبینێت، نەمانی ئومێد و هیوا بە ئایندە و نائومێدبوون لە چاکبوونەوە و لەو باوەڕەدا دەبێ هیچ چارەسەرێک هیچ چارەسەرێک چاکی ناکاتەوە. دەیەم، هەروەها کەسەکە ئارەزووی مردن دەکات و دەشێ بیری خۆکوشتنی بە خەیاڵدا بێت و هەوڵی خۆکوشتن بدات. ڕێژەی خۆکوشتن لەو کەسانەی بەدەست ئەم نەخۆشیەوە دەناڵێنن نزیکەی لە 15%ە. بە گشتی لە نێوان ئەو کەسانەی کە خۆیان دەکوژن 30% بۆ 70% خەمۆکیان هەیە. بیرمان نەچێ ئەم ڕێژانە زیاتر لە ئەوروپا و ئەمریکاوە وەرگیراوە، بەڵام لای خۆیان بەهۆی هەندێ لەم نیشانانە بە شێوەیەک یا بە شێوەیەکی تر کار دەکەنە سەر ژیانی تاک لە ڕووی کۆمەڵایەتی و دەروونی و کارکردنەوە دەشێ شێوازی ژیانی تاک بە تەواوی بگۆڕێ لە مرۆڤێکی چوست و چالاک و خزمەت بەخشەوە ببێتە مرۆڤێکی سست و گۆشەگیر و پشت بەستوو بە کەسانی تر. دەبێت ئەوەش بزانین هەر کەسێک هەندێ لەم نیشانانەی هەبوو مانای ئەوە نییە نەخۆشی خەمۆکی هەیە، بەڵکو بە پێی ڕابەری دەستنیشانکردن و ئامارکردنی نەخۆشیە ئەقڵیەکان دەبێ بە لایەنی کەمەوە پێنج یان زیاتر لەو نیشانانەی سەرەوەی هەبێ بۆ ماوەی زیاتر لە دوو هەفتە و کار بکاتە سەر پەیوەندی کۆمەڵایەتی و توانای کارکردن، هەروەها ئەم نیشانانە بەهۆی بەکارهێنانی دەرمان یان نەخۆشی ترەوە نەبێت وەکو کەمی چالاکی ڕژێنی پەریزادە، Hypothyroidism. هەروەها دەبێت خەمۆکی لە هەندێ نەخۆشی تر جیا بکرێتەوە وەکو نەخۆشی Parkinsonism کە 50% بۆ 75% ی خەمۆکیان هەیە، هەروەها زۆرێک لە نەخۆشیە دەروونیەکان هەندێ لە نیشانەکانی خەمۆکیان لەگەڵدایە وەکو سکیزۆفرینیا و دڵەڕاوکێ و وەسواسی و پەشێوی پاش زەبر. نیشانەکانی شادیبوون. یەکەم، تاک هەست بە شادمانی دەکات و جوڵەی زۆر دەبێت و زۆر جار بێ مەبەست یان بۆ هەندێ چالاکی کە پێویست ناکات. دووەم، قسە زۆر دەکات و دەنگی لە ئاسایی بەرزترە. سێیەم، لە ڕەفتارەکانیدا گوێ نادات بە دەوروبەر، پۆشاکی سەیر و ڕەنگاوڕەنگ لەبەر دەکات و لە ماوەیەکی کورتدا چەند جارێ پۆشاکەکانی دەگۆڕێ بەبێ ئەوەی پێویست بکات. چوارەم، پارەیەکی زۆر خەرج دەکات و هەندێک کەرەستە و پێداویستی دەکڕێ کە پێویستی پێی نییە، یان چەند دانەیەکی تری هەیە لە هەمان کەرەستە. پێنجەم، ئارەزووی سێکسی زۆر دەبێ، دەشێ هەندێ ڕەفتاری دژە دابونەریت بە ئەنجام بگەیەنێ یان پەیوەندی هاوسەری دروست بکات یان خێزانی دووەم پێکەوە بنێ، لەو ماوەیەدا هەندێ جار باوان و ئەندامانی تری خێزان هاندەر دەبن بۆ ئەم جۆرە بڕیارە. بە بۆچوونی خۆیان ئەمە ڕێگەچارەیەکە، بەڵام لە ڕاستیدا ئەم جۆرە بڕیارانە تەنها کێشەکان ئاڵۆزتر دەکا. شەشەم، بیرکردنەوەی خێرا دەبێت و کۆنترۆڵی خۆی پێ ناکرێ و لە هەموو بابەتێک دەدوێ و پێش ئەوەی بابەتێک تەواو بکات بابەتێکی تر دادەمەزرێنێ. حەوتەم، زۆر بڕوای بە خۆی دەبێ و خۆی لە خەڵکی تر پێ گرنگتر و بەتواناترە و هەندێ جار وەکو کەسێکی دیندار دەدوێ و وا خۆی دەردەخات کە پەیامێکی پێیە دەبێ خەڵکانی تر شوێنی بکەون و هەندێ جار خۆی بە پێغەمبەر دەزانێ دەشێ لەوەش زیاتر بڕوات. پۆلێنکردنی پەشێوەکانی مەزاج. یەکەم، یەک جەمسەری، Unipolar، نەخۆش تەنها تووشی حاڵەتی خەمۆکی دەبێت و دەگەڕێتەوە باری ئاسایی، پاش ماوەیەکی تر خەمۆکیەکەی بۆ دەگەڕێتەوە. خەمۆکی گەورە، Major Depression، ئەگەر نەخۆشەکە پێنج یان زیاتر لە نیشانەکانی سەرەوەی هەبوو. Dysthymia، جۆرێکی خەمۆکی سووکە و نیشانەکانی دەبێت بەلایەنی کەمەوە بۆ ماوەی دوو ساڵ بەردەوام بێت و نیشانەکانی ناگاتە ئاستی خەمۆکی گەورە. ڕێژەی تووشبوون بەم جۆرە خەمۆکیە نزیکەی 6% و مێ دوو هێندەی نێر تووشی ئەم حاڵەتە دەبێ. دووەم، دوو جەمسەری، Bipolar. دوو جەمسەری جۆری یەکەم، Bipolar I. Disorder. لەم حاڵتەدا مەزاجی نەخۆش لە نێوان شادی و خەمۆکیدا دەبێت، هەندێ جار تووشی خەمۆکی دەبێت و هەندێ جاری تر تووشی شادی دەبێت، لە نێوانیاندا ماوەیەکیش ئاسایی دەبێت و نیشانەی نەخۆشی تیا بەدی ناکرێ، ڕێژەی تووشبوون لە سا یەکە، هەردوو ڕەگەز وەک یەک تووش دەبن، زۆربەی کات لە سەرەتای بیستەکانی تەمەندا نیشانەکان سەرهەڵدەدەن. دووجەمسەری جۆری دووەم، Bipolar Double I Disorder، مەزاجی نەخۆش لە نێوان خەمۆکی و شادییەکی کەمدا دەبێت و هەندێ جاریش مەزاجی ئاساییە، بەوە جیا دەکرێتەوە لە جۆری یەکەم کە نەخۆش هیچ کاتێ ناگاتە شادی تەواوەتی، ڕێژەی تووشبوون 0% و 5% دەبێ و ڕەگەزی مێ زیاتر تووش دەبێ وەک لە نێر. Cyclothymia، مەزاجی نەخۆشەکە لە نێوان خەمۆکیەکی کەم و شادیەکی کەمدا دەبێت، ڕێژەی تووشبوون 1%ە، مێینە بڕێک زیاتر لە نێر تووشی ئەم حاڵەتە دەبێت. بەپێی پۆلێنکردنی جیهانی بۆ نەخۆشیەکان، ICD-10 International Classification for Diseases، خەمۆکی دەکرێت بە سێ جۆرەوە، ئاسان و مامناوەند و قورس، بەپێی ژمارەی ئەو نیشانانەی هەیەتی، بێگومان لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگۆڕێت. چارەسەرکردن، Treatment. یەکەم، بەشێکی زۆر لە حاڵەتەکان دەتوانرێت لە دەرەوەی نەخۆشخانە چارەسەر بکرێت لە ڕێی پێدانی دەرمانی تایبەت بە نەخۆشی خەمۆکی وەکو Tofranil و Anafranil یان Fluoxetine و Citalopram و هەتا دوایی. دووەم، چارەسەرکردنی دەروونی لە ڕێی چارەسازی دەروونیەوە. سێیەم، چارەسەرکردنی کۆمەڵایەتی لە ڕێی توێژەری کۆمەڵایەتیەوە. چوارەم، خەواندنی نەخۆش لە نەخۆشخانە، چارەسەرکردنی بە ڕێگاکانی سەرەوە لەگەڵ کردنی کاری پێویست بۆ هەر حاڵەتێک کە هەیبێ. پێنجەم، بەکارهێنانی تەزووی کارەبا لە ژێر بەنجی گشتیدا، هەفتەی دوو بۆ سێ جار بە تایبەتی لەو کەسانەی کە خەمۆکیەکەیان توندە و نیشانەکانی سایکۆسسیان هەیە و سوود لە دەرمان وەرناگرن و هەوڵی خۆکوشتن دەدەن و خواردن ناخۆن، تەزووی کارەبا بە یەکێک لە چارەسەرە گرنگەکان دادەنرێت و ڕێژەی کاریگەری 20% زیاترە لە بەکارهێنانی دەرمان. شەشەم، بێگومان بەکارهێنانی هەر ڕێگاچارەیەک بەپێی تایبەتمەندی حاڵەتەکەیە و بەکارهێنانی زیاتر لە ڕێگاچارەیەک کاریگەرترە لە تەنها ڕێگایەک. حەوتەم، سەبارەت بە شادی دەرمانی دژە سایکۆسس بەکاردەهێنرێت، هەروەها دەرمانەکانی جێگیرکردنی مەزاج و ڕێگاچارەی تر بەپێی پێویستی نەخۆشەکە. هەشتەم، بەکارهێنانی دەرمانەکانی جێگیرکردنی مەزاج وەکو Carbamazepine و Sodium Valproate. ئایندەی نەخۆش، Prognosis. خەمۆکی، گەر چارەسەری گونجاویان بۆ بکرێت ئەوا 50%یان لە ماوەی کەمتر لە ساڵێکدا چاک دەبنەوە. ئەگەری سەرهەڵدانەوەی نەخۆشیەکە بەم شێوازەیە. یەکەم، 25%ی حاڵەتەکەیان سەر هەڵدەداتەوە لە ماوەی 6 مانگدا پاش چاکبوونەوە. دووەم، 30% بۆ 50% حاڵەتەکەیان سەر هەڵدەداتەوە لە ماوەی دوو ساڵدا. سێیەم، 50% بۆ 70% حاڵەتەکەیان سەر هەڵدەداتەوە لە ماوەی پێنج ساڵدا. بە شێوەیەکی گشتی هەتا ماوەی نێوان سەرهەڵدانەوەیەک و سەرهەڵدانەوەیەکی تر کەم بێت ئەوا توندی حاڵەتەکە زیاتر دەبێت و نەخۆشەکە زیاتر نائارام دەبێت. هەتاوەکو حاڵەتەکە ئاسان بێت و نیشانەکانی سایکۆسزی لەگەڵتا نەبێت و ماوەیەکی کەم بمێنێتەوە ئەوە ئایندەی نەخۆشەکە باشترە. باری خێزانی و هاوکاری هاوڕێیانی و ئەندامانی خێزان کاریگەری گەورەی هەیە لەسەر چاکبوونەوە و سەرهەڵنەدانەوەی نەخۆشیەکە. زۆر بە کەمی ڕوودەدات تاکێک تەنها حاڵەتی شادی هەبێت، زۆربەی جار خەمۆکی لەگەڵدایە، گەر تەنها حاڵەتی شادیشی هەبێت هەر بە حاڵەتی پەشێوی مەزاجی دوو جەمسەری ناودەبرێت، بە بەکارهێنانی دەرمان لە ماوەی کەمتر لە سێ مانگدا چاک دەبنەوە، بەڵام ئەگەری سەرهەڵدانەوەی زۆرە و دەبێ چارەسەر بەکاربێنێ بۆ ماوەی پێویست و لەلایەن پزیشکەوە کاتی ڕاگرتنی دەرمان دیاری بکرێت. بەشی پێنجەم، سکیزۆفرینیا، شیزۆفرینیا، سکیزۆفرینیا، لاپەڕە 61. ئەو نەخۆشیەی لە سەرجەم نەخۆشیەکانی تر زیاتر گفتوگۆ هەڵدەگرێ و. تاکو ئێستا دەیەها پەرتووک لەمەڕ ئەم نەخۆشیە نووسراوە، زانایان زیاتر لە بۆچوونێکیان هەیە لەمەڕ ئەم نەخۆشیە. مێژووی ئەم نەخۆشیە پێدەچێ هێندەی مێژووی مرۆڤایەتی کۆن بێت. کۆنترین نووسراو کە باس لەم نەخۆشیە بکات نووسراوێکی هیندیە مێژووەکەی بۆ 1400 ساڵ پێش زایین دەگەڕێتەوە، بەڵام بەم شێوەیەی کە ئێستا هەیە بۆ یەکەم جار زانای ئەڵمانی ئەمیل کرپلن لە ساڵی 1986 ی زاینی باس لە کۆمەڵێک نەخۆش دەکات کە نیشانەکانیان وەک ئەم حاڵەتە وایە و ناوی حاڵەتەکە دەنێ خەڵەفاندنی پێشوەخت. پاشان لە ساڵی 1911 زاین پزیشکی سویسری یۆگن بلولەر بۆ یەکەم جار زاراوەی سکیزۆفرینیای بەکارهێنا. سکیزۆفرینیا یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان کە کۆمەڵێک نیشانەی پۆزەتیڤ و نیگەتیڤی هەیە. نێگەتیڤەکان وەکو قسە نەکردن، کەمی چالاکی کۆمەڵایەتی یان نەبوونی چالاکی کۆمەڵایەتی. هۆکاری توشبوون بە سکیزۆفینیا. یەکەم، بۆماوە. نکوڵی لەوە ناکرێ کە بۆماوە بە هۆکارێکی گرنگ دادەنرێن لە نەخۆشیە دەروونیەکاندا، ڕێژەی ئاسایی تووشبوون بە نزیکەی 1% دەبێت، بەڵام ئەگەر یەکێک لە ئەندامانی خێزان ئەم حاڵەتەی هەبێ ئەگەری تووشبوونی ئەندامانی تر زیاد دەکات، بەڵام تووشبوون حەتمی نییە، بۆ نموونە گەر یەکێک لە باوان حاڵەتی سکیزۆفرینیای هەبێ ئەگەری تووشبوونی مناڵەکانی لە نێوان 7% بۆ 20% دەبێ، گەر هەردوو باوان هەیان بێت ئەگەرەکە بۆ 30% بۆ 40% بەرز دەبێتەوە، ئەگەر خوشک یان برا هەیبێت ئەگەرەکە بۆ ئەندامانی تر نزیکەی 14% دەبێت. بۆ دوانەی لێکچوو گەر یەکێکیان حاڵەتەکەی هەبێ ئەگەری تووشبوونی دووەمیان لە نێوان 40% بۆ 60% دەبێت. ئەم ڕێژانەی سەرەوە ڕێژەیەکی جێگیر نییە و ئەم ڕێژانەی سەرەوە ڕێژەیەکی جێگیر نییە و بەپێی توێژینەوەکان دەگۆڕێ. زیاتر لە توێژینەوەیەک هەیە بڕێک زیاتر یان کەمتر لەم ڕێژانە لەم ڕێژانیان بەدی کردووە. دووەم، تەمەن. زۆربەی حاڵەتەکان لە تەمەنی هەرزەکاریدا سەر هەڵدەدەن، بەڵام هەندێ جۆری سکیزۆفرینیا هەیە لە تەمەنێکی دواتر سەر هەڵدەدات و ئەگەری ڕوودانیشی لە منداڵیدا نامۆ نییە. لە نێرینەدا پێش مێینە ڕوودەدات، بە پێچەوانەی تەنگژەکانی مەزاج. سێیەم، کەسێتی و پێکهاتەی جەستەیی، زیاتر لەو کەسێتیانەدا ڕوودەدات کە بەوە جیادەکرێنەوە ناوەکین و هەستەوەرن و لە ڕووی کۆمەڵایەتیەوە سستن، بەڵام ئەگەری ڕوودانی لە هەموو جۆرەکانی کەسێتیدا هەیە. سەبارەت بە پێکهاتەی جەستە، ئەوانەی لاوازن و زەعیفن زیاتر تووش دەبن وەک لەوانەی خڕ و قەڵەون، بەڵام ئەمە مانای ڕوونەدانی ئەم حاڵەتە نییە لەوانەی جەستەیان پڕە. چوارەم، هۆکاری کیمیایی ژیانی. گۆڕانکاری لە ئاستی وەرگرەکانی مێشک دەتوانین گرنگترین گۆڕانکاریەکان لەم چەند خاڵەدا کۆبکەینەوە. A. بەرزبوونەوەی ئاستی دۆپامین کە دەبێتە هۆی سەرهەڵدانی نیشانەکانی هەڵوەسە و وەهم، بۆیە یەکێک لە ڕێگە چارەکان بەکارهێنانی دەرمانی دژە سایکۆسسە کە دەبێتە هۆی دابەزینی ئاستی ئەم وەرگرە. ئەوەی پاڵپشتی ئەم بۆچوونە دەکات ئەوەیە هەندێک پێکهاتە هەیە وەکو LSD کە دەبێتە هۆی چالاککردنی دۆپامین یان لەکارخستنی کاری دەرمانەکانی دژە سایکۆسس، بۆیە دەبێتە هۆی سەرهەڵدانی هەڵوەسە. بەڵام ئەم ڕاستیە ناتوانێت ڕاڤەی سەرجەم نیشانەکانی سکیزۆفرینیا بکات، چونکە گەر زۆر چالاکی دۆپامین ڕاڤەی هەندێ نیشانە بکات ئەوا هەندێ نیشانەی تر هەیە بە تایبەتی نێگەتیڤەکان ناتوانرێت بەم ڕاستیە ڕاڤە بکرێت. چونکە گەر زۆر چالاکی دۆپامین نیشانە موجەبەکان بێت کەواتە نیشانە سالیبەکان دەبێت بە کەم چالاکی ڕاڤە بکرێت، واتە لە کاتێکدا دەرمانەکانی دژە سایکۆسس دەدەین بە نەخۆش دەبێت حاڵەکەی خراپتر بێت، مەبەستمان نیشانە سالبەکانە، بەڵام دەبینین هەندێ نەخۆش چاک دەبێتەوە بەو دەرمانانە، ئەمەش ئەو ڕاستیە دەسەلمێنێ هیچ تیۆریەک ناتوانێ ڕاڤەی سەرجەم نیشانەکانی سکیزۆفرینیا بکات، بۆیە ڕۆڵی وەرگرەکانی تر و تیۆرەکانی تر گرنگی خۆی هەیە. ڕەنگە ئەمە ڕاستییەکی تر بخاتە ڕوو کە هیچ نەخۆشییەکی سکیزۆفرینیا دەرمانەکانی چارەسەریش سەرجەم نیشانەکان چارەسەر ناکەن. B. زیادبوونی چالاکی نۆرئەدرینالین. C. سیرۆتۆنین، زیادبوونی ئاستی سیرۆتۆنین لە سکیزۆفرینیای درێژخایەندا، دابەزینی ئاستی لە حاڵەتی پارانۆید و سکیزۆفرینیای کورتخایەن. D. گۆڕانکاری لە ئاستی گابا، gamma aminobutyric acid، لە سەرەتای حاڵتەکەدا ئاستێکی نزم پاشان بەرزبوونەوەی ئاستەکەی. ئی هەروەها گۆڕانکاری لە ئاستی پرۆستاگلاندین و جپرۆنتین و ئەسیتایل کۆلین و فۆسفەتیدیل کۆلین و فۆسفەتیدیل سیرین و فۆسفەتیدیل ئیسانۆلامین. پێنجەم، بەرواری لەدایکبوون، ئەوانەی لە زستان و سەرەتای بەهاردا لەدایک دەبن ئەگەری تووشبوونیان زیاترە بە سکیزۆفرینیا بەهۆی هەندێ هەوکردنی ڤایرۆسەوە وەکو ڤایرۆسی کەمی بەرگری و ئیپشتیان بار ڤایرەس. شەشەم، ئاستی بەرگری، تێبینی کراوە ئاستی ئیمینۆگلۆبینی جی و ئێم و ئەی زیاد دەکات لە کەسانی سکیزۆفرینیا. حەوتەم، پێکهاتەی مێشک، هەندێک توێژینەوە ئاماژە بەوە دەدەن کە نیشانە نەگەتیڤەکان پەیوەندییان بە پوکانەوەی هەندێ بەشی مێشکەوە هەیە، بەتایبەتی بەشی پێشەوە و سەرەوەی مێشک. بەپێی ئەو توێژینەوانەی لەسەر مێشکی ئەوانە کراوە کە سکیزۆفرینیایان هەیە، پاش مردنیان دەرکەوتووە کە قەبارەی مێشکیان بچووکترە، زیادبوونی قەبارەی بۆشایەکانی مێشک لەدەستدانی هەندێ خانەی مێشک. هەشتەم، پەیوەندی خێزانی، پەیوەندی خێزانی کاریگەری ئاشکرای هەیە لەسەر سەرهەڵدان و ئایندەی سکیزۆفرینیا. تێبینی کراوە ئەو خێزانەی ئاستێکی بەرزیان هەیە لە دەربڕینی سۆز، زۆر ڕەخنەگرتن، زۆر بایەخدان بە نەخۆش، ڕێگە نەدان بە هیچ ئازادییەک، ئەگەری سەرهەڵدانەوەی سکیزۆفرینیا چوار هێندەی ئەو خێزانانە دەبێت کە ئاستێکی نزمیان هەیە لە دەربڕینی سۆز. نۆیەم، ئاستی ئابووری لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا تێبینی کراوە ئەوانەی سکیزۆفرینیان هەیە زیاتر لە ئاستێکی ئابووری نزمدان، ڕەنگە هۆکاری ئەمەش بۆ ئەوە بگەڕێتەوە ئەوانەی ئەو حاڵەتەیان هەیە بەهۆی کارنەکردن و دابڕانی کۆمەڵایەتیەوە ئاستی ئابووریان دادەبەزێ، نەک هەر لە سەرەتاوە ئاستی ئابووریان نزم بێت، بەڵام لە هیندستان تێبینی کراوە لە ئاستە بەرزەکاندا سکیزۆفرینیا هەیە. بابەتێکی تر لە بەشی پێنجەم پۆلێنکردنی سکیزۆفرینیا، لاپەڕە 64. لە نێوان هەردوو سیستەمی ئەمریکی و ئەوروپی بڕێک جیاوازی هەیە لە پۆلێنکردندا. بە پشتبەستن بە سیستەمی ئەمریکی سکیزۆفرینیا دەکرێت بەم جۆرانەوە. یەکەم، کەتەتۆنیا دەکرێت بە دوو جۆرەوە. A کەتەتۆنیای بێتەختەبوون، catatonic stupor. ئەم جۆرە زیاتر بەوە جیا دەکرێتەوە کە تاک گرفتی لە بواری جوڵەدا هەیە و جەستەی وەک تەختەی لێ دێت، توانای بۆ ماوەیەکی درێژ لە یەک باردا بمێنێتەوە هەندێ جار ئەو بارە بارێکی زۆر نائاساییە یان پێویست ناکات بەو جۆرە بێت، بۆنمونە گەر داوا لە هەر کەسێ بکەیت بڕێک دەستی بەرز کاتەوە بۆ ئەوەی لێدانی دڵی بگریت پاش ئەوەی کارەکەت تەواو کرد بەبێ ئەوەی بە کەسەکە بڵێیتەوە دەستی دادەگرێت و دەیخاتەوە باری پێشووی، بەڵام گەر کەسێک ئەم بارەی هەبێت پاش تەواوبوونی کارەکە دەشێت بۆ ماوەیەکی درێژ هەندێ جار چەند کاژێرێک لەو بارەدا دەستی بهێڵێتەوە یان بەبێ ئەوەی پێویست بکات ماوەیەکی زۆر لەسەر پێ ڕادەوەستێ جا شوێنەکە گونجاو بێت یان نەگونجاو ئەم بارە پێی دەڵێن بە مۆم بوون چونکە کەسەکە وەک مۆمی لێ دێت و دەتوانێت لەو بارەی ئارەزوو دەکەیت پەلەکانی بوەستێنیت و بەبێ ئەوەی بەرەنگاریت بکات. بی. کەتەتۆنیای ماخۆلان، بێ ئۆقرەیی، catatonic excitement، لەم بارەدا نەخۆش ئۆقرە ناگرێ، لە هاتوچۆی بەردەوامدایە، بەبێ مەبەست جا لە ماڵدا بێت یان لە دەرەوە هەست بە ماندوێتی ناکات. دووەم، پارانۆیا، چەوسانەوە، paranoid. لەم بارەدا نەخۆش زیاتر نیشانەکانی وەهمی هەیە، بۆ نموونە وا دەزانێت کەسێ یان کەسانێک هەن دەیانەوێ زیانی پێ بگەیەنن یان چاودێری دەکەن، دەشێ ئەو کەسە یان کەسانە کەسە نزیکەکانی خۆی بن، هەندێ جار گومان پەیدا دەکات لە هاوسەرەکەی یان لە خوشک دایکی بەردەوام لە مشتومڕدایە لەگەڵیان بۆی داوێن پیسن و خیانەت دەکەن. لە هەندێ باری تردا خۆی بە کەسێکی گەورە دەزانێ هەندێ جار بانگەشەی پێغەمبەرایەتی دەکات یان وا خۆی دەردەخات لە هەموو بوارەکانی ژیاندا بەتوانایە و خۆی بە مامۆستا و پزیشک پارێزەر و سیاسی و هەتا دوایی دەزانێ جۆرەکانی وەهم زۆرن دەشێ نەخۆش جۆرێک یان زیاتری هەبێت دەشێ لەگەڵیدا هەڵوەسەی بیستنی هەبێت. سێیەم جۆری ناڕێک disorganized type. ئەم بارە جیا دەکرێتەوە بە نەگونجاندنی ئاخاوتن، نەگونجاندنی یان نەشیاوی ڕەفتار، نەشیاوی وەڵامدانەوەی بۆ ڕووداوەکان لە کاتی باسکردنی ڕووداوی خۆشدا دەشێ دڵتەنگ بێت یان لە کاتی ڕووداوی ناخۆشدا دەشێ زەردەخەنە بیگرێ. چوارەم دیارینەکراو Undifferentiated. نەخۆش بڕی پێویست لە نیشانەی هەیە تا بڵێین سکیزۆفرینیایە، بەڵام لە هیچ کام لەوانەی سەرەوە ناچێ، بۆیە لە هیچ خانەیەکدا جێی نابێتەوە. پێنجەم، سکیزۆفرینیای ماوە، Residual، لەم جۆرەدا نەخۆش نە بە تەواوی چاک بۆتەوە، نە نیشانەکانی بەشی ئەوە دەکات بوترێ سکیزۆفرینیای هەیە. نەخۆش هەندێ نیشانەی وەهم یان هەڵوەسەی هەیە، بەڵام هەست بە نائاسایی ئەم بارە دەکات، لە دەوروبەر دانابڕێت، دەتوانێت ژیانی خۆی بەسەر بەرێت. نیشانەکانی سکیزۆفرینیا. نیشانەکانی سکیزۆفرینیا لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر دەگۆڕێ. بە شێوەیەکی سەرەکی دەتوانین بڵێین کۆمەڵی نیشانەیەک هەیە لەوانە. یەکەم، تەنگژەی هزر. ئەم گروپە بە کۆمەڵە نیشانەیەکی زۆر گرنگ دادەنرێ بۆ ناسینەوەی سکیزۆفرینیا. A، ئاڵۆزی بیرکردنەوە، لێرەدا تاک بیرەکانی تێکەڵ و چڕە، سەرەتای هەیە بەڵام کۆتاییەکەی ڕوون نییە، وەکو دەرگایەک وایە لە پشتەوەی هیچ نەبێ. B، نەبوونی پەیوەندی لە نێوان ڕستەکاندا، لێرەدا گوێگر لە پەیڤەکانی نەخۆش تێناگات، ڕستەکانی بکەری هەیە بەبێ فرمان، یان نیهادی هەیە بەبێ گوزارە، واتە پێکهاتەی ڕستەکانی لە ڕووی ڕێزمانەوە تەواو نییە. C، پەرتەوازەیی، ئەم زاراوەیە کاتێک بەکار دەهێنرێ کە نەخۆش نەتوانێت پەیوەندییە سادەکانی بیرۆکەیەک پێکەوە ببەستێ. D، نەگونجان یان پێچەوانە، لەم بارەدا تاک باس لە ڕووداوێکی ناخۆش دەکات، بەڵام لەگەڵیدا پێدەکەنێ یان بە پێچەوانەوە. E، وەستانی بیر، لەم بارەدا تاک بیری دەوەستێ و ناتوانێ بەردەوام بێت لە قسەکانی و پاش وەستانێک لە بابەتێکی نوێ دەدوێت. ئەم بارە بە خواستی تاک ڕوو نادات، واتە خۆی بەرپرسیار نییە لەم بارە، هەرچەندە هەندێ جار هەوڵ دەدات ڕاڤەی بۆ بدۆزێتەوە. F، لادان، دەشێ تاک لە بیرکردنەوەیدا لە ڕێڕەوی سەرەکی بیرەکانی لابدات، بەڵام بەبێ وەستان. H، لاوازی، هەژاری بیرکردنەوە، لەم بارەدا تاک تەنها باس لە چەند بابەتێکی دیاریکراو دەکات و چەند بارە و چەند بارەی دەکاتەوە، کاڵ و کرچی بە ناوەڕۆکەکانیەوە دیارە. I، بیرکردنەوەی سەرەتایی، لەم بارەدا تاک ناتوانێ ڕاڤەی پەندەکان بکات، تەنها لە مانا ڕووکەشەکانی بابەتەکە تێدەگات. بۆ نموونە گەر پێی بڵێی ئەوەی ماڵەکەی لە شووشە بێت بەرد ناگرێتە ماڵی خەڵکی، لە وەڵامدا دەڵێ تاکو نەشکێت. کاتێک دەڵێیت مەبەستمان چییە لەوەی پەنجەکانی دەست وەک یەک نییە، دەڵێ هەندێکیان گەورە و هەندێکیان بچووک یان هەندێکیان ئەستوورە و ئەوانی تر باریک. دووەم، گرفت لە پێکهاتەی ناوەڕۆکی بیرەکاندا. گرنگترین جیاکەرەوە تاک لەو باوەڕەدایە کەسێک یان کەسانێک هەن چاودێری دەکەن یان دەیانەوێ زیانی پێ بگەنن یان بیکوژن. وەهمی گومان و خیانەت بەرامبەر بە ئەندامانی خێزان و هاوسەرەکەی لە زوربەی کاتەکاندا وەهمەکان بێمانان و پێکەوە ناگونجێن، دەشێ لە هەندێ حاڵەتدا وەهمەکان پێکەوە گرێبدات و هاوسۆزییەک لە نێوان وەهمەکاندا هەبێت. نەبوونی وەهم مانای نەبوونی سکیزۆفرینیا نییە. گەر وەهمی سیستمی واتە پێکەوە بەستراو هەبوو بەبێ بوونی هیچ نیشانەیەکی تر و بەبێ بوونی گرفت لە کەسێتی تاکدا، حاڵەتەکە بە سکیزۆفرینیا دانانرێت بەڵکو بە حاڵەتی وەهم دادەنرێت. وەهم باوەڕێکی هەڵەی چەقبەستووە کە لە دەرەوەی ژینگەی تاکە، واتە کەسانی دەوروبەری هەمان باوەڕیان نییە و ئەو باوەڕەی لەگەڵ کۆمەڵگەکەیدا ناگونجێ. سێیەم، تەنگژەی دەرککردن. دەرککردن دەروازەیەکە بۆ بیر هزر. لەم بارەدا تاک هەڵوەسەی دەبێت، واتە دەرک بە هەندێک شت دەکات لە ڕێی هەستەکانیەوە بەبێ بوونی شتەکان، بۆ نموونە گوێبیستی دەنگ دەبێ بەبێ بوونی دەنگ، دەشێ دەنگەکان بە شێوەی فرمان بن و ئەرکێکی بەسەردا بسەپێنن خراپ بێت یان باش. هەتا دەنگەکان هی کەسێکی نزیک و خۆشەویست بێت ئەگەری گوێڕایەڵی زیاترە، هەرچەندە فرمانەکانیش خراپ بن، بۆیە مەترسی ئەوەی هەیە تاک زیان بە خۆی یان چواردەوری بگەیەنێت، لە هەندێ باری تردا دەنگەکان شوێنکەوتەیی دەبن وەکو ئەوەی دەڵێن فڵانە کاری کرد ئەوەتا پێدەکەنێ خەریکە نان دەخوات گاڵتەی پێدەکەن و کارەکانی بەبێ نرخ دەشێ هەڵوەسەی بینین یان بەرکەوتن یان بۆنکردن یان تامکردن ڕووبدات بەڵام بە بڕێکی کەمتر هەرچەندە لە پەرتووکە زانستیەکاندا باس لەوە دەکات ئەگەری ڕوودانی هەڵوەسەی بینین لە سکیزۆفرینیادا زۆر کەمە بەڵام ئەوەی من تێبینیم کردووە لەسەر ئەوانەی نەخۆشی سکیزۆفرینیایان هەیە. ئەم جۆرە هەڵوەستەیە گەر زۆر نەبێت کەم نییە. چوارەم، گرفتی موڵکداری بیرەکان. هەندێ تاک لەو باوەڕەدایە کە ئەو بیرانەی هەیەتی هی خۆی نییە، بەڵکو هی کەسانی ترە و لە مێشکیدا چێنراوە، یان لەو باوەڕەدایە بیروبۆچوونەکانی لەلایەن کەسان و دەزگاکانی ڕاگەیاندنەوە دزراوە، پەخش دەکرێ. پێنجەم، گرفتی سۆزداری. تاک بەوە جیا دەکرێتەوە کە لە ڕووی کۆمەڵایەتیەوە سستە و حەز بە تێکەڵی کۆمەڵ ناکات و تەنانەت پەیوەندیەکی سارد لە نێوان پزیشک و نەخۆشدا دەبێت. پێچەوانەی حاڵتەکانی تر کە پەیوەندیەکی گەرم و گوڕە. لە سەرەتای حاڵتەکەدا نەخۆش زۆر جار ناتوانێت وەسفی حاڵەتی سۆزداری خۆی بکات، باس لەوە دەکات لە هەمان کاتدا هەمان تاکی خۆش دەوێ و ڕقیشی لێیەتی. ناجێگیری پەیوەندی بە دەوروبەرەوە و گۆڕانکاریی لەو پەیوەندییە بە ئاڕاستەی پێچەوانە بەبێ بوونی هۆکارێکی ئاشکرا. نەگونجاندنی سیماکانی ڕوخساری لەگەڵ ئەو ژینگەیەی کە تێیدایە، بۆ نموونە دەشێ لە پرسەدا پێبکەنێ یان زەردەخەنە بکا بەبێ بوونی هۆکارێکی ڕوون. یان لە کەشێکی پڕ شادیدا ماتەمینی دایگرێ. شەشەم گرفتی ئیرادە و جوڵە و فرمان، بێگومان بۆ بە ئەنجام گەیاندنی هەر کارێک پێویستمان بە بڕیاردان هەیە. یەکێک لە نیشانەکانی سکیزۆفرینیا نەبوونی ئیرادەیە. وەکو ئەوەی خوێندکارێک چەند ساڵێک لە تەمەنی خۆی دەفەوتێنێ بۆ ئەوەی قۆناغی شەشی ئامادەیی تەواو کات، بەڵام خشتەیەکی وانە خوێندنی خەیاڵی بۆ خۆی داناوە بە هیچ جۆرێ بۆی پەیڕەو ناکرێ. ساڵ بە ساڵ بڕگەی زیاتر و زیاتر بۆ وانە خوێندنەکەی زیاد دەکات، بەڵام بێهودە تا لە کۆتاییدا بۆ دەردەکەوێ نەخۆشی سکیزۆفرینیای هەیە. جۆرێکی تر لە نەمانی ئیرادەی نەخۆش گوێڕایەڵی تەواو نیشان دەدات بۆ هەر فرمانێک کە پێی بسپێرن، هەرچەندە بێ پاساو و سەیریش بێت، یان پێچەوانەی فرمانەکان کار دەکات پێی دەڵێن negativism. هەندێ جار جەستەی وەک مۆمی لێ دێت و پشکنەر دەتوانێت بە ئارەزووی خۆی چۆن بیەوێت پەلەکانی ڕاگرێت. Waxy flexibility، هەندێ جار ئەم ڕەقبوونە دەگاتە ئاستی بەستن، پێی دەڵێن لە هۆش خۆچوون. هەندێ جار وشەی بیستراو چەندبارە دەکاتەوە بەبێ هیچ هۆیەک، بەبێ ماندووبوون، echolalia، یان ڕەفتاری بینراو چەندبارە دەکاتەوە، ڕەفتاری پزیشک بێت یان کەسێکی تر، echopraxia. حەوتەم، هەندی نیشانەی گشتی، تێکچوونی سیماکانی کەسێتی تاک و دابڕانی لە کۆمەڵ و نەتوانینی بەردەوامبوون لە کار و پیشە و گرفت لە پەیوەندی خێزانی و توندوتیژی بێ هۆ، ڕەفتاری نەشیاو و نابەجێ کە لەگەڵ تایبەتمەندیەکانی کەسێتی ئەودا ناگونجێ، گوێنەدان بە پاک و خاوێنی و خۆڕێکخستن، گەر پیاو بێت ڕیش نەتاشین بۆ مێینە قژ دانەهێنان خۆ جوان نەکردن بۆ هەردووکیان خۆ نەشتن و خۆ نەگۆڕین ئەوەی جێی ئاماژەیە هیچ نەخۆشێک نییە لە هەمان کاتا سەرجەم ئەم نیشانانەی هەبێ بەڵام بەهۆی ئەوەی نەخۆشی سکیزۆفرینیا نەخۆشینێکی درێژخایەنە دەشێ لە ماوەی تەمەنی نەخۆشدا زۆربەی نیشانەکان بەدەرکەون مەرج نییە هەموو جارێ هەمان نیشانەی هەبێ بەڵکو لە جارێکەوە بۆ جارێکی تر نیشانەکانی دەگۆڕێ ڕەنگە هەمان نیشانەی جاری پێشووی هەبێ بە هەندێ نیشانەی زیاترەوە یان نەمانی هەندێ نیشانە و سەرهەڵدانی هەندێکی تر. مەرجەکانی دەستنیشانکردن، بەپێی مانوەڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی نەخۆشیە دەروونیەکان دەبێت تاک ئەم مەرجانەی خوارەوەی هەبێت تاکو بڵێین سکیزۆفرینیای هەیە. یەکەم، لایەنی کەم دوان لەمانەی هەبێت بۆ ماوەی مانگێک یان زیاتر. هەڵوەسە، وەهم، ڕەفتاری نەگونجاو یان بەتەختەبوون، قسەی ناڕێک و نەشیاو، بوونی نیشانەی negative ەکان وەکو دابڕانی کۆمەڵایەتی، نەتوانینی دەربڕینی شادی، هەژاری لاوازی پێکهاتەکانی ئاخاوتن. تەنها یەکێک لەوانەی سەرەوە بەسە گەر وەهمەکە بازاڕی بوو یان هەڵوەسەکە لەو جۆرە بوو کە فەرمان بدات بەسەر تاکدا لە ڕووی سلوکی یان لە بیرکردنەوەدا یان دوو دەنگ یان زیاتر هەبوو پێچەوانەی یەکتر بوون. دوو، ئەم نیشانانە بە ئاشکرا کار بکاتە سەر توانای کارکردن و پەیوەندی کۆمەڵایەتی. سێ، ئەم نیشانانە لایەنی کەم شەش مانگ بخایەنێ گەر بە شێوەیەکی لاوازیش بێت. چوار، هۆکاری ئەم نیشانانە نەگەڕێتەوە بۆ نەخۆشی جەستەیی یان مادە هۆشبەرەکان. پێنج، نیشانەکانی پەشێوی مەزاج یان سکیزۆی مەزاجی، Schizoaffective Disorder، جیا بکرێتەوە، واتە ئەم دوو حاڵەتە نەبێت. تێبینی، گەر ئەم نیشانانە مانگێک کەمتری خایاند، پێی دەوترێ سایکۆسیسی کورتخایەن، گەر شەش مانگ زیاتر بخایەنێت پێی دەڵێن سکیزۆفرینیا. چارەسەرکردن، وەک چۆن لێدوان لەمەڕ سکیزۆفرینیا کارێکی ئاسان نییە، چارەسەرکردنیشی نەک کارێکی ئاسان نییە، بەڵکو کارێکی گرانە. پێویستی بە هاوکاری پتەوی نێوان پزیشک و خێزانی نەخۆش و چارەسازی دەروونی و توێژەری کۆمەڵایەتی و بەڕێوەبەری حاڵەت هەیە. یەکەم چارەسەری ڕێگری، بەوەی ژنهێنان و پێکهێنانی هاوسەرگیری لە نێوان کەسانی سکیزۆفرینیادا کەم بکرێتەوە، گەر ژیانی هاوسەریشی پێکهێنابوو سنووردارکردنی مناڵبوون. دووەم، بەکارهێنانی دەرمان، بەتایبەتی دەرمانەکانی دژە سایکۆسس و هەندێ جار دەرمانەکانی دژە دڵەڕاوکێ و زۆر جار وا پێویست دەکات دەرمانەکانی جێگیرکردنی مەزاجیش بەکاربهێنین، بیرمان نەچێت دەبێ کەمترین بڕ و باشترین جۆر و ناو بە ناو بەکاری بهێنین تاکو کەمترین کاریگەری لابەلایی ڕووبدات. سێیەم، چارەسەرکردن بە تەزووی کارەبا، یەکێکی تر لەو چارەسەرانەی بەکاردەهێنرێ بۆ نەخۆشانی سکیزۆفرینیا تەزووی کارەبایە. دیارە بەکارهێنانی ئەم ڕێگە چارەسەرە نە بۆ زیانگەیاندنە بە نەخۆش نە بۆ ترساندنیەتی، بەداخەوە هەندی خێزان و کارمەند و پزیشک زۆر جار نەخۆش بەوە دەترسێنن گەر فڵانە کار نەکەی کارەبات بۆ دەکەین، گەر وا بڵێی کارەبات بۆ دەکەین، لە ڕاستیدا کارەبا بۆ پاراستنی سەلامەتی نەخۆش و کەسوکاری بەکاردێت، مەترسی ئەوەی هەیە زیان بە خۆی یان کەسوکاری بگەیەنێت. سەرەڕای بەکارهێنانی دەرمان حاڵەتەکەی بەردەوامی هەیە، ناتوانێت دەرمان بەکاربهێنێت لەبەر هەر هۆیەک یان ڕازی نابێت دەرمان بەکاربهێنێت. لە حاڵەتی سکیزۆفرینیادا زیاتر بۆ ئەو بارانە بەکاردێ کە هاوشانە لەگەڵ خەمۆکیەکی توند، سکیزۆفرینیای بە تەختەبوون، کەتەتۆنیا. لە زۆربەی کاتدا بەکارهێنانی تەزووی کارەبا زیانی کەمترە لە بەکارهێنانی دەرمان با بڕێکی زۆر. چوارەم، چارەسەری دەروونی، پاڵپشتی دەروونی هاوشان لەگەڵ ڕاهێنانەوە و چارەسەری کیمیاویدا سوودی زۆری هەیە. بەکارهێنانی چارەسەری دەروونی چڕ و قووڵ بۆ ماوەی درێژ خایەن دەرکەوتووە، لە هەندێ حاڵەتدا سوودی زۆری هەیە، بەڵام کاتێکی زۆر و پارەیەکی زۆری دەوێ و ناتوانرێت بۆ سەرجەم نەخۆشەکان بەکاربهێنرێت. سەبارەت بە شیکردنەوەی دەروونی، ئاخاوتنی ئازاد نەک تەنها سوودی نییە، بەڵکو دەشێ زیان بە نەخۆش بگەیەنێت. پێنجەم، کۆمەڵگەی چارەسەری، لەم باردا تاک دەگوێزرێتەوە بۆ کۆمەڵگەیەکی بچووکتر کە زیاتر لێکگەیشتن و هاوکاری و خۆگونجاندن هەبێت بۆ ماوەیەکی دیاریکراو، لەو ژینگە نوێیە دەمێنێتەوە وەکو پشوویەک وایە لە ژینگە گەورەکەی لەو ماوەیەدا هەموو جۆرەکانی چارەسەری بۆ دەکرێت بەپێی پێویست پاشان دەگەڕێنرێتەوە بۆ کۆمەڵگە. شەشەم، چارەسەرکردن بە پیشە، ئەم جۆرە چارەسەرە کاریگەری ئاشکرای خۆی هەیە، مەبەست لەم چارەسەرە تەنها پڕکردنەوەی کات نییە، بەڵکو دەبێت کارێکی بەسوود بێ و نەخۆش بەرهەمی کارەکەی ببینێ تاکو هەست بە گرنگی خۆی بکات و ببێتە پاڵنەر بۆ کاری باشتر و چاکتر. بۆ نموونە نەخۆشی مێینە زیاتر بە کاری دەستی خۆی خەریک بکە پاشان بەرهەمی کارەکەی لە پێشانگایەکدا دەفرۆشێت. نەخۆشی نێرینە زیاتر کاری باخەوانی و دارتاشی و ئاسنگەری خەریک ئەبێت، وێنەکێشان و وەرزش و بەشداری شانۆ بۆ هەردوو ڕەگەز جۆرێکە لە چارەسەر. حەوتەم، چارەسەری سلوکی و مەعریفی، بۆ ڕاستکردنەوە و هاندەری هەندێ ڕەفتاری گرنگ بۆ بایەخدان بە خۆی و خۆگونجاندن لەگەڵ دەوروبەردا، چارەسەری مەعریفیش بۆ ڕێکخستنەوەی ئاخاوتن و ڕێگرتن لە پەرتەوازەیی هزر. هەشتەم، ڕاهێنانەوە، بە یەکەم چارەسەر دادەنرێت بۆ نەخۆشانی سکیۆزۆفرینیا شان بە شانی چارەسەرەکانی تر، ڕۆڵی کاریگەری هەیە لە گەڕاندنەوەی نەخۆش بۆ ناو کۆمەڵگە. بابەتێکی تر لە بەشی پێنجەم، ماکەکانی سکیزۆفرینیا لاپەڕە 71. یەکەم، لە ڕووی کۆمەڵایەتی. ئەوانەی حاڵەتی سکیزۆفرینیایان هەیە پەیوەندی کۆمەڵایەتیان لاوازە، تەنانەت پێش سەرهەڵدانی حاڵەتەکەش ژمارەیەکی کەم هاوڕێیان هەیە لە ژمارەی پەنجەی دەستێک تێپەڕ ناکات. لە کاتی حاڵەتەکەدا ئەو بڕە پەیوەندیەش بەرەو لاوازبوون دەڕوات و تووشی گۆشەگیری دەبێت، بەتایبەتی ئەوانەی نیشانەی نێگەتیڤیان هەیە. دووەم، تەواونەکردنی قۆناغەکانی خوێندن، سەرەڕای بوونی ئاستی ئاسایی زیرەکی هەندێ جار سەروو زیرەکی ئەوانەی نەخۆشی سکیزۆفرینیایان هەیە ناتوان قۆناغەکانی خوێندن بە سەرکەوتوویی تەواو بکەن گەر نەخۆشیەکە لە سەرەتای تەمەنەوە سەرهەڵبدات ڕێژەیەکی زۆر کەمیان نەبێت. سێیەم، نەتوانینی کارکردن، کارکردن بە یەکێک لە خاڵە باشەکانی دادەنرێت بۆ ئایندەی سکیزۆفرینیا، بەڵام بڕێکی بەرچاویان توانای کارکردنیان دادەبەزێ، گرفتیان دەبێ بەتایبەتی لە کاتی داڕمانی ئابووریدا. زۆر جار وا پێویست دەکات کارێک بکەن لە خوار ئاستی زیرەکی و بەهرەمەندی خۆیانەوە بێت. چوارەم، پەیوەندی سێکسی، لەبەرئەوەی ئەم حاڵەتە لە نێردا لە سەرەتای هەرزەکارییەوە سەرهەڵدەدات، بۆیە نێرینە بڕێکی بەرچاویان ناچنە ژیانی هاوسەرییەوە، مێینەیش بڕێکی دیاریان تەڵاق دراون یان ژنی دووەمیان بەسەردا هاتووە، چونکە حاڵەتەکە لە مێدا بڕێک درەنگتر دەردەکەوێت. سەرەڕای ئەمانە گرفت هەیە لە ژیانی سێکسیدا بەهۆی لاوازی و سستی پەیوەندی سۆزداری لە لایەک و کاریگەری ئەو دەرمانانەی بۆ چارەسەر بەکاردێنرێت لە لایەکی کەوە. پێنجەم، تاوان. هەرچەندە لای خەڵکی وا باوە ئەوانەی نەخۆشیی سکیزۆفرینیایان هەیە تاوان زیاتر دەکەن، بەڵام ڕاستی زانستی و ئەنجامی توێژینەوەکان وا ناڵێت، بەڵکو زیاتر لە توێژینەوەیەک ئاماژە بەوە دەدا کە ڕێژەی تاوان لە نێو هەردوو گروپ نەخۆش و خەڵکی ئاسایی یەکسانە، بەڵام لەو شوێنانەی خزمەتگوزاری دەروونی نییە و بۆچوونی خەڵکی خراپە لەمەڕ نەخۆشیە دەروونیەکان، هەر گرفتێک لە نێوان دوو کەس ڕووبدات گەر یەکێکیان نەخۆشی هەبێت هەمیشە بە تاوانبار تەماشا دەکرێ، بۆیە گەر زیاتر لە بەندیخانەکاندا بن هۆکەی تاوانی زیاتر نییە بەڵکو نایەکسانی و زۆرداریە بەرامبەر بە نەخۆشەکان. شەشەم، مردنی پێشوەخت. بەهۆی خۆکوشتن لە ماوەی دە ساڵی یەکەمی دەستنیشانکردنی نەخۆشیەکە لە سا دەیان خۆی دەکوژێت. خێزان کوژی، نەخۆشیەکانی کۆئەندامی سوڕان و هەوکردن و شێرپەنجە بەهۆی زۆر جگەرە کێشانەوە. حەوتەم، هەژاری، بەپێی هەندێ سەرژمێری سکیزۆفرینیا لە چارەکی خوارەوەی ئابووری هەشت هێندەی چارەکی سەرەوەی ئابووریە، ڕەنگە هۆیەکەشی ئەوە بێت لە هەژاردا زیاتر ڕووبدات. بەڵام بیرمان نەچێ ئەوانەی سەرەوەش پاش ماوەیەک لە نەخۆشیەکە دێنە چارەکەکانی خوارەوە. هەشتەم، هاوشانی نەخۆشیەکانی تر، ئەگەری ڕوودانی دڵەڕاوکێ و خەمۆکی و وەسواسی زیاترە وەک لە کەسانی تر. بابەتێکی تر لە بەشی پێنجەم، ئایندەی نەخۆشی سکیزۆفرینیا لاپەڕە 73. یەکێک لەو پرسیارانەی کە کەسوکاری نەخۆش لە پزیشکی دەکەن ئەوەیە، ئایا نەخۆشەکەمان چاک دەبێتەوە؟ ئایا لە ئایندەدا چی بەسەر دێت؟ بۆ وەڵامی ئەم پرسیارە دەتوانین ئایندەی باش و خراپی نەخۆش بەم خشتەیە وەڵام بدەینەوە. خشتەی یەکەم ئاماژەیە بە ئایندەی باش. یەکەم، لە کاتێکی درەنگی تەمەندا سەرهەڵدەدات. دووەم، سەرەتایەکی توند لە ماوەیەکی کورتدا نیشانەکان دەردەکەون. سێیەم، ناو بە ناو دەردەکەوێت لە هەندێک کاتدا نیشانەکان دیار نامێنن. چوارەم، لە پێش سەرهەڵدانی نەخۆشیەکە خاوەن کەسێتیەکی سەرکەوتوو و گەرم و گوڕە لە ڕووی سۆزداری و کۆمەڵایەتیەوە. پێنجەم، نەبوونی کەسێکی تر لە ئەندامانی خێزان کە حاڵەتی سکیزۆفرینیای هەبێت. شەشەم، بوونی هۆکارێکی ڕوون ئاشکرا کە بۆتە هۆی سەرهەڵدانی حاڵەتەکە. حەوتەم، بوونی نیشانە پۆزەتیفەکان وەکو هەڵوەسە و وەهم. هەشتەم، پاراستنی پەیوەندی و هاوسۆزی و کۆمەڵایەتی. نۆیەم، بوونی هاوسۆزی و پاڵپشتی خێزانی. دەیەم، زوو چارەسەر کردن. یانزەیەم، وەرگرتنی چارەسەری پێویست لە دەرمان و چارەسەری دەروونی و ڕاهێنانەوەی نەخۆش بۆ کۆمەڵ. خشتەی دووەم ئاماژەیە بە ئایندەی خراپ. یەکەم، لە سەرەتای تەمەندا سەرەتای هەرزەکاری سەرهەڵدەدات. دووەم، سەرەتایەکی لەسەرخۆ پلە بە پلە نیشانەکان دەردەکەون. سێیەم، نیشانەکان بەردەوامن. چوارەم، پێش سەرهەڵدانی نەخۆشیەکە کەسێتیەکی لاواز و هەستەوەر و گۆشەگیرە. پێنجەم، بوونی حاڵەتی هاوشێوە لە خێزانەکەدا. شەشەم، نەبوونی هۆکارێکی ڕوون و ئاشکرا کە ببێتە هۆی سەرهەڵدانی حاڵەتەکە. حەوتەم، بوونی نیشانە نەگەتیڤەکان، نەبوونی ئیرادە و دابڕان لە کۆمەڵ و لاوازی ئاخاوتن. هەشتەم، لەدەستدانی پەیوەندی و هاوسۆزی کۆمەڵایەتی. نۆیەم، نەبوونی ئەو هاوسۆزی و پاڵپشتییە. دەیەم، دواخستنی چارەسەر. یانزەیەم، وەرنەگرتنی چارەسەر یان تەنها بایەخدان بە جۆرێک لە چارەسەر بەبێ گوێدانە ڕێگاکانی تری چارەسەر. بەپێی توێژینەوەکان 90% ی نەخۆشانی سکیزۆفرینیا دەتوانن بگەڕێنەوە بۆ ناو کۆمەڵگە و ژیانی خۆیان بەسەر بەرن، هەندێ سەرچاوەی تر ئاماژە بەوە دەدا کە 50% یان هەوڵی خۆکوشتن دەدەن، بەتایبەتی لە کاتی خەمۆکی و بوونی هەڵوەسەی بیستن نزیکەی لە سادەیان. هەوڵەکەیان سەردەگرێت. بەشی شەشەم، بابەتێک لە بەشی شەشەم، پەشێوی دڵەڕاوکێ، لاپەڕە 77. پەشێوی دڵەڕاوکێ، anxiety disorder. پۆلێنکردن، گەلێک پۆلێنکردن هەیە بۆ حاڵەتی دڵەڕاوکێ، ئاسانترینیان ئەمەی خوارەوەیە. یەکەم، دڵەڕاوکێی بەردەوام، حاڵەتی دڵەڕاوکێی گشتی. دووەم، دڵەڕاوکێی ناوبەناو، ئەمیش دەکرێ بە سێ جۆرەوە. A، پەیوەندی نییە بە بارێکی دیاریکراوەوە، حاڵەتی تۆقین. B، پەیوەندی دارە بە بارێکی دیاریکراوەوە، حاڵەتی ترس، ئەمیش ترس دەکرێت بە سێ بەشەوە. A، ترسی کۆمەڵایەتی، B، ترسی تایبەت یان دیاریکراو یان ترسی سادە، C، agoraphobia، D، لە هەردوو بارەکە ڕوو دەدات، حاڵەتی تۆقین کە هاوشانە لەگەڵ agoraphobia. هەندێک سەرچاوە هەردوو حاڵەتی عەمەلی وەسواسی و زەبری دەروونی پاش فشار لەم بەشەدا پۆلێن دەکەن. بابەتێک لە بەشی شەشەم دڵەڕاوکێی گشتی Generalized Anxiety Disorder لاپەڕە 78. بریتییە لە ترسێکی نائاسایی کە ناگونجێ لەگەڵ هیچ وروژێنەرێکی دەرەکیدا. نزیکەی 10% بۆ 15% ئەوانەی سەردانی پزیشک دەکەن حاڵەتی دڵەڕاوکێیان هەیە. ئەوانەی لە نەخۆشخانە دەخەوێنرێن نزیکەی 10%یان ئەم حاڵەتەیان هەیە. بەپێی نیۆ گرۆشل و دوک نزیکەی 19 ملیۆن هاوڵاتی حاڵەتی دڵەڕاوکێیان هەیە. بەپێی هۆفلەر و ستین و هاوڕێکانیان زیاتر لەو کەسانەدا ڕوودەدا کە جگەرەکێشن و لە خوار تەمەنی 45 ساڵیەوەن و جیابوونەتەوە یان تەڵاق دراون و ئاستی کۆمەڵایەتیان نزمە. ڕێژەی تووشبوون نزیکەی 3% و مێینە زیاتر تووش دەبێ وەک لە نێرینە. نیشانەکانی نیشانەکانی دڵەڕاوکێ سەرجەم کۆئەندامەکانی لەش دەگرێتەوە، بڕێکی زۆری ئەو حاڵەتانەش کە لەم بەشەدا باس دەکرێت بڕێکی زۆر لە نیشانەکانیان هاوشێوەن، بەڵام جیاوازیش هەیە لە کاتی سەرهەڵدان، بڕی توندی نیشانەکان، چۆنێتی دەستپێکردنی نیشانەکان، ماوەی مانەوەی نیشانەکان. کۆئەندامی سوڕان، دڵەکوتێ، خێرا لێدانی دڵ، سنگ ئێشە، بەرزبوونەوەی پەستانی خوێن. کۆئەندامی هەناسە، ناڕەحەتی هەناسەدان، هەستکردن بە خنکان، هەناسە کوتێ، هەستکردن بە بوونی شتێک لە گەروودا. کۆئەندامی هەرس، دەم وشکبوون، دڵ تێکهەڵاتن، دڵەسووتێ، ژان و پێچ لە ڕیخۆڵەکان، نەمانی ئارەزووی خواردن، سکچوون، ڕشانەوە. کۆئەندامی دەمار، مێروولەکردن، سڕبوونی دەمارەکان، لەرزین، بێخەوی، ڕەقبوونی ماسولکەکان، لاوازی گشتی، لەرزینی پێڵووی چاو، چاوفڕین، زیادبوونی پەرچەکرداری دەمارەکان لە کاتی پشکنیندا. کۆئەندامی میز، میزەچۆرکێ، زوو زوو میزکردن. پێست، سووربوونەوەی ڕوخسار، بەرزی فشاری خوێن یان کاڵبوونەوەی ڕەنگ، دابەزینی فشاری خوێن، عەرەقکردنەوە هەموو لاشە بە تایبەتی ناودەست، گەرمداهاتن یان ساردداهاتن، خوراندن. چاو، کشانی بیلبیلی چاو. نیشانە دەروونیەکان، زوو توڕەبوون، کەمبوونەوەی تەرکیزکردن، کەمبوونەوەی هۆشپێدان، بیرچوونەوە، ترسان، بەئاگابوون، ڕاچڵەکین، هەستکردن بە گۆڕانی خود، شڵەژان، نەتوانینی زاڵبوون بەسەر بیرکردنەوەدا، جامبوون. ترسان لەوەی کۆنترۆڵی خۆی لەدەست بدات، ترس لە نەخۆشی دەروونی، ترسان لە مردن، دووبارە بوونەوەی بیری ترسناک، دوورەپەرێزی لە ڕووداوەکان، گرفت لە ئاخاوتندا، تەتەڵەکردن، بێ ئارامی. تێبینی، زۆر گرنگە پزیشک کاتێک نەخۆش سەردانی دەکات ئەو حاڵەتانە جیا بکاتەوە کە دەبێتە هۆی دڵەڕاوکێ، چونکە گەلێک نەخۆشی جەستەیی هەیە نیشانەکانی هاوشێوەن لەگەڵ دڵەڕاوکێدا، لە هەمان کاتا کاتێک پزیشکی هەناوی دڵنیا بوو ئەم نەخۆشە حاڵەتێکی هەناوی یان نەخۆشی جەستەیی نییە پێویست ناکا بە پشکنینی زیادە پارە بە نەخۆش سەرف بکات و بەردەوام هاتوچۆی پێ بکات لە بری چاکبوونەوە زیاتر تووشی دڵەڕاوکێی بکات. گرنگترین ئەو نەخۆشییانەی بڕێک لە نیشانەکانیان هاوشێوەی دڵەڕاوکێن. یەکەم، کۆئەندامی سوڕان، نەخۆشیەکانی دڵ، ڕەقبوونی دیواری دڵ و زمانەی دوانەی دڵ. دووەم، کۆئەندامی هەناسە. ڕەبۆ، نەخۆشی درێژخایەنی داخرانی بۆریەکانی هەناسە. سێیەم، کوێرە ڕژێنەکان زۆری یان کەمی چالاکی پەریزادە ڕژێن، غودەی دەرەقی، دابەزینی ئاستی شەکر لە خوێندا، دابەزینی ئاستی کالیسیۆم، نیشانەی گوشین. چوارەم، وەرەم، وەرەمی پەنکریاس، pheochromocytoma. پێنجەم، کۆئەندامی دەمار پەرکەم لە لاجانگە بەشی مێشکەوە بێت. شەشەم، هەوکردن، نەخۆشی سیل، تای ماڵتا. حەوتەم، گرفتی پەیوەندیدار بە دەرمان و مادە هۆشبەرەکان. سەرەتای وازهێنان لە مەی خواردنەوە، حەبی خەواندن، مادە هۆشبەرەکانی تر. لەبەر ئەم هۆیانەی سەرەوە پێویستە پزیشک بە وردی پرسیاری تەواو لە نەخۆش بکات و کاتی پێویستی بداتێ تاکو بە هەڵەدا نەچێ لە دەستنیشانکردنی حاڵەتەکەدا، ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە پزیشک پێویستی بە کاتێکی تەواوە تاکو نەخۆش هێور بکاتەوە و سروشتی حاڵەتەکەی بۆ باس بکات و هەندێ ڕێنمایی بداتێ تاکو بزانێت چۆن هەڵسوکەوت لەگەڵ حاڵەتەکەیدا بکات. هەندێ دەرمان هەیە لە کاتی بەکارهێنانیاندا هەندێ نیشانە دروست دەکەن کە هاوشێوەی نیشانەکانی دڵەڕاوکێن. دەرمانەکانی دژە فشاری خوێن و دژە ناڕێکی لێدانی دڵ. دەرمانەکانی بۆری هەناسە، دەرمانە کێشەنەرەکانی بۆری هەناسە. دەرمانەکانی دژە پەرکەم یان دژە پارکینسۆنیزم. دەرمانەکانی دژە خەمۆکی، دژە سایکۆسس. هەندێ دەرمانی دژە زیندە ئەنتیبایۆتیک، دەرمانەکانی چارەسەری نەخۆشی شێرپەنجە سایرۆکسین. هۆکارەکان یەکەم بۆماوە ئەگەر یەکێک لە ئەندامانی خێزان ئەم حاڵەتەی هەبێت ئەگەری توشبوونی ئەندامانی خێزان بە پێنج هێندە زیاد دەکات لە 15%. لە دوانەی یەک هێلکەدا ئەگەر یەکێکیان حاڵەتەکەی هەبێ ئەگەری توشبوونی دووەمیان لە سەتا پەنجایە. دووەم، پەروەردەکردنی منداڵ، بێگومان پەروەردەکردنی منداڵ کاریگەری گەورەی هەیە لەوەی لە ئایندەدا زیاتر تووشی حاڵەتی دڵەڕاوکێ ببێت، وەکو ئەوەی باوان زیاتر لە پێویست توانا و چالاکییەکانی منداڵ سنووردار بکەن یان هیچ سۆز و خۆشەویستییەکی بۆ دەرنەبڕن پێشوەخت لە شیر بڕینەوە. سێیەم، تێکچوونی ئاستی وەرگرەکانی مێشک، دابەزینی ئاستی گاما ئەمینۆ بیوتاریک ئەسید و سیرۆتۆنین، هەروەها بەرزبوونەوەی ئاستی نۆرئیپینیفرین. چوارەم، زۆر بەکارهێنانی قاوە، کەمی ڤیتامین بی 12، نزمبوونەوەی یان بەرزبوونەوەی ئاستی شەکر، تێکچوونی لێدانی دڵ، زۆرچالاکی ڕژێنی پەریسادە، کەمخوێنی، هەندێ حاڵەتی تر، لەم بارەدا دەبێ بە شوێن چارەسەری نەخۆشیەکەدا بگەڕێین. پێنجەم، فشار. جا فشاری ئابووری بێت یان کۆمەڵاتی یان سیاسی فشارەکە بە شێوەیەکی بەردەوام بێت یان ناو بەناو وەکو ئەوەی لە ماوەی تاقیکردنەوەدا ژمارەیەکی زۆری خوێندکار هەست بە دڵەڕاوکێ دەکات بە نەمانی وەرزی تاقیکردنەوەکان دڵەڕاوکێیەکان نامێنێ. تێبینی، هەندێ لە سەرچاوەکان دڵەڕاوکێ دەکەن بە دوو جۆرەوە، بە سوود و بێ سوود. زیان بەخش، دەڵێن هەرکاتێ دڵەڕاوکێ ببێتە هۆی ئەوەی هەستیت بە کارێ سوود بە خۆت بگەینیت و هەوڵی چارەسەری کێشەکە بدەیت ئەوە بە سوودە، هەرکاتێک ئەوەی پێی هەڵدەستیت بێ سوود بێ بە جۆری دووەم ناو دەبرێت، بۆ نموونە خوێندکار گەر ترس و دڵەڕاوکێیەکەی وای لێ بکات زیاتر بخوێنێ و خۆی ماندوو بکات بە سوودە، بەڵام دایکێک کوڕەکەی یان یەکێک لە ئەندامانی خێزانەکەی درەنگ دەگەڕێنەوە بەردەوام بە ناوماڵدا هاتوچۆ دەکات بەبێ ئەوەی هیچ بکات دەڵێت دەستم ناچێتە هیچ کارێ ئەمەیان جۆری بێسوودە. چارەسەرکردن، یەکەم، دانیشتن لەگەڵ نەخۆش بۆ ڕوونکردنەوەی سروشتی حاڵەتەکەی. دووەم، ئەگەر پێویستی کرد و نەخۆش حەزی کرد گفتوگۆکردن لەگەڵ ئەندامانی خێزانەکەی سەبارەت بە حاڵەتی نەخۆشیەکە. سێیەم، هەندێ ڕێنمایی دەروونی وەکو هەناسەدان بە قووڵی و ڕاهێنانەکانی خۆخاوکردنەوە و فێری نەخۆش بکرێت تاکو زاڵ بێت بەسەر حاڵتەکەدا. چوارەم، فێرکردنی نەخۆش بەوەی پەیڤی جوان بە خۆی بڵێ و هەندێ دیمەنی جوان بێنێتە بەرچاوی خۆی تاکو هەست بە ئارامی بکات. پێنجەم، ئەگەر هەر حاڵەتێکی دەروونی تر وەکو خەمۆکی هەبوو بەپێی پێویست چارەسەر بکرێت. شەشەم، گەڕان بەدوای هەر کێشەیەک یان گرفتێک کە نەخۆش هەیەتی، هەوڵدان بۆ چارەسەرکردنی لەڕێی نەخۆش خۆیەوە، خێزان، هاوڕێکانی، توێژەری کۆمەڵایەتی، چارەسازی دەروونی. حەوتەم، ئەو بابەتانەی نەخۆش گرفتی هەیە بەرامبەری هەوڵ بدرێت ڕیزبەند بکرێ یەکە یەکە، پاشان هەوڵی چارەسەریان بۆ بدرێ. هەر هێندەی توانیمان کلیلی یەک گرفت بکەینەوە و چارەسەری بکەین، ئیتر نەخۆش فێر دەبێ گرفتەکانی تر خۆی چارەسەری دەکات. پزیشک و چارەسازی دەروونی و توێژەری کۆمەڵاتی دەتوانن هاوکاری بکەن بەپێی پێویست. هەشتەم، بەئاگابوون لەوەی نەخۆش پەنا نەباتە بەر بەکارهێنانی مادە هۆشبەرەکان و ئەو دەرمانانەی لەسەری ڕادێت و تووشی ئالوودەبوونی دەکات، گەر پێویستی کرد بە بەکارهێنانی دەبێ بۆ ماوەیەکی دیاریکراو بە بڕێکی کەم بێت و ڕێگە نەدرێت نەخۆش ئەو دەرمانانە بکڕێتەوە بەبێ پرسی پزیشک. نۆیەم، دەرمانەکانی دژەخەمۆکی بە چارەسەرێکی گرنگی دڵەڕاوکێ دادەنرێت و نابێتە هۆی ئالوودەبوون. دەیەم، هەندێ نیشانەی دڵەڕاوکێ هەیە وەکو دڵەکوتێ، لەرزین، گەر نەخۆش بێزار بکات دەتوانین دەرمانی پێویستی بۆ بەکار بێنین بەبێ ئەوەی تووشی ئالوودەبوونی بکات. ئایندەی نەخۆش گەر ماوەیەکی کورت بێ زۆربەیان چاک دەبنەوە، گەر ماوەی شەش مانگ زیاتر بێت پێویستی بە چارەسەر هەیە بە زیاتر لە ڕێگەیەک، یەک لە پێنجیان چاک دەبنەوە و ئەوانی تر پێویستیان بە چارەسەری درێژخایەن هەیە. ئەوانەی ماخۆلان بیری خۆکوژیی نیشانەکانی هستریا بورانەوەیان هەیە ئایندەیان زۆر باش نییە. بابەتێکی تر لە بەشی شەشەم حاڵەتی تۆقین Panic Disorder لاپەڕە 82 یەکێکە لە پەشێوە دەروونیەکان کە زۆرجار لای نەخۆش و پزیشکیش بە هەڵە دەستنیشان دەکرێت و بە نەخۆشینێکی جەستەیی دیاری دەکرێت. دەکرێت بە دوو جۆرەوە، یەکەم، نۆبەی تۆقین، لەم بارەدا تاک تووشی تۆقین دەبێت بەبێ هیچ پێشەکیەک و لە ماوەی دە خولەکدا نیشانەکان دەگاتە لوتکە و نیشانەکان ماوەی 20 بۆ 30 خولەک دەخایەنێ، زۆر بە دەگمەن ماوەی کاژێرێکی پێ دەچێت، ڕێژەی تووشبوون نزیکەی 8% دەبێت. نیشانەکانی تۆقین، هەناسەتەنگی، دڵەکوتێ، خێرا لێدانی دڵ، ئازاری سنگ. هەست بە خنکان، نزیکبوونەوە لە مردن، تاک دەڵێت وا هەست دەکەم خەریکە دەمرم، هەناسەم بۆ نادرێ، ئەڵێم ئێستا دڵم دەوەستێ. دەم وشک بوون، عەرەق کردنەوە، لەرزین و ڕاوەشاندن، هەستکردن بە گێژی و لاوازی و هەندێ جار بوورانەوە، هەستکردن بەوەی خۆی گۆڕاوە یان دەوروبەر گۆڕاوە، هەستکردن بەوەی خەریکە کۆنترۆڵی خۆی لەدەست بدات یان خەریکە عەقڵی لەدەست بدات. سڕ بوون، گەرم داهاتن یان هەستکردن بە ساردبوونەوە. دووەم، حاڵەتی تۆقین بریتییە لە چەند نۆبەتێکی تۆقین، تاک لە ترسی ئەوەدایە نۆبەتی تری بۆ بێت، بۆیە ڕێڕەوی ژیانی دەگۆڕێت و زیاتر لە ماڵدا گۆشەگیر دەبێت، ئەمەش کاریگەری گەورەی دەبێت لەسەر ژیانی تاک، ناتوانێت برەو بە ڕەوتی ژیانی بدات، گەر خوێندکار بێت یان فەرمانبەر یان هەر کار و پیشەیەکی تری هەبێت، بەتایبەتی گەر بژێوی کەسانی تر لەسەر ئەم بێت ئەوا کاریگەری لەسەر ژیانی ئەوانیش دەبێت. دەشێ حاڵەتی تۆقین هاوشان بێت لەگەڵ حاڵەتی ئەگۆرەفۆبیا یان بە تەنها بێت. هۆکاری ئەم حاڵەتە زۆری چالاکی نۆرئەدرینێریجیک و کەمی چالاکی گاما ئەمینۆبیوتاریک ئەسید و سوود وەرگرتنیان لەو دەرمانانەی کاریگەریان هەیە لەسەر ئاستی سیرۆتۆنین بەڵگەن لەسەر کاریگەری ئەم مادانە لە هۆکاری ئەم نەخۆشیە. چارەسەر، یەکەم، دەرمانی دژەخەمۆکی بەتایبەتی گروپی تایبەت بە ڕێگر لە گەڕانەوەی سیرۆتۆنین. دووەم، دەرمانەکانی دژە دڵەڕاوکێ بۆ ماوەیەکی کورت و لەژێر چاودێری پزیشکدا. سێیەم، چارەسەری مەعریفی و ڕەوشتی. بابەتێکی تر لە بەشی شەشەم، ترسی کۆمەڵایەتی Social Phobia، بریتییە لە ترسێکی یان دڵەڕاوکێیەکی نەگونجاو تاک هەستی پێ دەکات کاتێک بەرەوڕووی بارێکی کۆمەڵایەتی دەبێتەوە کە لەلایەن کەسانی ترەوە چاودێری دەکرێ یان ڕەخنەی لێ دەگیرێت یان ڕەنگە ڕەخنەی لێ بگیرێت. بەپێی پەیمانگای نیشتیمانی بۆ تەندروستی دەروونی لە ئەمریکا نزیکەی 3% و 7% دانیشتوانی ئەمریکا کە تەمەنیان لە نێوان 18 بۆ 54 ساڵە ترسی کۆمەڵایەتیان هەیە نزیکەی 5 ملیۆن هاوڵاتی دەکات زۆربەی توێژینەوەکان ئاماژە بەوە دەدەن لە مێینەدا زیاترە وەک لە نێرینە. هۆکاری ئەم حاڵەتە گەلێک هۆکاری کۆمەڵایەتی و دەروونی و بایۆلۆجی کاریگەری هەیە لە سەرهەڵدانی ترسی کۆمەڵاتی بۆ نمونە ئەو باوانەی کە زۆر بایەخ بە منداڵەکانیان دەدەن و بواری چالاکیان لێدەگرن لە هەموو کارێکی ژیانیاندا دەست وەردەدەن بواری هەناسە بۆ منداڵەکانیان ناهێڵنەوە ئەگەری توشبوونی منداڵەکانیان بە ترسی کۆمەڵاتی زیاترە لە منداڵانی تر. بەسەرهاتی ناخۆشی ژیان لە سەرەتای تەمەندا کاریگەری ئاشکرای هەیە لەسەر ئایندەی تاک و سەرهەڵدانی ترسی کۆمەڵایەتی. هەروەها هۆکاری بۆماوە کاریگەری ڕوونی هەیە لە دوانەی دوو زەردێنە 15% و لە دوانەی یەک زەردێنە 25%. سەرەڕای ناهاوسەنگی لە ئاستی سیرۆتۆنین و دۆپامین و گاما ئەمینۆ بیوتاریک ئەسید. نیشانەکانی دەشێ سنووردار بێ بۆ هەندێ باری کۆمەڵایەتی دیاریکراو یان گشتگیر بێ بۆ زۆربەی بارە کۆمەڵایەتیەکان وەکو ئەوەی ئاخاوتن لە نێوان کۆمەڵی خەڵکیدا، لێدوان بۆ هۆکارەکانی ڕاگەیاندن، چاوپێکەوتنی خەڵکی نامۆ، بەخێرهاتنکردنی میوان، نانخواردن لە چێشتخانەی گشتیدا، ترسان لە چوونە ناو دوکانەوە بە تەنها بۆ کڕینی پۆشاک و پێداویستی، قسەکردن لەگەڵ کەسانی بەرپرسدا. بۆ نموونە دەشێ خوێندکارێک زۆر زیرەک بێت بەڵام لە پۆلدا بەشداری وەڵامی پرسیارەکان نەکات چونکە ترسی ئەوەی هەیە هەڵە بکات، لەو کاتەدا هەست دەکات هەناسەی تەنگ دەبێ و دڵی خێرا لێدەدا و دەمی وشک دەبێ و گەلی نیشانەی دی وای لێدەکات زیرەکی و بەهرەی خۆی دەرنەخات. نیشانەکان سەرجەم کۆئەندامی لەش دەگرێتەوە. کۆئەندامی سوڕان، دڵەکوتێ، خێرا لێدانی دڵ، سنگ کێشە. کۆئەندامی هەناسە، ناڕەحەتی هەناسەدان، هەستکردن بە خنکان. کۆئەندامی هەرس، دەم وشکبوون، دڵ تێکەڵاتن، ژان و پێچ لە ڕیخۆڵەکان. کۆئەندامی دەمار، مێروولەکردن و سڕبوونی دەمارەکان و لەرزین. کۆئەندامی میز، میزەچوچکێ و زوو زوو میزکردن. سەرگێژبوون، بەرچاوڕەشبوون، ترسی لەدەستدانی کۆنترۆڵ، ترس لە مردن، گەرم داهاتن، هەوڵدەدا لەو شوێن و چالاکیانە خۆ بە دوور بگرێ و بیانوویەک دەدۆزێتەوە بۆ بەشداری نەکردن. چارەسەر، یەکەم چارەسەری سلوکی و مەعریفی، دووەم تەکنیکی چارەسەرکردنی دڵەڕاوکێ، سێیەم ڕاهێنان لەسەر چالاکیە کۆمەڵایەتیەکان، چوارەم بەکارهێنانی دەرمان بۆ ماوەیەکی دیاریکراو لەژێر چاودێری پزیشکدا. ماکەکانی نەخۆشیەکە ترسی کۆمەڵایەتی گەر چارەسەر نەکرێ دەبێتە هۆی سنووردارکردنی چالاکیەکانی ژیان، گرنگترینیان ئەمانەن، یەکەم، بەکارهێنانی مەی و مادە هۆشبەرەکان بۆ زاڵبوون بەسەر حاڵتەکەدا، بەڵام سات بە سات خراپتر دەبێ و گیرۆدەی زیانەکانی ئەم مادانەش دەبێ. دووەم، بە زەحمەت دەتوانێت هاوڕێ پەیدا بکات. سێیەم، سنوورداری خوێندن یان کارکردن هەرگیز توانای ڕاستەقینەی خۆی بەدەر ناکەوێ، بۆیە لە بواری خوێندن و کاردا مافی خۆی وەرناگرێ. چوارەم، نزیکەی 34% بیری خۆکوژییان هەیە و 12%یان هەوڵی خۆکوژییان هەیە. پێنجەم، زۆر جار ترسی کۆمەڵاتی هاوشان دەبێت لەگەڵ نەخۆشیە دەروونیەکانی تردا بۆ نموونە 20% بۆ 35%یان خەمۆکیان هەیە و نزیکەی 13% حاڵەتی تۆقینیان هەیە و نزیکەی نیوەیان ترسی تایبەتیان هەیە و 34%یان حاڵەتی وەسواسیان هەیە. بە شێوەیەکی گشتی نزیکەی 80%یان جگە لە ترسی کۆمەڵایەتی حاڵەتێکی دەروونی تریان هەیە. زۆر گرنگە ترسی کۆمەڵاتی لە شەرمکردن جیا بکەینەوە، ئەویش بەوەی شەرمکردن کاتێک ڕوودەدا کە پەیوەندی بکەیت بە خەڵکیەوە، بەڵام ترس لەو کاتە و تەنانەت لە کاتی چاوەڕوانی بۆ پەیوەندیکردنیشدا ڕوودەدا. شەرم هۆکارەکەی دەروونییە، بەڵام ترس هۆکارەکەی دەروونی و کیمیاویشە. چارەسەری شەرم بە ڕێنمایی دەروونی دەبێت، بەڵام ترس بە ڕێنمایی و دەرمان. لە حاڵەتی شەرمدا تۆقین ڕوونادات، بەڵام لە ترسدا ڕەنگە ڕووبدات. ئایندەی نەخۆش. بە بەکارهێنانی دەرمان و چارەسەری دەروونی 90%یان چاک دەبنەوە. حاڵەتێک، کوڕێکی تەمەن 28 ساڵ دانیشتووی شار، خوێندنی ناوەندی تەواو کردووە، لە یەکێک لە فەرمانگەکانی میریدا کار دەکات، لە ڕووی کۆمەڵایەتییەوە دابڕانێکی ئاشکرای هەیە، تەنانەت لە ئاهەنگی ژنهێنانی براکەی بەشداری نەکردووە، هەر لەبەر ترس لە تێکەڵبوون نەچۆتە زانکۆ یان پەیمانگا. گرفتی سەرەکی نەتوانینی هاوسەرگیرییە، چونکە هەست بە ترسێکی گەورە دەکات لەوەی لەگەڵ مێدا گفتوگۆ بکات، بە تەنیا ناچێتە هیچ چێشتخانەیەک لە ترسی چاوی خەڵکی. پاش چوار مانگ لە ڕێنمایی دەروونی و چارەسەر بە دەرمان ماوەیەک پێش ئێستا چووە ژیانی هاوسەریەوە. بابەتێکی تر لە بەشی شەشەم، ترسی تایبەت دیاریکراو یان ترسی سادە، Simple Phobia، لاپەڕە 87، بریتییە لە ترسانێکی بێ پاساو لە شتێک یان دیاردەیەکی دیاریکراو، ڕێژەی تووشبوون نزیکەی 11%، نێر زیاتر تووش دەبێت وەک لە مێ، بەڵام ترس لە گیانداران لە مێدا زیاترە. هۆکاری ئەم حاڵەتە، یەکەم، بەپێی تیۆری شیکارە دەروونییەکان و هۆکەی دەگەڕێتەوە بۆ ترسێکی دیاریکراو لە نەستدا، بەپێی کات خۆی دەنوێنێ لە هەستدا بە ترسان لە شتێکی تر. دووەم، بەپێی تیۆری فێرکاری هۆکەی دەگەڕێتەوە بۆ فێرکردن لە قۆناغەکانی سەرەتای تەمەندا، منداڵ فێر دەکرێت لە دیاردە و شتەکانی دەوروبەر بترسێ. سێیەم، بۆماوە، لە دوانەی یەک زەردێنە 25%، لە دوانەی دوو زەردێنە 11%. جۆرەکانی، یەکەم، ترس لە گیانداران، مشک، مار، سیسرک، کوللە و هەتا دوایی، لە قۆناغەکانی منداڵیەوە سەرهەڵدەدات. دووەم، ترس لە دیاردە سروشتیەکان، هەورە بروسکە، باران، لافاو، زریان و هەتا دوایی بە هەمان شێوە لە منداڵیەوە سەرهەڵدەدات. سێیەم، ترس لە شوێنی دیاریکراو، بەرزکەرەوە، مەسعەد، پرد، شوێنی داخراو و هەتا دوایی. چوارەم، ترس لە خوێن، دەرزی لێدان، ترس لە بینینی خوێن یان برینداری یان دەرزی لێدان زۆرجار لەگەڵیدا دەبورێتەوە. پێنجەم، جۆرەکانی تر وەکو ترس لە نەخۆشی یان ترس لەوەی شتێک نەبێ پاڵی پێوە بدات. چارەسەر، ترسی تایبەت هەمیشە لە ڕێی چارەسەری کرداریەوە سلوکیەوە چارەسەر دەکرێ ئەویش بە، یەکەم کەمکردنەوەی هەستەوەری، بەوەی هێدی هێدی لەو شتەی نزیک بکەیتەوە کە لێی دەترسێ، بۆ نمونە هەر جارەی نهۆمێک بەرزتر دەڕوات بە هاوکاری یەکێک، یان گەر لە گیاندارێک دەترسێ بە هەمان شێوە وردە وردە لەو گیاندارە نزیک دەکرێتەوە. دووەم، نوقم کردن، واتە ڕاستەوخۆ بەبێ پێشەکی بەرەو ڕووی حاڵەتەکە دەکرێتەوە، بۆ نمونە گەر لە مشک دەترسێ دەخرێتە ژوورێکەوە کە چەند مشکێکی تێدا بێت، یان گەر لە بەرزی دەترسێت دەبرێتە سەربانی باڵەخانەیەکی چەند نهۆمی. سێیەم، ڕۆڵ بینین، هەوڵ دەدرێت لە ڕێی نواندنەوە وای لێ بکرێت ترسەکەی کەم ببێتەوە. بابەتێکی تر لە بەشی شەشەم agoraphobia لاپەڕە 89. مەبەست لێی ترسانە لە شوێنی کراوە، بەڵام بۆ ترس لەم شوێنانەش بەکاردێ. بازاڕ و سوپەرمارکێت، پاس و شەمەندەفەر، قەرەباڵخی. هەر شوێنێک کە نەتوانرێ بەجێ بهێڵرێ بەبێ ئەوەی ببێتە جێی سەرنج ڕاکێشانی هۆشپێدانی دەوروبەر وەکو کورسی ناوەڕاستی شانۆ. ڕێژەی تووشبوون نزیکەی 2% دەبێت، مێ سێ هێندەی نێر تووشی دەبێت، گەر چارەسەر نەکرێ ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێ تا وای لێ دێت زوربەی کات لە ماڵدا دەبێ و زۆر بە کەمی دەچێتە بازاڕ و ژیانی ئاسایی نامێنێت. لە هەندێ حاڵەتی قورسدا لە ماڵ ناچێتە دەرێ، گۆشەگیر دەبێ، چاوەڕێیە کەی نۆبەکەی بۆ بێت. agoraphobia دەشێ هاوشان بێت لەگەڵ نۆبەی تۆقین یان بەبێ تۆقین بێت، بە هەمان شێوەی حاڵەتی تۆقین چارەسەر دەکرێت، دەتوانین هاوسەرەکەی یان یەکێک لە ئەندامانی خێزان وەکو یاریدەدەری چارەساز بەکاربێنین. بابەتێکی تر لە بەشی شەشەم وەسواسی عەمەلی Obsessive Compulsive Disorder لاپەڕە 90 بریتییە لە سەرهەڵدانی حاڵەتێکی دەروونی کە هەمان بیر، بۆچوون، وێنە چەندبارە دەبێتەوە لە مێشکی تاکدا و دڵنیایە لەوەی لە ناخی خۆیدا سەرهەڵدەدات نەک لە دەرەوە بەسەریدا بسەپێنرێ و هەوڵی بەرەنگاربوونەوەی دەدات، بەڵام زۆرجار بێهودەیە و ناچار دەبێت شوێنی ئەو بیروبۆچوونانە بکەوێت و کاتێکی زۆری خۆی بەو بابەتانەوە دەکوژێت. گەر شوێن ئەو بیرانە بکەوێت بڕێک بۆ ماوەیەکی کاتی هەست بە ئارامی دەکات، بەڵام کاتێکی زۆری لێ دەگرێت و بەردەوام بابەتی بێماناتر و سەیرتر بە مێشکیدا دێت، بۆ نموونە. تاک بەردەوام بە بیریدا دێت کە قسەی ناشرین یان ڕەفتارێکی ناشیاو یان کوفر بکات بەبێ هیچ هۆیەکی دیار، یان بە بیریدا دێت زیان بە دەوروبەر بگەیەنێ یان دووبارەکردنەوەی ژماردنی ژمارەکان بە شێوەیەکی دیاریکراو، هەندێ جار ئەم بارە لە سنووری بیرکردنەوە تێدەپەڕێت و دەچێتە بواری کردارەوە وەکو دووبارە و چەندبارە دەستشتن، هەندێ جار تاک ماوەی چەند کاژێرێ بەم کارەوە خەریک دەبێ. سەڕای ئەوەی دەزانێ دەستی پاکە یان ئەم کاری زیادەڕۆیی تێدایە. چەندبارەکردنەوەی قامەت بەستن لە نوێژدا. شەوان چەند جارێ دەست دەدات لە دەرگای ژوورەکە بۆ دڵنیابوون لە داخستنی، سەڕای ئەوەی دەزانێ کە دەرگاکە داخراوە. ڕێکخستنی کەلوپەلەکانی بە شێوەیەکی زۆر ورد و بەدیقەت، کە تەنها لای تاکی واسواس مانای هەیە و لای کەسانی دەوروبەری بە نائاسایی ناودەبرێت. هەندێ جار پەیوەندی نێوان ئەو بیرانە و ئەو ڕەفتارانەی دەیکات بە ڕوونی دیارە، وەکو ئەوەی گومانی ئەوەی هەیە شتەکان پیسن، بۆیە بەردەوام دەستی دەشوات یان دەست نادات لە شتەکانەوە تاکو پیس نەبێت، یان گومانی لە باوەڕی خۆی هەیە بۆیە چەندەها جار شایەتمان دووبارە دەکاتەوە و قورئان دەخوێنێ و بەردەوام نوێژ دەکات تاکو ئیمانی سەلامەت بێ. لە هەندێ حاڵەتی تردا ئەم پەیوەندیە ڕوون نییە، وەکو ئەوەی تاک هەڵدەستێ بە لەبەرکردنی پۆشاکەکانی بە شێوەیەکی دیاریکراو و. دەبێت چەند ڕەفتارێک بکات پێش لەبەرکردنی پۆشاکەکەی کە هیچ پەیوەندیەک نییە لە نێوان ئەو ڕەفتارانە و خۆگۆڕین. ئەم حاڵەتە نزیکەی 0% و 5% بۆ 2% خەڵکی تووشی دەبن و ڕێژەی تووشبوونی نێر و مێ تا ڕادەیەک یەکسانە. 70% حاڵەتەکان پێش تەمەنی 25 ساڵی ڕوودەدەن و 15%یان دوای تەمەنی 35 ساڵی. هۆکاری ئەم حاڵەتە. یەکەم بۆ ماوە، بەڵام نەک بەو مانایەی گەر باوان ئەم حاڵەتەیان هەبوو منداڵەکانیان تووش دەبن، بەڵکو لەو تێڕوانینەوە کە ئەگەری تووشبوون زیاد دەکات بۆ 3% بۆ 7%. دوانەی یەک زەردێنە 50% بۆ 80% و دوانەی دوو زەردێنە 25%. دووەم، پەروەردەکردن، پەروەردەکردنی منداڵ لەسەر شێوازێکی تایبەت بەتایبەتی لەلایەن دایکی واسواسەوە وا دەکات ئەگەری تووشبوون زیاتر بێت. سێیەم، ئاستی سیرۆتۆنین، دابەزینی ئاستی سیرۆتۆنین لە مێشکدا دەبێتە هۆی سەرهەڵدانی ئەم حاڵەتە، بۆیە لە چارەسەردا پشت بەو مژادانە دەبەسترێ کە ئاستی ئەم مادەیە لە مێشکدا زیاد دەکەن. زۆر گرنگە بۆ پزیشک کە ئەم حاڵەتە لە تەنگژەی دڵەڕاوکێی گشتی و خەمۆکی و سکیزۆفرینیا جیا بکاتەوە، سەرەڕای دڵنیابوون لە نەبوونی نەخۆشیی جەستەیی. چارەسەر. یەکەم، هەوڵدان بۆ چارەسەرکردنی هەر نەخۆشیەک کە هاوشان بێت لەگەڵیدا وەکو خەمۆکی. دووەم، ڕوونکردنەوەی هۆکار و نیشانەکانی نەخۆشیەکە بۆ تاک و خێزانەکەی کە ئەم حاڵەتە جێی ترس نیە و چارەسەر دەبێت. سێیەم، بەکارهێنانی دەرمانی دژە دڵەڕاوکێ بۆ ماوەیەکی کورت گەر پێویستی کرد لەژێر فشاری نەخۆش یان کەسوکاری نەخۆش بۆ ماوەی زیاتر لە پێویست بەکار نەهێنرێ چونکە دەبێتە هۆی ئالوودەبوون. چوارەم، پەیڕەویکردنی ڕاهێنانەکانی خۆخاوکردنەوە و تێفروسماندن بە خود تاکو زاڵ بیت بەسەر ئەو بیرانەدا. پێنجەم، پەیڕەویکردنی ڕێنمایەکانی چارەسازی دەروونی و پزیشکی دەروونی کە دەدرێت بە تاک لە کاتی دانیشتنەکانی چارەسەری دەروونیدا. شەشەم، بەکارهێنانی دەرمانەکان بە بڕی پێویست و بۆ ماوەی دیاریکراو کە لەلایەن پزیشکەوە دیاری دەکرێت بەکاربهێنرێت، لە زۆربەی حاڵەتەکاندا 16 بۆ 24 هەفتەیە، گەر پێویستی کرد بۆ ماوەیەکی درێژتریش بەکاردەهێنرێت، چونکە نابێتە هۆی ئالوودەبوون. حەوتەم، گرنگترین دەرمان کە بەکاردەهێنرێت دەرمانەکانی دژەخەمۆکی بەتایبەتی ئەو گروپەیان کە تایبەتمەندە بە کەمکردنەوەی گەڕانەوەی مادەی سیرۆتۆنین بۆ دەمارەخانەکان بەمەش ئاستی سیرۆتۆنین بەرز دەبێتەوە، نمونەی ئەم گروپەش وەک فلوکستین و سێرترالین و پارۆکستین و سیتالۆپرام و هەتا دوایی. ئایندەی تاک، دوو لە سێی حاڵەتەکان لە ماوەی کەمتر لە ساڵێکدا چاک دەبنەوە بە بەکارهێنانی دەرمانی پێویست و ئەوانی تر یەک لە سێ حاڵەتەکەیان چاک دەبێ بەڵام ناو بە ناو نیشانەکانیان سەرهەڵدەداتەوە و پێویستیان بە ڕێنمایی و چارەسەری درێژخایەن دەبێت. 20% بۆ 30% بە تەواوی چاک دەبنەوە. 40% بۆ 50% چاکبوونەوەیەکی مامناوەندە. 20% بۆ 40% دەبێتە حاڵەتێکی درێژخایەن. ئەو هۆکارانەی ئایندەی تاک خراپ دەکەن. یەکەم، بوونی وەسواسی کرداری. دووەم، لە تەمەنێکی کەمەوە لە منداڵیەوە یان لە سەرەتای هەرزەکاریەوە دەست پێ بکات. سێیەم، ماوەیەکی زۆر بخایەنێت. چوارەم، هاوشان بێت لەگەڵ خەمۆکی. پێنجەم، واتە پەیوەندی نەبێت بە جۆری واسواسیە فکریەکەوە. شەشەم، بوونی وەهم. حەوتەم، پەشێوی کەسێتی وەکو کەسێتی واسواسی یان schizotypal. پەیامەکان بۆ تاک و خێزان. یەکەم، بە هیچ جۆرێک پێویست ناکا بۆ چارەسەری ئەم حاڵەتە سەردانی کەسانی ناشارەزا بکرێت کە ناوی خۆیان ناوە مەلا و شێخ، چونکە ئەمە کاری ئەوان نییە و زۆربەی جار لە بری چاککردنەوە حاڵەتەکە خراپتر دەکەن بەهۆی ئەو شێوازە نامرۆڤانەی بەکاری دێنن لە چارەسەردا، کە نە ئایینی پیرۆزی ئیسلام و نە زانستی پزیشکی و نە یاسای وڵات ڕێگەی بەم کارە نەداوە. دووەم، ئەم حاڵەتە نەنگی نییە و نابێتە هۆی لەدەستدانی هۆشمەندی. سێیەم، ئەم حاڵەتە چارەسەری هەیە و دەتوانرێت لە ڕێی دەرمان و جەلسەی دەروونیەوە چارەسەر بکرێت. چوارەم، تاکو زووتر سەردانی پزیشک بکەیت ئەگەری چاکبوونت زۆرتر و باشترە. پێنجەم، ئەگەر تاکێکی خێزانەکەت ئەم بارەی هەبوو دەبێت خۆت بە دوور بگری لە توانج لێدان و قسەی ناشیرین چونکە بەم کارەت بارەکە خراپتر دەکەیت نەک باشتر، بەم کارەت وا دەکەیت ئەو کەسە زیاتر ناڕەحەت بێت. شەشەم، هەوڵ مەدە فشار بخەیتە سەر تاک بۆ زوو چاک بوونەوە، چونکە ئەوەی ئەو هەستی پێ دەکات تۆ ناتوانی بە ئاسانی لێی تێبگەیت. هەوڵبدە هاوڕێ بیت نەک فشارێکی زیاتر. بابەتێکی تر لە بەشی شەشەم، پەشێوی پاش زەبری دەروونی، Post Traumatic Stress Disorder، لاپەڕە 93. هەموو برینێک بینراو نییە. بە شێوەیەکی گشتی دەتوانین پێناسەی ئەم حاڵەتە بکەین بەوەی یەکێکە لە حاڵەتەکانی دڵەڕاوکێ، بریتییە لە شڵەژانێکی دەروونی یان سۆزداری تەشەنە دەکات پاش تووشبوونی کەسێک بە ڕووداوێکی زەبراوی توند کە لە میانەیدا هەست بە ترسێکی زۆر دەکات یان ڕووداوێکی هاوشێوە دەبینێت کە تووشی یەکێکی تر دەبێت، ڕێژەی تووشبوون لە مێدا 10% بۆ 12% دەبێت و لە نێردا 5% بۆ 6% دەبێت. هەموو تەمەنێ ئەگەری تووشبوونی هەیە بەتایبەتی لە لاوێتیدا. نیشانەکانی، یەکەم، دووبارە بوونەوەی وێنەی ڕووداوەکە. گەڕانەوەی بەردەوامی ڕووداوەکە لە شێوەی شاڵاودا بۆ سەر بیر، بیری هێرشبەر و خەیاڵ کە دەبێتە هۆی گرژی و خەمباری. دووبارەبوونەوەی خەوی ناخۆشی پەیوەنددار بە ڕووداوەکەوە. وا ڕەفتارکردن یان هەستکردن بەوەی ڕووداوەکە دووبارە دەبێتەوە، هەستکردن بەوەی لە ڕووداوەکەدا دەژی، یان بوونی هەڵوەستە یان بە هەڵە ڕاڤەکردنی شتەکانی دەوروبەر بۆ ئاقارێک کە ڕووداوەکە ڕوو دەداتەوە. گرژی دەروونی کاتێک بەرەو ڕووی شتێک دەبێتەوە ئەو ڕووداوەی بیر دەخاتەوە. گۆڕانکاری فسیۆلۆژیک کاتێک بەرەو ڕووی شتێک یان ئاماژەیەکی دەرەکی یان ناوەکی دەبێتەوە کە ڕووداوەکەی دێنێتەوە یاد. دووەم، خۆ بەدوورگرتن یان خۆلادان، سیان یان زیاتر لەمانەی خوارەوە. هەوڵدان بۆ خۆبەدوورگرتن لەو فکر و هەست و گفتوگۆیانەی پەیوەندیان بە ڕووداوەکەوە هەیە. هەوڵدان بۆ خۆبەدوورگرتن لەو چالاکی و شوێن و کەسانەی ڕووداوەکەی دێننەوە یاد. نەتوانینی وەبیرهێنانەوەی بەشێکی گرنگی ڕووداوەکە. کەمبوونەوەی ئارەزوو و توانای بەشداریکردن لە چالاکییەکاندا بە شێوەیەکی بەرچاو. هەستکردن بە نامۆیی و دابڕان لە خەڵکی. تەسکبوونەوەی لایەنی سۆزداری ناتوانێت هەست بە خۆشەویستی بکات. هەستکردن بە تەسکبوونەوەی خەونەکانی دواڕۆژ بێباوەڕی بەرامبەر بەوەی بتوانێت ژیانی هاوسەری پێک بێنێ منداڵی ببێت تەمەنی ئاسایی هەبێت. سێیەم، نیشانەکانی بە ئاگایی، لایەنی کەم دوانی لەمانەی خوارەوە هەبێت، بە زەحمەت خەولێکەوتن یان بەردەوامبوون لە نووستن، گرژی و نۆبەی هەڵچوون، گرفتی هۆشپێدان، زیادەڕۆیی لە بەئاگابوون، زیادەڕۆیی لە وەڵامدانەوەی جەستەیی. سەرڕای ئەمانە دەشێ تاک هەندی نیشانەی تری هەبێت وەک شەرمکردن و کەمبوونەوەی چالاکی کۆمەڵایەتی و هەندێ ڕەفتاری نادروست بۆ زاڵبوون بەسەر حاڵەتەکەدا وەک پەنابردنە بەر جگەرەکێشان و خواردنەوە، گرفت لە هۆشپێدان و بیرکردنەوەدا، هەستکردن بە ئازار لە زوربەی بەشەکانی لەشدا، بەتایبەتی گەر شوێنێکی لە ڕووداوەکەدا زیانی پێگەشتبێت. دەشێ نیشانەکان هاوشان بن لەگەڵ هەندێ پەشێوی دەروونی تردا وەکو دڵەڕاوکێ، خەمۆکی، ترس، تۆقین و هەتا دوایی. بۆ ئەوەی یەکێک دەستنیشان بکەین بەوەی حاڵەتی تەنگژەیی پاش زەبری دەروونی هەیە، دەبێت نیشانەکانی کۆمەڵەی 1+2+3 لایەنی کەم مانگێک بخایەنێت و کاربکاتە سەر توانای کارکردن و پەیوەندی کۆمەڵایەتی بە شێوەیەکی ئاشکرا. هەندێ جار ئەو ڕووداوە دەبێتە سەرەتای سەرهەڵدانی حاڵەتێکی دەروونی، بەتایبەتی گەر تاک ئامادەباشی تێدابێت بۆ ئەو حاڵەتە و هەندێ توێژینەوە ئاماژە بەوە دەدەن لە ماوەی شەش مانگی دوای ڕووداوێکی ترسناک یان ناخۆش ئەگەری خەمۆکی بە شەش هێندە و سکیزۆفرینیا بە سێ هێندە زیاد دەکات. جۆرەکان، یەکەم، کورتخایەن، گەر نیشانەکان کەمتر لە سێ مانگی خایاند. دووەم، درێژخایەن، گەر نیشانەکان زیاتر لە سێ مانگی خایاند. سێیەم، دواکەوتوو، گەر سەرهەڵدانی نیشانەکان پاش شەش مانگ یان زیاتر بێت. کێن ئەوانەی ئەگەری توشبوونیان هەیە؟ یەکەم، هەر کەسێک توندوتیژی بەرامبەر بکرێت. دووەم، قوربانیانی توندوتیژی خێزانی. سێیەم، ئەوانەی دەستدرێژی سێکسیان دەکرێتە سەر. چوارەم، ئەوانەی تووشی فڕاندن دەبن بەرەوڕووی دەستدرێژی جەستەیی یان سێکسی دەبنەوە. پێنجەم، قوربانیانی ڕووداوی ڕێوبان، تەقینەوە، ئاگرکەوتنەوە، کرداری تیرۆرستی. شەشەم، قوربانیانی ڕووداوە سروشتییەکان وەکو بوومەلەرزە، زەمینلەرزە، لافاو، بورکان. حەوتەم، ئەو سەربازانەی لە جەنگدا بەشداری دەکەن. هەشتەم، ئەوانەی دەستنیشان دەکرێن بەوەی نەخۆشییەکی مەترسیداریان هەیە یان پێویستیان بە نەشتەرگەرییەکی گەورە هەیە. نۆیەم، لەدەستدانی کەسوکار بەتایبەتی کەسوکاری پلە یەک. دەیەم، لەدەستدانی ماڵ و دارایی و پیشە. مەرج نییە هەر کەسێک یەکێک یان زیاتر لەم ڕووداوانەی بەسەردا هات یان بینی دووچاری تەنگژەی پاش زەبری دەروونی ببێت. وەک وتمان مێینە نزیکەی 10% و نێرینەش نزیکەی 5% واتە مێ دووهێندەی نێر ئەگەری تووشبوونی هەیە. بەڵام هەندێ هۆکار هەن وا دەکەن تاک ئەگەری تووشبوونی زیاتر بێت لەوانە. یەکەم، ڕووداوەکە زۆر توند و بەهێز بێت. دووەم، ڕووداوەکە ماوەیەکی زۆر بخایەنێت. سێیەم، پێشتر تەنگژە یان پەشێوی دەروونی هەبووبێت. چوارەم، نەبوونی پاڵپشتی خێزانی یان هاوڕێی نزیک کە هاوکاری بکات. پێنجەم، ئەندامێکی تری خێزانەکە حاڵەتی پەشێوی پاش زەبری دەروونی هەبێت. شەشەم، ئەندامێکی تری خێزانەکە حاڵەتی خەمۆکی هەبێت. هەندێ هۆکاری تر هەن وا دەکەن حاڵەتەکە خراپتر بێت گرنگترینیان. گەر ڕووداوەکە کتوپڕ و چاوەڕان نەکراو بێت. گەر ڕووداوەکە بۆ ماوەیەکی درێژ بەردەوام بێت. کەوتنە ناو ڕووداوەکە وەکو گەمارۆیەک بێت و نەتوانیت لێی ڕزگار بیت. دەستکردی مرۆڤ بێت و هەڕەشە بێت لەسەر ژیان و تەندروستی. قوربانی زۆری لێ بکەوێتەوە و لە نێوانیاندا منداڵیشی تێدا بێت. ببێتە هۆی شێواوی جەستە و کەمئەندامبوون وەک لەدەستدانی دەست، قاچ و شوێنەکانی تر. کامیان کاریگەری زیاترە، ئەو ڕووداوانەی دەستکردی مرۆڤن یان سروشتی؟ بەڵێ، وەک وتمان ڕووداوەکان دوو جۆرن. کاریگەری ئەو ڕووداوانەی دەستکردی مرۆڤن زۆر زیاترە لە ڕووداوە سروشتیەکان، بەهۆی ئەوەی ڕووداوە سروشتیەکان تاک بەوە سەبووری و ئارامی خۆی دەداتەوە کە دەسەڵاتی نییە و کاری خواوەندە و بەرامبەر کاری خوا هیچی پێناکرێ و کەمتر هەست بە شەرمەزاری دەکات و کەمتر لۆمە دەکرێ لەلایەن کەسانی ترەوە، ئەمە وای لێدەکات پاڵپشتی زیاتر بێت و کەسانێکی زۆر دڵنەوایی بکەن، بەڵام ڕووداوەکانی دەستی مرۆڤ بە هێندەی ئەوانەی دڵنەوایی دەکەن هەمان ژمارە یان زیاتر لۆمەی دەکەن، ئەی نەت دەتوانی وا بکەی گەر وات نەکردایە؟ ئەی نەت دەتوانی فڵانە شت بکەی؟ ئەم ڕستانە لە بری ئەوەی برینی ساڕێژ بکەن زامەکانی قوڵتر دەکەن و تووشی برینی دووەمی دەکەن کە کاریگەری دەروونی لە برینەکانی ڕووداوەکە کەمتر نییە. سەڕای بیری تۆڵەسەندنەوە کە کاتێکی باش دەگرێت وا لە تاک دەکات ئێستای بە ڕوونی نەبینێت و بڕیارەکانی دروست نەبێ. کامیان کاریگەرترە یەک ڕووداو یان چەند ڕووداوێک؟ ئەوەی ئاشکرایە یەک ڕووداو دەشێ ببێتە هۆی پەشێوی پاش زەبری دەروونی، بەڵام چەند ڕووداوێک دەبێتە پەشێوی پاش زەبری دەروونی. ئاڵۆز. زۆربەی حاڵەتەکانی پەشێوی پاش زەبری دەروونی لە ماوەی کەمتر لە شەش مانگدا چاک دەبنەوە، بەڵام ئەوانەی تووشی پەشێوی پاش زەبری دەروونی ئاڵۆز دەبن ماوەی چەند ساڵێکیان دەوێت بۆ چاکبوونەوە. ڕێژەی ئەوانەی تووشی پەشێوی پاش زەبر دەبن بەپێی جۆری ڕووداوەکە، بێگومان قوربانیانی ڕووداوەکە جیاجیان، بە هەمان ڕێژە تووشی پەشێوی پاش زەبری دەروونی نابن، ئەمەی خوارەوە چەند ڕێژەیەکە. یەکەم، 2% قوربانیانی هەر ڕووداوێک. دووەم، 30% قوربانیانی جەنگی ڤێتنام. سێیەم، 65% قوربانیانی دەستدرێژی گەر سێکسی نەبێت. 84% ی ئەو ژنانەی لە شێلتەرەکاندا تووشی توندوتیژی دەبن. پێنجەم، 60% ی ئەوانەی دەفڕێنرێن. چارەسەر، یەکەم، جەلسەی دەروونی. بە یەکێک لە ڕێگە چارە گرنگەکان دادەنرێت بە پەیڕەوکردنی ڕێنمایەکانی چارەسازی دەروونی بڕێکی بەرچاو لە نەخۆشەکان سوودمەند دەبن. دووەم، بەکارهێنانی دەرمان بە تایبەتی ئەو دەرمانانەی کاریگەریان لەسەر مادەی سیرۆتۆنین هەیە، هەروەها بۆ ماوەیەکی کورت دەتوانین دەرمانەکانی دژە دڵەڕاوکێ بەکاربێنین و لە هەندێ حاڵەتدا پێویستمان بە حەبی پرۆپرانۆلۆل دژە سایکۆسس دەبێ. بێگومان بڕ و جۆری دەرمان و ماوەی بەکارهێنانی لەلایەن پزیشکەوە دیاری دەکرێت. ماکەکانی، گەر چارەسەر نەکرێ دەشێ تاک تووشی خەمۆکی خراپ بەکارهێنانی دەرمان و مادە هۆشبەرەکان بیری خۆکوژی و ئەگەری خۆکوشتن ببێ. ئایندەی تاک. چاکبوونەوە ئایندەیەکی گشتییە نەک تاک و تەرا. زۆربەیان بە تەواوی چاک دەبنەوە و دەشێ بڕێکی کەمیان حاڵەتەکەیان ببێتە درێژخایەن و پێویستیان بە چارەسەر و چاودێری درێژخایەن ببێت. بەشی حەوتەم، تێکچوونی کەسێتی، Personality Disorders، لاپەڕە 101. زۆر کات گوێبیستی ئەوە دەبین کەسێک کەسێتی بەهێزە و یەکێکی تر لاوازە، کەسێک زۆر عاتیفە و یەکێکی تر دڵڕەق، یەکێک زۆر کراوەی و یەکێکی تر زۆر وشک، ئەمانە و گەلێک تایبەتمەندی تر کە لە کەسێتی تاکدا هەیە. هەندێ تێبینی گرنگ. یەکەم، باسکردن لەم بابەتە مانای ئەوە نییە هەر کەسێکمان دی بڕێک لەم نیشانانەی هەبوو واتا تێکچوونی کەسێتی هەیە. دووەم، مەرج نییە تاک هەموو تایبەتمەندییەکانی جۆرێکی هەبێت، دەشێ نیشانەی دوو جۆر کەسێتی یان زیاتری هەبێت بەبێ ئەوەی پێناسەی تێکچوونی کەسێتی بەسەردا بسەپێنرێ. سێیەم، مەرجە تێکچوونی کەسێتی پێش تەمەنی 18 ساڵی دەست پێ بکات و تاک لە کاتی دەستنیشانکردندا دەبێت تەمەنی لە 18 زیاتر بێت. چوارەم، بۆ دەستنیشانکردنی هەر جۆرێک دەبێت تاک کۆمەڵێک نیشانەی هەبێت، لەم بەشەدا بە گونجاوم نەزانی دیاری بکەم. پێنجەم، بە شێوەیەکی گشتی نزیکەی لە سەتادەی خەڵکی جۆرێک لەم کەسێتیانەیان هەیە، واتە لە سەتا نەوەتی هاوڵاتیان ئاسایین و هیچ کام لەم کەسێتیانەیان نییە. شەشەم، لە ڕێی زانینی کەسێتیەوە دەتوانیت هاوسەری گونجاو بۆ خۆت هەڵبژێریت، چونکە هەندێ جۆر کەسێتی هەیە هەرگیز پێکەوە نایانکرێت، بۆیە دەتوانیت خۆت بە دوور بگریت لێیان بۆ ئەوەی ژیانی خۆت و ئەویش نەکەیتە دۆزەخ. حەوتەم، لە ڕێی زانینی کەسێتی تاکەوە دەتوانین جۆری پیشەی گونجاوی بۆ دیاری بکەین، چونکە هەندێک کەسێتی لە هەندێک کاردا سەرکەوتووە و لە هەندێک کاری تردا ناتوانێت بەڕێوەی بەرێت. هەشتەم، ژیان لەگەڵ ئەوانەی پەشێوی شڵەژانی کەسێتیان هەیە کارێکی ئاسان نییە، لە هەمان کاتا مەحاڵ نییە گەر بتوانن چارەسەری پێویستی بۆ بکەین و بڕێک لێزانانە لەگەڵیدا هەڵسوکەوت بکەین. پۆلێنکردنی پەشێوی شڵەژانی کەسێتی. پەشێوی شڵەژانی کەسێتی پۆلێن دەکرێت بۆ سێ گروپی سەرەکی. یەکەم، کۆمەڵەی گوماناوی. پەشێوی شڵەژانی کەسێتی گوماناوی، پەشێوی شڵەژانی کەسێتی شیزی، پەشێوی شڵەژانی کەسێتی شیزی بچووک. دووەم، کۆمەڵەی سۆزداری یان هەڵەشەیی. پەشێوی شڵەژانی کەسێتی دژە کۆمەڵ، پەشێوی شڵەژانی کەسێتی ناجێگیری، پەشێوی شڵەژانی کەسێتی هیستری، پەشێوی شڵەژانی کەسێتی نێرگزی تاوسی. سێیەم، کۆمەڵەی دڵەڕاوکێ، پەشێوی شڵەژانی کەسێتی خۆبەدوورگەر، پەشێوی شڵەژانی کەسێتی وەسواسی، پەشێوی شڵەژانی کەسێتی وابەستە پشتبەستوو. ئەی کۆمەڵەی گوماناوی. یەکەم، پەشێوی شڵەژانی کەسێتی گوماناوی، ئەم کەسانە بەوە جیا دەکرێنەوە بەردەوام گومانیان لە دەوروبەر هەیە، تەنانەت لە کەسە نزیکەکانی خۆشیان و بڕیارەکانیان لەسەر هەندێ بەڵگەی لاواز دەدەن و هەندێ جار بەبێ بەڵگە بەڵکو بەشێکە لە وەهم. لە ڕەفتارەکانیاندا زۆر توندن و ئازاری دەوروبەر دەدەن و پەشیمان نین لەو کارانەی دەیکەن. ژمارەیەکی کەم هاوەڵیان هەیە ناتوانن باوەڕ بە کەس بکەن. دووەم، پەشێوی شڵەژانی کەسێتی شیزی. تاکەکانی خاوەن ئەم کەسێتیە ئارەزووی پەیوەندی کۆمەڵایەتی ناکەن و ڕێگەشی پێنادەن. لە ڕووی سۆزداریەوە زۆر ساردن. بواری چالاکی و ئارەزوویان زۆر سنووردارە، لە چەند ئارەزوویەکی کەم تێپەڕ ناکات و هەمیشە لەو ئارەزووانەیە کە بە تەنیا دەکرێت و پێویستی بە هاوەڵ نییە وەکو کۆمپیوتەر، ڕاوەماسی و هەتا دوایی. بە پێچەوانەی کەسێتی گوماناوی گوێ نادات بەو ڕەخنانەی ئاڕاستەی دەکرێت. زۆربەیان بە ڕەبەنی دەمێننەوە بەهۆی لاوازی پەیوەندی کۆمەڵایەتیەوە. سێیەم، پەشێوی شڵەژانی کەسێتی شیزی بچووک یان هاوشیزی. زیاتر حەز بە گۆشەگیری دەکات و بیروڕای نامۆی هەیە و زۆربەی شتەکان دەداتە پاڵ جادوو جنۆکە. گرفتی هەیە لە بیرکردنەوەدا لاوازی سۆزداری. دەشێ گوێبیستی دەنگێک ببێ یان شتێ ببینێ کە کەسانی تر نایبینن یان نایبیستن. بی. گروپی سۆزداری یان هەڵەشەیی. یەکەم، پەشێوی شڵەژانی کەسێتی دژە کۆمەڵ. ئەم تاکانە بەوە دەناسرێنەوە کاری نایاساییان زۆرە، بەردەوام بەڕێی دادگا و بەندیخانەکانەوەن. ویژدانیان نییە و بەزەییان بە قوربانییەکانیاندا نایەتەوە و زۆرجار لەو ئازاردانەدا چێژ وەردەگرن. کەسێکی هەلپەرستە و شوێن بەرژەوەندییەکانی خۆی دەکەوێ، ئامادەیە لەو پێناوەدا هەموو بێوەفاییەک و ناپاکییەک بنوێنێ بەرامبەر کەسە نزیکەکان و دڵسۆزەکانی. کەسێتی درۆزن و فێڵبازە. کەسێکی هەڵەشەیە لە ڕەفتارەکانیا و لە پەیوەندییە سێکسییەکانیدا. دووەم، پەشێوی شڵەژانی کەسێتی ناجێگیر. تاک هەڵ ناکات بە تەنیا بێت، بە خێرایی پەیوەندی کۆمەڵایەتی دروست دەکات. بە پەلە و هەڵەشەیی بڕیاردان لایەنی کەم لە دوو بوار لەمانەی خوارەوە. سەرفکردنی پارە بە شێوەیەکی نائاسایی. پەیوەندی سێکسی مەترسیدار، بەکارهێنانی مادە هۆشبەرەکان، ڕووداوی ڕێوبان، زۆرخۆری بە شێوەیەکی نائاسایی، هەوڵدانی خۆکوژی و زیان گەیاندن بە خود، هەستکردن بە بەتاڵی و بێزاری. وا هەست دەکات کەسێکی خراپە. سێیەم، پەشێوی شڵەژانی کەسێتی هستری. هەوڵ دەدات سەرنجی دەوروبەر ڕابکێشێت. هەوڵ دەدات سەنتەری گفتوگۆ خۆی بێت لە نێو خەڵکیدا. لە کاتی باسکردنی بابەتەکان زیادەڕەوی دەکات یان وەسفکردنی خواردنێک یان نیشانەی نەخۆشییەک. هەوڵ دەدات لە کاتی دەربڕینی بۆچوونەکانیدا زیادەڕەوی بکات بە فەلسەفەبازی دەکات لە قسەکانیدا. بە ئاسانی بە بیروباوەڕی دەوروبەر کاری تێدەکرێت. سۆزێکی بەهێز دەنوێنێ بەرامبەر دەوروبەر، زۆر بە خێرایی دەگۆڕێ بۆ بارێکی تر. کەسێکی خۆپەرستە. چوارەم، پەشێوی شڵەژانی کەسێتی نێرگسی یان تاوسی. ئەم کەسێتیە ناوی لە ئەفسانەی یۆنانیەوە هاتووە کە لاوێک زۆر جوان دەبێ لە قەراخ ڕووبارێکدا دەنیشێ هێندە سەرسامە بە جوانیەکەی تا مردن دەڕوانێتە خۆی. زۆر لە خۆی ڕازیە لە هەموو بوارەکاندا. داوای خزمەتگوزاری لە دەوروبەر دەکات بەڵام بەخشندە نییە. هەوڵ دەدات سەرنجی دەوروبەر ڕاکێشێ بەڵام گوێ ناداتە خەڵکی. سی. کۆمەڵەی دڵەڕاوکێ. یەکەم، پەشێوی شڵەژانی کەسێتی خۆبەدوورگەر. هەست بە دڵەڕاوکێی بەردەوام دەکات، وا هەست دەکات لە کەسانی تر کەمترە، زۆر هەستەوەرە بەرامبەر بە ڕەخنە، هەوڵ دەدات خۆی بپارێزێت لە ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆ لەگەڵ خەڵکیدا. تەنها یەک دوو هاوەڵی هەیە، ناتوانێت هاوەڵی زۆری هەبێت و لە چالاکیە کۆمەڵایەتیەکاندا وابەستە دەبێت بەو کەسانەوە لە بڕیاری بەشداری کردندا. خەمخۆری کەسانی ترە. دووەم، پەشێوی شڵەژانی کەسێتی وەسواسی و ڕاڕایی. زۆر بایەخ دەدات بە ڕێکخستنی کەلوپەلەکان، کاتێکی زۆر دەفەوتێنێ بە ڕێکخستنی پۆشاک و کتێبخانە و هەتا دوایی. بە شوێن میسالیەتدا دەگەڕێ، زۆر جار وا دەکات کارەکە بە ئەنجام نەگەیەنێ. زۆر بە دڵسۆزانە کار دەکات، زیانگەیاندن بە پەیوەندی کۆمەڵایەتی. هەموو کارێک خۆی پێی هەڵدەستێ، چونکە خاوەن ویژدانێکی زیندووە. ڕەق و توندە لە کار و لە خۆی نابوورێ بەرامبەر کەمتەرخەمی. کەسێکی دەست بڵاو نییە و لەو باوەڕەدایە ماڵی سپی بۆ ڕۆژی ڕەش باشە. بە زەحمەت واتە بە گران لەگەڵ بارودۆخی تازەدا دەگونجێت. زۆر بایەخ دەداتە وردەکاری بابەتەکان و دەترسێ لە هەڵە کردن. تێبینی، دەبێت جیاوازی بکەین لە نێوان پەشێوی شڵەژانی کەسێتی واسواسی و پەشێوی واسواسی. ئەوەی یەکەم هەر لە منداڵیەوە هەیە و لە تەمەنی 18 ساڵیدا زیاتر دەچەسپێ و تاک ژیانی خۆی بەسەر دەبات. لە کار و پیشەدا دەشێ لە زۆر کەس بە تواناتر و بەرهەمهێنەرتر بێت. بەهۆی دڵسۆزی و دابڕانی بۆ کارەکەی، لە کاتێکدا ئەوەی پەشێوی واسواسی هەیە لە ماوەیەکی کورتدا نیشانەکان سەرهەڵدەدەن و کار دەکەنە سەر ژیانی تاک و پێویست دەکات دەرمان بەکاربهێنێ بۆ چاکبوونەوە. هەردوو حاڵەت پەشێوی شڵەژانی کەسێتی وەسواسی و پەشێوی واسواسی بە هیچ جۆرێ پەیوەندی بە جنۆکەوە نییە. سێیەم پەشێوی شڵەژانی کەسێتی وابەستە پشتبەستوو، ناتوانێت بڕیاری کاری ڕۆژانەی بدات بەبێ وەرگرتنی ئامۆژگاری و ڕێنمایی. بە گران دەتوانێت بڕیاری دەستپێکردنی کار و پڕۆژە بدات. هەست بە نائارامی دەکات گەر بە تەنها بێت. ئەوەی بەرامبەر داوای دەکات جێبەجێی دەکات گەر بڕواشی بەو کارە نەبێت. گەر پەیوەندیەکی تەواو بوو بەپەلە هەوڵ دەدات پەیوەندیەکی تر دروست بکات. هەوڵ دەدات لە زوربەی شوێنەکاندا خەڵک بناسێت تاکو لە کاتی پێویستدا داوای یارمەتیان لێ بکات. بەڵام نەک بە شێوە دروستەکەی بۆ نمونە گەر یەکێک بناسێ لە ناوخۆشخانە کاتێ کاری هەبێ لەوێ گەر خۆشی بتوانێ کارەکە بکات و کارێکی زۆر ئاسان بێ ئەوا داوا دەکات لەو کەسە کارەکەی بۆ بکات. سەرەڕای ئەو جۆرانەی لەسەرەوە باسمان کرد، هەندێ جۆری کەسێتی تر هەیە کە لە پۆلێنەکەی سەرەودا نین. یەکەم، کەسێتی سلبی توندوتیژی. هەڵناسێت بە کارەکانی. گلەیی ئەوە دەکات کە دەوروبەر لێی تێناگەن و ڕێزی ناگرن. ڕق و ئیرەیی هەیە بەرامبەر بەوانەی سەرکەوتوو بە توانان لە کارەکانیاندا. زوربەی کات هاوڕای دەست ناکەوێ بەردەوام لە هەڵبەز و دابەز دایە لە نێوان غیرەت و غیرەت و توندی و پەشیمانی. نمونەی ئەم تاکانە زۆرە لە کۆمەڵگەدا، ئەو فەرمانبەرەی سەردانی دەکەیت لە یەکێک لە دامەزراوەکانی حکومەتدا بەردەوام خەریکی ڕەخنە و قسەی زلە، بەڵام کاتێک کارت دەبێ لای زۆر بە ئاسانی دەڵێ سبەینێ وەرەوە، ئەم کارە ناکرێ بەبێ بوونی هیچ پاساوێک، دوور نییە ئەو کەسانە لەم جۆرە کەسێتیە بن. دووەم، کەسێتی خەمۆک. تاک بەوە جیا دەکرێتەوە بەردەوام لە حاڵەتی خەمۆکی و کەمی هەوەسدایە، بەڵام ئەمانە ڕێگر نین لە ژیانی و زۆر کەیفی بە تێکەڵبوون و چالاکی تەنز ئامێز نایەت و لۆمەی خۆی دەکات لەمەڕ شتی سادە و زۆربەی کات ڕەشبینە بەرامبەر ڕووداوەکان. هۆکاری تووشبوون. پەشێوی شڵەژانی کەسێتی وەک سەرجەم حاڵەتە دەروونیەکانی تر زیاتر لە هۆکارێک دەبێتە هۆی سەرهەڵدانی گرنگترینیان. یەکەم، پەروەردەکردن. پەروەردەکردنی منداڵ کاریگەری ئاشکرای هەیە لەسەر ژیانی ئایندەی توندوتیژی جەستەیی و سێکسی، توندوتیژی خێزانی، خواردنەوەی مەی بە ڕێژەیەکی زۆر لەلایەن باوانەوە و هاندانی منداڵ بۆ بەکارهێنانی ئەو مادانە دەشێ سەرەتایەک بێت بۆ پەشێوی شڵەژانی کەسێتی. دووەم، گرفتە ڕەفتارییەکانی منداڵ و بوونی هەندێ پەشێوی لەو قۆناغەدا ئەگەری پەشێوی شڵەژانی کەسێتی لە ئایندەدا زیاتر دەکەن. سێیەم، ناتەواویەکانی مێشک، کەمی ئاستی هەندێ لە وەرگرەکانی مێشک و کەمی چالاکی هەندێ ناوچەی مێشک و گۆڕانکاری لە هێڵکاری مێشکدا لەو کەسانەدا بەدی دەکرێت کە پەشێوی شڵەژانی کەسێتیان هەیە. تێبینی، ناتوانین لە ڕێی پشکنینی خوێن یان تیشکە بەردایەوە کەسێتی تاک دیاری بکەین. ئەو هۆکارانەی کەسێتی بەرەو خراپی دەبەن، بەکارهێنانی ئەلکهول و مادە هۆشبەرەکان، نەگونجاندن لەگەڵ خێزان و کۆمەڵ، گرفتی دارایی بەتایبەتی چاوەڕوان نەکراو، تووشبوون بە پەشێویە دەروونیەکان، بوونی نەخۆشیە درێژخایەنەکان لە سەرەتای تەمەنەوە. چارەسەر، یەکەم چارەسەری دەروونی، تاک دەتوانێت سوودمەند بێت لێت لە ڕێی گوێگرتن و ئاخاوتنەوە، بۆ نموونە لە ڕێی چارەسەری دەروونی داینامیکی دەڕوانێتە کاریگەری ڕووداوەکانی ڕابردوو لەسەر کەسێتی تاک لە ئێستادا. ڕێگەی مەعریفی شیکاری دەڕوانێتە ئەو ڕەفتار و پەیوەندیانەی تاک کە بێسوودن و هەوڵی گۆڕینیان دەدات. چارەسەری مەعریفیش بۆ گۆڕینی بۆچوون هەڵەکانی تاک بەکاردێ. کۆمەڵگەی چارەسەری شوێنێکە تاک سەردانی دەکات و دەتوانێت تێیدا بمێنێتەوە بۆ ماوەی چەند هەفتەیەک تا چەند مانگێک لە ڕێی کەسانی شارەزاوە هاوکاری دەکرێت بۆ زاڵبوون بەسەر گرفتەکانیدا و سوودوەرگرتن لە تاقیکردنەوەی کەسانی تر و ناوەندێکە بۆ کار و چالاکی کە تاک هەست بە بوونی خۆی دەکات و بەبێ ڕەخنەگرتنێکی توند هەوڵ دەدرێت گۆڕانکاری لە تاکدا بکرێت. دووەم، چارەسەر بە دەرمان، دەرمانی دژە سایکۆسس، بۆ گروپی گوماناوی و پەشێوی شڵەژانی کەسێتی ناجێگیر بەسوودە بۆ کەمکردنەوەی نیشانەکانیان. دەرمانی دژە خەمۆکی، گروپی دووەم و سێیەم تا ڕادەیەکی باش سوود لەم دەرمانانە وەردەگرن. دەرمانی جێگیرکردنی مەزاج وەکو لیسیۆم، کاربامازپین، سۆدیۆم ڤالپرۆیت بەسوودە بۆ گروپی یەکەم و هەندێ لە تێکچوونەکانی گروپەکانی تر. بەربڵاوی پەشێوی شڵەژانی کەسێتی لە نێوان نەخۆشیە دەروونیەکاندا 30% بۆ 40% ئەوانەی پزیشکی دەروونی دەکەن و 40% بۆ 50% ئەوانەی لە نەخۆشخانە دەروونەکاندا دەخەون پەشێوی شڵەژانی کەسێتیان هەیە، مەرج نییە وەک هۆکاری یەکەمی دەستنیشانکردن. ئەوانەی وەکو حاڵەتی پەشێوی شڵەژانی کەسێتی دەستنیشان دەکرێن نزیکەی 50% بۆ 15% دەبێت. ئەوانەی لە بەندیخانەکانن نزیکەی 25% بۆ 75%یان پەشێوی شڵەژانی کەسێتیان هەیە. تێبینی، ئەو ڕێژانەی سەرەوە تایبەتە بە کۆمەڵگە ئەوروپیەکان، بەڵام لە کۆمەڵگەی خۆماندا ڕێژەکە زۆر زۆر لەوە کەمترە. ئایندەی تاک بەپێی تێپەڕبوونی کات، هەندێ لە تێکچوونە کەسێتیەکان بەرەو باشبوون دەڕۆن، بەتایبەتی ڕەفتاری دژە کۆمەڵ لە گرێی چوارەم و پێنجەمی تەمەندا کەم دەبێتەوە و هەندێ لە تێکچوونی کەسێتیەکان لە ئایندەدا دەبنە پەشێوی دەروونی. بەشی هەشتەم، بابەتێک لە بەشی هەشتەم، ئەلکهول و مادە هۆشبەرەکان، Alcohol and Substance Abuse، لاپەڕە 111. لەم بەشەدا هەوڵ دەدەین باس لە خراپ بەکارهێنان و ئالوودەبوون بە ئەلکهول و مادە هۆشبەرەکان بکەین. وەک هەمووان دەزانن لەم ساڵانەی دواییدا بە ڕێژەیەکی بەرچاو بەکارهێنانی ئەم مادانە لە نێوان تاکەکانی کۆمەڵدا ڕوو لە زیادبوونە. بە تایبەتی توێژی لاوان و هەرزەکاران و ئەوەش تێبینی دەکرێ لەم ساڵانەی دواییدا ڕەگەزی مێینەیش لەبەر هۆیەک یان هۆیەکی تر هەندێ لەم مادانە بەکاردێنێ. بە پێی ڕێکخراوی تەندروستی جیهانی ساڵانە نزیکەی 1 ملیۆن و 8 هەزار هاوڵاتی بەهۆی کاریگەری مەی خواردنەوە دەمرن. 58 ملیۆن و 300 هەزار حاڵەتی پەککەوتەیی خۆگونجاندنیشیان ڕوودەدات. ئەلکهول بەرپرسە لە 20% بۆ 30% حاڵەتەکانی شێرپەنجەی سوورێنچک و جگەر و بەڕیشاڵبوونی جگەر و خێزانکوژی و پەرکەم و ڕووداوی ڕێوبان. لە بەریتانیا نزیکەی 93% پیاوان و 87% ی ژنان ئەلکهول دەخۆنەوە. چەند پێناسەیەک. یەکەم، ئالوودەبوون. هەرکاتێ تاک سیان یان زیاتر لەم تایبەتمەندیانەی خوارەوەی هەبێ، تاک پێویستی بەربڕێکی زیاتر بێت لەو مادەیە تاکو بگاتە هەمان بار، واتە پێویستی بەوە دەبێت ئەو بڕەی دەیخوات زیاتری بکات تاکو هەمان حاڵەتی پێشووی بۆ بێتەوە کە بە بڕێکی کەم بەدەستی هێناوە، یان دەتوانین بڵێین کەمبوونەوەی کاریگەری مادەکە گەر هەمان بڕ بەکاربهێنێت. نیشانەکانی لێگرتنەوە، هەرکاتێ تاک هەوڵ بدات مادەکە نەخوات یان ئەو بڕەی دەیخوات کەمی بکاتەوە، لەبەر هەر هۆیەک دەست نەکەوتن، نەخۆشی، نەبوونی پارە بۆ کڕین و هەتا دوایی، هەندێ نیشانەی جەستەیی و دەروونی لە تاکدا بەدەر دەکەون کە ناڕەحەتی دەکەن بۆیە جارێکی تر بەکاری دێنێتەوە تاکو لەو نیشانانە خۆی ڕزگار بکات. بەکارهێنانی مادەکە مژادەکە بە بڕێکی زیاتر و بۆ ماوەیەکی درێژتر لەوەی پلانی بۆ داناوە لە سەرەتادا. حەز و هەواڵی سەرنەکەوتوو بۆ وازهێنان، تاک چەند جارێک پەیمان بە خۆی و دەوروبەر دەدات کە واز بێنێت، بەڵام پاش ماوەیەکی کەم دەگەڕێتەوە سەر بەکارهێنان بەهۆی دەرکەوتنی نیشانەکانی لێگرتنەوە یان بەهۆی گەڕانەوە بۆ هەمان ناوەند. هاوڕێی خراپ یان کارکردن لەو شوێنانەی ئەو مادانە بە ئاسانی تێدا دەست دەکەوێت. بەسەربردنی کاتێکی زۆر بۆ بەدەستهێنانی ئەو مژادانە یان بەکارهێنانی یان پێویستی بە کاتێکی درێژ دەبێت بۆ هۆشهاتنەوە و گەڕاندنەوە بۆ باری پێش بەکارهێنان. پشتگوێخستنی گەلێ چالاکی کۆمەڵایەتی گرنگ یان گوێنەدان بە کار و پیشە بەهۆی بەکارهێنانی ئەم مژادانەوە. بەردەوامبوون لە بەکارهێنانی ئەم مادانە، سەرەڕای ئەوەی دەزانێ ئەم مادانە زیانی جەستەیی و دەروونی هەیە یان باری جەستەیی و دەروونی خراپتر دەکات. دووەم، خراپ بەکارهێنانی مژاد. دەبێ بزانین جیاوازیەکی گەورە هەیە لە نێوان خراپ بەکارهێنان و ئالوودەبوون. هەموو کەسێک کە ئالوودەبوو بێ ئەوە تاکێکە ئەو مادانەی خراپ بەکارهێناوە، بەڵام هەر تاکێک ئەو مادانەی خراپ بەکارهێنا مەرج نیە ئالوودە بووبێ. بەپێی مانواڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی پەشێویە دەروونیەکان هەر کەسێک یەکێک یان زیاتر لەمانەی خوارەوەی هەبێت بە تاکێک دادەنێت کە خراپ بەکارهێنەری مژادە. دووبارە بەکارهێنانەوەی مژاد لە شوێنی مەترسیداردا وەکو کاتی لێخوڕینی ئۆتۆمبێل. دووبارە بوونەوەی کێشەی یاسایی بەهۆی بەکارهێنانی ئەم مژادانەوە. بەردەوامبوون لە بەکارهێنانی ئەم مژادانە سەرەڕای گرفتی کۆمەڵایەتی و پەیوەندی کەسێتی بەهۆی ئەم مژادانەوە. جێبەجێ نەکردنی ئەو پەیمانە گرنگانەی کە دەیدات. سێیەم، پشتبەستنی فسیۆلۆژی. مانوەڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی پەشێوە دەروونیەکان پێناسەی دەکات بە بوونی هاتن یان بوونی نیشانەکانی لێگرتنەوە. بابەتێکی تر لە بەشی هەشتەم، پۆلێنکردنی مژادەکان، Classification of Substances، لاپەڕە 113. بەپێی مانوەڵی دەستنیشانکردن و پۆلێنکردنە پەشێوە دەروونیەکان، ئەو مژادانەی دەبێتە هۆی ئالوودەبوون یان خراپ بەکاردەهێنرێت پۆلێن دەکات بۆ سیانزە گروپ یان کۆمەڵە. یەکەم، ئەلکهول. دووەم، ئەمفیتامین. سێیەم، کافاین. چوارەم، کانابیس. پێنجەم، کۆکاین. شەشەم، هالۆجینەکان. حەوتەم، هەمژەرەکان. هەشتەم، نیکۆتین. نۆیەم، ئۆپیەیدەکان. دەیەم، فنسایکلیدین. یانزەیەم، دژە دڵەڕاوکێکان و هێورکەرەوەکان. دوانزەیەم، فرە مژادەکان. سیانزەیەم، ئەوانی تر، دیجیتال ئەمیل نایترەیت. ئەلکهول ئەلکهول یەکێکە لەو مادانەی لە سەرانسەری جیهاندا بەکاردەهێنرێت سەرەڕای ئەوەی هەمووان کۆکن لەمەڕ زیانەکانی لەسەر جەم بوارەکانی ژیاندا سەبارەت بە تەندروستی تاک لە هەردوو ڕووی جەستەیی و دەروونیەوە و کاریگەری خراپی لەسەر ژیانی تاک لە ڕووی کۆمەڵایەتی و خێزانی و کاریگەری ئابووری و ئاینی و هەتا دوایی. جۆرەکانی ئالوودەبوون، بەپێی جیلینیک پێنج جۆر ئالوودەبوون هەیە. یەکەم، جۆری ئەلفا، تاک لەم بارەدا تەنها پشت بەستنی دەروونی هەیە. واتە بۆیە دەخواتەوە تاکو هەست بە شادمانی بکات و بڕێک خۆ بپارێزێ لە کێشەی ڕۆژانە. دووەم جۆری پیتا، لەم بارەدا زیانە لابەلایەکان دەردەکەون سەرەڕای ئەوەی هێشتا پشت بەستنی لاشەیی ڕووی نەداوە. سێیەم جۆری گاما، لەم بارەدا تاک هەڵدەستێ بە خواردنەوەی مەشروبی خەست، ڕێژەیەکی زۆر ئەلکۆهۆلی تێدایە، لە ماوەیەکی کەمدا تاکو مەست دەبێ. ئەم جۆرە زیاتر لە بەریتانیا و ئێرلەندەدا هەیە. چوارەم جۆری دەلتا، لەم باردا تاک بڕێکی زۆر ناخواتەوە، بەڵکو بە شێوەیەکی بەردەوام دەخواتەوە بە جۆرێ بەردەوام بڕێک ئەلکهول لە خوێنیدا هەبێ. ئەم جۆرە زیاتر لەو وڵاتانەدا هەیە کە واین بەکار دەهێنن وەکو فەڕەنسا. پێنجەم، ئیپسلۆن، تاک لەم بارەدا حەزێکی نەپساوی هەیە بۆ خواردنەوە و دووبارەکردنەوەی خواردنەوە لە نێوان ئەو ماوانەدا ئاساییە، هاوسەنگە، هەندی وای بۆ دەچن پەیوەندی هەبێ بە نەخۆشی وەسواسی عەمەلیەوە. هەندێ پۆلێنکردنی تریش هەیە بۆ خواردنەوە، ئەویش بخۆرەکان دەکات بە دوو جۆرەوە. یەکەم، سەرەتایی کە بێ هۆیەکی دیاریکراو دەخۆنەوە، وەکو خواردنەوەی کۆمەڵاتی زیاتر لەو تاکانەدا هەیە کە لە سەرەتای تەمەندا دەست دەکەن بە خواردنەوە. دووەم، دووەمی لاوەکی، ئەوانەن بەهۆی بوونی هۆکارێکی ترەوە دەخۆنەوە وەکو بوونی نەخۆشی. هۆکاری ئالوودەبوون، بێگومان گەلێک هۆکار هەیە بۆ ئالوودەبوون دەشێ تاک یەکێک یان زیاتری لەو هۆکارانە هەبێت، گرنگترین هۆکارەکان بریتین لە، یەکەم، بۆماوە، بەوەی دوانەی یەک هێلکە ئەگەری بەکارهێنانیان زیاترە لە دوانەی دوو هێلکە. دووەم، دەوروبەر، لە ڕێی باوانەوە وەکو لاسایی کردنەوە منداڵ حەز دەکات لاسایی گەورە بکاتەوە، بۆیە کاتێک یەکێک لە باوان بە بەرچاوی منداڵەکەیەوە دەخواتەوە، ئەمە وا دەکات منداڵ زیاتر ئارەزووی ئەم کارە بکات و بە دزی ئەوانەوە بەکاری بهێنێ گەر بۆ تاقیکردنەوەش بێت. بەڵام هەندێک جار باوان زیاتر باوک بە بەرچای منداڵەکەوێ دەخواتەوە و تەنها بۆوە ناوەستێ بەڵکو هەوڵ دەدات تۆزێک بکات بە دەمی منداڵەکەوە و هەندێک جار تاکو ئاستی مەستی دەداتێ تاکو منداڵەکەی بە مەستی ببینێ بەو دیمەنە بڕێک پێ بکەنێ لە کاتێکدا و دیمەنە جێ گریانە نەک پێکەنین گەر شتێک شانی پێکەنین بێت لەو دیمەنەدا عەقڵی ئەو باوکەیە نەک شتێکی تر. وە نەبێ ڕۆڵی سلبیانەی باوان لەو ئاستەدا بوەستێ بەڵکو لە تەمەنێکی دواتر هەرزەکاریدا باوک زۆر جار مناڵەکەی خۆی دەکاتە هاودەمی خواردنەوەی یان لە بۆنە کۆمەڵاتیەکدا داوا لە کوڕەکەی دەکات بخواتەوە تاکو ئاستی بەرزی کۆمەڵاتی خۆی ڕاگرێ و پێی ناڵێن تۆ تاکێکی دواکەوتویت و لەم پلە کۆمەڵایەتیەدا جێت نابێتەوە. جگە لە باوان، برای گەورە و هاوەڵی خراپ و خزم و کەسوکار، واتە بوونی پێشەنگێکی خراپ کە هاندەر بێت بۆ ئەم کارە. سێیەم، ڕاگەیاندن، یەکێکی تر لە هۆکارە گرنگەکان کە ڕۆڵی سلبی و قێزەونی هەیە، ڕۆڵی ڕاگەیاندنە لە ڕێی کلیپی گۆرانی و زنجیرەی دۆبلاژکراو و فیلم و زنجیرەی خۆماڵی بەهۆی بوونی کەسانی ناشارەزا و نابەرپرس و ساویلکە و فەریکە ڕۆشنبیرەوە کە بەرنامەکانیان بۆ دادەڕێژن، ڕاگەیاندنی کوردیش گەر لە لوتکەی دواکەوتندا نەبێت لەوبارەیەوە لە ڕیزی پێشەوەی ئەو ڕاگەیاندنانەیە کە زیانی گەورەی لە هەرزەکار و لاوانی ئەم وڵاتە داوە. بیرمان نەچێ هەندێ جار عەقڵێتی تەسکی حیزب وای کردووە ئەو فەریکە ڕۆشنبیرانە هاندەر بن بۆ خواردنەوە. چوارەم، جۆری پیشە، کاریگەری ئاشکرای هەیە لەسەر فێربوونی تاک بۆ خواردنەوە، بۆیە ئەوانەی لە باڕەکاندا کار ئەکەن ئەگەری بەکارهێنانی ئەلکهولیان زیاترە وەک لە کەسانی تر. پێنجەم، ئاستی ئابووری، کاریگەری هەیە نەک تەنها لەسەر فێربوون بەڵکو لەسەر جۆری ئەو مەشروبەی بەکاری دێنێت، تاکی خاوەن سەرمایە مەی گران بەها دەکڕێ و تاکی هەژار و لات هەڕاجکراوەکان. زیانەکانی خواردنەوە. گومانی تێدانیە خواردنەوە گەلێک زیانی هەیە بەڕادەیەک دەتوانرێ نەک کتێبێک بەڵکو چەند کتێبێک لەمەڕ زیانەکانی بنووسرێت لێرەدا بڕێک لەو زیانانە ئەژمار دەکەین. یەکەم، زیانی لاشەیی، ئەگەری تووشبوونی بە نەخۆشیەکانی جگەر دە هێندەی کەسانی ترە. کۆئەندامی دەمار ڕەنگە ببێتە هۆی پەرکەم، پوکانەوەی مێشکۆکە و لاوازی چێوە دەمارەکان و تێکچوونی هاوسەنگی و ئەگەری زیاتری برینداربوونی سەر بەهۆی بەرکەوتنەوە یان کەوتنە خوارەوە یان کەوتن بە زەویدا. کۆئەندامی سوڕان، بەرزبوونەوەی فشاری خوێن و ئاوسانی ماسولکەکانی دیواری دڵ و تێکچوونی لێدانی دڵ و خوێن بەربوونی مێشک، جەڵدەی مێشک. کۆئەندامی هەناسە، نەخۆشی سیل و هەوکردنی بۆرییەکانی هەوا بەهۆی دابەزینی بەرگری و جۆری خواردن و خۆپشتگوێخستن. کۆئەندامی هەرس، ڕووشاندن و برینی گەدە و دوانزەگرێ، هەوکردنی پەنکریاس، ئەلکهول بە یەکێک لە هۆکارە سەرەکییەکان دادەنرێت، سکچوونی درێژخایەن، بوونی پیسایی چەوراوی. شێرپەنجەی دەم و زمان و گەروو و سورێنچک و جگەر لە مەیخۆراندا زۆر زیاترە وەک لە مەی نەخۆر. کەمخوێنی و کەمی ڤیتامینەکان بە تایبەتی ڤیتامین B one و B six. کاریگەری لەسەر توانای سێکسی، تاکی مەیخۆر توانا و ئارەزووی سێکسی کەمترە لە تاکی ئاسایی 50%. ژمارەی سپێرمەکانی کەمترە و گونەکانی دەپوکێنەوە. مەمکەکانی گەورەتر دەبێت. توانای ڕەپبوونی نامێنێ یان ناتوانێ لەو بارەدا بمێنێتەوە بۆ ماوەیەکی پێویست 50%. ناڕەحەتی لە هاویشتندا یان تووشی حاڵەتی درەنگاویشتن دەبێ. توندوتیژی سێکسی زیاترە. حاڵەتی نەزۆکی زیاترە. ئەلکهول دەبێتە هۆی کەمبوونەوەی ئاستی هۆرمۆنی تێستۆستیرۆن. مردن. لەوانەی بڕێکی کەم دەخۆنەوە لە ناوەندی تەمەندا دوو هێندەی کەسانی ترە، لە مێیندا لەوەش زیاترە وەک لە هاوشانە مێینەخۆرەکانیان، لەوانەی بڕێکی مامناوەند دەخۆنەوە ڕێژەی مردن سێ هێندەیە. لەوانەی زۆر دەخۆنەوە پێنج بۆ چوار هێندەی کەسانی ترە کە ناخۆنەوە. بۆ نمونە لە بەریتانیا ساڵانە نزیکەی 33,000 حاڵەتی مردنی پێشوەخت تۆمار دەکرێت بەهۆی ئەلکهولەوە بەهۆی نەخۆشیەکانی کۆئەندامی سوڕان و جگەر و ڕووداوی ڕێوبان و شێرپەنجە. کاریگەری لەسەر کۆرپەلە دەبێتە هۆی سەرهەڵدانی نیشانەیەکی تایبەت کە پێی دەوترێ نیشانەی منداڵی ئەلکهولی، لەم بارەدا منداڵەکە سەری بچووکە و دەموچاوی ناتەواوێکی ئاشکرای هەیە و ئاستی زیرەکی کەمترە لە منداڵی ئاسایی و کێشی کەمە و باڵای کورتە. بەم دوایە بۆچوونێک هەیە لە نێوان زانایاندا کە زیاتر لە سەرچاوەیەکی پزیشکی ئاماژەی پێدەکات ئەویش بریتە لەوەی ئەوانەی بڕێکی کەمتر لە 20 یەکە ئەلکهول دەخۆنەوە لە هەفتەیەکدا ئەگەری مردنیان بە نەخۆشی دڵ کەمترە لەوانەی ناخۆنەوە بەڵام لێرە گەلێک کێشەی گەورە دێتە بەردەممان لەوانە یەکەم زەمانەت چییە لەو بڕە زیاتر ناخۆینەوە؟ واتە چۆن دڵنیابین تووشی ئالوودەبوون نابین؟ دووەم، زەمانەت چییە کە فێری بەکارهێنانی مژادی تر نابین؟ سێیەم، ئەو بڕە مانای ئەوە نییە کە زیانی تری نییە؟ چوارەم، هەندێ زیانی ئەلکهول هەیە بە بڕێکی زۆر لەوە کەمتر دەردەکەوێت وەکو حاڵەتی ژەهراویبوون بە ئەلکهول خواردنەوەی نەخۆشیانە، pathological trichinosis، idiosyncratic alcohol intoxication. لەم باردا تاک پاش چەند خولەکێکی کەم لە خواردنەوە کە هێندە نییە بگاتە ئاستی ژەهراویبوون تووشی وەهم دەبێ و حاڵەتی هەڵوەسەی دەبێ واتە بیستنی یان بینینی هەندێ دەنگ و دیمەن کە بوونی نییە ڕەفتاری شەڕەنگێزانەی دەبێ کە لەگەڵ هەڵسوکەوتی پێشینەی تاکدا ناگونجێ، واتە بە تەواوی کەسێکی ترە لەو کاتەدا دەشێ زیان بە خۆی یان کەسانی تر بگەیەنێت لەژێر کاریگەری ئەو وەهم و هەڵوەستانەی کە هەیەتی. پێنجەم، لە ڕووی ئایینیەوە هەموو بڕێکی ئەلکهول کەم بێت یان زۆر حەرامە. دووەم، زیانە دەروونیەکانی خواردنەوە. گۆڕان لە کەسێتیدا، وردە وردە دابڕانی لە کۆمەڵ و لاوازبوونی پەیوەندییەکان. پەیوەندی ئەلکهول بە تەنگژەکانی مەزاجەوە بڕێک ئاڵۆزە، چونکە هەندێ جار تاک تاکو زاڵ دەبێت بەسەر خەمۆکیدا بڕێکی زیاتر مەی دەخواتەوە، بەڵام خواردنەوەی مەی بە ڕێژەیەکی زۆر دەبێتە هۆی خەمۆکی. ئەم پەیوەندییە بە ئاشکرا دیارە لەوانەی لە نەخۆشخانەکاندا داخڵ دەکرێن، کە دەگاتە نزیکەی 42% لە نێرینەدا، بەڵام ئەم پەیوەندییە کەمتر ڕوونە لە دەرەوەی نەخۆشخانە، واتە لە واقیعی کۆمەڵگادا. پاش مانەوەی لە نەخۆشخانە بۆ ماوەی چوار هەفتە ئەم بارە کەم دەکات بۆ نزیکەی 5%. خۆکوشتن لە کەسانی مەیخۆردا شەش هێندەی کەسانی ترە و ئەوانەی لە نەخۆشخانە داخڵ دەکرێن بۆ چارەسەری کێشەکانی مەیخواردنەوە 8%یان خۆیان دەکوژن لە ماوەی چەند ساڵی ئایندەی پاش داخڵبوون. گەلێک هۆکار هەن ئەگەری خۆکوشتن زیاد دەکەن لەوانە بەردەوامبوون لەسەر خواردنەوە، بوونی حاڵەتی خەمۆکی، نەخۆشی تر بەتایبەتی درێژ خایەنەکان، بێکاری، لاوازی پاڵپشتی کۆمەڵایەتی. واهیمە بەتایبەتی لە جۆری واهیمەی خیانەت کە تاک وا هەست دەکات هاوسەرەکەی خیانەتی لێ دەکات، ڕەنگە هۆی ئەمەش بگەڕێتەوە بۆ ئەوەی خواردنەوە بە پێچەوانەی ئەو بۆچوونەی هەیە گوایە دەبێتە هۆی بەهێزکردنی لایەنی سێکسی، هەموو توێژینەوەکان ئەوە دەسەلمێنن تاک ناتوانێت کاری سێکسی وەکو جاران بە ئەنجام بگەیەنێت، بۆیە ناچار دەبێت. پەنا دەباتە بەر میکانیزمەکانی بەرگری و بانگەشەی ئەوە دەکات کە هاوسەرەکەی خیانەتی لێکردووە. Hallucination، لە کاتی هۆشەنگی تەواودا و تاک بەمە زۆر نیگەران دەبێت و ڕەنگە گوێڕایەڵی فەرمانەکانی بێت کە لەلایەن ئەو دەنگانەوە پێی دەوترێت. سێیەم، زیانەکانی خواردنەوە لەسەر پەیوەندی خێزانی. تاک هەموو بایەخێکی بریتی دەبێت لە چۆنێتی پەیداکردنی مەی، بڕێکی زۆر لە داهاتی خۆی بۆ ئەو مەبەستە سەرف دەکات و ئەمەش زۆر جار کار دەکاتە سەر باری ئابووری خێزان و وا دەکات ئەندامانی خێزان هەوڵی بژێوی ژیانیان بدەن لە سەرچاوەی ترەوە کە دەشێ نادروست بێت. تاک ئامادەیە لەو پێناوەدا درۆ یان دزی بکات تاکو بڕی پێویستی لە مەی دەست بکەوێت. شەوان درەنگ دێتەوە، دەبێتە میوانی باڕ و یانەکان و هاوەڵەکانی زۆربەی هاوشێوەی خۆین و بایەخدانی بە کێشەکانی خێزان کەم دەبێتەوە و لە جیهانێکی تایبەت بە خۆی دەژی و پەیوەندی لەگەڵ ئەندامانی خێزان کەم دەبێتەوە و کەمترین ماوە لەگەڵ ئەواندا بەسەر دەبات و زۆرجار بەربەستێک دروست دەبێت لە نێوان ئەو و ئەندامانی تری خێزاندا کە وا دەکات متمانەی پێ نەکەن و هاوبەشی نەکەن لە کێشەکانی خۆیان. دەشێ بەهۆی ئەمەوە ئەندامانی تری خێزان فێری هەمان ڕەفتار ببن و ئەم خۆی هاندەریان بێت و بۆ ئەوەی کەش و هەوای تایبەتی هەبێ و داوای هەندێ شتی نەشیاویان لێ بکات وەکو بینینی ڕۆڵی ئەو سۆزانیانەی کە بە ناوی هونەرەوە سەما دەکەن و ئەمیش ڕۆڵی پیاوە چوارپێکە دەبینێت کە بە دەوری سەماکەردا دەسوڕێتەوە. ناو بە ناو سەماکەر سواری دەبێ. ئەمە سەڕای ئەوەی لە ڕووی سێکسیەوە لاواز دەبێت و ناتوانێ بە شێوەی جاران بە هەمان چالاکی پەیوەندی لەگەڵ خێزانەکەیدا هەبێ و تووشی واهیمەی خیانەت دەبێ و ڕەنگە بگاتە ئاستی ئەوەی خێزانەکەی تەڵاق بدات یان بیکوژێت و هەندێ جار منداڵەکانی خۆشی دەکوژێت. ڕێژەی تەڵاقدان لە نێوان مەیخۆراندا زیاترە وەک لە خێزانەکانی تر، هەروەها خێزانی ئەو پیاوانەی دەخۆنەوە زیاتر ئەگەری تووشبوونیان هەیە بە دڵەڕاوکێ و خەمۆکی و دابڕانی کۆمەڵایەتی. پەیوەندی سێکسی نادروست لەگەڵ تابۆدا، واتە لەگەڵ کەسانی پلەیەک و ئەوانەی ناشێ کاری سێکسیان لەگەڵ بکرێت، لە نێوان مەیخۆراندا زۆر زیاترە وەک لە کەسانی تر و، چیرۆکی دەستدرێژی کردنە سەر خوشک و دایک و خێزانی باوک لە نێوان مەیخۆراندا شتێکی نامۆ نییە. کاریگەری خواردنەوە بە پێی ئەو بڕەی تاک دەیخواتەوە دەگۆڕێت بەم جۆرەی خوارەوە. کاریگەری کەم لەسەر باری کۆمەڵاتی و تەندروستی. نێر بڕی کەمتر لە 20 یەکە هەفتە، مێ کەمتر لە 14 یەکە بۆ هەفتەیەک. کاریگەری کەم لەسەر باری کۆمەڵاتی و تەندروستی، نێر بڕی کەمتر لە 20 یەکە بۆ هەفتەیەک، مێ کەمتر لە بڕی 14 یەکە بۆ هەفتەیەک. کاریگەری مامناوەندی لەسەر باری کۆمەڵاتی و تەندروستی، نێر بڕی 21 بۆ 50 یەکە بۆ هەفتەیەک، مێینە بڕی 15 بۆ 35 یەکە بۆ هەفتەیەک. کاریگەری زۆر لەسەر باری کۆمەڵاتی و تەندروستی، نێر بڕی زیاتر لە 50 یەکە بۆ هەفتەیەک، مێ بڕی زیاتر لە 35 یەکە بۆ هەفتەیەک. مەبەستمان لە یەکە چییە؟ نزیکەی هەشت گرام ئەلکهول یەکسانە بە یەک یەکە. لەم خشتەی خوارەوەدا ڕێژەی سەدی ئەلکهول لە هەندێ جۆری مەشروبدا ڕوون کراوەتەوە، لەگەڵ ئەوەی هەریەکەیان چەند یەکەیان تێدایە. جۆری مەشروب، ڕێژەی سەدی ئەلکهول یەکە. بیرە، 3% دوو یەکە بۆ pint. بیرەی خەست، 5% و 5%، چوار یەکە بۆ pint. سیدار، 4%، سێ یەکە بۆ pint. wine، 10% بۆ هەشت، حەوت یەکە بۆ بوتڵێک. شێری پۆرت ڤێرمۆس، 16% بۆ 13، پانزە یەکە بۆ بوتڵێک. ویسکی، جن، فۆدکا، برانتی، 32%، 30 یەکە بۆ بوتڵێک. کێشەی ڕێوبان. لە ساڵی 1990 لە وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکا 44529 کەس بە ڕووداوی ڕێوبان مردوون کە 41%یان پەیوەندی بە خواردنەوەوە هەبووە. ئەوانەی مەیخۆرن پێش کەسانی تر دەمرن بەهۆی، یەکەم، توندوتیژی لە توێژینەوەیەکدا لە ئەمریکا ئاماژە بەوە دەدات 24% ی مردن دەگەڕێتەوە بۆ توندوتیژی. دووەم، خۆکوشتن لە مەیخۆراندا شەش هێندەی مەینەخۆرانە. سێیەم، ڕووداوی ڕێوبان. چوارەم، هەوکردنی جگەر و پەنکریاس و سییەکان. پێنجەم، نەخۆشیەکانی کۆئەندامی سوڕان وەکو بەرزی فشاری خوێن و جەڵتە. شەشەم، بەدخۆراکی کەمی ڤیتامینەکان بەتایبەتی کۆمەڵەی ڤیتامین بی. حەوتەم، پەرکەم لە ئەنجامدا زۆرتر تووشی بەرکەوتن دەبێت. هەشتەم، ژەهراوی بوون بەهۆی خواردنەوەی بڕێکی زۆر مەی. هەڵسەنگاندن، زیاتر لە پێوەرێک هەیە بۆ هەڵسەنگاندنی باری تاکێکی مەیخۆر، بەڵام زۆر گرنگە دەبێت زانیاری تەواو لە تاک وەربگیرێ سەبارەت بە. لە کەیەوە دەخواتەوە؟ چی دەخواتەوە؟ واتە چ جۆرە مەیەک بەکار دێنێ، بیرە، ویسکی هەتا دوایی. چەند دەخواتەوە؟ لە کوێ دەخواتەوە، لە ماڵەوە یان لە باڕەکان؟ لەگەڵ کێدا دەخواتەوە، بە تەنیا یان لەگەڵ هاوڵەکانیدا؟ لە خێزانەکەیاندا کەسی تر هەیە بخواتەوە؟ هیچ گرفتی خێزانی توش بووە بەهۆی خواردنەوەوە؟ هیچ گرفتی یان نەخۆشی جەستەیی هەیە بەهۆی خواردنەوەوە؟ هیچ پەشێوی دەروونی توش هاتووە بەهۆی خواردنەوەوە؟ هیچ گرفتی یاسایی توش هاتووە بەهۆی خواردنەوەوە؟ پێشتر هیچ هەوڵی وازهێنانی داوە کە سەرنەکەوتوو بێت؟ هۆی چی بووە کە هەوڵی یان هەوڵەکانی پێشووی سەرکەوتوو نەبوون؟ باری دارایی و سەرچاوەی دارایی چییە؟ بەنیازە واز بێنێت یان نا؟ هۆکاری وازهێنان چییە؟ گرفتی کۆمەڵایەتی، ئابووری، نەخۆشی جەستەیی یان دەروونی؟ گەڕانەوە بۆ ئایین؟ هەتا دوایی. هەروەها پێوەری CAGE هەیە، هەر تاکێکی مەیخۆر دوان یان زیاتری لەم ڕاپرسییە هەبێت، ئەوە خواردنەوەکەی ئاماژەبەخشە بەوەی دەشێ جێی مەترسی بێت. یەکەم، هیچ کات هەستت کردووە کە پێویستە واز لە خواردنەوە بێنیت؟ دووەم، هیچ کاتێ یەکێک هەبووە بێزاری کردبیت بە ڕەخنەگرتن لەوەی کە دەخۆیتەوە؟ سێیەم، هیچ کات لۆمەی خۆت کردووە سەبارەت بەوەی دەخۆیتەوە؟ چوارەم، هیچ کات هەبووە بەیانیان لەگەڵ چاوهەڵێناندا بخۆیتەوە؟ پاشان CAGE دوو پرسیاری تریشی زیاد کرد بۆ ئەوانەی دوو وەڵامی بەڵێیان هەبێ لەو چوارەی سەرەوە. پێنجەم، زۆرترین بڕی ئەلکهول چەندە لە ڕۆژێکدا بەکارت هێناوە؟ شەشەم، زۆرترین بڕی ئەلکهول چەندە کە لە هەفتەیەکدا بەکارت هێناوە؟ ئایندەی تاک، ئەوانەی لە سەرتای دەستپێکردندا دەتوانن واز بێن و نەگەڕێنەوە سەر ئەم کارە و ئایندەیان باشە، بەڵام ئەو تاکەی ئەم سیفەتانی خوارەوەی هەبێ ئایندەی گەش نییە، یەکەم، ئەوانەی تێکچوونی کەسێتیان هەیە بە تایبەتی کەسێتی دژە کۆمەڵ، دووەم، ئەوانەی لە ڕووی کۆمەڵایەتیەوە دابڕاون و بە تەنیا دەژین، سێیەم، ئەوانەی سزا دراون بە بەندکردن بە تاوانی خواردنەوە. چوارەم، ئەوانەی بێکارن. پێنجەم، ئەوانەی تووشی نەخۆشی هاتوون بەهۆی ئەلکهولەوە وەکو نەخۆشی جگەر و هەوکردنی پەنکریاس و سییەکان. چارەسەر، گرنگترین خاڵ لە چارەسەردا بریتییە لەوەی تاک نیازی وازهێنانی هەبێ واتە باوەڕێکی تەواوی هەبێ بە وازهێنان، دەنا هەوڵەکان بەفیڕۆ دەچن و تاک پاش ماوەیەک دەگەڕێتەوە سەر خواردنەوە. بۆیە زۆر گرنگە لە سەرەتادا کاتی پێویست تەرخان بکەین بۆ گوێگرتن لە تاک و هەوڵ بدەن قەناعەتی تەواو بکات بۆ وازهێنان و زیانەکانی خواردنەوەی بۆ باس بکەین بە تەواوی گوێ بگرین لەوەی کە دەیزانێت و ڕاستیە شاراوەکانی تری بۆ ڕوون بکەینەوە و ئەگەر بۆچوونی هەڵەی هەبوو بۆچوونەکانی بۆ ڕاست بکەینەوە چارەسەر دەبێت لەسەر چەند تەوەرەیەک بێت. یەکەم، کۆمەڵایەتی، وەک وتمان خێزان و دەوروبەر کاریگەری گەورەی هەیە لەسەر تاک، بۆیە لە چارەسەریشدا هەمان ڕۆڵی گرنگیان هەیە. دەبێت خێزان پاڵپشت و هاندەر بێت بۆ وازهێنان لەم خووە خراپە. هەوڵدان بۆ گۆڕینی جۆری پیشە، بەتایبەتی گەر لە باڕەکاندا کاری دەکرد، خۆ گەر بێکار بوو پەیداکردنی کار هەنگاوێکی گرنگە لە چارەسەردا و هەوڵدان بۆ زاڵبوون بەسەر کاتی بەتاڵدا بە وەرزشکردن یان خوێندنەوە یا هەر چالاکیەکی تر کە ئارەزووی بکات. وازهێنان لەو هاوەڵانەی کە هاندەرین بۆ خواردنەوە و هەوڵدان بۆ دۆزینەوەی هاوەڵی نوێ. دووەم، چارەسەری دەروونی، لە ڕێی چارەسەری بە کۆمەڵ و چارەسەری بە تەنیا و چارەسەری خێزانی. سێیەم، بەکارهێنانی دەرمان. ئەو تاکانەی تووشی ئالوودەبوون بوون پێویستیان بە چارەسەر هەیە بە دەرمان، بەتایبەتی لە هەفتەی یەکەمی وازهێناندا، تاکو زاڵ بن بەسەر نیشانەکانی لێگرتنەوەکە دوای چوار بۆ دوانزە کاژێر لە دوا خواردنەوەوە ڕوودەدات، تاک تووشی لەرزین و عەرەقەکردنەوە و بێخەوی و خێرا لێدانی دڵ و دڵ تێکەڵاتن و ڕشانەوە و بێ ئۆقرەیی و دڵەڕاوکێ و هەڵوەسە دەبێت. ئەم نیشانانە دەگاتە لوتکە لە ماوەی 48 کاژێر و لە ماوەی دوو بۆ پێنج ڕۆژدا دیار نامێنێ و تا نیشانەکان توندتر بن ماوەیەکی درێژتر دەخایەنێ. نزیکەی 5% بۆ 15% تووشی فێ دەبێ، بە تایبەتی لە ماوەی یەکەم 48 کاژێری پاش دواخواردنەوە و دەشێ لە ماوەی هەفتەی یەکەمی خواردنەوەدا بێت، بۆیە زۆر گرنگە کەسوکار و پزیشک پەلە نەکەن لە ناردنەوەی کەسەکە بۆ ماڵەوە. تاکو لە مەترسی بەدوور بن، چونکە گەر حاڵەتی بورانەوە ڕووبدات وا باشترە لە نەخۆشخانە چارەسەر بکرێت. لە نزیکەی 5% ئەوانەی واز دێنن تووشی حاڵەتی وڕێنەی لەرزۆکی دەبن. Delirium Tremens، دەبن، کە تاک لەو کاتەدا بیر و هۆشی باش نییە و کات و شوێن و کەسەکان ناناسێتەوە و هەڵوەسەی دەبێت، بینین، بیستن و هەتا دوایی حاڵەتەکەی بەپێی کات دەگۆڕێ، لە شەودا خراپتر دەبێت، لە حاڵەتی زۆر تونددا وەهمی دەبێت، عەرەق زۆر دەکاتەوە، پلەی گەرمی بەرز دەبێتەوە، ئۆقرە ناگرێ. ئەم حاڵەتە لەژێر چاودێری وردی پزیشکدا چارەسەر دەکرێ و ڕێنمایی و دەرمانی پێویستی بۆ بەکاردەهێنرێ. خۆپاراستن هەمیشە دەڵێن خۆپاراستن لە چارەسەرکردن باشترە. بۆیە گەر تاک هەر لە سەرەتاوە خۆی بپارێزێت زۆر باشترە و چاکترە وەک لەوەی کە تووشی ئالوودەبوون بێ. نیشانەکانی ماکەکانی بەکارهێنانی تیا دەربکەوێت پاشان بە شوێن چارەسەردا بگەڕێ. لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە نێوان ساڵانی 1920 بۆ 1933 هەوڵێکی جدیانە درا بۆ ڕێگرتن لە مەی خواردنەوە و کۆمەڵە یاسایەکی توند دانرا بۆ سەرپێچیکەران ئەنجامەکەی یەکەم 200 کەس لە سێدارە دران دووەم نیو ملیۆن کەس بەند کران بەهۆی سەرپێچیەوە. سێیەم هەڵمەتەکە سەرنەکەوت و ڕێگە درایەوە بە هاوڵاتیان بۆ سەر لە نوێ مەستی، ئەم ڕێگە پێدانە لەسەر بنەمای سوود و زیان نەبوو، واتە لەبەر ئەوە نەبوو کە مەی سوودی هەیە، بەڵکو لەبەر ئەوەی هەڵمەتەکە سەرکەوتنی بەدەست نەهێنا. ئەتوانین گرنگترین ڕێگەکانی خۆپاراستن و بەڕەنگاربوونەوە ئاماژە بکەین بە، یەکەم، کەمکردنەوەی بەرهەمهێنانی ئەلکهول. دووەم، کەمکردنەوەی هێنانی مەی لە دەرەوەی وڵات و دانانی باجی زۆر تاکو نرخی بەرز بێتەوە، کڕینی لە توانای زۆربەی کەسدا نەبێت. سێیەم، کەمکردنەوەی ڕێژەی ئەلکهول لە گیراوەکاندا. چوارەم، دانانی چاودێری تەندروستی لە کارگەکانی بەرهەمهێنانی ئەلکهول تاکو بڕی ئەلکهول زیاد نەکرێت لە گیراوەکاندا. پێنجەم، دیاریکردنی شوێنی فرۆشتن و دانانی کاتی دیاریکراو بۆ فرۆشتن. شەشەم، بەرزکردنەوەی تەمەنی ئەوانەی سەردانی باڕ و یانەکان دەکەن لە 18 ساڵیەوە بۆ 21 ساڵی. حەوت، کەمکردنەوەی ڕیکلام لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە، تەلەفزیۆن، ڕۆژنامە و گۆڤارەکان. هەشتەم، نووسینی ئاگادارکردنەوە لەسەر سەرجەم بوتڵەکان کە مەشروب زیانبەخشە وەکو چۆن لەسەر پاکەتی جگەرە دەنووسرێت. نۆیەم، کەمکردنەوەی لێدانی ئەو فیلم و زنجیرانەی کە پاڵەوان کەسێکی مەیخۆرە و لە هەمان کاتدا تاکێکی نموونەییە و دڵسۆزی گەل و نیشتیمان و بەها مرۆڤایەتیەکانە. دەیەم، دەرکردنی یاسای گونجاو بۆ ڕێگرتن لە مەی خواردنەوە. یانزەیەم، زیادکردنی ڕێنمایی و ڕۆشنبیری تەندروستی لەمەڕ زیانەکانی ئەلکهول لە خوێندنگە و زانکۆ و پەیمانگەکاندا. دوانزەیەم، بایەخدانی دەروونی و کۆمەڵایەتی بەو خێزانانەی کە تاکێکیان مەی خۆرە تاکو ئەوانی تریش فێری بەکارهێنانی مەی نەبن. سیانزەیەم، کاریگەرکردنی ڕۆڵی پیاوانی ئاینی و کەسانی ڕۆشنبیر بۆ هۆشیارکردنەوەی تاکەکانی کۆمەڵ لە ڕووی زیانەکانی خواردنەوە لە سەرجەم ڕووەکانەوە. چواردەیەم، ڕێکخراوەکان و سەنتەرەکانی گەنجان و خوێندکاران و قوتابیان و ڕێکخراوە کۆمەڵایەتیەکان ڕۆڵی گەورەیان هەیە لەم بەرەو ڕووبوونەوەیەدا. تێبینی، زۆر گرنگە هەموو تاکێک بزانێ لە هەر قۆناغێکی خواردنەوەدا بێ دەتوانێ بە سەرکەوتوویی واز بهێنێت گەر مەبەستی وازهێنان بێ و ئەو بۆچوونە هەڵەیەی لە نێوان خەڵکیدا هەیە من تازە ئەلکهول تێکەڵ بە خوێنم بووە، خوێنم پیس بووە، بێ خواردنەوە هەڵناکەم، گەر نەخۆمەوە تێکدەچم، ئەمانە و گەلێ بۆچوونی هەڵەی تر کە زۆر جار یان هەندێ جار دەبنە بەربەست لەوەی تاک بە شوێن چارسەردا بگەڕێ یان هەندێ جار تاک دەیکاتە بیانوو و پاساو تاکو واز نەهێنێت. هەندێ هەرزەکاری بەسەزمان بە شانازیەوە دەڵێ من مەشروب تێکەڵی خوێنم بووە، ڕەنگە ئەم وەهمە فرۆشیارەکان فێریان کردبێ تاکو بڕێکی زیاتر بکڕێ و ڕەواجی بێ بۆ کاسپیەکەیان. بابەتێکی تر لە بەشی هەشتەم مادە هۆشبەرەکان لاپەڕە 125. لە دێر زەمانەوە مرۆڤ هەوڵی داوە ڕێگا چارە بۆ کێشە و گرفتەکانی بدۆزێتەوە، هەندێ جار لەو باوەڕەدا بووە کە دەرمان یان هەندێک گژوگیا دەتوانن خۆشی پێ ببەخشن و لە ناڕەحەتی ڕزگاری بکەن، بۆ ئەم مەبەستەش گەلێک گژوگیا و دەرمانی بەکارهێناوە تا ڕادەیەک ئارامی و خۆشیەکی کاتیان پێ بەخشیوە، بەڵام پاش بەئاگاهاتنەوە و هەمان کێشە و ناڕەحەتی بەردەوام بووە. گەر خراپتر نەبووبێ باشتر نەبووە، بێگومان بە ڕاکردن و خۆشاردنەوە کێشەکان چارسەر نابێت، بۆیە تاک پاش ماوەیەک لە بەکارهێنانی ئەو مادانە سەیر دەکات گرفتەکە لە یەکەوە بۆتە دوو، سێ یان دە، ڕەنگە زیاتریش، چونکە گرفتە سەرەکیەکە بەردەوامە و گرفتی ئالوودەبوونیش دێتە پاڵی و زیانی جەستەیی و دەروونی و هاوشانی دەبێت و بایەخنەدانی تاک بە خۆی و بە خێزان کێشەیەکی تر یان چەند کێشەیەکی تری بۆ دروست دەکات و زیانی ئابووری بارەکە گرانتر دەکات و دوور نییە لادان و کێشەی یاساییشی بێتە پاڵ. بابەتێکی تر لە بەشی هەشتەم، هێورکەرەوەکان و دژە دڵەڕاوکێیەکان، Sedatives، Hypnotics and Anxiolytics. لاپەڕە 126، ئەم کۆمەڵەیە بڕێکی زۆر دەرمان لەخۆ دەگرێت وەکو دایازیپام و ئۆکسازیپام و کلۆردایازیپۆکساید و لۆرازیپام و پرازیپام و ئەلپرازۆلام و کلۆنازیپام و فلۆرەزیپام و ترایەزولام و فینۆباربیتال و ئەمۆباربیتال و پێنتۆباربیتال و میپرۆبامێت و پارالدیهایت و ئەم گروپە گەر ماوەی دوو هەفتە بۆ مانگێک بە بڕی زۆر بەکاربهێنرێ ئەگەری ئالوودەبوونی هەیە، لە کاتی بەکارهێنانیدا تاک هەست بە ئارامی دەروونی و خەواڵوویی دەکات، نیشانەکانی لێگرتنەوە. هەرکاتێ تاک بیەوێ بڕی مادەکە کەم بکاتەوە یان ڕایگرێت لە ماوەی 12 بۆ 24 کاژێردا نیشانەکانی لێگرتنەوە بەدەر دەکەون و لە ماوەی 4 بۆ 7 ڕۆژدا دەگاتە لوتکە. بەپێی جۆری دەرمانەکە دەگۆڕێت، گرنگترین نیشانەکان بریتین لە. دڵەڕاوکێ و بێئۆقرەیی، دابەزینی پەستانی خوێن لە کاتی وەستاندا، لاوازی و لەرزین، تا لێهاتن، وڕێنەکردن یان بزڕکاندن لەبەر خۆیەوە، فێ لێهاتن. زۆرجار بۆ چارەسەرکردن پێویستمان بە خەواندنی نەخۆش دەبێت لە نەخۆشخانە و لەژێر چاودێری پزیشکدا چارەسەری بۆ دەکرێت. بابەتێکی تر لە بەشی هەشتەم، وروژێنەرەکانی کۆئەندامی دەمار، Central Nervous System Stimulants، لاپەڕە 127، وەکو ئەمفیتامین و کۆکاین و فینمتڕازین و میس ئەمفیتامین و فینل پرۆپەنۆلامین. بەکارهێنانی دەبێتە هۆی بەئاگایی و زیادبوونی چالاکیی ماسولکەکان و بەرزبوونەوی ورە و حەزکردن بە یاری و قسەکردن، خێرا لێدانی دڵ و بەرزبوونەوەی فشاری خوێن و بەردەوام بەکارهێنانی دەبێتە هۆی سەرهەڵدانی حاڵەتی وەهم و هەڵوەسە و بەکارهێنانی بە بڕی زۆر ڕەنگە ببێتە هۆی فێلێهاتن و لەهۆشخۆچوون و وەستانی هەناسە. دەتوانین نیشانەکانی لێگرتنەوە بە بەکارهێنانی دەرمانەکانی دژەخەمۆکی و نیشانەکانی هەڵوەسە و وەهم بە دەرمانی دژەسایکۆسس چارەسەر بکەین. هالۆسینۆجینەکان ئەوانەی هەڵوەسە دروست دەکەن، Hallucinogens، وەکو لایسێرجیک ئەسید، دایئیسلاماید، لە ساڵی 1944 لەلایەن هۆفمانەوە دروست کرا و سیلۆسیبین و مەسکەلین و فنسایکلیدین. پاش نیو کاژێر لە وەرگرتنی دەرمانەکە کاریگەری دەردەکەوێت و ماوەی دوانزە کاژێر دەخایەنێت و تاک لەو ماوەیەدا هەڵوەسەی جیاجیای دەبێت، بە تایبەتی هەڵوەسەی بینین و ئەم پێکهاتەیە لە سەرەتادا لەلایەن نووسەرەکانەوە بەکاردەهێنرا تاکو توانای ئەفراندنیان زیاد بکات و چیرۆکی ئەفسانەیی زیاد بنووسن، بەڵام بەهۆی زیانەکانیەوە ڕێگری لێکرا، پاش نەمانی کاریگەریەکەی تاک هەست بە خەمۆکی و دڵەڕاوکێ دەکات، دەتوانین لەڕێی دڵنیایی کردنەوە هەندێ جار لە پێکهاتەکانی بنزۆداسپینەوە چارەسەری حاڵەتەکە بکەین. کانابیس، حەشیش، ماریجوانا، ماریوانا. بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانی 147 ملیۆن هاوڵاتی حەشیش بەکاردێنن. شێوازی بەکارهێنانی بە گەلێک ڕێگە دەبێت، گرنگترینیان لەڕێی کێشان، تێکەڵکردنێکی لەگەڵ خواردن و خواردنەوەدا. گەر بە شێوازی کێشان بەکاربهێنرێت پاش چەند خولەکێک کاریگەری دەردەکەوێ و، گەر بە شێوازی تێکەڵکردن لەگەڵ خواردندا پاش نزیکەی 30 خولەک. لە کاتی بەکارهێناندا تاک هەست بە ئارامی و شادمانی و زیادبوونی شەهیی خواردن دەکات و لە هەمان کاتدا دڵی خێرا لێ دەدات و دەمی وشک دەبێ و سپێنی چاوی سوور دەبێتەوە و هەندێ جار گرفتی دەبێ لە هەستکردن بە کات و شوێن و پلەی گەرمی لەشی دادەبەزێ و هزری خاو دەبێتەوە و دەشێ نۆبەی زووهان ڕوو بدات بۆ چەند ڕۆژێک. لە ڕێی دڵنیاییکردنەوە و دەرمانی پێویستەوە چارەسەر دەکرێت. بابەتێکی تر لە بەشی هەشتەم، ئۆپیدەکان، Opioids، لاپەڕە 129. ڕۆکی خەشخاش، Papaver somniferum، لە سەرانسەری جیهاندا دەڕوێ و بەرزی ئەم ڕووەکە نزیکەی سێ بۆ چوار پێ دەبێ. لە هەر دۆنمێکدا 40 بۆ 60 هەزار ڕووەک دەڕوێ و نزیکەی دە کیلۆغرام ئەفیون دەدات. ئەمەش بەشی ئەوە دەکات یەک کیلۆغرام هیرۆینی لێ بەرهەم بهێنرێ. گوڵەکانی خەشخاش ڕەنگیان لە سپیەوە تا سووری تۆخ هەیە. لە ڕووەکی خەشخاشەوە ئەفیون دروست دەکرێ، لە ئەفیونەوە مۆرفین، لەویشەوە کۆداین و هێرۆین دروست دەکرێ. ئەفیون وشەیەکی یۆنانییە و بە مانای گوشراو دێت. جووتیارەکان لە کاتی دوانیوەڕۆ یان ئێواراندا. بە چەقۆیەکی تیژ تورەکەی تۆوەکە بریندار دەکەن بە قوڵیەکی کەم چەند میلیمەترێک، پاشان بەجێی دێڵن بۆ ڕۆژی دوایی دەردراوەیەکی لینجی ڕەنگ بۆنی تەڵخ دێتە دەرێ و بەشێکی تیژ لە ڕووەکەکە دەکرێتەوە بریتیە لە ئەفیونی سروشتی. ئەفیون بە گەلێ شێوە بەکار دەهێنرێ، هەر لەوەی دەخرێتە ژێر زمان و لەگەڵ خواردنی قاوەدا دەتوێتەوە، بۆ خواردنی لەگەڵ ئاودا یان تواندنەوەی لە چا یان لە قاوەدا یان کێشانی وەک جگەرە یان نێرگەلە. هێرۆینی پاک و ساغ ڕەنگی سپیە و ئەوانەی دەستکاری کراون یان تێکەڵ بە مادەی تر کراون ڕەنگیان بۆرە یان تێرە، هێرۆینی ساغ 30 جار لە ئەفیون بەهێزترە، نرخی یەک گرام هێرۆین 50 بۆ 100 یۆرۆیە، واتە یەک کیلۆگرام بە 5000 بۆ 10000 یۆرۆیە، بەپێی پاک و ساغی هێرۆینەکە دەگۆڕێ. تاکی ئالوودەبوو ڕۆژانە بڕی سفر و 25% بۆ 2 گرام بەکاردێنێ. واتە گەر هێرۆینی ساغ بەکاربێنێ ڕۆژانە 25 بۆ 200 یۆرۆی دەوێ و مانگانە 750 بۆ 6000 یۆرۆ و ئەمە گەر لە لایەن باندەکان و بازرگانەوە ئیستغلال نەکرێ چونکە زۆربەیان زۆر زیاتر دەکەوێ لەسەریان. بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانی نزیکەی سیانزە و لەدەیا 5 ملیۆن کەس ئۆپیدیە بەکاردێنن. نمونەی ئەم گروپە وەکو مۆرفین و هێرۆین و هایدرۆمۆرفین و ئۆکسیمۆرفین و کۆداین و هایدرۆکۆدۆن و میسادۆن و میپیریدین و ئەلفاپرۆدین و پێنتازۆسین و هەتا دوایی. لە سەرەتای بەکارهێناندا تاک هەست بە خۆشی و چالاکی دەکات، پاش خاوبوونەوە و کەمی بەئاگایی و نەمانی شەهی خواردن و لاوازی سێکسی، دەشێ تاک بە ماوەی هەفتەیەک تووشی ئالوودەبوون ببێ. دەشێ تاک تووشی ژەهراویبوون ببێ بەم مادانە بە بڕێکی کەم یان زۆر، گەر بڕەکە کەم بێت ئەوا دەبێتە هۆی دڵتێکهەڵاتن و ڕشانەوە و کەمبوونەوەی بەئاگایی و کەمی هۆشپێدان و قەبزی و خوراندن و بیرچوونەوە و سووربوونەوە و تەسکبوونەوەی بیبیلەی چاو. گەر بە بڕێکی زۆر ژەهراوی بووبێت دەبێتە هۆی دابەزینی پەستانی خوێن و بوورانەوە و کۆبوونەوەی ئاو لە سییەکاندا، خەفەبوونی هەناسەدان و فێ. گەر بۆ ماوەیەکی درێژ بەکار بهێنرێ دەبێتە هۆی لەرزۆکی پەلەکان و قەبزی و لاوازی جەستەیی و لاوازی سێکسی. نیشانەکانی لێگرتنەوە. نیشانەکان پاش ڕاگرتنی وەرگرتن بە ماوەی 8 بۆ 10 کاژێر دەست بە دەرکەوتن دەکەن و دەگەنە لوتکە لە ماوەی 48 بۆ 72 کاژێر و دیار نامێنن لە ماوەی 7 بۆ 10 ڕۆژدا. گرنگترین نیشانەکانیش بریتین لە، فرمێسک هاتنە خوارەوە و لوت ئاوکردن، عەرەقە کردنەوە، بێخەوی و بێئارامی، موڕەقبوون، فراوانبوونی بیلبیلەی چاو، باوێشکدان، عەوداڵبوون بە شوێن دەرمانەکەدا، چارەسەر دەبێت بە تەواوی لە ژێر چاودێری پزیشکدا بێت. تێبینی، وا باشترە تاک هەرگیز ئەم مادانە بەکار نەهێنێ و لێی نزیک نەبێتەوە. گەر لەو کەسانە بوو کە ئەم مادانە بەکار دێنێت وا باشترە هێرۆین لە ڕێی دەرزیەوە بەکار نەهێنێت. گەر لەو تاکانەیە کە بەم جۆرە بەکاری دێنێ پێویستە پەیڕەوی ئەم خاڵانە بکات. پێویستە سرنجی تازە و پاکژ بەکاربێنێت. ئاوی پاڵێوراو بەکاربێنێت. هەرگیز دەرزی کەسانی تر بەکار نەهێنێت. شوێنی دەرزیلێدانەکە بگۆڕێ، واتە هەموو کات لە هەمان شوێنی نەدەیت. هەرگیز مل یان بن ڕان یان مەمک بەکار مەهێنە وەک شوێنی دەرزیلێدان. هەرگیز لە شوێنێکی مەدە کە هەوکردن هەبێت. دڵنیابە لە تواندنەوەی ماددەکە بە تەواوی پێش بەکارهێنانی. هەمیشە بە ئاڕاستەی خوێن دەرزی بەکاربێنە نەک بە ئاڕاستەی پێچەوانە. لە کاتی تەنهاییدا هێرۆین بەکارمەهێنە. بابەتێکی تر لە بەشی هەشتم هەڵمژەکان inhalants لەم ساڵانەی دواییدا ئەم ڕێگەیە زۆر بەکاردەهێنرێت بەهۆی هەرزانی نرخ و بە ئاسان دەستکەوتن و نەبوونی ڕێگری لە بەدەستهێنانی و ئاسانی هەڵگرتن و بەکارهێنانی لە ماڵ و شوێنی کار. نمونەی ئەم مادانە وەکو گازۆلین و سیکۆتین و بۆیاخ. گرنگترین زیانی لاوەکی ئەم مادانە پوکانەوەی خانەکانی مێشکە و توشبوون بە خەڵەفاندن. هیچ چارەسەرێکی وا نییە بۆ ئەم حاڵەتە جگە لە ڕێگەگرتن لە بەردەوامبوون و چارەسەری دەروونی. بابەتێکی تر لە بەشی هەشتەم دژە کۆلینێرجیک Anticholinergics، لاپەڕە 131، وەک ئەنترۆپین و ئارتین و سکۆپۆلامین و بیلادۆنا و هەتا دوایی لە کاتی بەکارهێنانیدا هەست بە ئارامی و شادمانی دەکات و لە کاتی لێگرتنەوەدا هەست بە دڵەڕاوکێ و ناڕەحەتی و بێزاری و توڕەیی دەکات و هەندێ جار نیشانەکانی هەڵامەتی تیا بەدەردەکەوێت. لێرەدا پێویستە وەڵامی پرسیارێک بدەینەوە. هەموو کۆکین کە ئەم مادانە زیانی زۆر و بکوژیان هەیە، کەواتە هۆی بەکارهێنانی بۆچی دەگەڕێتەوە؟ دەتوانین گەلێک هۆکار ڕیزبەند بکەین لەمەڕ هۆکاری فێربوونی بەکارهێنانی ئەم مادانە، گرنگترینیان. یەکەم، پەروەردەی خراپ و بێئاگایی باوان لە منداڵەکانیان. دووەم، پەرتەوازەبوونی خێزان بەهۆی جیابوونەوە، تەڵاق، مردن. سێیەم، لاوازی سیستمی پەروەردە. چوارەم، لاساییکردنەوەی کەسانی لە خۆی گەورەتر کە پێشەنگن لەم کارەدا، باوک، برا، هاوڕێی خراپ. پێنجەم، خۆشگوزەرانی و نەزانینی سەرفکردنی پارە و ئارەزووی تاقیکردنەوە. شەشەم، بۆچوونی هەڵە لەمەڕ پەیوەندی ئەم مادانە بە سێکسەوە. حەوتەم، موجامەلەکردنی کەسانی تر بۆ تاقیکردنەوە. هەشتەم، بەکارهێنانەوەی دەرمانەکە بۆ ماوەیەکی درێژتر لەوەی پزیشک دەینووسێ. نۆیەم، هەندێ جار بەهۆی هەڵەی پزیشکەوە کە بۆ ماوەیەکی درێژتر لە پێویست دەرمانەکە دەداتە نەخۆش. دەیەم، بوونی پەشێوە دەروونیەکان وەکو خەمۆکی و سکیزۆفرینیا و دڵەڕاوکێ و ئەگەری بەکارهێنان چوار هێندە زیاد دەکات. یانزەیەم، ڕاگەیاندن، پیشاندانی ئەو کەسانە بە کەسێکی بەتوانا و بە هەڵوێست و هەتا دوایی. دوانزەیەم، لاوازی هۆشیاری ئاینی و بێئاگایی لە حەرامی ئەم مادانە بەهۆی نەبوونی دەقێکی شەرعی ڕوون کە باس لە حەرامی ئەم مادانە بکات. سیانزەیەم، بەتاڵی و بێکاری و نەزانینی پڕکردنەوەی کاتەکان بە شتی بەسوودەوە. چواردەیەم، پەنابردنەبەر ئەم مادانە لە کاتی بوونی فشار و کێشەی کۆمەڵایەتی بە ئومێدی ڕزگاربوون لە کاتێکدا هەموو کۆکین ئەم مادانە گرفتەکان ئاڵۆزتر دەکات. پانزەیەم، لاوازی دەزگاکان و بەرفراوانی سنوور و بوونی چەند وڵاتێکی دراوسێ کە هەموویان بەدەست گرفتی ئالوودەبوونەوە دەناڵێنن و دوور نییە لە ڕێی دەزگا و باندەکانیانەوە بە فەرمی یان نافەرمی هەوڵی بازاڕ پەیداکردن بدەن بۆ ژەهرەکانیان. شانزەیەم، هەرزانی نرخ بە ئاسانی بەدەستکەوتن بە تایبەتی لە ناوچە سنووریەکان. هەڵوێستی ئیسلام بەرامبەر ئەلکهول و مادە هۆشبەرەکان. لێرە باسکردنی ئەم بابەتەم بە گرنگ زانی لەبەر ئەوەی ڕێژەیەکی زۆری خەڵکی کوردستان موسوڵمانە و زۆر گرنگە بزانێت هەڵوێستی ئاینی ئیسلام بەرامبەر بەم مادانە چییە. وەک ئاشکرایە ئاینی پیرۆزی ئیسلام دوو سەرچاوەی گرنگی هەیە بۆ یاسادانان، سەرچاوەی یەکەم قورئانە و دووەمیش فەرموودەکانی پێخەمبەرە دروودی خوای لەسەر بێ. قورئان زۆر بە شێوەیەکی جوان و ورد باس لە چۆنێتی چارەسەرکردنی ئەم گرفتە دەکات، بۆ ئەم مەبەستەش هەنگاوەکانی وازهێنان دەکات بە چوار قۆناغەوە، قۆناغی یەکەم، لە ڕێی پێشەنگی باشەوە بەبێ ئەوەی ڕاستەوخۆ لە کرۆکی بابەتەکە بدات، بۆیە دەفەرموێ، لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە، احزاب، ئایەتی 21. ئاشکراشە کە پێغەمبەری خوا مەی نەخواردووەتەوە و حەزی لە بەکارهێنانی نەکردووە. لێرەدا قورئان ڕاستییەکی زانستی گرنگ دەخاتە ڕوو، ئەویش شوێنکەوتنی کەسانی پێشەنگە، واتە لاساییکردنەوەی کەسانی تر لە کاتێکدا ئەو کەسەت بەدڵ بێت، بۆیە پێغەمبەری خوا دروودی خوای لەسەر بێت دەکاتە پێشەنگ و داوا لە موسڵمانان دەکات چاو لەو بکەن لە ڕەفتارەکانیاندا. دیارە تەنها بەم هەنگاوە کەسانێک هەن واز دێنن لە کاتێکدا دەبینن پێشەنگەکەیان ناخواتەوە. قۆناغی دووەم، ويسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما سورەتی بەقەرە 219. لێرەدا قورئان باش لە لێردا قورئان باس لە زیانی خواردنەوە دەکات و لەهەمان کاتدا دەڵێ بڕێک سوودیشی هەیە بەڵام زیانەکانی لە سوودەکانی زیاترە. ئەمە پەیامێکە بۆ ئەوانەی دەیانەوێ واز بێنن. هەر بەم قۆناغە بڕێکی باش لەوانەی پەیامی قورئانی تێدەگەن واز دێنن خۆیان لە زیانەکانی دەپارێزن. لێرەدا خوای میهرەبان وشەی ئیثم بەکار دێنێ نەک الضرر. چونکە زیانەکانی ئەلکهول تەنها جەستەیی نییە بەڵکو زیانی جەستەیی و دەروونی و کۆمەڵایەتی و مادی هەیە و سەرپێچی لە فەرمانی خوای میهرەبانە. قۆناغی سێیەم، لێرەدا بازنەکە لەسەر موسڵمان دەست دەکاتەوە، لە ئایەتی 43 ی سورەتی نیسادا دەفەرموێ، لا تقربوا الصلاة وانتم سکارى حتى تعلموا ما تقولون. لە هەمان کاتدا لە هەمان سورەتدا ئایەتی 103 دەفەرموێ، ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا. بۆیە تاکی بڕوادار بواری خواردنەوەی زۆر تەسک دەبێتەوە، چونکە لە ڕۆژێکدا پێنج جار نوێژ دەکات و دەبێ نوێژەکان لە کاتی خۆیدا بکات و وا باشترە بە کۆمەڵ بیکات و بەڵکو بۆ هەندێ هەر دەبێ بە کۆمەڵ بیکات کەواتە ئەو کاتە نامێنێتەوە بۆ تاک تاکو بخواتەوە. بۆیە ئیمامی عومەر دەست بەرز دەکاتەوە بۆ پەروەردگار و دەڵێ، خوایە گیان سەبارەت بە خواردنەوە ڕێنماییەکی ئاشکرامان بکەیت. قۆناغی چوارەم، یا ایها الذین آمنوا. انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. سورەتی مایدە ئایەتی 90. لەم قۆناغەدا بە ئاشکرا باس لە حەرامی خواردنەوە دەکات، هاوشانی دەکات لەگەڵ قومار و بتپەرستی و زاربازی. ئەمەش ڕاڤەی ئەو دوو ئایەتەی سەرەوەیە بە پشتبەستن بە تەفسیری ئاسانی مامۆستا بورهان محەمەد ئەمین، ئەی ئەوانەی کە باوەڕتان هێناوە دڵنیابن کە عەرەق و قومار و گۆشتی ماڵاتی سەربڕاو بۆ غەیری خوا لەو شوێنانەی کە خەڵک بە پیرۆزی داناوە نەک ئیسلام، بورج و حەڵاڵ و حەرام زانین بەهۆی هەڵدانی زارەوە، ئەمانە هەر پیسن و لە کار و کردەوەی شەیتانن، کەواتە ئێوەش خۆتانی لێ بەدوور بگرن، خۆتانی لێ بپارێزن بۆ ئەوەی سەرفرازی و بەختەوەری بەدەست بێنن. بۆ گەیشتن بەم قۆناغە پانزە ساڵی خایاند، تاوێ لە ڕێی پێشەنگی نموونەییەوە کە پێغەمبەرە، درودی خوای لەسەر بێت، تاوێ لە ڕێی بڵاوکردنەوەی زانیاری لەسەر زیانەکانی خواردنەوە، و تاوێکی تر بە ئاگاهێنان لە نەشیاوی ئەم کارە لە کاتی نزیک نوێژکردندا و نزیک نەبوونەوە لە نوێژ بە مەستی و لە دوا قۆناغدا ڕێگری تەواوەتی. سەبارەت بە سەرچاوەی دووەم کە فەرموودەکانی پێغەمبەرە درودی خوای لەسەر بێت ئەم چەند فەرموودەیە دەخەینە ڕوو. پێغەمبەری ئازیز دەفەرموێ، كل المسكر خمرە وكل المسكر حرام. ئەبو داود و ئەحمەد ڕیوایەتیان کردووە، واتە هەموو مەستەرێک مەیە و هەموو مەیەکیش حەرامە. هەروەها لە فەرموودەیەکی تردا دەڵێ، لعن الله الخمر شاربها وساقیها وباعیها ومبتاعها مشتریها وعصارها ومعتقها وحاملها والمحمول الیه. ئەبو داود ڕیوایەتی کردووە، واتە خوا نەعلەتی کردووە لە مەی، لەوەی دەیخواتەوە و ئەوەی دەیگێڕێ و ئەوەی دەیفرۆشێ و ئەوەی دەیکڕێ و ئەوەی دەیگوشێ، واتە دروستی دەکات و ئەوەی دەیگرێتە خۆی، واتە لە کۆگادا هەڵی دەگرێ و ئەوەی هەڵی دەگرێ، واتە دەیگوێزێتەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر و ئەوەشی بۆی دەبرێ. بەم فەرموودەیەی ئەبو داودا دەردەکەوێ کە ئیسلام تاکوو چ ئاستێک دژی ئەم کارە قێزەونەیە و نەعلەت لە سەرجەم ئەو کەسانە دەکات لە هەر ئاستێکدا یان قۆناغێکدا هاوکاری دەکەن بۆ بە ئەنجام گەیاندنی ئەم کارە. ئەگەر جارێکی تر بگەڕێینەوە بۆ ئایەتەکەی پێشوو دەبینین هەردوو جار کە باسی مەی دەکرێ لەگەڵ قوماردا ناوی دەبرێ و لە جاری دووەمدا هاوشان دەکرێ لەگەڵ قومار و بتپەرستی و زاربازی هەڵدانی زار. بەشی نۆیەم گرفتەکانی خەو Sleep Disorders خەو بەشێکی گرنگی ژیانی تاک پێک دێنێ. بۆ ئەوەی باس لە گرفت و ناڕەحەتیەکانی خەو بکەین وا پێویست دەکات لە سەرەتادا بڕێک باس لە خەو بکەین. خەو نزیکەی یەک لەسەر سێی ژیانی تاک پێک دێنێ. بەپێی قۆناغەکانی ژیان پێویستی تاک بۆ خەو و ماوەی قۆناغەکانی خەو دەگۆڕێ. خەو دەکرێت بە دوو قۆناغی سەرەکیەوە. یەکەم، قۆناغی نەبوونی جوڵەی خێرای چاو نزیکەی 90 خولەک دەخایەنێ لە سەرەتای نووستنەوە. دووەم، قۆناغی جوڵەی خێرای چاو بەوە جیا دەکرێتەوە کە چاو بە خێرایی دەجوڵێ. قۆناغی یەکەم دەکرێت بە چوار پلەوە. پلەی یەکەم، نزیکەی 2% بۆ 5% خەوی شەو پێک دێنێ و تاک لە نێوان خاوبوونەوە و بەخەبەریدایە و زۆر بە ئاسانی بەخەبەر دێت و هەندێ جار نکوڵی لەوە دەکات کە نوستبێ، وەکو ئەوەی لە کاتی سەیرکردنی تەلەفزیۆندا بۆ چەند چرکەیەک یان خولەکێک خەو دەیباتەوە. پلەی دووەم، نزیکەی 45% بۆ 55% ی خەو پێک دێنێ و لەم قۆناغەشدا تاک بە ئاسانی بە ئاگا دێتەوە لە کاتی بوونی دەنگەدەنگ. پلەی سێیەم و چوارەم، کە پێیان دەڵێن خەوی شەپۆلی خاو یان لەسەرخۆ، نزیکەی 1% بۆ 23% خەو پێک دێنێ و لەم قۆناغەدا تاک بە ئاسانی بەخەبەر نایەت و خەو قورس دەبێ و زیندەچالاکییەکانی لەش خاو دەبنەوە و پلەی گەرمی لەش دادەبەزێ و شەپۆلەکانی دەلتا بەدەر دەکەون و 50% زیاتری لە قۆناغی چواردا دەبێ. قۆناغی دووەم قۆناغی جوڵەی خێرای چاو. ئەم قۆناغە نزیکەی 20% بۆ 25% ی خەو پێک دێنێ و قۆناغی خەوی قورسە و ماسولکەکان لە باری پشوودان. بەڵام مێشک زۆر چالاکە و بڕێکی زۆر خوێنی بۆ دەچێت و پلەی گەرمی مێشک بەرز دەبێتەوە. لەم قۆناغەدا تاک بەوە جیا دەکرێتەوە جەستەیەکی ئیفلیج و مێشکێکی بە ئاگا. لەم قۆناغەدا ئاستی هۆرمۆنەکان دەگۆڕێ و کۆئەندامی زاوزێ بڕێکی زیاتر خوێنی بۆ دەچێت و لە مێینەدا قیتکە خوێنی زیاتر بۆ دەچێ و لە نێردا چووک ڕەپ دەبێت. لە ماوەی هەشت کاژێر نووستندا ئەم دوو قۆناغە پێنج بۆ شەش جار دووبارە دەبێتەوە. چەند ڕاستییەک سەبارەت بە خەو. یەکەم، منداڵی تازە لەدایکبوو، کۆرپە، پێویستی بە 17 بۆ 18 کاژێر نوستنە لە شەو و ڕۆژێکدا. دووەم، لە تەمەنی شەش مانگیدا 14 بۆ 16 کاژێر لە شەو و ڕۆژێکدا. سێیەم، لە تەمەنی پێنج ساڵیدا نزیکەی 10 بۆ 12 کاژێر لە شەو و ڕۆژێکدا. چوارەم، لە تەمەنی پێش هەرزەکاریدا نزیکەی 10 کاژێر. پێنج، لە هەرزەکاریدا نزیکەی نۆ کاژێر. شەشەم، لە لاویدا نزیکەی هەشت کاژێر. حەوتەم، لە تەمەنی پیریدا پلەی سێ و چواری خەو کە بەشێکن لە قۆناغی یەکەم و خەو تێیاندا قورسە زۆر کەم دەبێتەوە، هەندێ دەڵێ نامێنێ، بۆیە مرۆڤ لە پیریدا زۆر بە ئاسانی بە ئاگا دێت. کە دەنگێکی سووک ببیستێ لە کاتی خەودا و بەردەوام گلەیی لە گەنجەکان دەکات کە خەو قورسن. هەشتەم، ئەو خانەی لە پلەی سێ و چواری قۆناغی یەکدا دەبینرێ بە تەواوی وەبیر نایەنەوە، بەڵکو بەشێکیان بیر دێنەوە، هەندێ جار هیچی بیر نایەتەوە. نۆیەم، ئەو خانەی لە قۆناغی جوڵەی خێرای چاودا دەبینرێت بە تەواوی یان زۆربەی وەبیر دێتەوە. دەیەم، لە کاتی خەودا مێشکی مرۆڤ بەردەوامە لە کارکردن و چالاکی. یانزەیەم، هەندێ نەخۆشی هەیە تەنها لە کاتی خەودا ڕوودەدات. دوانزەیەم، مرۆڤ لە کاتی خەودا بێتاوانە و پێنووسی لەسەر هەڵگیراوە، بۆیە ئازادە لەو خەوانەی دەیبینێ و لەو کارانەی دەیکات. گرفتەکانی خەو، پەشێویەکانی خەو، دەکرێن بە دوو بەشەوە. یەکەم، dysomnias، ئەو گرفتانە دەگرێتەوە کە پەیوەندی بە کات و بڕ و جۆری خەوەوە هەیە وەکو، بێخەوی، وەستانە هەناسە، narcolepsy، زۆرخەوی، نیشانەی بێئارامی بێئۆقرەیی لاق. دووەم، parasomnias، بۆ جیادەکرێتەوە کە ناتەواوی لە فسیۆلۆژی و ڕەفتاردا هەیە لە کاتی خەودا وەکو. bruxism ددان لێکخشاندن، دێوەزمە مۆتەکە، خەوی ترسناک، ڕۆیشتن بەدەم خەوەوە، قسەکردن بەدەم خەوەوە. لێرەدا هەوڵ دەدەین بە کورتی سەبارەت بەو حاڵتانەی سەرەوە بدوێین. بێخەوی insomnia. دەتوانین بێخەوی پۆلێن بکەین بۆ سێ جۆر. یەکەم، ئەوانەی بە گران خەویان لێ دەکەوێت، واتە شەوانە ماوەیەکی زۆر دەمێننەوە تاکو خەویان لێ دەکەوێت. دووەم، ئەوانەی بە ئاسانی خەویان لێ دەکەوێت، بەڵام بەیانیان زوو یان نیوەشەو بە ئاگا دێنەوە، ئیتر خەویان لێ ناکەوێتەوە. سێیەم، ئەوانەی لە شەودا زوو زوو خەبەریان دەبێتەوە چێژ لە خەوەکانیان وەرناگرن. هەروەها بەپێی ماوەی بێخەویەکە دەتوانین پۆلێنی بکەین بۆ سێ ئاست، یەکەم، بێخەوی کاتیی لە نێوان شەوێک بۆ سێ شەو. دووەم، بێخەوی ماوە کورت لە نێوان چوار شەو بۆ 21 شەو. سێیەم، بێخەوی درێژخایەن زیاتر لە 21 شەو. گەلێک هۆکار هەن وا لە تاک دەکەن نەتوانێت خەوی لێ بکەوێت یان لە کاتی نووستندا ماوەی پێویست بمێنێتەوە، گرنگترینیان بەکارهێنانی کافاینە لە قاوە و نیسکافەدا هەیە، بەکارهێنانی ئەو دەرمانانەی وروژێنەری کۆئەندامی دەمارە، پاش ئەوەی ماوەیەک دەرمانی هێورکەرەوە بەکاردێنێ هەوڵی ڕاگرتنی بدات، وەک نیشانەیەک لە نیشانەکانی لێگرتنەوە لە ئەلکهول و هەندێ لە مادە هۆشبەرەکان. نەخۆشی جەستەیی کە ئازاری هەبێت، بوونی پەشێویە دەروونیەکان وەکو پەشێویەکانی مەزاج، خەمۆکی یان شادی و دڵەڕاوکێ و سکیزۆفرینیا، بوونی گرفتی کۆمەڵاتی یان ترس لە شتێک وەکو خۆئامادەکردنی خوێندکار بۆ تاقیکردنەوە یان ترس لە ڕوودانی شتێک وەک سەرباز لە بەرەکانی جەنگدا یان قەڵەباڵغی زۆر یان نەبوونی شوێنی پێویست بۆ حەوانەوە یان شوێنەکە پیس بێت و هەروەها. چارەسەر، زۆر گرنگە هۆکاری بێخەوێکە دیاری بکەین و چارەسەر لەسەر هەمان بنەما بێت. گەر هۆکارەکەی بوونی نەخۆشیەکی جەستەیی بوو یان نەخۆشیەکی دەروونی هەوڵ بدەین بەپێی حاڵەتەکە چارەسەری گونجاوی بۆ بکەین. گەر بەهۆی بەکارهێنانی کافاین و دەرمانەوە بوو باشترین چارەسەر ڕاگرتنیەتی. گەر بەهۆی گرفتی کۆمەڵایەتیەوە بوو هەوڵدان بۆ چارەسەرکردنی بەشێوەی گونجاو لە ڕێی ڕێنماییەوە. گەر بەهۆی ترسەوە بوو پشتبەستن بە ڕاهێنانەکانی خۆخاوکردنەوە. دەتوانرێت بۆ ماوەیەکی دیاریکراو دەرمانی دژە دڵەڕاوکێ بەکاربهێنرێ بۆ چارەسەرکردنی بێخەوی، بەڵام لەژێر چاودێری پزیشک و بۆ ماوەیەکی کورت. وەستانی هەناسە لە کاتی خەودا، sleep apnea. وەک باسمان کرد لە کاتی نووستندا ماسولکەکانی لەش خاو دەبنەوە و لە باری پشووداندا دەبن، ئەم بارە ماسولکەکانی بۆری هەناسەش دەگرێتەوە کە دەبێتە هۆی داخرانی ڕێڕەوی هەناسە و بە ئاگابوونەوە. ئەم حاڵەتە لە هەردوو ڕەگەزدا ڕوودەدات و لە نێرینەدا بڕێک زیاترە و لەوانەی گرفتیان لە بۆری هەوادا یان لە قوڕقوڕواگەدا هەیە زیاتر لە کەسانی ترە. بۆ چارەسەری ئەم حاڵەتەش ئامێری فشاری موجەبی هەوا بەکاردەهێنرێ. bruxism ددان لێکخشاندن یەکێکی ترە لە گرفتەکانی خەو بەهۆی کرژبوونی ماسولکەکانی جوینەوە. ددانەکان لەسەر یەک توند دەبن و لێک دەخشێنرێن و بەمەش دەنگێکی ناخۆش دروست دەبێت لە کاتی خەودا کە دەوروبەر پێی بێتاقەت دەبن، بەڵام کەسەکە خۆی بێ ئاگایە. ئەم حاڵەتە زیاتر لە منداڵاندا هەیە، ڕێژەی بوونی نزیکەی 15% و سێیشیان حاڵەتەکەیان دەبێتە درێژخایەن. مەترسی ئەم حاڵەتە لەوەدایە تاک زیانی گەورە لە ددانەکانی دەکەوێ و پێویستە پزیشکی ددان قاڵبی تایبەتیان بۆ دروست بکات کە ڕێگر بێت لە زیان گەشتن بە ددانەکان و هەندێکیان لە ڕۆژدا هەست بە ئازاری شەویلگان دەکەن بەهۆی گرژبوونی لە شەودا، لەم بارەدا چارەسەری پێویستی بۆ دەکرێت. زۆرخەوی، Hyposomnia، تاک لایەنی کەم ماوەی مانگێک ئەم حاڵەتەی دەبێت کە شەوانە بڕی پێویست دەنوێ، هەندێک جار زیاترە لە پێویستیش، 8 بۆ 12 کاژێر، بەڵام بە ڕۆژ زۆر خەوی دێت، ئەم زۆر خەویە کار دەکاتە سەر توانای کارکردن و پەیوەندی کۆمەڵایەتی. پەیوەندی بە بوونی نەخۆشی جەستەیی یان دەروونیەوە نییە و هۆکارەکەی بۆ بەکارهێنانی ئەلکهول و مادە هۆشبەرەکان ناگەڕێتەوە. زۆرجار بەیانیان ناتوانێت لە خەو هەڵسێت و لە کار و پیشەی دوا دەکەوێت. بە ڕۆژ ماوەی کاژێرێ یان زیاتر دەنوێ، بەڵام پاش لە خەو هەستان هەست بە گورجبوونەوە ناکات و بەردەوام خەواڵووە. ڕۆیشتن بە دەم خەوەوە، Sleep Walking، نزیکەی 18% مناڵان ئەم حاڵەتەیان هەیە و لە نێرینەدا زیاترە وەک لە مێینە و لە منداڵاندا زیاترە وەک لە گەورە. گەر منداڵ ئەم حاڵەتەی هەبێت تا تەمەنی 9 ساڵان، زۆربەیان لەگەڵیاندا بەردەوام دەبێت تا لاوێتی. ئەم حاڵەتە لە سێیەکی یەکەمی شەودا ڕوودەدات و بۆ جیا دەکرێتەوە کە بە زەحمەت بە ئاگا دێتەوە. هەندێک جار دەتوانێت خۆی لە هەندێک شت بپارێزێ وەک شتی تیژ یان زیانگەیاندن بە خۆ لە هەندێ باردا. تاک پاش گەڕان دەگەڕێتەوە سەر جێگاکەی خۆی و بۆ ڕۆژی دوایی هیچی بەبیر نایەت. لە هەندێ باردا تاک زیان بە خۆی دەگەیەنێت. ڕەنگە بەر شتێکی تیژ بکەوێت یان بکەوێتە خوارەوە یان بە دەم خەوە ئۆتۆمبێل لێ بخوڕێت و زیان بە خۆی و کەسانی تر بگەیەنێت. چارەسەر، پاراستنی سەلامەتی safety تاک زۆر گرنگە. لەو ڕوەوەی ژووری نووستنەکەی لە نهۆمی سەرەوە نەبێت و سویچی ئۆتۆمبیلەکەی لای خۆی نەبێت شەوانە و پەنجەرەی ژوورەکەی کەتیبەی هەبێت، پزیشک دەتوانێت بەپێی توندی حاڵەتەکە دەرمانی بۆ دابنێت و زۆربەیان چاک دەبنەوە. ئاخاوتن بەدەم خەوەوە، Sleep Talking، نزیکەی 5% گەورە و 50% منداڵان ئەم حاڵەتەیان هەیە و زۆرجار قسەکانی تێناگەیت و دەربڕینی دەم چاو هاوشێوەی قسەکان نییە یان هیچ دەربڕینێک نییە، واتە دەشێ قسەکان خۆش یان ناخۆش بن، بەڵام سیمای ئەو کەسە هیچ ئاماژەیەکی تیا نییە. زۆرجار پێویستی بە چارەسەر نییە و پاش ماوەیەک تاک چاک دەبێتەوە و گەر حاڵەتەکە بەردەوام بوو کە زۆر کات هاوسەر یان هاوەڵی نەخۆش گرفتی دەبێت لە حاڵتەکە، چونکە تاک خۆی بیری نایەت چی ڕوویداوە، لەم حاڵەتەدا چارەسەری پێویستی بۆ دەکرێت لە ڕێی پزیشکەوە. دەشێ هەندێ جار هاوسەری ئەو کەسە لە قسەکانی نەخۆش گومان پەیدا بکات و کێشەی خێزانی لێ بکەوێتەوە، بۆیە زۆر گرنگە سروشتی نەخۆشیەکە بۆ هاوسەرەکە و بۆ نەخۆشەکەش باس بکرێت. خەوی بە زۆر narcolepsy. لە هەموو 100,000 کەس نزیکەی 20 کەس لە هەندێ توێژینەوەدا نزیکەی 190 کەس ئەم حاڵەتەیان هەیە. یەکەم جار لەلایەن زانا جیلینیۆ لە ساڵی 1980 وەسفی ئەم حاڵەتە کراوە. بەوە جیا دەکرێتەوە تاک پاڵنەرێکی گەورەی خەو بەسەریدا زاڵ دەبێت. بەبێ گوێدانە گونجاوی یان نەگونجاوی شوێنەکە و ناتوانێت بەرەنگاری بێتەوە و خەوی لێ دەکەوێت، لەوانەیە لە هۆڵی وانە خوێندندا یان لە ڕێ و بانی گشتی یان لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیل بێت. ئەم حاڵەتە کاریگەری ڕاستەوخۆی نییە لەسەر ئاستی زیرەکی تاک، بەڵام گەلێ گرفت بۆ تاک دروست دەکات و دەوروبەر زۆر جار وەکو کەسێکی تەمەڵ و خەواڵوو دەرواننە تاکی نەخۆش. هۆی ڕوودانی ئەم حاڵەتە بۆ کەمی ئاستی مادەی orexin hypocretin دەگەڕێتەوە لە کۆئەندامی دەماردا. لەم حاڵەتەدا تاک ماسولکەکانی خاو دەبنەوە، ناتوانێت خۆی ڕاگرێ و ناچار دەبێت بنوێ بۆ ماوەی چەند خولەکێ تا کاژێرێ و پاشان بە ئاگا دێتەوە و هەست بە چالاکی دەکات. واتە تاک بە قۆناغە ئاسایەکانی خەودا تێناپەڕێ، بەڵکو ڕاستەوخۆ دەچێتە قۆناغی جوڵەی خێرای چاو کە قۆناغی خەوبینینە. چارەسەر، ڕێنمایی تاک بەوەی خشتەیەکی دیاریکراوی هەبێت بۆ نووستن، واتە کاتی نووستنی شەوان و هەستانی بەیانی دیاریکراو بێت. هەروەها گەر بوار هەبوو خەوی کورت بۆ ماوەی 10 بۆ 15 خولەک لە ڕۆژدا گەر شوێنەکە گونجاو بوو هەرکاتێ هەستی کرد خەوی دێت. بەکارهێنانی دەرمان بەتایبەتی گروپی ئەمفیتامینەکان لەژێر چاودێری پزیشکدا، چونکە ئەم دەرمانانە مەترسی ئالوودەبوونی هەیە، هەروەها دەتوانرێت سوود لە دەرمانەکانی دژە خەمۆکی وەربگیرێت. نیشانەی بێ ئۆقرەیی پەلەکان، Restless. Legs Syndrome، تاک هەست بە ناڕەحەتی و بێئارامی دەکات لە پەلەکانیدا، بەتایبەتی پەلەکانی خوارەوە، بەتایبەتی لە سەرەتای نوستندا، حەز بەوە دەکات پەلەکانی خوارەوەی لاقەکانی بجوڵێنێت و هەندێ جار بەوەش ئارامی نایەت و ناچار دەبێت هەستێ و بە ژوورەکەدا بگەڕێت. تاک هەست بەوە دەکات شتێک بەسەر پێیدا دەڕوات یان هەست بە مێروولەکردن دەکات یان ئازارێکی زۆر کە وەسف ناکرێ یان ئارەزوویەکی نەپساو بۆ لاق جوڵاندن. نزیکەی 30% حاڵەتەکان کاریگەری بۆماوەیان لەسەرە و ئەگەری ڕوودانی ئەم حاڵەتەش لە نێوان ئەوانەی یەکێک یان زیاتر لەم نەخۆشینەیان هەیە زیاترە. بەڵام بوونی نیشانەی بێ ئۆقرەیی پەلەکان مانای بوونی یەکێک لەم نەخۆشیانە نییە. کەمخوێنی کە هۆی کەمی مادەی ئاسن بێت، نەخۆشی شەکرە، پەککەوتەیی گورچیلە، تەسکبوونەوە و ڕەقبوونی خوێنبەرەکانی لاق، ئالوودەبوون بە ئەلکهول. هەروەها ڕێژەی تووشبوون لە ماوەی سکپڕی دووگیانیدا زیاترە وەک لە کاتی ئاسایی. تێبینی، دەبێت ئەم حاڵەتەمان لێ تێکەڵ نەبێت لەگەڵ حاڵەتی جوڵەی ناوبەناوی پەلەکان، Periodic Limb Movement، کە لە کاتی خەودا ڕوودەدات و ماوەی کەمتر لە پێنج چرکە دەخایەنێت و هەر 20 بۆ 40 چرکە جارێک ڕوودەدات و زۆربەی کات پەنجە گەورەی پێ دەجوڵێت و جومگەی قولەپێ و ئەژنۆ لەبارەی نوشتاندنەوەدا دەبێت. ئەم حاڵەتە زۆرجار لەگەڵ نیشانەی بێئۆقرەیی پەلەکاندا ڕوودەدات. دێوزمە یان مۆتەکە و خەوی ترسناک. Nightmares and Sleep Terror. هەریەک لە ئێمە لە کاتی نووستندا چەندە جار خەو دەبینێت، هەندێ لەو خەوانە خۆشن و هەندێکی تر ناخۆش و ترسناکن. بە شێوەیەکی زانستیانە دەتوانین خەوبینین بکەین بە دوو جۆرەوە بەپێی ڕوودانیان لە قۆناخەکانی خەو. خەوی ترسناک، ئەم جۆرە خەوانە لە پلەی سێ و چواری قۆناغی نەبوونی جوڵەی خێرای چاودا ڕوودەدات. لە سێیەکی یەکەمی خەودا ڕوودەدات و تاک لە خەوێکی قوڵەوە بە ئاگا دێتەوە و هەست بە ترسێکی زۆر دەکات و دڵی خێرا لێ دەدات و تووشی هەناسە کورتی، هەناسەتەنگی دەبێت و خەوەکەی بیر نایەتەوە یان تەنها بڕێکی زۆر کەمی بیر دێتەوە. دێوەزمە، ئەم جۆرە خەوانە لە قۆناغی جوڵەی خێرای چاودا ڕوودەدات و تاک بە تەواوی یان زۆربەی خەوەکەی بیر دێتەوە و لە سێیەکی کۆتایی خەودا ڕوودەدات. هەردوو حاڵەت زیاتر لە منداڵاندا ڕوودەدات و زۆر گرنگە باوان ترسی خەوەکە لای منداڵ کەم کاتەوە، بە شێوەیەکی دروست ڕەفتار لەگەڵ منداڵەکەدا بکەن. لە گەورەشدا زۆرجار هۆکەی دەگەڕێتەوە بۆ بوونی فشاری دەروونی و ڕووداوی ناخۆش، زۆر گرنگە گەر حاڵەتەکە تاکی بێزار کردبوو سەردانی پزیشکی دەروونی بکات و لە خۆیەوە دەرمان بەکار نەهێنێت. هەندێ ڕێنمایی بۆ خەوێکی دروست. یەکەم، جێگەی خەو تەنها بۆ خەوتن و سێکسە، بۆیە تەنها کاتێک بچۆرە سەر جێگا کە بە نیازی یەکێک لەو دوانە یان هەردووکیان دەبێت. دووەم، گەر خەوت نەهات لە جێگەدا مەمێنەرەوە، بەڵکو بڕۆ خۆت بە خوێندنەوە یان هەر شتێکی ترەوە سەرقاڵ بکە، یان لەسەر پشت پاڵکەوە ڕۆژنامەیەک یان کتێبێک بخوێنەرەوە تاکو خەواڵوو دەبیت. سێیەم، لەسەر دەم مەنوو چونکە لە ڕووی زانستیەوە زیانی هەیە و لە ڕووی ئاینیشەوە کارێکی باش نییە. چوارەم، وەرزش بۆ هەمووان گرنگە و ئەوانەی وەرزش دەکەن باشتر دەنوون لە کەسانی تر، بەڵام پێویستە وەرزش سێ چوار کاژێر پێش نوستن بکرێت نەک نزیکە و کاتی نوستن. پێنجەم، پلەی گەرمی ژووری نوستن کاریگەری گەورەی هەیە لەسەر نوستن، وا باشە ژوورەکەت زۆر گەرم نەبێت یان زۆر سارد نەبێت چونکە گەرمی زۆر خەوەکەت پچڕ پچڕ دەکات و ساردی زۆریش ئازاری ماسولکەکانت دروست دەکات. شەشەم، ڕووناکی، وا باشترە ژووری نووستن ڕووناکی زۆر نەبێت، یان گەر ڕووناکیش بوو ڕووناکیەکە ڕووچاوی تاکی نووستوو نەبێت. گرفتەکانی خواردن، Eating Disorders، خواردن یەکێکە لە پێویستیە سەرەکیەکانی ژیان و کەس نیە خواردن نەخوات، بەڵام هەندێک بەتایبەتی هەرزەکاران خۆ لە خواردن دەگرنەوە بە مەبەستی خۆ لاوازکردن، لە کاتێکدا دەشێ کێشی لەشیان نەک زۆر نەبێت بەڵکو کەمیش بێت، هەندێکی تر بە شێوەیەکی دڕندانە دەخوات، پاش خواردن تەواوکردن ڕەنگە پێویستی بە یەکێک بێت هاوکاری بکات بۆ هەستانە سەر پێ. لێرەدا کۆمەڵە پرسیارێک هەیە زۆر گرنگە کە وەڵامیان بدەینەوە، هەر هەموویان لە دەوری بابەتێک دەگەڕێ پرسیارەکانیش ئەمانەن. کێشی دروستی تاک دەبێت چەند بێت؟ کێ بە قەڵەو دادەنرێت؟ کێ لاوازە واتە کێشی کەمە؟ ئایا هەموو قەڵەوێ وەک یەک وایە؟ بۆ وەڵامی ئەم پرسیارانە پەرتووکە زانستیەکان بە پێی هاوکێشەیەک بڕیار لەسەر ئەوە دەدەن، ئەویش هاوکێشەی ڕێژەی بارستایی لەشە. کێشی لەش بە کیلۆگرام دابەش بەرزی باڵا بە مەترە دووجا یەکسانە بە ڕێژەی بارستایی لەش. خشتەی ڕێژەی بارستایی لەش. ڕەگەز، مێ، نێر، ڕاڤەکردن. یەکەم، کەمتر لە یەک بۆ 19 ساڵ لە مێیە، کەمتر لە حەوت بۆ 20 ساڵ لە نێردا لاواز واتە کێشی کەمە. دووەم، یەک بۆ 19 ساڵ هەشت بۆ 25 لە مێدا، حەوت بۆ 20 و چوار بۆ 26 لە نێردا کێشی نموونەیی واتە دروستە. سێیەم، نۆ بۆ 25 بۆ سێ بۆ 27 لە مێدا، پێنج بۆ 26 بۆ هەشت بۆ 27 لە نێردا لە قەراخ کێش زۆری دایە. چوارەم، چوار بۆ 27 بۆ دوو بۆ 32 لە مێدا، نۆ بۆ 27 یەک بۆ 31 لە نێردا کێشی زۆرە. پێنجەم، سێ بۆ 32 بۆ هەشت بۆ 44 لە مێدا، دوو بۆ 31 بۆ چوار بۆ 45 لە نێردا زۆر کێشی زۆرە واتە قەڵەوە. شەشەم، زیاتر لە هەشت بۆ 44 لە مێدا، زیاتر لە چوار بۆ 45 لە نێردا قەڵەوییەکی مەترسیدار واتە حاڵەتی قەڵەوی نەخۆشییە. تێبینی، ئەم خشتەیە بۆ منداڵ و هەرزەکار و ژنی دووگیان و سکپڕ کەسێک تەمەنی لە سەروو 65 ساڵیەوە بێت بەکار نایەت. بابەتێک لە بەشی دەیەم گرنگترین گرفتەکانی خواردن لاپەڕە 150. یەکەم نەخواردنی دەماری، دووەم فرەخواردنی دەماری. نەخواردنی دەماری Anorexia nervosa. بڕێکی بەرچاو لە هەرزەکاران بە تایبەتی کچان لە جەستەی خۆیان ڕازی نین، زۆر جار حەز بەوە دەکەن کێشیان کەم بێت لەبەر هۆیەک یان هۆیەکی تر، بۆیە پەیڕەوی سیستمێکی خواردنی تایبەتی دەکەن بۆ دابەزاندنی کێش، لە کاتێکدا دەشێ کێشی لەشیان نەک زۆر نەبێت بەڵکو لە خوار ئاساییەوە بێت. دەستنیشانکردن، یەکەم، ترسی بەردەوام لە قەڵەوی کە بە دابەزاندنی کێش ئەو ترسە کەم ناکات. دووەم، دابەزاندنی کێش بۆ کەمتر لە پانزەی کێشی گونجاو بۆ ئەو تاکە بەپێی تەمەن و باڵا. سێیەم، ڕوونەدانی سێ سوڕی مانگانە بەدوای یەکدا. چوارەم، بەوە جیا دەکرێنەوە کە چالاکییان زۆرە و خۆ ماندوو دەکەن بە ئامادەکردنی خۆراک، بەڵام لە کاتی خواردندا کەم دەخۆن و نکوڵی لەوە دەکەن کە برسیان بێت. زیاتر بایەخ بە خوێندن دەدەن. پێنجەم، دەکرێن بە دوو گروپەوە، گروپی یەکەم خواردن کەم دەخۆن بۆ دابەزاندنی کێش واتە خۆیان دەپارێزن لە چەوری و شیرینیەکان، گروپی دووەم خواردن زۆر دەخۆن بە تایبەتی لە ئاهەنگ و بۆنەکاندا، پاشان بە ڕێگەی دروست یان نادروست کێشی خۆیان دادەبەزێنن. ڕێگەی دروست وەک وەرزش کردن، نادروست وەکو خۆڕشاندنەوە، بەکارهێنانی حەبی سکچوون و حۆقنەکردن. شەشەم، بەهۆی ئەم سیستەمی خواردنەوە یان خواردنی بە هەڵە و دابەزاندنی کێش تاک تووشی گەلێک گرفت دەبێ. کلۆربوونی ددانەکان، کۆئەندامی سوڕان، دابەزینی فشاری خوێن، تێکچوونی لێدانی دڵ، کەمبوونەوەی لێدانی دڵ، بچووکبوونەوەی قەبارەی دڵ، بچووکبوونەوەی سکۆلەی چەپی دڵ و گرفت لە زمانی دوانەی دڵدا. کۆئەندامی هەرس درەنگ بەتاڵبوونەوەی گەدە، پووکانەوەی گەدە، قەبزی. کوێرە ڕشێنەکان و زیندەچالاکی. دواکەوتنی باڵغبوون، وەستانی گەشە، نەمانی سوڕی مانگانە، پوکانەوەی مەمک، دابەزینی پلەی گەرمی لەش، کەمی ئاستی سۆدیۆم و پۆتاسیۆم و شەکر، گۆڕانکاری لە کاری ڕژێنی پەریزادە غودەی دەرەقی، گورچیلە، بەردی گورچیلە، پێست، وشکبوونەوەی پێست، لاوازی موو، ڕووتانەوەی قژ، بوونی مووی لاوازی هاوشێوەی مووی کۆرپەی تازە لەدایکبوو، کۆئەندامی دەمار. پوکانەوەی هەندێ خانەی مێشک کە ناو دەبرێت بە درۆزنە پوکانەوە، پاش گەڕانەوە بۆ خواردن ئەو خانانە دەگەڕێنەوە ئاستی جارانیان، نەخۆشی لە چێوە دەمارەکاندا. خوێن کەم خوێنی، کەمبوونەوەی خڕۆکە سپییەکان، پوکانەوەی ئێسک و ماسولکەکان. هۆکاری ئەم حاڵەتە. یەکەم هۆکاری سایکۆداینەمیکی، هەندێ لە زانایان وای بۆ دەچن هۆکاری ئەم نەخۆشیە بگەڕێتەوە بۆ ترس لە هەست بە دڵتێکەڵاتوون و قێزکردنەوە لە خواردن دەکات، ئەمەش وای لێدەکات خواردن نەخوات و ژیانی خۆی وا ڕابێنێ کە خواردن گرنگ نییە و برسی نابێت. سێیەم، کێشەی خێزانی، زانایان تێبینیان کردووە لەوانەی ئەم حاڵەتەیان هەیە ڕێژەیەکی زۆریان کێشەی خێزانیان هەیە و لە خێزاندا گەلی کێشە و گرفت هەیە چارەسەر نەکراوە، بۆیە منداڵ یان هەرزەکار بەم ڕەفتارەی سەرنجی خێزان ڕادەکێشێت بۆ بابەتێکی تر دوور لە کێشە سەرەکیەکە. چوارەم، بۆ ماوە. تێبینی کراوە لە نێوان دوانەی یەک زەردێنەدا 65% زیاترە وەک لە دوانەی دوو زەردێنە 32%. پێنجەم، هۆکاری کاریگەر و فشار. تێبینی کراوە سەرەتای سەرهەڵدانی ئەم حاڵەتە لە زۆربەی کاتەکاندا پەیوەندی هەیە بە بوونی فشار، وەکو لەدەستدان، مردنی یەکێک لە ئەندامانی خێزان، بوونی نەخۆشیەکی مەترسیدار لە خێزاندا، سەرنەکەوتن لە کاردا یان لە خوێندندا. شەشەم، ڕاگەیاندن. یەکێکی تر لە هۆکارە گرنگەکان ڕاگەیاندنە، لە ڕێی نمایشکەرانی پۆشاکەوە و هەندێ لە ئەستێرەکانی ڕاگەیاندن و ئەکتەرەکان و گۆرانیبێژەکان کە کێشی لەشیان زۆر کەمە و دەچێتە قاڵبی پەشێوە دەروونیەکان، بەڵام لە ڕاگەیاندندا وا نیشان دەدرێ کە زۆر جوانە و سەرنجڕاکێشە، ئەمەش وا لە هەرزەکار دەکا سیستەمێکی خواردنی توند لەسەر خۆی دابنێ بۆ دابەزاندنی کێش تاکو وەکو ئەوانی لێبێت. ڕێژەی بوونی حاڵەتەکە، هەندێ توێژینەوە باس لە یەک بۆ 200 کەس دەکات و هەندێ توێژینەوەی تازە باس لە 1% دەکات و ئەگەری بوونی حاڵەتەکە لە مێینەدا 5 بۆ 15 ئەوەندەی نێرە. زیاتر لە تەمەنی هەرزەکاریدا سەرهەڵدەدات. چارەسەر، خەواندنی نەخۆش لە نەخۆشخانە گەر پێویستی کرد. پەیڕەویکردنی سیستەمێکی خواردنی گونجاو و تاک و تاک دەست دەکاتەوە بە خواردن، گەر خواردن نەخوات پێویستە سۆندەی گەدەی بۆ دابنرێت. بەکارهێنانی دەرمانی دژە خەمۆکی. چارەسەری دەروونی لە ڕێی چارەسەری تاکەکەسی و خێزانی. ئایندەی نەخۆش. گەر چارەسەر نەکرێت نزیکەی لە 10% بۆ 15% دەمرن، گەر چارەسەری گونجاوی بۆ بکرێت ئایندەیان بە پێی سیستەمی سێیەک دەبێت واتە سێیەکیان بە تەواوی چاک دەبنەوە، سێیەکی تریان نیمچە چاکبوونەوە و ئەوی تریان دەبێتە حاڵەتێکی درێژخایەن. ئەو فاکتەرانەی ئایندەی تاک خراپ دەکەن. ئەگەر حاڵەتەکە درێژخایەن بێت. ئەگەر حاڵەتەکە لە تەمەنێکی درەنگتردا دەربکەوێت. هاوشان بێت لەگەڵ نیشانەی بولیمیا واتە خۆی بڕشێنێتەوە یان دەرمانی ڕەوانی بەکاربێنێت. دڵەڕاوکێ کاتێک لەگەڵ کەسانی تردا خواردن بخوات. بڕێکی زۆر کێشی لەشی لەدەست دابێت. لاوازی پەیوەندی باوان یان بوونی کێشە لەو پەیوەندیەدا. ڕەگەزی نێر. تێبینی، یەکەم، زۆر گرنگە بۆ کەسوکاری نەخۆش و پزیشک پەلە نەکەن لەوەی بڕێکی زۆر خواردن بدەنە نەخۆش، بەڵکو دەبێت بەپێی سیستەمێکی ڕاست و زانستیانە وردە وردە بڕی خۆراکەکە زیاد بکرێت، چونکە وەک لە پێشەوە باسمان کرد ئەم کەسانە دڵیان بچوک دەبێتەوە و لاواز دەبێت و زیندە چالاکیەکانی لەشیان خاو دەبێتەوە، بۆیە گەر بڕێکی زۆر خواردنیان بدرێتێ دەشێ دڵیان توانای کاری پێویستی نەبێت، تووشی گەلێک گرفتی نوێ ببن. دووەم، زۆر گرنگە بۆ پزیشک و کەسوکاری نەخۆش بزانن کە خەواندنی نەخۆش لە نەخۆشخانە جۆرێک نییە لە سزا، بەڵکو بەشێکە لە چارەسەر و دەبێ ئەم ڕاستییە بگەیەننە نەخۆش. سێیەم، ئەم حاڵەتە وەک سەرجەم حاڵەتە دەروونیەکانی تر بە هیچ جۆرێ بە هەڕەشە و لێدان چارەسەر ناکرێ. بابەتێکی تر لە بەشی دێم فرەخواردنی دەماری، bulimia nervosa، لاپەڕە 154. ئەم حاڵەتە بەوە جیا دەکرێتەوە ناوبەناو تاک کۆنترۆڵی خۆی بۆ ناکرێ و بڕێکی زۆر خواردن دەخوات، لە هەمان کاتدا بایەخێکی زۆر دەداتە شێوەی جەستەی لە ڕووی کێشەوە. ئەم حاڵەتە 10% بۆ 1% و 5% ی مێینەدا ڕوودەدات زیاتر لە تەمەنی هەرزەکاریدا. تاک زوربەی کات بیری لای خواردنە، کە خواردن دەبینێ خۆی پێ ناگیرێ و بڕێکی زۆر دەخوات و پاشان بۆ ڕێگرتن لە زیادبوونی کێشی لەشی پەنا دەباتە بەر خۆڕشاندنەوە. بەکارهێنانی حەبی ڕەوانی، نان نەخواردن بۆ ماوەیەک، بەکارهێنانی دەرمانی کەمکەرەوەی شەهیە. نیشانەکان و ماکەکان، دەشێ هاوشێوەی نەخواردنی دەماری بێت، بەڵام بڕێک توندی کەمترە. مردنی کتوپڕ بەهۆی پەککەوتنی دڵەوە. تێکچوونی ئاستی ئایۆنەکانی لەش، کەمبوونەوەی ئاستی پۆتاسیۆم، سۆدیۆم، کلۆر. دڕانی گەدە یان سورێنچک، برینی گەدە یان ڕیخۆڵە، بوونی چەوری لە پیساییدا، کلۆربوونی ددانەکان. چارەسەر، لە زۆربەی حاڵەتەکاندا لە دەرەوەی نەخۆشخانە کلینیکیەکان چارەسەر دەکرێت، لە هەندێ حاڵەتی تایبەتدا پێویست بە خەواندن دەکات لە نەخۆشخانە وەکو ترسی خۆکوژی، کێشەی جەستەیی. بەکارهێنانی دەرمان حەبی فلۆکستین بە بڕێکی زۆر بۆ ماوەی زیاتر لە ساڵێک. چارەسەری دەروونی لە ڕێی چارەسەری مەعریفی و سلوکی. ئایندەی نەخۆش بە شێوەیەکی گشتی باشە و چاک دەبنەوە. بەشی یانزەیەم بابەتێک لە بەشی یانزەیەم پەشێوە دەروونیەکان لە منداڵدا Child Mental Disorders لاپەڕە 157 یۆنگ دەڵێ گەر شتێ هەبێ لە منداڵدا و ئارەزووی گۆڕینی بکەین وا باشترە بگەڕێین بە شوێنیدا بزانین وا باشتر نییە ئەو شتە لە خۆماندا بگۆڕین زۆربەی ئەو نەخۆشیانەی لە گەورەدا ڕوو دەدەن بە هەمان شێوە. بەتایبەتی پەشێویەکانی مەزاج و دڵەڕاوکێ. لەم بەشەدا مەبەستمان ئەوە نییە باس لەو پەشێویانە بکەین کە بێگومان گرنگی خۆی هەیە و نیشانەکانی بڕێکی جیاوازە لە نیشانەکانی هەمان پەشێوی لە گەورەدا، بەڵکو هەوڵدەدەین باس لە هەندێ بابەت بکەین کە زیاتر تایبەتە بە منداڵان، ئەویش حاڵەتی ئۆتیزم، پەشێوی فرەجوڵەیی و کەمی هۆشپێدان، بیرکۆڵی، خراپ ڕەفتارکردن لەگەڵ منداڵدا و هەندێ بابەتی تر. ئۆتیزم، خودتەنهایی. ئۆتیزم وشەیەکی یۆنانییە بە مانای دابڕان و گۆشەگیری دێت. بۆ یەکەم جار لەلایەن لیکۆنەر ئەم زاراوەیە بەکارهێنرا. ئۆتیزم بریتییە لە تێکچوونێکی ئاڵۆزی گەشە کە لە سێ ساڵی یەکەمی تەمەنی منداڵدا ڕوودەدات لە ئەنجامی تێکچوونی فرمانەکانی مێشک و دەمار. ئۆتیزم تووشی هەژار و دەوڵەمەند، ڕەشپێست و سپیپێست، باکوور و باشوور دەبێ بەبێ جیاوازی. ڕێژەی تووشبوون نزیکەی سێ بۆ چوار منداڵە لە هەر 10,000 منداڵ و لە نێردا زیاترە وەک لە مێ بە ڕێژەی یەک لەسەر سێ. هۆکاری ئۆتیزم. یەکەم، بۆماوە. هەرچەندە تاکو ئێستا ڕۆڵی بۆماوە بە ڕوونی ئاشکرا نییە، بەڵام زیاتر لە ئاماژەیەک هەیە لەمەڕ کاریگەری بۆماوە لە ئۆتیزمدا. بۆ نموونە گەر یەکێک لە دوانە ئۆتیزمی هەبێت ئەگەری ئەوەی منداڵی دووەم تووش بێت لە سا پەنجایە. گەر خێزانێک منداڵێکیان هەبێ حاڵەتی ئۆتیزمی هەبێ ئەگەری حاڵەتی دووەم لە نێوانیاندا 50 هێندەی خێزانەکانی ترە. دووەم، هەوکردنە ڤایرۆسیەکان. زیاتر لە هەوکردنێکی ڤایرەسی هەیە کە تووشی دایکی دووگیان یان کۆرپەی ساوا دەبێت لە سەرەتای ژیانیدا، دەشێ ببێتە هۆی سەرهەڵدانی ئۆتیزم وەکو سیرۆژەی ئەڵمانی، هەوکردنی ڤایرەسەکانی مێشک و هەتا دوایی. سێیەم، ئاستی وەرگرەکانی مێشک، بەرزبوونەوەی ئاستی سیرۆتۆنین و دۆپامین و ئیپنفرین و نۆرئیپنفرین لە کاتی پێدانی چارەسەر بۆ دابەزاندنی ئاستی ئەم وەرگرانە، هەندێک لە نیشانەکان باشتر دەبن بەتایبەتی فرە جوڵەیی. نیشانەکانی، لە دوای تەمەنی یەک بۆ پێنج ساڵییەوە نیشانەکان بەدەر دەکەون، بە زۆری لە نێوان تەمەنی دوو بۆ سێ ساڵی. زیاتر گرفتەکان لە سێ بواردا ڕوودەدات، یەکەم، گفتوگۆ ئاخاوتن، دووەم، پەیوەندی کۆمەڵایەتی، سێیەم، گرفت لە بواری ڕەفتاردا هەڵسوکەوت. یەکەم، دووبارەکردنەوەی هەمان یاری چەند جار و چەند جار بەبێ ماندووبوون و نەبوونی توانای داهێنان لە یارییەکاندا. دوو، بەرەنگاربوونەوەی گۆڕانکاری لە یارییەکاندا و زوو هەڵچوون وەکو خواردن لە دەفرێکی دیاریکراودا یان لەبەرکردنی پۆشاکێکی دیاریکراو، ڕازی نەبوون بە گۆڕینی. سێ، دابڕانی کۆمەڵایەتی و ڕازی نەبوونی یاریکردن لەگەڵ خێزان و منداڵانی تر. چوار، خاوخلیچکی یان جوڵەی بەردەوامی بێ مەبەست. پێنج، گوێنەدان بە دەوروبەر زۆرجار دەگاتە ئاستێک کەسوکار وا دەزانن منداڵەکەیان کەڕ بووە. شەش، لە ڕووی زمانەوە دواکەوتنی ئاخاوتن، بێدەنگی یان دەنگەدەنگی بەردەوام، دووبارەکردنەوەی قسەی ئەوانی تر بەبێ تێگەیشتن لە ماناکەی، وتنی وشە و ڕستەی بێواتا، پێچەوانەکردنەوەی ئامڕازەکان، گرفت لە ناونانی شتەکاندا. حەوت، پێکەنینی بێ هۆ. هەشت، لاوازی یان نەبوونی هۆشپێدان و چاونەبڕینە چاوی بەرامبەر. نۆ، تێنەگەشتن لە زمانی جەستە و گرفت لە بابەتە بینراوەکاندا. دە، دواکەوتنی گەشەی هەستەکان، بۆنکردن، بەرکەوتن، تامکردن. یانزەیەم، هەست نەکردن بە سەرما و گەرما یان ڕاستتر بێئاگایی لە سەرما و گەرما. دوانزە، ترس، دوانزە، ترسان لە هەندێ شت کە پێویست بە ترس ناکات و نەترسان لە هەندێکی تر کە جێی مەترسیە وەکو ترسان لە دەنگی ئاژەڵ یان فڕۆکە و نەترسان لە ڕاکردن بەسەر شەقامدا کاتێک ئۆتۆمبیل هاتوچۆ دەکات. سیانزە، دووبارەکردنەوەی هەمان ڕەفتار یاریکردن بە دەست و پەلەکان و کێشان بەسەردا و نوشتاندنەوەی پەلەکان بە شێوەیەکی ترسناک. ئۆتیزم سەر بە کۆمەڵێک یان شەپەنگێک نەخۆشیە کە دەکرێن بە پێنج جۆرەوە. یەکەم، ئۆتیزم خودتەنهاییە، لیۆکەنەر، 1943. دووەم، پەشێوی ڕیتز، هانس ئەسپەرگەر، 1944. سێیەم، پەشێوی ئەسپرجەر، نەدریا ڕید، 1966. چوارەم، پەشێوی منداڵی تێکشکاو، سیۆدۆ هیلەر، 1908. پێنجەم، پەشێوی گەشەی گشتی دیاری نەکراو. پۆلێنکردنی ئۆتیزم بەپێی کۆڵمان دەکرێت بە سێ جۆرەوە، یەکەم، ئۆتیزمی کلاسیکی، دووەم، ئۆتیزم لەگەڵ سکیزۆفرینیا، سێیەم، ئۆتیزم لەگەڵ گرفتە دەمارییەکان. پۆلێنکردنی ستیڤن و کویوفی و ماتسن، یەکەم، ئۆتیزمی نائاسایی، دووەم، ئۆتیزمی سانا، سێیەم، ئۆتیزمی مامناوەند، چوارەم، ئۆتیزمی توند. وەڵامی چەند پرسیارێک. یەکەم، ئایا منداڵانی ئۆتیزم لە ڕووی زیرەکییەوە دواکەوتووترن لە مناڵانی تر؟ وەک دەزانین زیرەکی پێویستی بە توانای وەرگرتن، هەیە لە دەوروبەر لە ڕێی هەستەکان. منداڵانی ئۆتیزم توانای پەیوەندی لەگەڵ دەوروبەردا دەپچڕێ و لە دونیایەکی تایبەتدا دەژی لە سەرەتای تەمەنیەوە، بۆیە شتێکی ئاساییە کە ئاستی زیرەکیان کەمتر بێت لە منداڵانی تر. بەپێی توێژەرەوەکان ئاماژە بەوە دەدەن کە ئاستی زیرەکیان کەمترە لە منداڵانی تر بەنزیکەی 50%. دووەم، ئایا دایک و باوک بەرپرسن لە تووشبوونی مناڵەکان بە ئۆتیزم؟ بە هیچ جۆرێک. جاران لەو باوەڕەدا بوون شێوازی پەروەردەکردنی باوان بۆ منداڵەکان کاریگەری گەورەی هەیە لە تووشبوون بە ئۆتیزم، بەڵام ئەنجامی ئەو توێژینەوانەی لەسەر منداڵ و خێزانی ئۆتیزم کراوە هیچ پەیوەندییەکیان بەدی نەکردووە لە نێوان شێوەی پەروەردە و ئەگەری تووشبوون بە ئۆتیزم. تەنانەت هەندێ بۆچوونی پێشتر باسیان لەوە دەکرد گەر دایک لە پەیوەندی لەگەڵ منداڵەکەیدا سارد بێت مەترسی تووشبوون بە ئۆتیزم زیاترە. بەو دایکانەیان دەوت دایکی یەخچاڵ. گومانی تێدا نییە کە شێوازی پەروەردەکردن کاریگەری گەورەی هەیە لەسەر ئایندەی تاک و شێوازی هەڵسوکەوتی، بەڵام نابێتە هۆکارێک بۆ تووشبوون بە ئۆتیزم. هەندێکی تر لەو باوەڕەدا بوون گەر باوان نەخۆشی دەروونیان هەبێ منداڵەکانیان ئەگەری تووشبوونیان بە ئۆتیزم زیاترە وەک لە منداڵانی تر، سەبارەت بەم بۆچوونەش هیچ توێژینەوەیەک نییە ئاماژە بەمە بدات. سێیەم، ئایا منداڵانی ئۆتیزم توانای تایبەتیان هەیە؟ بەڵێ، ڕێژەیەکی کەمیان توانای تایبەتیان هەیە، وەک ئەوەی دەتوانێت پارچە مۆسیقایەک بژەنێ پاش ماوەی تەنها یەک جار گوێبیستی بێ، یان دەتوانێت وێنەیەکی سەرنجڕاکێش بکێشێت، یان بابەتێکی بیرکاریانەی ئاڵۆز شیبکاتەوە کە کەسانی تر بە دەستیەوە دادەمێنن، بەڵام دەشێ نەتوانێت بابەتێکی سادە شیبکاتەوە. چوارەم، ئایا چاو کاریگەری هەیە لەسەر تووشبوون بە ئۆتیزم؟ ڕەنگە زۆر کەس تێبینی ئەوەی کردبێ بڕێکی بەرچاوی منداڵانی ئۆتیزم ڕوخسار و سیمایەکی جوانیان هەیە، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە بوون بە چاوەوە هۆکارێک بێت بۆ تووشبوون بەم نەخۆشییە. پێویست ناکات ناوی کەس بسووتێنی بە بیانووی ئەوەی چاویان پیسە یان پەیوەندی کۆمەڵایەتی خۆت تێک بدەیت لەگەڵ کەسانی تردا لەژێر ئەو بیانووەدا. پێنجەم، ئایا لە ڕێی شێخ و مەلاکانەوە چارەسەر دەکرێت؟ وەک دەزانین لە ڕۆژگاری ئەمڕۆدا کەسانێک پەیدا بوون بازرگانی بە ئیسلامەوە دەکەن، لایەنی سۆزداری خێزانەکان بەلای خۆیاندا ڕادەکێشن لەژێر ناوی جیاجیادا، بە ناوی ئەوەی نەخۆشیە درێژخایەنەکان چاک دەکەنەوە، بۆیە دوور نییە هەیان بێت لە پلانی ئەوەدا بێت بڕێک پارە لە خێزانی ئۆتیزم بکێشێتەوە بە ناوی ئەوەی هەموو نەخۆشیەک چارەسەر یان چارەڕەش دەکات. ئەوەی جێی وتنە تاکو ئێستا هیچ شێخ یان مەلایەک باسی لەوە نەکردووە تەنها یەک منداڵی چاک کردبێتەوە، لە کاتێکدا لە وڵاتێکی وەک عەرەبستانی سعودیدا زیاتر لە 60,000 منداڵی ئۆتیزم هەیە. بەڵام بە دووری نازانم لە وڵاتی خۆماندا هەندێ لەوانەی دینداری دەکەن بە ناوی دینداریەوە بڕێک پارەش لە خێزانانی ئۆتیزم بکێشنەوە. شەشەم، ئایا کوتان دەبێتە هۆی ئۆتیزم؟ ماوەیەکی زۆر لە ئەوروپا و ئەمریکا خێزانەکان بە شوێن هیوایەکدا دەگەڕان تاکو هۆکاری ئۆتیزم بزانن و هەندێ ڕۆژنامە هۆکارەکەی دەگەڕاندەوە بۆ کوتانی سیانی، بەڵام توێژینەوەکانی تایلەر و هاوڕێکانی ئەوە ڕووندەکاتەوە بە هیچ جۆرێک پەیوەندی نییە لە نێوان کوتانی سیانی و ئۆتیزمدا. حەوتەم، پەیوەندی خواردن بە ئۆتیزمەوە چییە؟ زۆر لە ئێمە لە کاتی بوونی هەر نەخۆشیەکدا پرسیار لە پزیشک دەکەن ئایا هیچ خۆراکێک هەیە هۆکاری سەرهەڵدانی ئەم حاڵەتە بێت یان هیچ خۆراکێک هەیە کە تاک نەیخوات بۆ ئەوەی چاک ببێتەوە؟ سەبارەت بە پەیوەندی نێوان خۆراک و ئۆتیزم زۆر توێژینەوە کراوە، زیاتر لە بۆچوونێک هەیە ئەمانەی خوارەوە هەرە بۆچوونە گرنگ و ڕاستەکانن، بەڵام ئەم ڕێنمایانە دەبێت لە ژێر چاودێری پزیشکدا بێت بۆ ماوەیەکی دیاریکراو کە لە چەند هەفتەیەک تێناپەڕێ و بە پێی سوودوەرگرتنی منداڵەکە بڕیاری بەردەوام بوون یان ڕاگرتنی ئەم سیستەمە دەدرێت. یەکەم، لابردنی مادەی کازین کە لە شیردا هەیە. دووەم، لابردنی مادەی گلوتین کە لە گەنم، جۆ، گەنمەشامیدا هەیە. سێ، بەکارهێنانی ڕۆنی کەتان و ڕۆنی جگەری ماسی، ئەو خواردنانەی ئۆمیگا سێ یان ئۆمێگا شەشی هەیە. بەکارهێنانی هەندێ ڤیتامین A، B one، 3، 12، 6، 5 و زنک و مەگنیسیۆم و کالیسیۆم و بەڕێکی گونجاو. بەپێی مانۆڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی پەشێوە دەروونیەکان، منداڵ دەبێت لایەنی کەم شەش نیشانەی لەوانەی ناو خشتەکەی هەبێت، لایەنی کەم دوو نیشانە لە گروپی A و لایەنی کەم یەک نیشانە لە هەریەک لە C و B، بەڵام دەبێت کۆی گشتی بکاتە شەش. نیشانەکان، گروپ نیشانەکان، بەڵێ، نەخێر، نازانم. گروپی A، لاوازی لە چەندێتی و چۆنێتی هەڵوێستی کۆمەڵایەتی. یەکەم، ئایا گرفتی دەربڕینەکانی دەموچاو، باری جەستە، وەڵام نەدانەوەی سۆزی بەرامبەر پێکەنینی یان توڕەبوونی دایکی هەیە؟ دووەم، ئایا گرفتی هەیە لە دروستکردنی پەیوەندی لەگەڵ هاوتەمەنەکانیدا؟ سێیەم، ئایا کەمی بایەخدان و هەوڵدانی هەیە لە بەشداریکردن لە یاریدا، نەتوانینی هێنانی یارییەک یان داواکردنی؟ یان ئیشارەتکردنی بۆ یارییەکە؟ چوارەم، ئایا کەمی یان نەتوانینی گۆڕینەوەی هەست و سۆزی هەیە لەگەڵ چواردەوردا؟ گروپی بی، لاوازی لە چەندێتی و چۆنێتی پەیوەندیکردن و بەردەوامبوون. نیشانەکان، یەکەم، ئایا دواکەوتن یان لاوازی توانای گفتوگۆی نەتوانینی جێگرتنەوەی بەکارهێنانی شێوازێکی تری هەیە؟ دووەم، ئایا لە حاڵەتی توانینی قسەکردندا ناتوانێت دەستپێشخەر بکات و بەردەوام بێت لە گفتوگۆدا؟ سێیەم، ئایا دووبارەکردنەوەی هەمان وشە یان ڕستەی دەشێ زمانی تایبەتی بێ بە خۆی هەیە؟ چوارەم، ئایا گرفتی هەیە لە گۆڕانکاری لە یارییەکان و لە ئاساییکردنەوەی کەسانی تر و گرفت لە یاریکردن لەگەڵ هەوڵەکانیدا؟ گروپی سی بایەخدان چالاکی دووبارە. یەکەم، ئایا خۆماندووکردن بە یارییەکی دیاریکراوە یان دیاریکردن بە یارییەک بە شێوەیەکی زۆر سنووردار و ناسروشتی و جەختکردنەوە لەسەر چەندبارەکردنەوەی هەیە؟ دووەم، ئایا بەرەنگاربوونەوەی گۆڕانکاری لە یاری و کەلوپەلی تایبەتی خۆی قاپ و قاچاخ هەیە؟ سێیەم، ئایا چەندبارەکردنەوەی جوڵەی لەش بە تایبەتی پەلەکان ماندوو و ڕەسنەبوون و لەو کارەی هەیە؟ چوارەم، ئایا سووربوون لەسەر بایەخدان بە بەشێکی بچووکی ئەو یارییەی هەیە؟ کۆی گشتی. چارەسەر. ئۆتیزم لەو نەخۆشیانە نییە بە تەنها ڕێگەیەک چارەسەر بکرێت، بەڵکو لە منداڵێکەوە بۆ منداڵێکی تر ڕێگەچارەکان جیاوازە و زۆر جار زیاتر لە ڕێگەچارەیەکمان پێویست دەبێت. یەکەم، گۆڕینی یان باشترکردنی ڕەفتار. دووەم، ڕێگەی بنیاتنانی فێرکاری. سێیەم، دەرمان. ئەگەر منداڵ ڕەفتاری دووبارە و شەڕنگێزی زۆر بێت و گرفت بۆ ئەندامانی خێزان دەوروبەر دروست بکات، دەتوانین دەرمانی دژە سایکۆسس بەکاربێنین. گەر ڕەفتاری دووبارە و شەڕەنگێزی و زووهەڵچوونی هەبێت دەرمانەکانی دژە خەمۆکی کاریگەریان زیاترە. گەر کەمی هۆشپێدانی هەبێت حەبی ڕیتالین یان هاوشێوەکانی ئەو بەکاردەهێنین. هەندێ پێکهاتەی ڕووەکی هەن لەلایەن هەندێ کۆمپانیای دەرمانەوە دروستکراون تا ڕادەیەک کاریگەریان هەیە بۆ کەمکردنەوەی هەڵچوون و شەڕەنگێزی. چوارەم، چارەسەری ئاخەوتن. پێنجەم، چارەسەری پیشەیی. هەریەکە لەم ڕێگایانە پێویستی بە ڕێنمایی هەیە لەلایەن چارەسازی دەروونی و پزیشکی دەروونی و توێژەری دەروونیەوە سەبارەت بە دەرمان ئەوە بە تەواوی کاری پزیشکە و بەپێی پێویستی و نیشانەکانی منداڵەکە دەگۆڕێ. ڕۆڵی خێزان لە پرۆسەی چارەسەردا. گومانی تێدا نییە بۆ چارەسەری هەر نەخۆشییەک پێویستمان بە هەمئاهەنگی نێوان پزیشک و نەخۆش و خێزانی نەخۆش هەیە. گەر ئەمە بۆ نەخۆشیەکانی تر ڕاست بێ ئەوە بۆ ئۆتیزم ڕاستیەکە کە بێ ئەوە ناتوانرێت کاری پێویست بۆ منداڵەکە بکرێ. ڕاهێنانی منداڵ کارێکی زۆر گرنگە تاکو بتوانین ئایندەی منداڵەکە باشتر بکەین، زۆر جار پێویستمان بە چارەسازی دەروونی و چارەسازی پیشەیی دەبێت. لە پرۆسەی چارەسەردا بۆ ڕاهێنان و فێرکردنی باوان چۆن ڕەفتار لەگەڵ منداڵی ئۆتیزمدا بکەن. ئەمانەی خوارەوەش هەندێ ڕێنمایین بۆ خێزانەکان. یەکەم، منداڵ فێری ڕەفتار دەبێ لە ئەنجامی پاداشت دانەوە، باشترین پاداشتیش سۆز و خۆشەویستیە. دووەم، بۆ فێربوونی ڕەفتاری نوێ دەبێ ئەو ڕەفتارە دابەش بکرێ بۆ چەند قۆناغێک و هەر جارەی بەشێکی فێر بکرێ. سێیەم، هەموو ڕەفتارێک دەبێ بە ڕەفتارێکی پێش خۆیدا تێپەڕێ، بۆ نموونە پێش ڕاکردن ڕۆشتنە، پێش فێربوونی ڕستە وشەیە و هەروەها. چوارەم، هاندان و دەستخۆشکەری لە منداڵ لە کاتی جێبەجێکردنی هەر هەنگاوێک لەو ڕەفتارانەی دەتەوێ فێری بکەیت. گەر نەیتوانی ورە بەرمەدە و منداڵەکە مەشکێنە، بەڵکو دووبارە و چەندبارە هەوڵبدە، گەر هەر نەیتوانی هەنگاوێک وەرە دواوە و کارەکە بەش بەشتر بکە، بە هەنگاوی سادەتر دەست پێ بکە. پێنجەم، بۆ فێربوونی ناو هەوڵبدە تەنها وشەیەک بەکاربهێنیت و پەیوەندداری بکە بە شتێکی خۆشەوە لای منداڵ تاکو ئاسانتر فێر بێت. شەشەم، زۆر گرنگە منداڵ فێری بکە و مەکە بکرێ، زۆر جار بۆ بە گەیشتن بەم مەبەستە جگە لە قسە پێویستمان بە زمانی جەستە و بەرکەوتن دەبێ. حەوتەم، زۆر پێویستە منداڵ فێری کاری ڕۆژانە بکرێ وەک خۆ گۆڕین، خۆ شتن، ددان شتن، چوونە سەر ئاو، بێگومان ئەمە کارێکی ئاسان نییە، خێزانەکان دەتوانن لە ڕێی چارسازی دەروونییەوە ڕێنمایی وەرگرن. هەشتەم، خواردن پێویستییەکە بۆ بەردەوامبوونی ژیان، بۆیە گرنگە منداڵ فێربکرێ چۆن خواردن دەخوات، پێویستە هەمان مێز بێت، هەمان شوێنی نانخواردن، هەمان سفرە، واتە سفرەکە زوو زوو نەگۆڕێ، گەر گۆڕیشمان هەمان ڕەنگ بکڕینەوە و هەمان کورسی و هەمان دەفر و کەوچک و هەتا دوایی بەکاربێنین. نۆیەم، فێرکردنی چوونە سەر ئاو هەموو ڕۆژێ لە هەمان کاتە دوای نان تاکو منداڵ لەسەر کاتەکە ڕابێت وردە وردە زیاد دەکرێ. دەیەم، بە ئاگابوون لە نەخۆشیەکانی تر، چونکە منداڵی ئۆتیزم ناتوانێت باس لە حاڵی خۆی بکات. بۆیە هەرکاتێ هەندێ نیشانەمان بەدی کرد کە ئاماژە بەخش بێت بۆ بوونی نەخۆشی، دەبێ بە ئاگا بین وەکو نەمانی شەهیەی خواردن و تێکچوونی خەوتن و پەڵەی سەر پێست و بەرزبوونەوەی پلەی گەرما و هەناسە تەنگی و هەتا دوایی. ئایندەی منداڵی ئۆتیزم، یەک لە شەشیان ژیانێکی ئاسایی بەسەر دەبەن، یەک لە شەشی تریان تا ڕادەیەکی جیاواز پێویستیان بە هاوکاری دەبێت، دوو لە سیان پێویستیان بە چاودێری بەردەوامە. بابەتێکی تر لە بەشی یانزدەیەم، پەشێوی کەمی هۆشپێدان و فرەجووڵەیی، Attention Deficient Hyperactivity Disorder، لاپەڕە 166. یەکێکە لە پەشێوە دەروونییەکان کە تووشی منداڵ دەبێت، بەوە جیا دەکرێتەوە کە منداڵەکە بەردەوام گرفتی هۆشپێدان و بەردەوام لە باری تەکان یان لە باری بزواندندا دەبێت. ڕێژەی تووشبوون، بەپێی مانوەڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی پەشێوە دەروونییەکان، ڕێژەی تووشبوون 3% بۆ 5%، بەپێی پۆلێنکردنی نێودەوڵەتی بۆ نەخۆشییەکان ڕێژەی تووشبوون نزیکەی 1% و 7% دەبێت، بەرامبەر هەموو سێ بۆ چوار نێر مێینێک ئەم حاڵەتەی هەیە. هۆکاری ئەم پەشێوییە، یەکەم بۆ ماوە. لە دوانەی یەک زەردێندا زیاترە وەک لە دوانەی دوو زەردێنە و ئەگەری تووشبوونی کەسانی پلە یەک چوار بۆ هەشت هێندە زیاد دەکات. بەپێی توێژینەوەکەی ئەشیرۆن باس لە ڕۆڵی کرۆمۆسۆمی ژمارە پێنج و شەش و شانزە و 17 دەکات. دووەم، وەرزی لەدایکبوون، ئەو منداڵانەی لە وەرزی پاییز لەدایک دەبن زیاتر ئەگەری تووشبوونیان هەیە، ڕەنگە هۆکەشی بگەڕێتەوە بۆ هەوکردنی ڤایرەسی لە مانگەکانی سەرەتای تەمەندا. سێیەم، ئاستی وەرگرە دەمارییەکانی مێشک، گرفت لە ئاستی دۆپامین و نۆرئەدرینالین بە هۆکارێکی تر دادەنرێت، لە کاتی چارەسەردا ئەو دەرمانانە بەکاردەهێنرێ کە کاردەکاتە سەر ئاستی ئەم وەرگرانە. چوارەم، دەماری و فسیۆلۆجی، کەمی چالاکی و خوێن چوون بۆ بەشی پەلی پێشەوەی مێشک و بە پێچەوانەوە زۆر چالاکی و چوونی خوێن بۆ پەلی لاجانگ و دواوەی مێشک. منداڵێکی مێینەی خاوەن ئەم حاڵەتە مێشکی کەمتر شەکر بەکاردێنێ وەک لە مێینەیەکی تەندروست. نێرینەیەکی تەندروست، نێرینەیەکی خاوەن ئەم حاڵەتە. پێنجەم، هۆکاری دەروونی و کۆمەڵایەتی، ئەو منداڵانەی لە لانە و خانەی نەوجەوانانن بەهۆی کەمی سۆزەوە حاڵەتی کەمی هۆشپێدانیان زیاترە، ڕووداوی دەروونی بە ئازار و تێکچوونی هاوسەنگی خێزان هۆکارێکی گرنگی ترە بۆ سەرهەڵدانی ئەم حاڵەتە. شەشەم، هەندێ هۆکاری دەگمەن، نیشانەی منداڵی ئەلکهولی، کەمی کێش لە کاتی لەدایکبوون، ژەهراویبوون بە قوڕقوشم یان کەمی مادەی زینک، بەڵام ئەمانە هێشتا جێی مشتومڕن. حەوتەم، جگەرەکێشان و مەی خواردنەوە، دیارە لێرەدا مەبەستمان منداڵەکە نییە، بەڵکو گەر دایک لە کاتی سکپڕیدا جگەرەکێش بێت یان مەیخۆر، ئەگەری تووشبوون زیاد دەکات. نیشانە و دەستنیشانکردن، بەپێی مانواڵی دەستنیشانکردن و پۆلێنکردنی پەشێوە دەروونییەکان. نیشانەکانی، A، لاوازی هۆشپێدان، لاوازی ئاگایی. یەکەم، ناتوانێت بایەخ بدات بە ناوەڕۆکی بابەتەکان و زۆرجار هەڵە دەکات بەهۆی کەمتەرخەمیەوە لە فرمانەکانی قوتابخانە یان ماڵەوە. دووەم، زۆربەی کات گرفتی هەیە لە بەردەوامی هۆشپێدان لە ئەرکەکاندا یان لە کاتی یاریکردندا. سێیەم، زۆربەی کات وا دەردەکەوێت کە گوێ ناگرێت کاتێ بۆی دەدوێیت. چوارەم، زۆربەی کات پەیڕەوی ڕێنمایەکان ناکات و ناتوانێت ئەرکەکانی کۆتا بێنێت. پێنجەم، گرفت لە ڕێکخستنی ئەرک و چالاکیەکانی. شەشەم، زۆربەی کات خۆ بەدوور دەگرێ یان هەوڵ دەدات بەشداری نەکات لەو چالاکیانەی پێویستی بە ماندووبوونی فکری هەیە. حەوتەم، زۆربەی کات شتە پێویستەکان ون دەکات، یاری، کتێب، پێنووس. هەشتەم، زۆربەی کات بە ئاسانی خەیاڵی دەڕوات بەهۆی وروژێنەری دەرەکی. نۆیەم، زۆربەی کات چالاکی ڕۆژانەی بیر دەچێ. بی. نیشانەکانی فرەجووڵەیی، یەک. بەجێهێشتنی شوێنی خۆی لە پۆل یان لە شوێنی تر لە کاتێکدا پێویست دەکات بمێنێتەوە. دوو. ڕاکردن و هەڵبەز و دابەزی بەردەوام لە شوێنی نەگونجاودا. سێ. زۆربەی کات گرفتی هەیە لە یاریکردن یان بەشداریکردن لە یاریدا بە هێمنی. چوار. زۆربەی کات لە بارێکی نائاساییدا دادەنیشێت وەکو خۆنوشتانەوە یان خۆخوارکردنەوە و بەردەوام یاری بە دەستی یان پێی دەکات و دەیانشتێنێتەوە. پێنجەم، زۆربەی کات لەسەر پێیە، لەسەر ڕۆشتنە، زۆربەی کات وا ڕەفتار دەکا وەکو ئەوەی بەهۆی ماتۆڕێکەوە لێبخوڕێت. شەشەم، زۆربەی کات زۆر دەڵێ زۆر بڵێیە. سی، نیشانەکانی پشوو کورتی، هەڵەشەیی. حەوت، زۆربەی کات کە پرسیاری لێدەکرێت خێرا و. سی، نیشانەکانی پشوو کورتی، هەڵەشەیی. زۆربەی کات کە پرسیاری لێدەکرێت خێرا وەڵام دەداتەوە پێش ئەوەی پرسیارەکە کۆتایی بێت. زۆربەی کات گرفتی لە چاوەڕوانیدا هەیە و ناوەستێت تا نۆرەی دێت. زۆربەی کات قسە بە خەڵکی دەبڕێ یان خۆی دەخاتە نێوانی یارییەوە. منداڵ دەبێت شەش یان زیاتر لە نیشانەکانی گروپی A یان B هەبێت، گەر تەنها شەش دانەی لە گروپی A هەبوو ئەوە جۆری یەکەمە، گەر شەش دانەی لە گروپی B هەبوو جۆری دووەمە، گەر لە هەردوو گروپەکە هەریەکەی شەش نیشانەی هەبوو جۆری سێیەمە. دەبێت ئەم نیشانانە لە دوو شوێن یان زیاتردا هەبێ، ماڵ، قوتابخانە، کۆڵان. ئەو نیشانانەی سەرەوە لایەنی کەم شەش مانگ بخایەنێت. کاریگەری ئاشکرای هەبێت لەسەر لایەنی کۆمەڵایەتی، ئەکادیمی، توانای کارکردن. لە کاتی بوونی پەشێوی تردا نەبێت وەکو سکیزۆفرینیا، پەشێوی مەزاج، دڵەکوتێ، تێکچوونی کەسێتی. جۆرەکانی، یەکەم، کەمی هۆش پێدان، دووەم، فرەجوڵەیی، سێیەم، کەمی هۆش پێدان و فرەجوڵەیی. چارەسەر، یەکەم، بەکارهێنانی دەرمان زیاتر لە جۆرێک دەرمان هەیە بۆ ئەم حاڵەتە، بەڵام دەبێت بە تەواوی لەژێر چاودێری پزیشکدا بدرێت بە منداڵ، بەپێی حاڵەتەکە جۆر و بڕی دەرمانەکە دەگۆڕێت. زۆربەی باوان دەڵێن کەمکردنەوەی شەکر واتە کەمبوونەوەی چالاکی، لە ڕاستیدا هیچ بەڵگەیەکی زانستی نییە لەمەڕ ئەم بۆچوونە. سێیەم، هەوڵ بدرێت لە قوتابخانە لە ڕیزی پێشەوەی دابنیشێت و لە تەنیشت دیوار نەک پەنجەرە تاکو کەمتر خەیاڵی بڕوات بەهۆی هۆکاری دەرەکیەوە. چوارەم، سیستەمی فێرکردنی بە تەنیا یان گروپی بچوک باشترە بۆ ئەم منداڵانە. پێنجەم، هەوڵ بدرێت بە پێی توانا ئەو ژوورەی ئەم منداڵەی لێیە کەمترین وێنە و دەنگەدەنگ و پەنجەرەی تێدا بێت، بەڵام نەک بکرێتە زیندان و منداڵیش بەندی. شەشەم، چارەسەری خێزانی لە ڕێی سیستەمی پاداشت و پشتگوێخستن. زۆر گرنگە ئەندامانی خێزان و مامۆستا دەرک بەوە بکەن لە کاتێکدا منداڵە کارێکی گونجاو دەکات دەستخۆشی لێ بکەن و هانی بدەن، بەڵام لە کاتێکدا کارێکی نەشیاو یان هەڵە دەکات پەنا نەبەنە بەر لۆمەکردن و تانە و تەشەر و سزادانی جەستەیی، چونکە بەم کارە جگە لە خراپبوونی حاڵەتەکە هیچی تر بەدەست ناهێنێت. وەڵامدانەوە بۆ ئەو کارە نەشیاوانە پشتگوێ بخەیت. حەوتەم، چارەسەری کارزانی تەڕدەستی کۆمەڵایەتی، لەم ڕێیەوە منداڵ فێری ڕەفتارە کۆمەڵایەتیەکان دەکرێت، وەکو چۆنێتی نانخواردن لەگەڵ خەڵکیدا، هەڵسوکەوت لەگەڵ منداڵانی تر، لەگەڵ میوان و هەتا دوایی. ئایندەی نەخۆشەکە. چاکبوونەوە پێش تەمەنی دوانزە ساڵی ڕوونادات، گەر ڕووبدات لە نێوان تەمەنی دوانزە بۆ 20 ساڵی چاک دەبێت. 15% بۆ 20% یان لە تەمەنی لاویدا گرفتی تێکچوونی کەسێتییان بەکارهێنانی دەرمانیان دەبێ. ئەگەری خۆکوشتن و بێکاریان زیاترە بەهۆی ئەو تەنگژانەی لە ئایندەدا دەیانبێت. تێبینی، زۆر جار یەکێک لە باوان لۆمەی ئەوی تر دەکات یان کەسوکار گلەیی لە دایک یان باوک دەکەن سەبارەت بە بوونی ئەم حاڵەتە. دەبێ هەموو بزانین باوان هیچ تاوانێکیان نییە لە سەرهەڵدانی ئەم حاڵەتەدا، بەڵام ڕۆڵی گرنگیان هەیە لە پرۆسەی چارەسەردا. بۆ ئەوەی چارەسەری گونجاو بکرێت دەبێت پزیشک، باوان، ئەندامانی تری خێزان، مامۆستا هاوکاریی تەواوی یەکتر بکەن. بابەتێکی تر لە بەشی یانزەیەم بیرکۆڵی گرفتی فێربوون تخلف العقلی Learning Disability Mental Retardation لاپەڕە 170 بریتیە لە حاڵەتی تەواو گەشەنەکردنی مێشک یان وەستانی گەشەکردنی خانەکانی مێشک پێش لەدایکبوون یا لە سەرەتای لەدایکبوون یان لە ساڵەکانی سەرەتای تەمەندا بەهۆیەوە ئاستی زیرەکی منداڵ کەمتر دەبێت لە ئاستی ئاسایی و گرفتی دەبێت لە بواری فێربوون و پەیوەندی کۆمەڵایەتی. ئاستی 70% زیرەکی بەرەو خوار بە بیرکۆڵی دادەنرێت. پێوەری زیرەکی چییە؟ زۆر جار گوێمان لێ دەبێت دەڵێن ڕێژەی زیرەکی یەکێک 80%، یەکێکی تر 100%، یەکێکی تر ژمارەیەکی تر و هەندێ جار لە سەروو سەتەوەیە. ئاستی زیرەکی لە ڕێی هاوکێشەیەکی تایبەتیەوە دەپێورێ بریتییە لە، تەمەنی عەقڵی دابەشی تەمەنی ڕاستەقینە زەربی سەد یەکسانە بە ڕێژەی زیرەکی لە سەدا. تەمەنی ڕاستەقینە بریتییە لە بەرواری لەدایکبوون تاکو کاتی پشکنین. تەمەنی عەقڵی بریتییە لەو تەمەنەی کە تاک کۆمەڵە کار و چالاکییەکی هەیە دەبێ لەو تەمەنەدا بتوانێ جێبەجێی بکات. بۆ نموونە مناڵێکی دە ساڵان دەبێ بتوانێ. یەکەم، پێناسەی یانزە وشە بزانێ لە کۆی 45 وشە کە ڕیزبەند کرابن لە سووکەوە بۆ قورس. دووەم، نەگونجانی وێنەیەک لە نێوان زنجیرە وێنەیەکدا جیا بکاتەوە. سێیەم، بتوانێ ڕاڤەی هەندێ لە ڕووداوەکانی ژیانی ڕۆژانە بکات. چوارەم، بتوانێ نزیکەی 20 وشە بدرکێنێت لە ماوەی یەک خولەکدا. پێنجەم، دووبارەکردنەوەی ژمارەیەکی شەش خانەیی پاش یەکجار بیستن. گەر مناڵەکە لە تەمەنی دە ساڵیدا بتوانێ ئەم کارانە هەمووی ئەنجام بدا، ئەوە تەمەنی عەقڵی دە ساڵە. خۆ گەر توانی هەندێکیان ئەنجام بدات و هەندێکی تریان نەتوانێ. واتە توانای جێبەجێکردنی ئەو شتانەی هەبێ کە منداڵێکی هەشت ساڵان دەیکا، ئەوە تەمەنی عەقڵی هەشت ساڵانە، بەڵام گەر توانی ئەمانە هەمووی ئەنجام بدات و هەندێ شتی زیادەش بکا کە بۆ منداڵێکی تەمەن دوانزە ساڵ تەرخان کراوە، ئەوە تەمەنی عەقڵی دوانزە ساڵانە. واتە بە پێی هاوکێشەکەی سەرەوە منداڵەکە لە باری یەکەمدا ڕێژەی زیرەکی 100% و لە باری دووەمدا 80% و لە باری سێهەمدا 120%. تێبینی، یەکەم، هەر تەمەنێک هەڵسەنگاندنی تایبەتی خۆی هەیە. دووەم، پرسیارەکان لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر دەگۆڕێ. هەرچەندە زوربەی زانایان لەو باوەڕدان کە زیرەکی لە ڕێی بۆماوەیی دیاری دەکرێ و ئەگەری گۆڕانی کەمە یان نییە، بەڵام ڤێرنۆن لە توێژینەوەکانیدا تێبینی ئەوەی کرد ئەوانەی دەچنە زانکۆ و پەیمانگاکان ئاستی زیرەکیان بە نزیکەی دوانزە پلە بەرزترە لەوانەی لە خوێندن دادەبڕێن. هەروەها ئەگەری گۆڕانکاری هەیە لە ئاستی زیرەکی منداڵدا بە نزیکەی پێنج بۆ 10 پلە. لە منداڵی زیرەکدا ئەگەرەکە زیاترە وەک لە منداڵی ئاستی زیرەکی کەم بێت. زیرەکی و تەمەن، ئاستی زیرەکی تاک بە شێوەیەکی بەردەوام لە برەودایە تاکو تەمەنی 15 ساڵی، هەندێ دەڵێن تا تەمەنی 18 ساڵی، لە نێوان تەمەنی 20 بۆ 80 ساڵیدا تاک نزیکەی 50% دەمارەخانەکانی توێژاڵی مێشکی لەدەست دەدات، بەڵام گۆڕان لە ئاستی زیرەکی و وەبیرهاتنەوە تاکو ئەو ڕادەیە نییە، چونکە گەلێک هەن تاکو دوای تەمەنی 100 ساڵیش هەر بەهرەمەندن و خزمەتی مرۆڤایەتی دەکەن. ئاستی زیرەکی ئاسایی 85 بۆ 115، خوار ئاسایی 70 بۆ 85، بیرکۆڵی 70 بەرەو خوار، سەروو ئاسایی 115 بۆ 130، superior 130 بۆ 140، بەهرەمەند عەبقەری 145 بەرەو ژوور. ئاستەکانی بیرکۆڵی، یەکەم، بیرکۆڵی کەم، لەم باردا تاک ئاستی زیرەکی لە نێوان 70% بۆ 55% دەبێت، ئەم جۆرە بیرکۆڵەیە نزیکەی 80% ی حاڵەتەکان پێکدێنێ. لە تەمەنی لاویدا ئاستی زیرەکیان بە هێندەی منداڵێکی هەشت بۆ یانزە ساڵ دەبێت، توانای کۆمەڵایەتی و قسەکردن و چالاکیان نزیک دەبێتەوە لە کەسی ئاسایی و لە سەرەتای تەمەندا هەستی پێناکرێت و تەنانەت لە خوێندندا لە ساڵەکانی سەرەتای خوێندندا زۆر هەستی پێناکرێت، بەڵام لە پۆلی چوار بەرەو ژوور هەستی پێدەکرێت. لە ئایندەدا دەتوانن لە ڕووی ئابوورییەوە پشت بە خۆیان ببەستن، کارێکی ئاسان بکەن، تەنها لە کاتی گرفتدا بڕێک هاوکاری و ڕێنماییان دەوێ. دووەم، بیرکۆڵی مام ناوەند، لەم بارەدا تاک ئاستی زیرەکی لە نێوان 55% بۆ 40% دەبێت. ئەم جۆرە بیرکۆڵیان نزیکەی 12% حاڵەتەکان پێکدێنێت. لە تەمەنی لاویدا ئاستی زیرەکیان هێندەی منداڵێکی چوار بۆ حەوت ساڵ دەبێت. فێربوونی چالاکی کۆمەڵایەتی و قسەکردنیان لاوازە و ناتوانن قۆناغی سەرەتایی خوێندن تەواو بکەن، لە سێ ساڵی یەکەمی خوێندندا واز دێنن و پێویستیان بە هاوکاری و ڕێنمایی خوێندنی تایبەت هەیە. لە ئایندەدا دەتوانن هەندێک کاری زۆر ئاسان بکەن، بەڵام بەردەوام پێویستیان بە هاوکاری و ڕێنمایی هەیە. سێیەم، بیرکۆڵی توند، لەم بارەدا ئاستی زیرەکی تاک لە نێوان 39% بۆ 25% دەبێت، خۆشبەختانە ئەم جۆرە بیرکۆڵە تەنها 7% ی حاڵەتەکان پێکدێنێ. تاک لەم حاڵەتەدا گرفتی گەورەی هەیە لە بواری کۆمەڵایەتی و فێربوون و جوڵەی لەش، هەروەها توانای قسەکردنیان دوادەکەوێت تا تەمەنی شەش ساڵی، ڕەنگە درەنگتریش، سوود لە خوێندن وەرناگرن و لە تەمەنی هەرزەکاریدا بڕێک باشتر دەبن. چوارەم، بیرکۆڵی زۆر توند، لەم بارەدا ئاستی زیرەکی تاک لە خوار 25% دەبێت و خۆشبەختانە ئەم جۆرە بیرکۆڵەیە تەنها 1% ی حاڵەتەکان پێکدێنێ. منداڵ لەم باردا توانا کۆمەڵایەتیەکانی گەشە ناکات و توانای قسەکردنی نابێت و ناتوانێت زاڵ بێت بەسەر دەرچەکانیدا، میزکردن و پیسایی، دەشێ لە ئایندەدا فێری هەندێ وشە بێت، پێویستی بە چاودێری بەردەوامە. هۆکاری بیرکۆڵی یەکەم هۆکاری بۆماوە کە پەیوەندیی بە کرۆمۆسۆمەکانەوە هەیە، بۆ نموونە نیشانەی داون کە هەندێک کەس پێی دەڵێن مەنگۆلی، ئەم زاراوەیە ئێستا بەکار نایەت، زاراوەیەکی نەشیاوە، کە ژمارەی کرۆمۆسۆمەکان لە 46 زیاترە. نیشانەی تێرنەر کە ژمارەی کرۆمۆسۆمەکان 45 دانەیە، نیشانەی کلاینفلتەر. دووەم هۆکاری دەستکەوتوو، لە سکی دایکیدا نەخۆشیەکانی دایک وەکو شەکرە، بەرزی فشاری خوێن، چارەسەر بە تیشک، بەکارهێنانی هەندێ دەرمان کە زیان بە کۆرپە دەگەیەنێت، یان ژەهراویبوون بە قوڕقوشم یان یەکان ئۆکسیدی کاربۆن. بەکارهێنانی مەی ئەلکهول. تا تەمەنی دایک زۆرتر بێت ئەگەری بیرکۆڵی زیاترە. گەر باوک گروپی خوێنەکەی موجەب بێت و دایک سالب بێت، لەم باردا دەبێت چارەسەری پێویست بکرێت بۆ ڕێگرتن. بەدخۆراکی دایک بە تایبەتی لە سێیەکی دووەمی سکدا کە کۆرپە بە خێرایی گەشە دەکات. هەوکردنە ڤایرەسییەکان وەکو سیرۆژەی ئەڵمانی و هەوکردنی جگەر و سفلس و کەمی بەرگری بەدەستهاتوو، ئەیدز. لە کاتی لەدایکبووندا، منداڵی نەبەکام پێشوەخت یان دواکەوتن لە کاتی خۆی یان پرۆسەی لەدایکبوون بە خێرایی بێت یان زۆری پێبچێت. نەخۆشیەکانی وێڵاش، تووشبوون بە زەردوویی بگاتە ئەو ئاستەی زیان بە مێشک بگەینێت، کەمی ئۆکسجین کە دەبێتە هۆی لەناوچوونی خانەکانی مێشک لە تەمەنی منداڵیدا. لە تەمەنی منداڵدا نابینایی یان نابیستەیی، دابڕان لە خێزان یان نەبوونی سۆز و خۆشەویستی لە خێزاندا، بوونی پەشێوی دەروونی خەمۆکی یان سکیزۆفرینیا، بەرکەوتنەکانی سەر کە زیان بە مێشک بگەیەنێ. هەوکردنی پەردەکانی مێشک، گرفتی فێربوون یان قسەکردن. بێگومان ئەم هۆکارانەی سەرەوە مانای ئەوە نییە تاک بە دڵنیایەوە تووشی بیرکۆڵی دەبێت، بەڵکو ئەگەری تووشبوون زیاد دەکات. تێبینی، بەهۆی ئەوەی ئەم کەسانە توانای لێکدانەوە و دەرککردنیان بە مەترسی ئەو ڕەفتارانەی دەیکەن کەمە، بۆیە زۆرجار لەلایەن کەسانی ترەوە ئیستغلال دەکرێن، کاریان پێ دەکرێت و مافیان دەخورێ، خۆ گەر ئەو تاکەی ئیستغلالیان دەکات خاوەن حەزێکی شەڕەنگێزی بێت، ڕەنگە بۆ تاوان و کاری خراپ بەکاریان بێنێت. چارەسەر، ئەو هۆکارانەی چارەسەریان هەیە دەبێت چارەسەری خێرا و پێویستیان بۆ بکرێ وەکو. هەوکردنی پەردەکانی مێشک، نەخۆشی phenylketonuria، زەردووی. هەندێ حاڵەتی تر هەیە دەتوانرێت ڕێگری بکرێت لە ڕوودانی وەکو منداڵبوون لە تەمەنی دوای 40 ساڵی و باشترکردنی خزمەتگوزاریەکانی کە پێشکەش بە ژنی دووگیان و منداڵ دەکرێت لە بنکە تەندروستی و نەخۆشخانەکاندا. زیاتر بایەخدان بە پەروەردەی تایبەت، دابینکردنی مامۆستا و شوێنی پێویست بۆ ئەو منداڵانە. چارەسەری پیشەیی، بەوەی فێری هەندێک کار بکرێن وەکو چنین و دارتاشی، باخەوانی و. بەمە شادمانیەکە بۆ خۆی کە پشت بە خۆی دەبەستێ و کەمکردنەوەی قورساییە لەسەر خێزان. بەکارهێنانی دەرمان تاکو ئێستا دەرمانێکی وانیە کە ئاستی زیرەکی بەرز بکاتەوە، بەڵام بۆ چارەسەری هەندێ نیشانە کە خێزان ماندوو دەکات دەتوانین دەرمان بەکار بێنین، هەندێ دەرمان هەیە بە ئاگایی زیاد دەکات تا ڕادەیەک بەسوودە بەڵام دەبێ بۆ ماوەکی درێژ بەکار بهێنرێت. بابەتێکی تر لە بەشی یانزەیەم، خۆ تەڕکردن میزبەخۆداکردن، enuresis، لاپەڕە 175، بریتییە لە خۆ تەڕکردنی نەویستانە لە کاتی نووستندا پاش تەمەنی پێنج ساڵی. پۆلێن کردن، یەکەم، بە پێی کات، لە کاتی نووستندا، لە ڕۆژدا لە کاتی بە ئاگاییدا. دووەم، بە پێی بوونی نیشانەکانی تر، تاکە نیشانە لە کاتی نەبوونی نیشانەکانی تری پەیوەندیدار بە کۆئەندامی میز و هەرسەوە. کۆمەڵە نیشانە لە کاتی بوونی نیشانەکانی تر وەکو میزەچرکێ و قەبزی و خۆپیسکردن. سێیەم، بەپێی ماوەی پێشووی وشکی. سەرەتایی، منداڵەکە هیچ کات وشکی بەخۆوە نەدیوە. دووەمی، منداڵەکە لایەنی کەم ماوەی شەش مانگ خۆی تەڕ نەکردووە. نیشانە کلینیکیەکان، یەکەم، بەخەبەرنەهاتنی منداڵ لە کاتێکدا میزەڵانی پڕ دەبێت لە میز بەهۆی وەڵام نەدانەوەی بۆ ئاگاداریەکانی میزەڵدان. دووەم، کەمی ئاستی vasopressin لە کاتی نوستندا کە دەبێتە هۆی زۆر میزکردن. سێیەم، گرفت لە دڕکە پەتک و لاوازی میزەڵدان. چوارەم، هەوکردنی میزەڵدان. ڕێژەی تووشبوون، 20% ی منداڵانی تەمەن پێنج ساڵی لایەنی کەم مانگی جارێ خۆ تەڕ دەکەن. 10% منداڵانی تەمەن حەوت ساڵی لایەنی کەم مانگی جارێ خۆ تەڕ دەکەن. لە تەمەنی 12 ساڵیدا 8% کوڕان و 4% کچان گرفتی خۆ تەڕکردنیان هەیە. لە تەمەنی 16 ساڵیدا نزیکەی 1% بۆ 2% گرفتی خۆ تەڕکردنیان هەیە. 80% ی خۆتەڕکردنەکان بە شەو دەبێت و 20% ی بە ڕۆژ. هۆکاری خۆتەڕکردن، یەکەم بۆ ماوە، گەر یەکێک لە باوان خۆتەڕکردنی هەبێت ئەگەری بوونی هەمان حاڵەت لە منداڵێکدا 43% دەبێت و گەر هەردوو باوان هەیان بێت ئەگەرەکە بۆ 77% بەرز دەبێتەوە. ئەگەر باوک خۆتەڕکردنی هەبێت ئەگەری بوونی لە منداڵەکەیدا زیاترە وەک لەوەی دایکی حاڵەتەکەی هەبێت. دووەم، هۆکاری دەروونی، بوونی پەشێوی دەروونی یان گرفتی سۆزداری ئەگەری خۆتەڕکردن زیاد دەکات. سێیەم، گرفتەکانی میزەڵدان، بوونی هەوکردن، ناتەواوی لە توێکاری میزەڵداندا، ناتەواوی زگماکی بچووکی میزەڵدان. چوارەم، arginine vasopressin، هۆرمۆنی دژە میزکردن، کاتێک منداڵ دەنوێت ئاستی ئەم هۆرمۆنە بەرز دەبێتەوە و بۆیە دەبێتە هۆی کەم میزکردن لەو منداڵانەی خۆ تەڕ دەکەن، ئەم هۆرمۆنە بەرز نابێتەوە یان درەنگ بەرز دەبێتەوە، بۆیە میزێکی زۆر دێتە میزەڵدان و خۆیان پێ کۆنترۆڵ ناکرێ. پێنجەم، دواکەوتنی گەشەی کۆئەندامی دەمار، لەم بارەدا گەشەی کۆئەندامی دەمار دوا دەکەوێت، بۆیە کاتێک میزەڵدان پڕ دەبێت ئاگاداری مێشک ناکاتەوە و ئەویش بە کاری خۆی هەڵناسێ. شەشەم، خواردن و خواردنەوە، هەندێ خواردن و خواردنەوە لە شەودا وا لە منداڵ دەکات زیاتر میز بکات، بۆیە وا باشە بە پێی توانا ئەو بابەتانە لە منداڵ قەدەغە بکرێ یان کەم بکرێتەوە لە شەودا. حەوتەم، قەبزی، پەستانی بەردەوام لەسەر میزەڵدان دروست دەکات و دەبێتە هۆی گرژبوونی میزەڵدان و زوو میزکردن. هەشتەم، تەنگژەکانی خەو، هەندێ لە باوان باس لەوە دەکەن خەوی منداڵەکەیان قورسە واتە قوڵە بۆیە خۆی تەڕ دەکا. خۆ تەڕکردن پەیوەندی بەمەوە نییە چونکە لە هەموو قۆناغەکانی خەودا خۆ تەڕکردن ڕوو دەدات. تێبینی، ئەو منداڵانەی حاڵەتی خۆ تەڕکردنیان هەیە زیاتر لە منداڵانی تر حاڵەتی ڕۆشتن بەدەم خەوەوەیان هەیە یان خەوی ناخۆش دەبینن. چارەسەر، یەکەم، بەبێ دەرمان. بەکارهێنانی زەنگی ئاگادارکردنەوە لە ساڵی 1938 دروست کراوە، دەبێت بۆ ماوەی نزیکەی 15 هەفتە بەکاربهێنرێ و نزیکەی 75% منداڵان سوودی لێوەردەگرن، بەڵام پاش ڕاگرتن نزیکەی 41% حاڵەتەکەیان بۆ دەگەڕێتەوە. کارکردنی ئەم ئامێرە پشت دەبەستێت بەوەی لەگەڵ یەکەم دڵۆپە میزدا زەنگێک لێدەدات کە دەبێتە هۆی بەخەبەرکردنەوەی منداڵەکە یان باوانی منداڵەکە، دەبێ منداڵەکە هەستێ و بەشەکەی تری میزەکەی لە دەرەوەی جێگەی تەواو بکات، بۆیە لەم جۆرە چارەسەرەدا هاوکاری باوان زۆر گرنگە. پاداشت دانەوە، لە ڕێی بەکارهێنانی خشتەیەکی تایبەت و هەندێ وێنە یان ئەستێرە، پاش هەر شەوێکی وشک منداڵەکە ئەستێرەیەکی دەدەنێ بە خشتەکەوە یان وێنەی گوڵێک، هەرکاتێ چەند شەوێ بەسەر یەکەوە بە وشکی خۆی ڕاگرت دیارییەکی دەدرێتێ، بەم ڕێگەیە نزیکەی 25% یان سوود وەردەگرن و پاش ڕاگرتنی 5% حاڵەتەکەی بۆ دەگەڕێتەوە. ڕاهێنانی بەهێزکردنی میزەڵان. بەوەی منداڵ لە ڕۆژدا فێر دەکرێت میزەکەی دوا بخات و میز لە میزەڵاندا کۆبکاتەوە، نزیکەی 66% یان تا ڕادەیەک سوودمەند دەبن و 19% یان چاک دەبنەوە بە تەواوی. کەمکردنەوەی خواردنەوەی چا، قاوە، شەربەت لە شەودا، بە تایبەتی لە کاتی نزیکە نووستن. دووەم، بەکارهێنانی دەرمان. مەبەست لە بەکارهێنانی دەرمان زیادکردنی قەبارەی میزەڵان یان کەمکردنەوەی بڕی میزە، یان هەردووکیان وەکو دیسمۆپریسین، تۆفرانیل و ئۆکسیبیوتارین. تێبینی، زۆر گرنگە لایەنی دەروونی منداڵ ڕەچاو بکرێت و نەشکێنرێت گەر خۆی تەڕ کرد بە تایبەتی لەبەر چاوی خوشک و براکانی، چونکە بە شکاندنی منداڵ یان لێدانی حاڵەتەکە خراپتر دەبێت. بەکارهێنانی هەردوو چارەسەر لە یەکێکیان کاریگەرترە. دەبێت دەرمان لەژێر چاودێری پزیشکدا بەکاربهێنرێ، چونکە کۆمەڵێک زیانی لابەلایی هەیە لە بەکارهێنانی دەرمان دەکەوێتەوە، پزیشک شارەزایی تیدا هەیە، سەرڕای ئەوەی بەکارهێنانی بڕی پێویست بۆ هەر تەمەنێک لەلایەن پزیشکەوە دیاری دەکرێت. بابەتێکی تر لە بەشی یانزەیەم، دەستدرێژی بۆ سەر منداڵ، خراپ هەڵسوکەوت لەگەڵ منداڵ، Child Abuse، لاپەڕە 178. ئەمە یەکێکە لە بابەتە گرنگەکان کە زۆربەی سەرچاوە زانستیەکان بایەخێکی گەورەی دەدەنێ و لە ڕۆژگاری ئەمڕۆدا بە یەکێک لە title ە گرنگەکان دادەنرێت. خراپ هەڵسوکەوتکردن بە گەلێک شێوە دەبێت، یەکەم، دەستدرێژی جەستەیی، دووەم، دەستدرێژی سێکسی، سێیەم، خراپ هەڵسوکەوتی سۆزداری، چوارەم، پشتگوێخستنی جەستەیی، پێنجەم، دواکەوتنی گەشە کە هۆکەی ئۆرگانیک جەستەیی نەبێ. ئەو نیشانانەی کە ئاماژە بەخشن بە دەستدرێژی جەستەیی، یەکەم، برینداری یان سووتاوی دووبارە ببێتەوە بێ پاساو بێت، واتە هۆکارەکەی ڕوون نەبێت. دووەم، ڕاڤەی نادروست بۆ برینداری و سووتان و زیانی جەستەیی. سێیەم، چارەسەر نەکردن یان دواکەوتن لە چارەسەر بە بێ پاساو. چوارەم، زۆر سزادانی جەستەیی. پێنجەم، ترسان لە گەڕانەوە بۆ ماڵ. شەشەم، توندوتیژی بەرامبەر دەوروبەر کە هۆکارێکی دەروونی نەبێت. ئەو نیشانانەی کە ئاماژە بەخشن بۆ پشتگوێخستنی جەستەیی، یەکەم، برسێتی بەردەوام. دووەم، بایەخنەدان بە پاکوخاوێنی و پۆشاک. سێیەم، دواکەوتن و نەهاتن بۆ خوێندنگە. چوارەم، چارەسەر نەکردنی لە کاتی نەخۆشیدا. پێنجەم، کەمیی ڕێزگرتنی خود و لاوازی پەیوەندی لەگەڵ هاوتەمەنەکانیدا. ئەو نیشانانەی کە ئاماژە بەخشن بە دواکەوتنی گەشە کە هۆکاری جەستەیی نییە، یەکەم، دواکەوتنێکی ئاشکرای گەشە. دووەم، کەمی کێش. سێیەم، ڕووتانەوەی قژ. چوارەم، لاوازی پتەوی ماسولکە و گرفتی پێست. ئەو نیشانانەی کە ئاماژە بەخشن بە پشتگوێخستنی سۆزداری، یەکەم، ڕێزنەگرتنی خود یان کەمڕێزی بەرامبەر بە خۆی. دوو، گرفتی لەناکاوی ئاخەوتن. سێ، کەمبوونەوەیەکی ئاشکرا لە هۆشپێدان یان بە ئاگایی. چوار، پێنەگەشتنی لایەنی کۆمەڵاتی و سۆزداری. پێنج، زیان ڕاکردن. شەش، ئەوپەڕی توندوتیژی یان پشتبەستن بە کەسانی تر. ئەو نیشانانەی ئاماژە بەخشن بە دەستدرێژی سێکسی. یەکەم، نەبوونی باوەڕ بۆ کەسانی تەمەنیان لە خۆی زیاترە یان زۆر هەڵسوکەوت و کراوەیی لەگەڵ ئەو کەسانەدا. دووەم، ترس لە کەسانێکی تایبەت. سێیەم، دابڕان لە ڕووی کۆمەڵایەتیەوە یان حەز بە تەنهایی کردن یان کەسانێکی ناوەکین. چوارەم، پەشێویەکانی خەو وەکو ترسان لە نووستن بە تەنهایی، خەوی ناخۆش یان مۆتەکە، مێردەزمە، خۆتەڕکردن. ترسان لە تاریکی و لە کاتی نووستندا دەبێت ژوورەکە ڕووناک بێت. پێنج. دوودڵی یان ڕازی نەبوونی بەشداریکردن لەو چالاکیانەی پێویستی بەوەیە خۆی بگۆڕێت پۆشاکانی بگۆڕێت. شەشەم. خراپ بەکارهێنانی دەرمان یان مادە هۆشبەرەکان. حەوتەم. ئارەزوویەکی نائاسایی سەبارەت بە کۆئەندامی زاوزێی مرۆڤ یان ئاژەڵ. هەشتەم، ترسان لە خۆشتن یان ژووری داخراو. نۆیەم، ترسان لە پشکنینی پزیشکی بەتایبەتی گەر پێویست بەوە بکات پۆشاکەکانی هەڵبداتەوە یان لای ببات. دەیەم، سووربوونەوە یان شینبوونەوەی کۆم، خوێنبەربوون لە دامێن یان کۆم، هەوکردنی کۆئەندامی میز، ئازار لە کاتی میزکردندا یان پیساییکردندا، ناڕەحەتی لە ڕۆشتندا یان لە دانیشتندا و هەستکردن بە ئازار، ڕەنگبوونی پۆشاکەکانی ژێرەوە. یانزە، سکبوون. چارەسەر، زوو دەستنیشانکردن و نهێنی پارێزی و هەڵسەنگاندن و پشکنینی منداڵ لە ڕووی جەستەیی و دەروونی و فکری و گەشەکردنی سێکسی و سۆزداریەوە. هەڵسەنگاندنی ئەوەی ئایا کەسانی تر لە خێزانەکەدا یان لەو ناوەندەی ئەگەری هەمان مەترسیان هەیە، ئایا ئەم بارە پێویستی بە ئاگادارکردنەوەی پۆلیس هەیە؟ لە سەرجەم قۆناغەکانی چارەسەرکردندا بەشداری پێکردنی باوان یان ئەو کەسانەی سەرپەرشتی قوربانیەکە دەکات. توێژەری کۆمەڵایەتی و چارەسازی دەروونی ڕۆڵی گەورە و گرنگیان هەیە لە پرۆسەی چارەسەرکردندا. لە سەروو ئەمانەوە لە هەمووی گرنگتر منداڵەکە یان قوربانیەکە پێویستی بە چییە؟ بابەتێکی تر لە بەشی یانزەیەم، خەمۆکی، Depression، لاپەڕە 181. ڕێژەی تووشبوون لە منداڵدا نزیکەی 3% یە و هەردوو ڕەگەز بە هەمان ڕێژە تووش دەبن، بەڵام لە تەمەنی نەوجەوانیدا هەرزەکاریدا ئەم ڕێژەیە بەرز دەبێتەوە بۆ 8% لە نێرینەدا و 14% لە مێینەدا. هۆکاری تووشبوون، یەک. بوونی هەمان حاڵەت لە خێزاندا، دوو. لەدەستدانی یەکێک لە باوان یان هەردووکیان، سێ. جیابوونەوە یان تەڵاقدان، چوار. کێشەی بەردەوامی خێزان، پێنج. خراپ هەڵسوکەوتکردن لەگەڵ منداڵدا، شەش. سەرنەکەوتن لە بوارەکانی ژیان، حەوت. سەڕای هۆکارە بایۆلۆژیەکان. نیشانەکان لە منداڵدا، کەمخۆری، زیادنەبوونی کێش، دڵەڕاوکێ، جیابوونەوە، تووڕەبوون، وڕکگرتن، فرەجووڵەیی، ڕەفتاری پێشینە واتە گەڕانەوە بۆ تەمەنێکی پێشتر، هەندێ ڕەفتار دەکات کە پێشتر کردوویەتی بەهۆیەوە سەرنجی دەوروبەری ڕاکێشاوە وەکو خۆتەڕکردن، خۆپیسکردن. لە مێردمنداڵدا نیشانەی جەستەیی ئازار، نەچوون بۆ خوێندنگە، لاوازی لە ئاستی خوێندن، گرفتەکانی خەو. لە نەوجەواندا ڕێزنەگرتنی خود، بەکارهێنانی دەرمانی مادە هۆشبەرەکان، ڕەفتاری خۆکوژی، نەچوون بۆ خوێندنگە و ڕەفتاری توندوتیژی. گرفتە هاوشانەکان، خەمۆکی لە منداڵ و نەوجەواندا زۆر کات هاوشان دەبێت لەگەڵ هەندێک گرفتی تردا، ئەمانەش هەندێکن لەو گرفتانە. بەکارهێنانی دەرمان و مادە هۆشبەرەکان 20%. دڵەڕاوکێ 50%. ڕەفتاری نەگونجاو 20%. ڕەفتاری خۆکوژی 15%. بە سێیەم هۆکاری مردن دادەنرێت لە نەوجەواناندا کە نزیکەی 12% خۆیان دەکوژن، لە منداڵدا 2% پەنا دەبەنە بەر خۆکوشتن. چارەسەر، زۆر گرنگە منداڵ و باوانی ببینرێن لەلایەن پزیشکەوە تاکو چارەسەری گونجاوی بۆ دیاری بکەن، چونکە لە زوربەی حاڵەتەکاندا پێویستی بە زیاتر لە ڕێگەیەکی چارەسەری هەیە. بەشی دوانزەیەم، بابەتێک لە بەشی دوانزەیەم پەشێوەکانی پاش منداڵبوون، Postpartum Disorders، لاپەڕە 185. سکبوون و مناڵبوون دوو قۆناغی سروشتین لە تەمەنی مێینەدا، ڕەنگە کەم مێ هەبێ حەز بەم دوو قۆناغە نەکات. ئەوەی لێرەدا مەبەستمانە تەنها باس لە پەشێویەکانی پاش منداڵبوون دەکەین. دەتوانین ئەو پەشێوی و حاڵەتانە بکەین بە چوار جۆرەوە، یەکەم دڵتەنگی پاش منداڵبوون، ئەم بارە نزیکەی 50% بۆ 70% مێینە هەیەتی پاش منداڵبوون بە حاڵەتێکی نەخۆشی دانانرێت بەڵکو ئاساییە و لە چەند ڕۆژی پاش منداڵبوون بە تایبەتی پێنج ڕۆژی یەکەمی دوای منداڵبوون دایک هەست بە دڵتەنگی دەکات و جار جار دەگری لەبەر خۆیەوە خەوی تێک دەچێت و واتا بە ناڕەحەت دەخەوێ یان ناتوانێت بەپێی پێویست لە خەودا بمێنێتەوە. ترسی ئەوەی دەبێت نەتوانێت کۆرپەکە بەخێو بکات. هەست بە نائارامی دەکات. هۆکاری ئەم دڵتەنگییە بۆ گۆڕان لە ئاستی ئیسترۆجین و پرۆجیستیریۆن دەگەڕێتەوە کە پاش مناڵبوون بە خێرایی دادەبەزێت. ئەگەری ئەم حاڵەتە زیاترە لەوانەی یەکەمجارە منداڵیان ببێت، پێشتر گرفتیان هەبووە لە کاتی سوڕی مانگانە کە پێی دەڵێن نیشانەی پێش سوڕی مانگانە، لاوازی پاڵپشت و خۆگونجاندنی کۆمەڵایەتی. چارەسەر، لەبەرئەوەی ئەم بارە نەخۆشی نییە بۆیە پێویستی بە دەرمان نییە، بەڵکو تەنها بڕێک پاڵپشتکردن و دڵنیاییکردنەوەی دەوێ، لە ماوەی دوو بۆ سێ ڕۆژدا ئاسایی دەبێتەوە. ئایندەی ئەم حاڵەتە. زۆربەی زۆریان دەگەڕێنەوە باری ئاسایی و هەندێکی کەمیان گەر دڵتەنگیەکەی زۆر بێت ڕەنگە ببێتە حاڵەتی خەمۆکی پاش منداڵبوون. دووەم، خەمۆکی پاش منداڵبوون لە ماوەی شەش هەفتەی یەکەمی پاش منداڵبوون ڕوودەدات، ئەگەری سەرهەڵدانی 10% بۆ 15% دەبێت. نیشانەکانی، هەستکردن بە دڵتەنگی و گریان، بێخەوی و خەوی ناخۆش، کەمبوونەوەی ئارەزووی خواردن، کەمبوونەوەی تەرکیز و لاوازی توانای بڕیاردان، بیری سلبیانە سەبارەت بە خۆی کە ناتوانێت بایەخ بدات بە کۆرپەکەی، دڵەڕاوکێی زۆر سەبارەت بە تەندروستی کۆرپەکەی و گومان دەبات بەوەی کۆرپەکەی ناتەواوی هەیە یان نەخۆشی هەیە، بیری خۆکوژی و تەنانەت بیری زیانگەیاندن بە کۆرپەکەی، ئەگەری ئەم حاڵەتە زیاترە لەوانەی ژیانیان بڕێکی زۆر تەنگژە و گرفتی هەیە، مێژووی پەشێوی دەروونیان هەیە، تەمەنیان کەمە. پەیوەندی هاوسەریان لاوازە، پاڵپشتی کۆمەڵایەتیان لاوازە، سکیان بووە بەبێ پلاندانان سکی نەخواستراو، شیری خۆیان نادەنە منداڵ، بێکارن. هۆکاری ئەم حاڵەتە دەگەڕێتەوە بۆ خێرا دابەزینی ئاستی هۆرمۆنەکان پاش منداڵبوون. چارەسەر، بەپێی توندی حاڵەتەکە ڕەنگە پێویست بکات لە نەخۆشخانە بخەوێت، بە تایبەتی ئەگەر مەترسی لەسەر ژیانی خۆی یان کۆرپەکەی هەبوو. بەکارهێنانی دەرمانی دژەخەمۆکی، دەبێت پزیشک ئەوە ڕەچاو بکات ئەم دەرمانانە بڕێکی زۆریان لە شیرەوە دێنە دەرێ، بۆیە دەبێت ئەو جۆرەیان هەڵبژێرێت کە مەترسی بۆ کۆرپە دروست ناکات یان کەمترین مەترسی هەیە. ئایندەی حاڵەتەکە، زۆربەیان لە ماوەی کەمتر لە شەش مانگدا چاک دەبنەوە بە بەکارهێنانی دەرمان و ڕێنمایی پێویست. ئەگەر تاک چارەسەر وەرنەگرێت مەترسی ئەوەی هەیە ببێتە حاڵەتێکی درێژخایەن و چەند توێژینەوەیەک ئاماژە بەوە دەدەن ئەو تاکانەی چارەسەر وەرناگرن پاش ساڵێک لە منداڵبوونەکە هێشتا لە سەتا پەنجایان خەمۆکیان ماوە. سێیەم، سایکۆسسی پاش منداڵبوون، ئەم پەشێویە لە هەر 500 مێینە پاش منداڵبوون یەکێکیان تووشی ئەم حاڵەتە دەبێت. دوو بۆ 0% و 2% لە ماوەی چوار هەفتەی یەکەمی پاش منداڵبوون ڕوودەدات، بەتایبەتی لە نێوان هەفتەی دوو بۆ چواردا. نیشانەکان، بێخەوی بەبێ ئەوەی کۆرپەکەی بگری، تێکەڵکردن و گرفتی یادەوەری، گۆڕان لە بواری مەزاجدا بە ماوەیەکی زۆر کورت، بۆ نموونە پێدەکەنێ و پاش ساتێکی کەم دەست دەکات بە گریان، زۆر جار بەبێ ئەوەی هۆیەکی هەبێ بۆ هیچیان. بوونی وەهم سەبارەت بە کارمەندانی نەخۆشخانە یان کەسوکاری. بوونی وەهمی خۆ بە گەورەزانین ڕەنگە خۆی بە کەسێک بزانێت کە سروش وەحی بۆ هاتووە و داوا بکات لە کەسوکاری شوێنی بکەون. زۆر ئاخاوتن و خێرا ئاخاوتن، بێ ئۆقرەیی و فرە جوڵەیی، هەندێ جار خەمۆکی و دڵەڕاوکێی زۆرە، بیری خۆکوژی و کۆرپەکوژی، تەنانەت لەم حاڵەتەشدا کە باری عەقڵی و هەڵسەنگاندن پەشێوییەکی زۆری پێوە دیارە و زۆر جار تاک بەرپرس نییە لەوەی دەیکات، ئەگەری خۆکوژی زیاترە لە کۆرپەکوژی 5% بۆ 4%. چارەسەر، بەپێی نیشانەکان دەگۆڕێت لە بەکارهێنانی دەرمانی دژە سایکۆست و دژە خەمۆکی و دەرمانی جێگیرکردنی مەزاج و هەندێ جار گەر نەخۆش دەرمان نەخوات یان سوود لە دەرمانەکان وەرنەگرێ بە تەزووی کارەبا چارەسەر دەکرێ. ئایندەی تاک، زۆربەیان چاک دەبنەوە، بەڵام مەترسی دووبارەبوونەوەی هەیە لە کاتی منداڵبوونی ئایندەدا، بۆیە پێویستە ڕێنمایی تاک بکرێ سەبارەت بەو حاڵەتە و لە سکەکانی ئایندەدا کاری پێویستی بۆ بکرێت، بە هیچ جۆرێ پێویست بەوە ناکات سەردانی بازرگانەکانی ئاینیان پێ بکەیت و بوونی حاڵەتەکە بۆ جنۆکە بگەڕێننەوە و بڕێکی زۆر پارەت لێ بسەنن. چوارەم، دروست نەبوونی پەیوەندی. پاش منداڵبوون بە شێوەیەکی سروشتی و ئاسایی پەیوەندییەکی پتەو لە نێوان دایک و کۆرپەکەی دروست دەبێت و هەریەکەیان هۆگری ئەوی تر دەبێت، بەڵام لەم حاڵەتەدا ئەم پەیوەندییە دروست نابێت و لە بری خۆشەویستی ڕق دروست دەبێت، دایک هەست بە هیچ سۆزێک ناکات بەرامبەر بە کۆرپەکەی و توند دەبێت لەگەڵیدا و هەوڵ دەدات زیانی پێ بگەیەنێت. چارەسەری ئەم حاڵەتە لە یەکەی baby friend هاوڕێی منداڵەوە دەست پێدەکات و چارەسەری هەر پەشێویەک کە دایک هەیبێت و ببێتە هۆی ئەو هەڵوێستە سلبیەی بەرامبەر بە کۆرپەکەی و چارەسەری دەروونی لە ڕێی چارەسەری سلوکی و هزریەوە زۆر بەسوودە. بەشی سیانزەیەم، بابەتێک لە بەشی سیانزەیەم، پەشێویەکانی سێکس، Sexual Disorders، لاپەڕە 191. وەک دەزانین سێکس بەشێکی گرنگە لە ژیانی مرۆڤایەتی و سەرجەم بوونەوەران هەندێکی زۆر کەم نەبێت لە ئەنجامی کاری سێکسیەوە هاتوونەتە دونیای بوون. لەم بەشەدا هەوڵ دەدەم بڕێک باس لە قۆناخی سێکس و هەندێ لادانی سێکسی و چەند topic ێکی تر بکەم. بە پشتیوانی خوا لە ئایندەدا پەرتووکێکیان دەبێ لەمەڕ ئەم بابەتە و بە درێژتر سەبارەت بە سەرجەم بابەتەکان دەدوێین. قۆناغی وروژاندنی سێکسی لای نێر و مێ. دەتوانین وروژاندنی سێکسی هەر لە سەرەتای دەستپێکردنەوە تاکو کۆتایی ئەو کارە بکەین بە چوار قۆناغەوە. لای نێر. یەکەم وروژاندن. Excitement، لە ماوەی چەند چرکەیەکدا دەست پێدەکات بەهۆی خەیاڵکردنەوە، بینین یان هەر ڕێگەیەکی تر دەشێت چەند خولەکێک تا چەند کاژێرێ بخایەنێ. گۆڕانکەریەکان بریتیە لە ڕەپبوون، Erection، و گرژبوونی کیسەی هەڵگری گونەکان و دەردانی بڕێک شلەی لینجی بریسکەدار کە تۆی تێدایە و لە ڕووی لاشەییەوە خێرا لێدانی دڵ، بەرزبوونەوەی فشاری خوێن، گرژبوونی ماسولکەکان، هەناسەسواری و خێرا هەناسەدان، عەرەق کردنەوە. دووەم، گرد، Plateau، بەردەوامبوونی گۆڕانکارییەکانی قۆناغی یەکەم لەگەڵ دەردانی بڕێکی کەم شلە کە تۆی تێدایە و خۆئامادەکردنێکە بۆ قۆناغی لوتکە. سێیەم، لوتکە، Orgasm، ئەمەیش دوو بەشە. ئەی گرژبوونی گونەکان و پرۆستات کە لەم قۆناغەدا کەسەکە هەست دەکات کە ئاوهاتنەوەی نزیک بۆتەوە ناتوانێت خۆی لێ بپارێزێت. بی ڕژاندنی تۆاو هەستکردن بە جۆرێکی تر لە خۆشی. چوارەم پوکانەوە، Resolution، بریتیە لە گەڕانەوەی تاک بۆ باری پێش ئەم سێ قۆناغە کە ماوەی دە بۆ پانزە خولەکی دەوێت و کەسەکە بە قۆناغێکدا تێدەپەڕێت کە پێی دەڵێن ماوەی وەڵامنەدانەوەی وروژێنەرەکان. Refractory Period، ئەو ماوەیەیە کە تێیدا تاک ناتوانێت کاری سێکسی دووبارە بکاتەوە، ئەمەش لە کەسێکەوە بۆ کەسێکی تر و لە هەمان کەسدا لە ماوەیەکەوە بۆ ماوەیەکی تر و لە تەمەنێکەوە بۆ تەمەنێکی تر جیاوازی هەیە. دەشێ چەند کاژێرێ بخایەنێ یان چەند ڕۆژێ. لای مێ، یەکەم وروژاندن Excitement. لای مێینە بریتیە لەو قۆناغەی چەند چرکەیەکی دەوێت پێنج بۆ پانزە چرکە بۆ تەڕبوونی زێ، کێلەک، vagina و دەشێ چەند خولەکێ تا چەند کاژێرێ بخایەنێ، گۆڕانکاری لاشەی هاوشێوەی نێرینەیە. دووەم گرد، Plateau، بەردەوامبوونی گۆڕانکاریەکانی قۆناغی یەکەم لەگەڵ فراوانبوون و بەرزبوونەوەی زێ، کێلەک، vagina، بەشی دوو لەسەر سێی ناوەوەی بەرەو مناڵدان، منداڵدانیش کە لە باری ئاساییدا بەسەر میزەڵاندا چەماوەتەوە، بەرەو دواوە ڕاست دەبێتەوە. سێیەم لوتکە Orgasm، لەم قۆناغەدا مێینە هەست بە چێژێکی تەواوەتی دەکات لە کاری سێکسی و هاوشێوەی چێژی نێرینە، بەڵام لە مێینەدا ڕژانی تۆوی لەگەڵدا نییە و چاوەڕوان ناکرێت کەی ڕووئەدات و هەندێک جار مێینە لە قۆناغی گردەوە دەچێتە قۆناغی پوکانەوە، Resolution، بێ ئەوەی بە قۆناغی orgasm تێپەڕێت، لەم قۆناغەدا هەردوو دەرچەی کۆم و میز تەسک دەبنەوە. چوارەم، پوکانەوە، Resolution، ئەم ماوەیە زۆر کورتە و مێینە یەکسەر دەتوانێت جارێکی تر کاری سێکسی بکات، بۆیە ماوەی، Refractory Period، ئەو ماوەیەی پێویستە تاکو تاک جارێکی تر بتوانێت کاری سێکسی بکات، لە مێینە زۆر کورتە و هەندێ جار لە کورتیدا ناپێورێت. بابەتێکی تر لە بەشی سیانزەیەم لادانە سێکسیەکان، Sexual Deviation، لاپەڕە 193. پێناسە و جۆرەکانی لادانە سێکسیەکان گەلێ زۆرە، زۆرجار ئەوەی لە کۆمەڵگەیەکدا بە لادانی سێکسی دادەنرێت دەشێ لە کۆمەڵگەیەکی تردا بە لادان دانەنرێت، تەنانەت لە هەمان کۆمەڵگەدا ئەوەی تا دوێنێ بە لادان دائەنرا ڕەنگە ئەمڕۆ لادان نەبێ و ئەوەی لە بارودۆخێکدا بە لادان دادەنرێت لە بارودۆخێکی تردا بە لادان دانانرێت. نەک تەنها کۆمەڵگە بەڵکو هەڵوێستی یاساش بەپێی کات و شوێن دەگۆڕێ بەرامبەر بە لادانەکان، بەڵکو هەندێ جار هەڵوێستی ئایینیش دەگۆڕێ بەرامبەر هەندێ لادانی سێکسی، بەتایبەتی کە لادانەکە لە نێوان دوو لاداندا بێت و تاک کەمترین زیانیان پەیڕەو بکات. ئەوەی لێرە باسی لێوە دەکەین بۆچوونی کۆمەڵگەی خۆمانە پاڵپشت بە بۆچوونی ئاینی ئیسلام هەر پەیوەندییەکی سێکسی لە دەرەوەی سنووری ژن و مێرددا بکرێت بە لادان دادەنرێت و تەنانەت هەندێ لە پەیوەندیە سێکسیەکان لە نێوان ژن و مێرددا گەر پێچەوانەی ڕێنماکانی ئیسلام بێت بە لادان دادەنرێت. پەرتووکە زانستیەکانی ڕۆژاوا هەر ماوەیەک یەکێک لە لادانەکان لا دەبەن لەبەر هۆیەک یان هۆیەکی تر، بۆیە هەندێ لادان کە لێرەدا باسم کردووە لە پەرتووکە نوێکاندا بە لادان ناو نابرێت، بەڵام وەک پێوەرێک هەرکاتێک زانست و ئایین هاوڕا بوون هەردووکیان ڕاستن. گەر بۆچوونەکانیان پێچەوانە بوو بێگومان ئایین ڕاستە و زانست دەبێ بە خۆیدا بچێتەوە، چونکە وەک هەموومان دەزانین زانست ناو بە ناو دەگۆڕێ، هەندێ لە ڕاستییەکانی سەدەی پێشوو ئەمڕۆ زانست بە درۆی دەخاتەوە، بێگومان ئەوەی ئەمڕۆش ڕاستە دەشێ سبەینێ بانگەشە بۆ پێچەوانەکەی بکرێ. هۆی لادانە سێکسییەکان. لە ڕاستیدا کۆمەڵێکی زۆر هۆکار هەن هاندەر و پاڵنەری لادانە سێکسەکان و زیاتر لە تیۆرێک هەیە کە ئەم حاڵەتە ڕوون دەکاتەوە و دەشێ هەندێ تیۆر بۆ لادانێکی سێکسی گونجاو بێت بۆ لادانێکی تر ڕاست نەبێ. گرنگترین هۆکارەکان بریتییە لە. یەکەم، ڕازیکردنی سێکسی، بەپێی ئەم بۆچوونە بەهۆی دەستنەکەوتنی ڕێگەی سێکسی دروست بۆ بەتاڵکردنەوەی توانای سێکسی تاک ناچار دەبێت لەگەڵ منداڵ، پیر یان ئاژەڵ یان هاوڕەگەزی خۆی. هەموو سیکسواڵی سێکس بکات یان پەنا دەباتە بەر سێکسی قەدەغەکراو تابوو، ئەمانە زۆربەیان پاش دروستکردنی خێزان واز لەم خووە دێنن. دووەم، دۆزینەوە و شێواز گۆڕین. بەپێی ئەم بۆچوونە لایەنی تێرکردنی چێژی سێکسی زاڵ دەبێت بەسەر لایەنی ئامانجی زۆربووندا و ئەو کەسە بۆ تێرکردنی چێژی خۆی و وەرگرتنی چێژێکی زیاتر پەنا دەباتە بەر زیاتر لە ڕێگەیەک بۆ کاری سێکسی. هەوڵ دەدات بە هەر ڕێگەیەک بێت بڕێکی زیاتر لە چێژ وەرگرێت گەر زیانی بۆ هاوەڵی سێکسی یان بۆ خۆی هەبێت. سێیەم، وەستانی گەشەی سێکسی. ئەمە بۆچوونی فرۆیدە سەبارەت بە لادانی سێکسی کە وای بۆ دەچێت بریتی بێت لە وەستانی گەشەی سێکسی لە خاڵێکی دیاریکراودا یان دەشێ بگەڕێتەوە بۆ قۆناغێکی پێشووتری گەشەی سێکسی و لەو قۆناغەدا ئۆقرە بگرێ. لەبەرئەوەی مناڵان زیاتر لە سەرچاوەیەکەوە چێژی سێکسی وەردەگرن، دەشێ یەکێک لەو سەرچاوانە بە لادان دابنرێت بەلای ئێمەوە. هەروەها فرانک بیتش دەڵێ، سێکس سروشتی لە نێوان دوو کەسدا ڕوو ئەدات کە هەردووکیان چێژ وەردەگرن، بەڵام لە لاداندا تەنها یەکێکیان چێژ وەردەگرێت. لە ڕاستیدا ئەم پێناسەی فرانک بیتش کە زیاتر لە سەرچاوەیەکی ئەوروپی پەنای دەبەنە بەر، لە ڕووی زانستی کۆمەڵاتیەوە هەڵەیەکی گەورەی تێدایە، ئەویش لەو ڕوانگەی زۆر جار دەشێ دوو کەس کە پێکەوە سێکس دەکەن هەست بە چێژێکی زۆر بکەن و کارەکەشیان لادان بێت وەکو، مێبازی سەحاقیە سافیزم، کە لە نێوان دوو مێ دەکرێت یان نێربازی لواتە هەموو سێکسواڵی، یان کاتێک تاک کاری سێکسی لەگەڵ ئاژەڵدا دەکات چ بەڵگەیەک هەیە کە ئەو ئاژەڵە ئەم باری پێ ناخۆشە؟ گەر پێی خۆش بێ کەواتە کارێکی دروستە بەپێی پێناسەی بیتش. یان کاتێک کەسێکی بەتەمەن لەگەڵ منداڵێکدا کاری سێکسی دەکات مەرجە هەمیشە منداڵەکە پێی ناخۆش بێت؟ چوارەم، ڕق و کینە بەرامبەر بە کۆمەڵ. بەپێی ئەم بۆچوونەوەیان تاکەکە ڕقی لە سیستەمی کۆمەڵایەتییە یان سیستەمی سیاسی یان هەر بارودۆخێکی تر بێت، هەڵدەسێت بە گۆڕینی جۆری تۆڵەکردنەوەکەی لەو سیستمانە بە ئاڕاستەی لێدانی سێکسی و لێدان لە بنەماکانی کۆمەڵاتی و سیاسی و دەسەڵاتداری بەبێ ئەوەی بەرەنگارییەکی ڕاستەوخۆی کۆمەڵ بکات. جۆرەکانی لادانی سێکسی. یەکەم، لادان لە ئامانجی سێکس. ئەی خۆڕووتکەرەوە Exhibition. ئەو کەسەی ئەم لادانەی هەیە هەوڵدەدات ئەندامەکانی سێکسی خۆی بەتایبەتی ئەندامەکانی زاوزێ پیشانی کەسانی نامۆ بدات بەتایبەتی لە ڕەگەزی بەرامبەر. ئەم حاڵەتە لە نێردا زیاترە وەک لە مێ. دەبێ لایەنی کەم ماوەی شەش مانگ بخایەنێ و ئەم حاڵەتە چەند جارێ دووبارە دەبێتەوە. تاک ناتوانێت بەسەریدا زاڵ بێت واتە بەدەست خۆی نییە و هەندێ جار لە هەمان شوێندا ئاوی خۆی دێنێتەوە. پاشان هەست بە تاوان دەکات و لۆمەی خۆی دەکات لەسەر ئەو کارە، بەڵام جارێکی تر دەگەڕێتەوە سەر هەمان ڕەفتار. کەسایەتی ئەم تاکانە بەوە جیا دەکرێتەوە کە سادی ماکسیزمین. لە کاتی بەجێهێشتنی کاریگەری ڕەفتارەکەی لەسەر قوربانیەکە چێژی سادیزمی خۆی پێ تێر دەکات و پاشان لە لۆمەکردنی خۆی چێژی ماسیکزمی تێر دەکات. لە یەکێک لە توێژینەوەکان سەبارەت بە شوینی خۆڕووتکردنەوە ئاماژە بەوە دەدات لە سەداسیان لە بەردەم خوێندنگەی کچان و گۆڕەپانەکاندا خۆڕووت دەکەنەوە، لە سەدا سیانزەیان لەناو باڵەخانە گشتیەکاندا، 10% لە ڕێی پەنجەرەوە، لە سەدا 47یان لە شەقامە قەڵەباڵغەکاندا. زیاتر لە هۆکارێک هەیە وا لە تاک دەکات ئەم لادانەی هەبێت، وەکو گرانی خۆگونجاندن لەگەڵ ڕەگەزەکەی تردا و ترسان لە نەتوانینی کردنی کاری جنسی و هەندێ حاڵەتی compulsive behavior و یان دوای خواردنەوەی بڕێکی زۆر لە مەی یان لە بەساڵاچووندا کە تووشی لەبیرچوونەوە دەبن dementia. ئەم حاڵەتەیان هەیە. وەک وتمان ئەم حاڵەتە لە مێدا دەگمەنە و ئەوەی کە ئافرەتان خۆیان ڕووت دەکەنەوە بەشێک لە جەستەیان دەردەخەن ناچێتە قاڵبی ئەم حاڵەتەوە چونکە زۆر دەگمەنە ئافرەتێک بە تەواوی خۆی ڕووت کاتەوە بۆ وەرگرتنی چێژی سێکسی. B fetishism، هەوڵ ئەدات لە ڕێی پەیداکردنی شتێکی ڕەگەزەکەی ترەوە ئارەزووی سێکسی خۆی تێر بکات، ئەم حاڵەتە زیاتر لە نێردا هەیە، هەوڵ دەدات شتێکی ڕەگەزی مێینە وەکو پێڵاو، تەوقە، دەستکێش، پۆشاکی ژێرەوەی مێینە، چەند تاڵێکی قژ و هەتا دوایی دابین بکات لای خۆی هەڵیگرێت، بە پێچەوانەشەوە بۆ ڕەگەزی مێینە هەروایە. C. Voyeurism، لەم بارەدا کەسەکە چێژ لەوە وەردەگرێت سەیری کەسەکانی تر بکات لە کاتێکدا خەریکی کاری سێکسین یان تەنانەت خەریکن خۆیان ڕووت دەکەنەوە. هەندێک بۆ بەدەستهێنانی ئەم مەبەستە دەچێتە سەر دیواری ماڵان بۆ تێڕوانین یان لە دوکانەکەیدا کۆگاکەیدا لە شوێنێکی پۆشاک تاقیکردنەوەدا کامێرای تایبەتی دادەنێت بۆ سەیرکردنی ئەوانەی لەوێ خۆیان دەگۆڕن. ئەم حاڵەتە لە ڕۆژگاری ئەمڕۆدا کەمە بەهۆی بوونی هۆکاری ترەوە کە تاک دەتوانێت هەمان مەبەست بپێکێت. سەیرکردنی فیلمی سێکسی و دیمەنی سێکسی کەناڵە ئاسمانیەکان و وێنەی ئافرەتی بێ پۆشاک و گەلێ دیمەنی تر لە ژمارەیەکی بەرچاوی تاکانی کۆمەڵدا هەیە، بەڵام ناچێتە قاڵبی ئەم لادانەوە، مەگەر تاک بۆ ماوەی لایەنی کەم شەش مانگ لەسەر ئەم کارەی بەردەوام بێت و ئەم تێڕوانینەی لە کاری سێکسی دروست پێ باشتر و پێ بەچێژتر بێت. ئەمە بەپێی بۆچوونی زانستی، بەڵام ڕەنگە کۆمەڵگە و ئایین ڕای تریان هەبێت. دی. لێکچواندنی سێکسی، Transvestism، لەبەرکردنی پۆشاکی ڕەگەزەکەی تر بەتایبەتی لە کاتی سێکسدا، تاک چێژ لەوە وەردەگرێت کە پۆشاکی ڕەگەزەکەی تری لەبەردا بێت بەتایبەتی پۆشاکی ژێرەوە، دیمەنی ئەم کارە لەناو کۆمەڵگە ئەوروپییەکان و تەنانەت لەلای خۆشمان حاڵەتێکی نامۆ نییە. دیمەنی کوڕانی ملوانکە لە مل و بازن لە دەست و کچانی خاوەن جۆرە پۆشاکی نێرینە لە سەرجەم دامودەزگا و شەقامەکاندا داخێکی حەشاڵ نەگرە، بەڵام ناچێتە ڕیزی ئەم لادانەوە، گەر تەنها بۆ سەرنجڕاکێشان بێت یان پڕکردنەوەی بۆشاییەک بێت لە ژیاندا. بەڵام لە ڕووی ئایینیەوە نەعلەت لەو نێرینانە کراوە کە خۆیان دەشوبهێنن بە مێ و ئەو مێیینانەش کە خۆیان دەشوبهێنن بە نێر. دیارە ئەو شوبهاندنەش لە ڕێی پۆشاک و خشڵ و قژەوە دەبینرێت. ی Frotteurism، ئەم حاڵەتە زیاتر لە نێرینەدا هەیە و هەست بە چێژی جنسی دەکات بەوەی بەرکەوتنی هەبێت لەگەڵ ڕەگەزەکەی تر، دەست بدات لە دەستیەوە یان شان کێشان بە شانی مێینەدا یان دەستدان لە هەر شوێنێکی تری ڕەگەزی مێ لە ناو پاسدا یان لە بازاڕ و سینەمادا. دیمەنی ئەم لادانە لە کۆمەڵگەی داخراودا زۆرە و لای خۆمان هێندە دەبینی لاوێک لە بازاڕدا چەند کەس لێی دەدەن پۆلیس دەیگرێ چونکە قسەی بە کچێ وتووە یان کارێکی لەوانەی سەرەوەی کردووە. ئەم حاڵەتە دەبێ لایەنی کەم شەش مانگ بەردەوام بێت و کەسی قوربانیی دیارینەکراو و تاک بەهۆی ئەم ڕەفتارەیەوە تووشی گرفتی کۆمەڵایەتی و یاسایی دەبێت، سەڕای ئەوەش بەردەوامی هەیە لە کارەکەیدا. دووەم، لادان لە هەڵبژاردنی هاوسەری سێکسی، لەم جۆرەدا تاک هاوەڵێکی نائاسایی هەڵدەبژێرێت بۆ کاری سێکسی کە نەگونجاوە لە ڕووی تەمەن یان ڕەگەز یان تەنانەت لە جنسی مرۆڤ نییە، هەندێ جار تەنانەت بێ گیانە. گرنگترین جۆرەکانی ئەم لادانە. A. ئارەزووی منداڵ، Pedophilia. لەم بارەدا کەسەکە زیاتر نێرە، هاوسەری سێکسی خۆی دیاری دەکات کە منداڵێکی هاوڕەگەز یان ڕەگەزی پێچەوانەیە، کاری سێکسی لەگەڵ دەکات. گەر قوربانیەکە نێرینە بێت لە پشتەوە جووتبوونی لەگەڵدا دەکات و گەر مێینە بێت لە پێشەوە. مەرج نیە هەموو جارێ جووتبوونی تەواوەتی بکات، دەشێ بە بڕێک کاری دەستبازی واز لە قوربانیەکە بێنێ. بە زیانێکی جەستەیی کەم و دەروونێکی پڕ ترس و داڕووخاو قوربانیەکە بەجێ بهێڵێت. ئەوانەی زیاتر ئەم کارانە دەکەن لەو نێوەندەدان کە منداڵ لەگەڵیاندا کار دەکا وەکو کۆگاکان و پێشانگاکانی چاککردن و دوکانی دارتاشی و هەندێ لە کارگەکان و چێشتخانەکان و هەتا دوایی. بە کورتی ئەو ناوەندانەی گەورە و بچووک بۆ ماوەیەکی زۆر پێکەوە دەمێننەوە و گەورە لەو ناوەندانەدا بەرپرسە و بژێوی ژیانی منداڵ لە دەست ئەو کەسەیە، بەڵام ئەمە مانای ئەوە نییە لە دەرەوەی ئەو ناوەندانەدا ڕوو نادات، هەروەها مانای ئەوەش نییە لە سەرجەم ئەو ناوەندانەدا ڕوو دەدات، بەڵکو لەو ناوەندانەدا زیاترە لە شوێنەکانی تر. پێویستە ئەم حاڵەتە لە حاڵەتی نێربازی لواتا و فڕاندن جیا بکرێتەوە، بەوەی تاک لەم بارەدا کاری جنسی لەگەڵ نێر و مێ دەکات نەک تەنها لەگەڵ نێر، هەروەها تاک زیاتر شێوازی فریودان و پاداشت دانەوە بەکار دێنێت وەک لە توندوتیژی و بریندارکردن. هۆی ئەمەش دەشێ وەستانی گەشەی سێکسی بێت لە یەکێک لە قۆناخەکانی منداڵیدا یان دەشێ تاک لە کاری سێکسی ڕاستەقینە بترسێ لەگەڵ هاوتەمەنی خۆیدا. بی. ئارەزووی پیر، پیربازی، Gerontophilia. لێرەدا کەسەکە کاری سێکسی لەگەڵ بەساڵاچوواندا دەکات، هاوڕەگەز یان ڕەگەزی پێچەوانە. زۆرجار ئەم کەسانە لە کاتێکدا لەدایک بوون کە باوانیان تەمەنیان زۆرە، واتە کاتێک کوڕێک لەدایک دەبێت و تەمەنی دایکی لە سەروو 40 ساڵییەوەیە، دەشێ لە ئایندەدا حەز لە یەکێک بکات هاوتەمەنی دایکی بێت. هەمان گریمانە بۆ کچیش ڕاستە بەپێی تیۆری شیکارە دەروونیەکان. سی مردووبازی Necrophilia، هەندێ جار ئارەزووە سێکسیەکانی تاک تەنها بە زیندووەکانەوە ناوەستێ، بەڵکو دەستدرێژی دەکاتە سەر تاکی مردوو، لەم جۆرە لادانەدا کەسەکە لەگەڵ لاشەی مردووەکەدا کاری سێکسی دەکات، هاوڕەگەز یان ڕەگەزی پێچەوانە و هەر تەمەنێ منداڵ یان لاو یان پیر بێت، گرنگ ئەوەیە حەزی جنسی خۆی تێر بکات. ئەم حاڵەتە لەوانەدا زیاترە کە گۆڕ هەڵکەنن یان نەخۆشیان هەیە بەردەوام لە چواردەوری گۆڕستانەکان دەگەڕێن یان لە گۆڤار و ڕۆژنامە و تەلەفزیۆندا زۆر بایەخ بە هەواڵی مردووەکان دەدەن بەتایبەتی مردنی مێینە. ئەم حاڵەتە ڕەنگە گەشە بکات و وا لە تاک بکات حەز لە مردوو بکات. پاش مردنی کەسێک کاتێک کەسوکاری گۆڕستان بەجێدێڵن، دەچێت مردووەکە لە گۆڕستان دەردێنێت و دەستدرێژی دەکاتە سەری. ڕەنگە تەنها لە تەنیشتی پاڵ بکەوێت و دەشێ کاری سێکسی تەواوی لەگەڵدا بکات و پاشان بیخاتەوە ناو گۆڕەکەی. هەندێ جار ئەو کەسە لە مەیتخانەکاندا کار دەکات و ئەو لاشانەی خاوەنیان نییە و ماوەیەکی زۆر لەوێ دەمێنەوە، جۆرە سۆزدارییەک دروست دەبێ و هەوڵدەدات پەیوەندی سێکسی لەگەڵ ئەو لاشەیەدا بکات، جا بۆ خۆ بەتاڵکردنەوە بێت یان بەهۆی لاوازی سێکسی بێت و نەتوانێت ئەو کارە لەگەڵ زیندوودا بکات. لە هەندێ حاڵەتدا تاک هەڵدەستێ بە فڕاندنی قوربانیەکە و پاش کوشتنی دەیشارێتەوە و نایەڵێت لاشەکەی تێک بچێت و ناو بەناو کاری سێکسی لەگەڵدا دەکات. بوونی ئەم حاڵەتەش شتێکی زۆر نامۆ نییە، لێرە و لەوێ کەم تا زۆر هەواڵی ئەو کەسانە دەبیسترێ. دی ئاژەڵبازی، zoophilia، لێرەدا کەسەکە بە زۆری نێرە، لە بری مرۆڤ کاری سێکسی لەگەڵ ئاژەڵدا دەکات، ئەمەش لە لادێدا زیاترە وەک لە شار، بەهۆی ئاسانی دەستکەوتنی ئاژەڵ و بوونی شوێن بۆ کردنی ئەم کارە. هۆی ئەم لادانەش دەشێ کەسەکە نەیەوێ توانای سێکسی خۆی بۆ خەڵکی دەربخات، یان بەهۆی بوونی ناتەواوی لە کۆئەندامی زاوزێدا، یان دەشێ بێزارییەک بێ لە مرۆڤ و مرۆڤایەتی و گەڕان بەدوای جیهانێکی تردا کە جیهانی ئاژەڵە و دەشێ هەندێ جار بۆ بەتاڵکردنەوەی ئارەزووی جنسی بێت. ئەو ئاژەڵانەی بەکار دەهێنرێن بۆ ئەم مەبەستە زیاتر سەگ و گوێدرێژ و مەیمون و تەنانەت مریشک و مراویش لە دەست ئەم جۆرە مرۆڤانە ڕزگاریان نەبووە. بە پێی توێژینەوەکانی کینزی نزیکەی 14% بۆ 16% خوێندکارانی ئامادەیی لە لادێکاندا ئەم کارە دەکەن. سێیەم، لادان لە ناسنامەی سێکسی، Transsexuality، ئەم زاراوەیە لە ساڵی 1949 لەلایەن کولدویل بەکارهێنرا و لە پەنجاکاندا جۆرج جۆرجنس ناوی خۆی گۆڕی بە کریستین جورجیس پاش وەرگرتنی هۆرمۆن و چارەسەری نەشتەرگەری. لە هەشتاکاندا حاڵەتێکی هاوشێوە لە عێراقدا کرا کە خوێندکارێکی ناوەندی کچان ئارەزووی سێکسی نێرینەی هەبوو پاش چارەسەری ناسنامەی سێکسی کرا بە نێر. لە سویسرادا لە هەر 37 هەزار نێر یەکێکیان ئەم لادانەیان هەیە و لە هەر 103 هەزار مێ یەکێکیان ئەم حاڵەتەیان هەیە. ئەویش بریتیە لەوەی کە نێر وا هەست دەکات ناسنامەی سێکسی بریتیە لە مێ و مێینەش بە پێچەوانەوە خۆی بە نێر دەزانێ. زۆربەی ئەم کەسانە داوای گۆڕینی لاشەیی دەکەن تاکو لاشەیان هاوشێوەی ناسنامە سێکسیەکانیان بێت. لە مێینەدا بڕینی مەمک و لابردنی هێلکەدان و مناڵدان و دروستکردنی چوکی دەستکرد لە ڕووی لاشەییەوە دەگۆڕێت بۆ نێر. لە نێردا بە پێدانی هۆرمۆنی ژنانە بۆ یەک ساڵ و لابردنی گونەکان و بڕینی چوک و دروستکردنی دامێن لە ڕووی لاشەیەوە دەگۆڕێت بۆ مێ. چوارەم، چەند لادانێکی سێکسی تر. ئەی سادیزم. وشەی سادیزم لە ناوی نووسەر مارکیز ئەلفۆنس دوسبر دوساد کە لە ساڵی 1740 بۆ 1814 دا ژیاوە، لە نووسینەکانیدا باسی توندوتیژی دەکرد لە کاتی جنسدا، بە تایبەتی لە ڕۆمانی جوستین و جولیەتدا. ئەم نووسەرە زۆر ڕقی لە دایکی بووە، بۆیە لە ڕۆمانەکانیدا هەوڵی داوە تۆڵە لە سەرجەم مێینەکان بکاتەوە. ئەم نووسەرە لە ڕووی دەروونییەوە تەواو نەبووە و لە کۆتایی تەمەنیدا لە نەخۆشخانەی دەروونی ماوەتەوە تاکو مردن. مەبەست لەم جۆرە لادانە ئەوەیە ئەو کەسە لە کاتی سێکسدا بە ئازاردانی هاوسەری ئارەزووی سێکسی تێر دەبێت، جا بەهۆی گازگرتن یان لێدان یان هەر شێوازێکی تر کە ئازار بە هاوسەری سێکسی بگەیەنێ. بی ماسۆکیزم، Masochism، وشەی ماسۆکیزم دەگەڕێتەوە بۆ ناوی نووسەری نەمساوی لیبولد زاخر ماسۆک. کە یەکەم جار لەلایەن زانای بواری سێکس کرافت بینج کە لە ماوەی نێوان ساڵانی 1936 بۆ 1995 دا ژیاوە، لە یەکێک لە نووسینەکانیدا باس لە پەیوەندی سێکسی نێوان ئامۆژنی و کەسانی تر دەکات، ئەم لەو کاتانەدا لەناو دۆڵابی ژوورەکەدا خۆی حەشار داوە سەیری کردوون پاشان لێدانی خواردووە لەسەر ئەم کارەی، مەبەست لەم جۆرە لادانە ئەوەیە کە تاک لە کاتی کاری سێکسیدا تاکو ئازار نەدرێت هەست بە تێربوونی ئارەزووی سێکسی ناکات. بە زۆری نێرینە حاڵەتی سادیزمی هەیە و مێینە حاڵەتی ماسۆشی هەیە و دەشێ هۆی ئەمە بگەڕێتەوە بۆ ئەوەی کە مێینە هەر لە سەرەتای کاری سێکسیەوە لەسەر ئازاردان ڕادەهێنرێت بەهۆی سوڕی مانگانە و دڕانی پەردەی کچێنی و بوونی لە خوارەوە بەرامبەر بەوە نێر لەسەر بوونی لەسەرەوە و بەکارهێنانی هێز بۆ کردنی ئەم کارە ڕادەهێنرێت. سی، سادۆماسۆشیزم، لەم بارەدا کەسەکە هەردوو حاڵەتەکەی هەیە، لەلایەکەوە چێژ لەوە وەردەگرێت کە ئازاری هاوسەری سێکسی بدات و لەلایەکی ترەوە چێژ لەوەش وەردەگرێت کە ئازار بدرێت لەلایەن هاوسەری سێکسیەوە. دی هاوسێکسی، هاوجنسبازی، Homosexuality. ئەم زاراوەیە بۆ یەکەم جار لەلایەن زانای سویسری بنکرد لە ساڵی 1869 بەکارهێنرا. لە کۆتایی سەدەی 19 بە ئینگلیزی لەلایەن هافلوک ئەلیس بەکارهێنرا. بەڵام ئەم جۆرە لادانە زۆر کۆنە و لە سەرجەم شارستانیەتەکانی مرۆڤایەتیدا بە درێژایی مێژوو هەبووە. یەکەم نێربازی لواتە، Male Homosexuality، بریتییە لە پەیوەندی سێکسی لە نێوان دوو نێر، کردنی کاری سێکسی لە ڕێی کۆمەوە. ئەم لادانە زۆر زۆرە و لە شارستانییە کۆنەکانی یۆنانی و بابلی و کلدانی و هەتا دوایی هەبووە. هەندێک کۆمەڵگە هەن زۆر ئاساییە پیاو شوو بکات بە پیاو. لە هەندێک کۆمەڵگەدا پلەیەکی کۆمەڵاتی بەرزیان هەیە. لە هندستان بەو پیاوانە دەڵێن براتخی و لە چین پێیان دەڵێن شمانا و لە تیرەی سوان لە ئەفریقا ئەوانەی وانین بە چاوێکی سەیر سەیریان دەکەن، تیرەی ئەراند لە ئوسترالیا زۆر ئاساییە پیاو پیاوێک بکاتە هاوەڵی خۆی تاکو ژن دێنێ. لە هەندێک کۆمەڵگەی نوێدا بە تایبەت ئەمریکا لە دادگا لێک مارە دەکرێن و کاریگەری بەرچاوی هەبووە لە هەڵبژاردنی سەرۆکی ئەمریکادا. لەم دوایانەدا لە هەندێ وڵاتی ئەوروپا و ئەمریکا لە کەنیسە لێک مارە دەکران. بەڵام هەرچۆنێ و هەرچەنێ بێت ڕێژەی ئەو کەسانەی ئەم کارە دەکەن هەر بە لادان دادەنرێت و کارێکی قێزەونە لە لای زۆربەی کۆمەڵگەکان و تاکەکانی کۆمەڵ. ئەم لادانە زیاتر لەو ناوەندانەدا هەیە کە نێر بە تەنیا دەژی و وەکو سەربازگەکان و بەندیخانەکان و ئەمەش پێی دەوترێ لواتەی گەورە بەڵام لادانێکی تر هەیە کە نێر لەگەڵ مێدا لە کۆمەوە کاری سێکسی دەکات کە پێی دەڵێن لواتەی بچووک، ئەمە هاوسێکسی نییە بەڵام هەر بە لادان دادەنرێت. لێرەدا ڕاستیەک هەیە دەبێ بیزانین، بەهۆی زۆری ڕێژەی ئەوانەی ئەم کارە دەکەن یان چێژ لەم شێوازی سێکسیە وەردەگرن، لە سەرچاوە زانستیەکاندا مانواڵی پۆلێنکردن و دەستنیشانکردنی نەخۆشیە دەروونیەکان چاپی چوارەم کە لە ئەمریکادا بەکاردێنرێ و پۆلێنکردنی جیهانی و بۆ نەخۆشی چاپی دەیەم کە لە زۆربەی ئەوروپا و جیهاندا پەیڕەو دەکرێ، نێربازی و مێبازی بە لادان دانانێن و لە ڕیزی لادانەکاندا لابراوە. من لێرەدا باسم کردووە لەو ڕوانگەی مەرج نییە هەر شتێ لەو دوو کیشوەرەوە باس کرا ئێمە یەکسەر بڵێین ڕاستە، چونکە ئەم بابەتە وەک بابەتە زانستیەکانی تر نییە و باری کۆمەڵاتی و باوەڕی ئاینی وا دەخوازێت لەمەڕ ئەم بابەتانە وەستانێک هەبێت. دووەم، مێبازی سافیزم. لە ناوی شاعیر یۆنانی سافۆوە هاتووە، لە سەدەی حەوتەمی پێش زایین ژیاوە، لە دوورگەی لیسبوس. لەم لادانەدا دوو مێ یان کۆمەڵە مێیەک پێکەوە کاری سێکسی دەکەن بەبێ هاوبەشیکردنی نێر لە کارەکەدا. ئەم لادانەش بە درێژایی مێژوو هەبووە و سزای بۆ دیاری نەکراوە و وەکو ئەوەی سزای نێربازی هەیە. ئەم حاڵەتە زیاتر لەو ناوەندانەدا هەیە کە مێ پێکەوە دەژین یان لە کاتی جەنگدا کە نێرەکان لە سەربازگەن و مێ بە تەنیا دەژی. هەردوو حاڵەتی هاوسێکسی، Homosexuality، نێربازی، و مێبازی دوو جۆری تری لێ دەبێتەوە کە، یەکەم، Facultative Homosexuality، هاوسێکسی بە ئارەزوو ئیختیاری، دووەم، Obligative Homosexuality، هاوسێکسی بە زۆر ئیجباری. زاراوەی هاوسێکسی و سێکسی ڕەگەزی تر، Heterosexual Homosexuality، مەبەست لێی ئەوەیە کە تاک کاری سێکسی لەگەڵ هەردوو ڕەگەزدا دەکات. زیاتر لە بۆچوونێک هەیە سەبارەت بەهۆی ئەم لادانانە، نێربازی و مێبازی کە هیچیان پاڵپشتی زانستیان لە پشتەوە نییە، گرنگترینیان بریتییە لە. ئەم حاڵەتانە لە دووانەدا زیاترە وەک لە کەسانی تر. بەپێی توێژینەوەی شلیگل 1975 دەڵێت پەیوەندی بە شێوەی حەوز یان کۆمەوە هەیە کە هی پیاو وەکو ڕاحەتی وایە و هی مێ شێوەی لوولەیی هەیە، هەرکاتێ ئەم شێوەیە گۆڕا بە شێوەیەکی تر ئارەزووی هاوسێکسی ڕەگەزی خۆی دەکات. یان باس لە سروشتی پەیوەندی نێوان دایک و منداڵ دەکرێ کە جۆری ئەو پەیوەندییە دەبێتە هۆی هەندێ لادان، بەڵام ئەم بۆچوونانە هیچیان ڕاستی زانستی نین تەنها ئەگەرەکانن. بابەتێکی تر لە بەشی سیانزەیەم ئاوهێنانەوە بەدەست Masturbation لاپەڕە 203 بریتییە لەوەی تاک بۆ تێرکردنی ئارەزووی سێکسی خۆی پەنا دەباتە بەر ئاوهێنانەوە بە هەر ڕێگەیەک بێت بە خەیاڵ یان بە دەست لێدانی کۆئەندامی زاوزێی خۆی یان هەر ڕێگەیەکی تر کە بە هۆیەوە هەست بە خۆشی بکات و ئاوی بێتەوە. هێشتا قسەی زۆر هەیە لەسەر ئەوەی کە ئەمە بە لادان دادەنرێت یان نا، بەڵام ئەم حاڵەتە شتێکی زۆر بڵاوە و لە هەردوو ڕەگەزدا هەیە. گەر بە لادان دابنرێت بە پێی زۆربەی زۆری توێژینەوە سەرژمێرییەکان واقعی کۆمەڵگەکان دەتوانین بڵێین ئەوانەی کە ئەم لادانەیان نییە. زۆر کەمن، ڕێژەی سەدیان بە پەنجەکانی دەست دەژمێرێت لە سەرجەم کۆمەڵگەکان بەتایبەتی کۆمەڵگە داخراوەکان. خۆ ئەگەر سەرژمێری کۆمەڵگە کراوەکان ئاماژە بە 95% ی کوڕان و زیاتر 85% ی کچان بدات تاکو تەمەنی 15 ساڵی، هەندێ توێژینەوەی تر ئاماژە بە نزیکەی 100% بکات بۆ کوڕان، هەندێک کەمتر بۆ کچان، دەبێ واقیعی کۆمەڵگە داخراوەکان چی بێ؟ توێژینەوەیەکی تر لە ئەڵمانیا کە سکمیدت و سیگوش لە ساڵی 1970 پێی هەڵساون، باس لەوە دەکات کە ڕێژەی ئاوهێنانەوە بە دەست لە نێوان خوێندکاری کوڕ و کچ لە لایەک و کرێکارانی کوڕ و کچ لە لایەکی ترەوە بەم جۆرەیە، تەمەن یانزە ساڵی، خوێندکاری کوڕ 11%، خوێندکاری کچ 9%، کرێکاری کوڕ 16%، کرێکاری کچ 5%. تەمەن 20 ساڵی، خوێندکاری کوڕ 90%، خوێندکاری کچ 40%، کرێکاری کوڕ 92%، کرێکاری کچ 57%. سەبارەت بە تەمەنی دەستپێکردنی ئاوهێنانەوە بەدەست بە تەواوی دیار نییە لە لای کۆمەڵگە داخراوەکان باس لە چەند ساڵێ پێش هەرزەکاری دەکەن، بەڵام واقیعی کۆمەڵگە و توێژینەوەکانی ئەوروپا باس لە تەمەنێکی زۆر پێشتر دەکەن، بۆ نمونە توێژینەوەیەک لە ئەمریکا کە لە باخچەیەکی ساوایاندا کرا لەسەر 580 مناڵ تەمەنیان لە نێوان 2 بۆ 5 ساڵیدا بوو، 300 کچ بوون و 280یان کوڕ، باس لەوە دەکات 34% ی کوڕان و 21% ی کچان masturbation دەکەن. لە توێژینەوەیەکی هاوشێوەدا لەسەر 1000 منداڵ لە ئەڵمانیا کە تەمەنیان 7 بۆ 9 ساڵی دەبوو، باس لەوە دەکات کە 53%یان masturbation دەکەن. سەبارەت بە سوود و زیانەکانی ئەم کردارە گەلێک شت وتراوە کە کە زۆربەی زۆری لە ڕاستی زانستیەوە دوورە و زیاتر لایەنە فکریەکان بە ئارەزووی خۆیان سوود و زیانی ئەم کردارە دیاری دەکەن بەبێ توێژینەوەی زانستی. هەندێ باس لە تێکچوون و کوێری و شێرپەنجە و نەخۆشی دڵ و هەتا دوایی دەکەن. هەندێکی تر باس لە ئارامی دەروونی و خۆشی و کەسایەتی بەهێز و تەجروبەی ژیان و بەهێزبوونی توانای سێکسی دەکەن. لە ڕاستیدا هەردوولا زۆر بە هەڵەدا چوون و ڕاستی زانستی دژی بۆچوونی هەردووکیان دەوەستێ. بەڵام دەتوانین هەندێ ڕاستی کۆمەڵایەتی و زانستی بڵێین کە زیانەکانی بریتین لە. یەکەم، لە ڕووی دەروونییەوە تاک زۆرجار هەست بە نائارامی دەکات و هەمیشە هەست بەوە دەکات کە کارێکی کردووە پێچەوانەی خواستی کۆمەڵ و خێزانە، بۆیە ترسی پێزانینی هەیە. دووەم، لە ڕووی توانای سێکسییەوە بۆ ئایندە کاریگەری بریتییە لە، A، گەر بۆ ماوەیەکی زۆر ئەمە بکات بە ڕێژەیەکی زۆر ڕۆژانە یان ڕۆژی چەند جارێ دەبێتە هۆی کەمبوونەوەی تەواو. B، ڕێژەیەکی نادیاریکراو لە مانا لە ئایندەدا تووشی هاویشتنی پێشوەخت دەبن، کە کێشەیەکی گەورەیان توش دەبێت لەگەڵ هاوسەری سێکسی ئایندەیاندا، ناتوانن بەردەوام بن تا تێربوونی هاوسەرەکەیان لە ڕووی سێکسیەوە. سێیەم، لە ڕووی فکریەوە کاریگەری لەسەر ئاستی خوێندن، ڕەنگە هیچ توێژینەوەیەک نەبێ باس لەم کاریگەریە بکات بە شێوەیەکی باوەڕپێکراو، بەڵام ئەوەی ئاشکرایە کاتێکی زۆر لە خوێندکاران دەگرێ بەهۆی خەیاڵکردنەوە و پیسبوونی پۆشاک و خۆشتن و کە کار دەکاتە سەر ئاستی خوێندن. چوارەم، لە ڕووی کۆمەڵایەتیەوە کەسەکە زیاتر لە کۆمەڵدا دەبڕێت و بەرەو تەنهایی دەڕوات و زۆر جار لە پەیوەندی سێکسی ڕاستەقینە دەسڵەمێتەوە. پێنجەم، هەندێک جار کەسەکە پاش دروستکردنی خێزانیش بەردەوام دەبێت لەسەر ئەم کارە و پێوەی ئالوودە دەبێت کە کێشەی خێزانی لێ دەکەوێتەوە و ئەمەش حاڵەتێکی کەم نییە. شەشەم، بەردەوامبوون لەسەر ئەم کردارە مانای ناکامڵبوونی سێکسی دەگەینێ. سوودەکانی، وەکو وتمان باس لە کۆمەڵێکی زۆر سوود دەکرێ کە هیچی پاڵپشتی زانستی نییە، بەڵام دەتوانین بڵێین ئاشکرایە کە واقیعی ئەمڕۆ لە سەرجەم کەناڵەکانی ژیانەوە، ڕاگەیاندن و فەرمانگەکان و زانکۆ و پەیمانگاکان و ناو بازاڕ و سەیرانگاکان و هەتا دوایی پڕە لەو دیمەنانەی کە وروژێنەری سێکسین بۆ لاوان. واقعی ئابووری ئەمڕۆ ڕێگرە لەبەردەم لاوان بۆ دروستکردنی خێزان و بوونی هاوسەری سێکسی. هەروەها بوونی واقعی کۆمەڵایەتی و ئاینی ئەوتۆ کە ڕێگرە لەبەردەم هەموو چالاکیەکی سێکسی تەنانەت لاوەکیەکانیش. دەبێت چ بوارێ بۆ گەنج ماوێ کە توانای سێکسی خۆی بەتاڵ بکاتەوە جگە لەم ڕێگەیە؟ بۆیە ئەم ڕێگەیە ڕێگەیەکە بۆ خۆبەتاڵکردنەوە بەبێ ئەوەی بکەوێتە کێشمەکێش لەگەڵ داب و نەریتی کۆمەڵ و ئاین. واتە بەرەنگاریەکی ترسنۆکانەیە گەر بۆ ماوەیەکیش بێت ئەو کەسە هەست بە بڕێک لە کەمبوونەوەی فشار دەکات دەبێتە ڕێگر لە بەردەم لادانی گەورەتر وەکو لەواتە نێربازی و لادانەکانی تر کە زیان بە تاکەکە و کۆمەڵ دەگەیەنێ. وەکو وتمان لای هەندێک کەس کاتێکی زۆری لێ دەگرێ بەڵام دەشێ ئەمە لای هەندێکی تر کاتی بۆ بگەڕێنرێتەوە چونکە لە کاتی بوونی فشارێکی وروژاندنی سێکسی گەورە. کە دەروازەی بەتاڵکردنەوەی نەبێ، ئەمە خێراترین ڕێگەیە گەر کەسەکە پیادەی بکات بۆ ئەوەی بگەڕێتەوە سەر ئەو چالاکیەی کە دەیەوێ بیکات. بە کورتی دەتوانین بڵێین سوود و زیانەکانی بە پێی تاک دەگۆڕێ، دەشێ هەندێ زیان بۆ تاکێک سوود بێت، بۆ یەکێکی تر لە هەندێ باردا گوناه بێت و لە هەندێ حاڵەتی تر خێرێکی گەورە بێت. زۆر مومارەسەکردنی masturbation دەبێتە هۆی. یەکەم، شەکەتی، هەستکردن بە ماندوێتی بەردەوام. دووەم، ئازاری بەشی خوارەوەی پشت. سێم، تەنکبوونەوەی موو لەگەڵ مووەرین. چوارەم، لاوازبوونی ڕەپبوون. پێنجەم، ئاوهاتنەوەی پێشوەخت. شەشەم، لێڵی بینین. حەوتەم، ئازاری گونەکان و ناوچەی شەرم. هەشتەم، ئازاری بەشی خوارەوەی سک و ئێسکەکان. نۆیەم، کەمبوونەوەی تەرکیز و بیرچوونەوە بەهۆی زۆر دەردانی مادەی acetylcholine. لە ڕووی پزیشکیەوە masturbation بە نەخۆشی دادەنرێ گەر. یەکەم، کاتێک تاک نەتوانێت زاڵ بێت بەسەر خۆیدا و کاتێکی زۆر بەسەر بەرێت بەم کارەوە. دووەم، کاتێک ببێت بە دیلی مومارەسەی ئاسایی و تاک نەچێتە پرۆسەی هاوسەرگیریەوە. سێیەم، موبالەغەی تێدا بکات و کاتێکی زۆری پێوە بەسەر بەرێت. لە ڕووی شەرعیەوە، لە کۆمەڵگەی ئیسلامیەکاندا بەهۆی بوونی ئەو بۆچوونەی کە خۆنهێنی حەرامە، زۆرجار تاک بەتایبەتی گەر بڕوادار بێ هەست بە لۆمەکردنی خۆی دەکات و تووشی دڵەڕاوکێ و دڵتەنگی دەکات. گەلێک فەرموودەی پێغەمبەر هەیە باس لە خۆنهێنی بکات، زوربەی زۆریان یان لاوازن یان دروستکراون وەکو فەرموودەی ناکیح کەفیە مەلعون. مەزهەبی شافیعی و مالیکی حەرامە بە بەڵگەی، یەکەم، ئەم ئایەتانە، والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون، سورەتی معارج ئایەتی 29 بۆ 31. هەمان سێ ئایەت لە سورەتی موئمینون دووبارە بۆتەوە. والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون سورەتی موئمینون ئایەتی پێنج بۆ حەوت. لێرەدا ڕاڤەی خۆنیهێنی بە ما وراء ذلك کراوە واتە تەنها هاوسەر حەڵاڵە. دووەم، پشتبەستن بەم فەرموودەیە. رواه امام الحسن بن عرفة في جزء المشهور حيث قال حدثني على بن ثابت الجزري عن مسلمة بن جعفر عن حسن بن حميد عن أنس بن مالك عن النبي صلى الله عليه وسلم قال سبعة لا ينظر الله إليهم يوم القيامة ولا يزكيهم ولا يجمعهم مع العالمين ويدخلهم النار في أول الداخلين إلا أن يتوبوا ومن تاب تاب الله عليه النكاح يد والفاعل والمفعول به ومدمن الخمر والضارب والده حتى يستغيث والمؤذي جيرانه حتى يلعنوه والناكح حليل جاره هذا حديث غريب وإسناده فيه من لا يعرف لجهالته والله أعلم. ئەم فەرموودەیە تا ڕادەیەک نامۆیە و لە سەنەدەکەیا کەسانی نەناسراوی تێدایە. مەزهەبی حەنەفی، بە بۆچوونی ئەم مەزهەبە مەکروهە و لە هەندێ حاڵەتی تردا موباحە، واتە نە خێری هەیە نە گوناه وەکو. واتە نە خێری هەیە نە گوناه، وەکو، کەسێک مەترسی ئەوەی هەبێت تووشی گوناهی گەورەتر دەبێت. کەسێک خێزانی نەبێت و نەتوانێت بچێتە پرۆسەی هاوسەرێتیەوە. بۆ خۆبەتاڵکردنەوە بێت نەک بۆ وروژاندنی شەهوەت. بەپێی ئیبن حەزم masturbation مەکروهە و گوناهی نییە. فڕاندن ڕاپ، ئەم کارە زیاتر نێرینە پێی هەڵەسێ بە فڕاندنی مێینە و تێرکردنی ئارەزووی سێکسی خۆی لە ڕێی کردنی کاری سێکسی بە زۆری و هەندێ جار لە کۆتاییدا مێینە دەکوژرێ کە ئەمە زیاتر لە وڵاتە خۆراوایەکەندا هەیە. بەڵام ئەمە ماوەیەکە هەندێ فیلم دەبینین کە باس لەوە دەکات مێ نێر دەفڕێنێ پێدەچێ ئەمەش بەشێک بێ لە ژیانی خۆرئاوا کە لە ڕووی سێکسیەوە چاوەڕێی هەموو شتێکی لێدەکرێ بەهۆی داتەپینی ئەو کۆمەڵگایە لە ڕووی کۆمەڵایەتیەوە. دەشێ ئەو کەسەی بەم کارە هەڵدەسێ خاوەنی کەسایەتیەکی یەکەم سایکۆپاسی بێت، دووەم سادی، سێیەم پارانۆید. بەپێی هەندێ سەرژمێری لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا باس لەوە دەکات. لە هەر هەشت ئافرەت یەکێکیان لە ماوەی ژیانیدا فڕاندنی بەسەر هاتووە. بەپێی سامپڵێکی هەڕەمەکی لە سان فرانسیسکۆ کە یەکێکە لە ولایەتەکانی ئەمریکا، 24% ی ژنان بەرەوڕووی فڕاندن بوونەتەوە و لە نێوان خوێندکارانی زانکۆدا ئاماژە بەوە دەکات کە 54% خوێندکاران بەرەوڕووی کاری سێکسی بوونەتەوە ئارەزوویان پێ نەکردووە. 27% ی خوێندکارانی زانکۆیان فڕاندنیان بەسەر هاتووە یان هەوڵی فڕاندنیان دراوە. ئەمە ئەو سەرژمێریانەن کە لە دەزگا ڕەسمییەکاندا تۆمار کراون. لە کاتێکدا ژمارەیەک حاڵەتی تر هەیە تۆمار نەکراون لەبەر زیاتر لە هۆیەک، بەڵام ئەوەی لە کۆمەڵگەی خۆماندا یان لە زۆربەی کۆمەڵگا ڕۆژهەڵاتیەکاندا هەیە کە کوڕ و کچێک بە ڕەزامەندی خۆیان هەڵدێن و دەچنە شوێنێکی تر و خێزان دروست دەکەن پێی دەڵێن هەڵگرتن، لە ڕاستیدا ئەمە فڕاندن ڕاپ نییە بەڵکو هەڵوێستێکە لەبەردەم توندی خێزان و خێڵ و کۆمەڵگە و هەتا دوایی کە نایەڵن تاک لەم دەڤەرەدا ژیانی خۆی بنیات بنێ لەگەڵ ئەو کەسەی خۆشی دەوێ، جا ئەو هەڵبژاردنە هەڵە بێت یان ڕاست ئەوە بابەتێکی ترە. ئەم دێڕانەی سەرەوە پشتگیری یان هاندان نییە بۆ هەڵگرتن، بەڵکو ڕوونکردنەوەیە لەسەر فڕاندن کە تاوانێکی یاسایی و لادانێکی سێکسیە گەر کاری سێکسی تێدا ئەنجام بدرێت، هەروەها هەڵگرتن کە ناڕەزاییەکی کۆمەڵایەتیە. چارەسەری لادانە سێکسیەکان. چارەسەری لادانە سێکسیەکان تا ڕادەیەکی زۆر شتێکی زەحمەتە و بە ناڕەحەت چارەسەر دەکرێت. بەهۆی بوونی ئەم کارە و درەنگ پێزانینی لەلایەک و ڕازینەبوونی کەسەکە بە گۆڕینی ئەم ڕەفتارەی بە ڕەفتارێکی سێکسی دروست لەلایەکی ترەوە. زیاتر لە ڕێگەیەک هەیە بۆ چارەسەری لادانەکانی ئەمەش بەهۆی زۆری جۆری لادانەکان گرنگترینی ئەو ڕێگایانەش. یەکەم، شیکردنەوەی دەروونی، Psychoanalysis، ئەمە قوتابخانەی فرۆیدە کە کاتێکی زۆر و پارەیەکی زۆری دەوێ و ئەنجامەکەی زۆر باش نییە، چونکە بە تەنها زانینی هۆی لادانەکە نابێتە چارەسەر، گەر پاش ژمارەیەکی زۆر دانیشتن چارەسەری ئەوەش کرا کە لادانەکە نەهێڵێت ئەوا نابێتە هۆی گەڕاندنەوەی کەسەکە بۆ ڕەفتارێکی سێکسی دروست. دووەم، چارەسەری ڕەفتاری Behavior Therapy پشت بە قوتابخانەی پاڤلۆڤ دەبەستێ. زۆربەی توێژینەوەکان باس لە کاریگەری ئەم ڕێگەیە دەکەن. کورتەی ئەم چارەسەرە بریتییە لەوەی پاش دیاریکردنی جۆری لادانەکە، بۆ نموونە گەر نێربازی بێت ئەوا وێنەی لاشەی نێری پیشان دەدرێت لە ڕێی سلایدەوە، داوای لێدەکرێت لە ماوەی کەمتر لە هەشت چرکەدا وێنەکە بگۆڕێت و بچێتە سەر وێنەیەکی تر، گەر لەو ماوەیەدا وێنەکەی نەگۆڕی ئەوا سزا دەدرێت بە ئازاری وەکو بەکارهێنانی تەزووی کارەبا بە بڕێکی کەم، بە جۆرێک هەست بە ئازار بکات بەڵام زیانی پێ نەگات، ئەم کارە ڕۆژانە چەند جارێ دووبارە دەکرێتەوە بۆ ماوەی چەند هەفتەیەک تا کەسەکە وای لێدێت تەنها بە بیرکردنەوە لەو وێنانە هەست بە ناڕەحەتی دەکات. ئێستا جگە لەوەی ئامێری پۆلیگراف بەکاردەهێنرێت، بەپێی توێژینەوەکانی فیڵدمان و ماکولۆک، نزیکەی 60% ی ئەوانەی بەدەست نێربازییەوە دەناڵێنن بەم ڕێگەیە چارەسەر دەبن. سێیەم، فێرکردنی پێچەوانە، Counter Education. پاش چارەسەر بە ڕێگەی یەکەم یان دووەم، ئەم ڕێگەیە بەکاردەهێنرێت بۆ ڕۆشنبیرکردنی کەسەکە. بە ڕێگەی دروست لە پەیوەندی سێکسیدا، هەندێ جار بەبێ چارەسەری یەکەم و دووەم ئەم ڕێگەیە بە تەنیا پیادە دەکرێ و کاریگەری خۆشی هەیە. چوارەم، چارەسەری بایۆلۆجی ئەی خەساندن، کە ڕێگەیەکی توندە و کەسەکە بە ئارەزووی خۆی ئەم ڕێگەیە هەڵنابژێرێ، چونکە پەشیمانبوونەوەی نییە، بەڵکو هەندێ لەو کەسانەی کە لادانەکانیان زیان بە کۆمەڵ دەگەیەنێ لەلایەن دادگاوە ئەم بڕیارەیان بۆ دەدرێت. بی لابردنی بەشێکی مێشک Anti Androgen. سی دەرمانی دژە ئیندرۆجین دەبێتە هۆی کەمکردنەوەی لادان و کەمکردنەوەی ئارەزووی سێکسی. دی هەندێ دەرمان بەکاردەهێنرێت کە دەبێتە هۆی کەمکردنەوەی لادانی سێکسی بەبێ کارکردنە سەر ئارەزووی سێکسی. ئی هەندێ دەرمانی تر وەکو دژە سایکۆسسەکان لارگاکتیل، ستیلازین و ملریل دەبێتە هۆی کەمکردنەوەی ئارەزووی سێکسی تەنانەت هەندێ جار چەند مانگێ دەخایەنێ پاش ڕاگرتنی حەبەکان، ئەمە زیاتر لە حاڵەتێکدا بەکاردەهێنرێت کە لادانە سێکسییەکە شانبەشانی پەلاماردان و ئازاردانی هاوسەری سێکسی بێت. هەندێ دەرمانی تر هەیە بۆ چارسەری لادانە سێکسییەکان بەکاردەهێنرێت، بەڵام لە ڕاستیدا بەهۆی ئەوەی هۆکاری لادانی سێکسی زیاتر هۆکاری کۆمەڵاتی و شارستانیتی و بارودۆخی تایبەت دەیڕەخسێنێ، زەحمەتە چارەسەرەکەی لە دەنکە حەبێکدا بێ کە زیاتر کاری بایۆلۆجی هەیە. بابەتێکی تر لە بەشی سیانزەیەم. ساردی سێکسی، لاپەڕە 210. هەندێ جار تاک چێژ وەرناگرێ لە کاری سێکسی و هەست بە ئارەزوو ناکات بۆ کردنی سێکس، ئەمەش تەنها کاریگەری بە خۆیەوە ناوەستێ، بەڵکو کار دەکاتە سەر هاوسەری سێکسی و ئەویش ناڕەحەت دەکات و زۆر جار کێشەی خێزانی لێ دەکەوێتەوە. بێگومان زیاتر لە هۆکارێک هەیە بۆ دروستبوونی ئەم حاڵەتە، گرنگترینیان ئەمانەن. یەکەم، هەندێک لایان وایە سێکس تەنها بۆ منداڵ خستنەوەیە، نەک بۆ هەردوو مەبەستی چێژ و منداڵبوون. دووەم، پەروەردەی هەڵە لەڕێی وەڵامنەدانەوەی پرسیارەکانی منداڵ یان وەڵامدانەوەیان بە شێوەیەکی هەڵە و دوور لە ڕاستی. بێگومان کاریگەری ئەم وەڵامە هەڵانە لە نەستی منداڵدا دەمێنێتەوە و لە ئایندەدا کار دەکاتە سەر ڕەفتاری سێکسی. سێیەم، بوونی نەخۆشی جەستەیی بە تایبەتی ئەوانەی پەیوەندی بە کۆئەندامی زاوزێوە هەیە وەکو هەوکردن. چوارەم، خەتەنەکردنی مێینە یان ڕاستتر شێواندنی مێینە کە دەبێتە هۆی زیان گەیاندن بە هەستەوەری سێکسی مێینە و لە هەندێ وڵاتی کیشوەری ئەفەریقا نزیکەی 95% ی کچان خەتەنە دەکرێن، لەلای خۆشمان سەرژمێرییەکان زیاتر لە سەتا پەنجایان تۆمار کردووە. پێنجەم، بوونی پەشێوی دەروونی وەکو خەمۆکی، دڵەڕاوکێ، ترس. شەشەم، بیرەوەری کۆن و بە ئازار وەکو فڕاندن یان دەستدرێژی سێکسی لە تەمەنی منداڵی یان هەر تەمەنێک بێت. حەوتەم، حەبی ڕێگرتن لە مناڵبوون کاریگەری دوو جەمسەری هەیە، گەر مێینە باوەڕی بەوە هەبێت ئەمە کارێکی باشە و ڕێگرە لە مناڵبوون بە باوەڕێکی ترەوە کاری سێکسی خۆی ئەنجام دەدات، گەر لەو باوەڕەدا بێت ئەمە کارێکی خراپە و دژی خواستی خواوەندە، بەهۆی ئەو لۆمەکردنەی خۆیەوە ساردتر کارەکە بە ئەنجام دەگەیەنێ. هەشتەم، نەبوونی شوێنی گونجاو بۆ پەیوەندی هاوسەری و زۆرجار دەبینین لە هەمان ژووردا کەسانی تریش دەنوون جگە لەو دوو هاوسەرە دەشێ منداڵ بن یان گەورە. نۆیەم، بوونی کێشەی خێزانی و ڕەفتاری توندی پیاو بەرامبەر بە خێزانەکەی وا دەکات بە جۆرێکی تر تۆڵەی لێ بکاتەوە. دەیەم، هەندێک هەوڵ دەدەن لە ڕێی ئەلکهول و مادە هۆشبەرەکانەوە توانای سێکسی خۆیان زیاتر بکەن، لە کاتێکدا ڕاستیە زانستیەکان بە تەواوی پێچەوانەی ئەم بۆچوونەیان سەلماندووە. یانزەیەم، هەندێ جار بەهۆی ئەوەی نێرینە زوو ئاوی دێتەوە، مێینە فریای ئەوە ناکەوێت هەست بە چێژی سێکسی بکات و ناگاتە ئۆرگازم. دوانزەیەم، ماندوێتی و شەکەتی زۆر هۆکارێکی تری ساردی سێکسیە. سیانزەیەم، بۆنی ناخۆشی لەش و بۆنی دەم و بوونی نەخۆشی لە کۆئەندامی زاوزێ هۆکارێکی تری ساردیە. چواردەیەم، بوونی گومان و لاوازبوونی خۆشەویستی. پانزەیەم، هەندێک لەو باوەڕەدان سکبوون تەنها لە کاتێکدا ڕوودەدات کە تاک بگاتە ئۆرگازم، بۆیە مێینە گەر مەبەستی ئەوەی نەبێت سکی ببێت هەوڵدەدات بە سادی کارەکە بکات و تەنها لەبەر دڵی هاوسەرەکەی جووتبوون بکات. شانزەیەم، نەبوونی هۆشیاری سێکسی، بەرامبەر بەمەش بوونی جەهل و ناشارەزایی. بابەتێکی تر لە بەشی سیانزەیەم، دەستدرێژی سێکسی، Sexual Assault. ئەم بابەتە لە ڕۆژنامەی هاوڵاتیدا بڵاوم کردووەتەوە، حەزم نەکرد دەستکاری بکەم، لەبەر زیاتر لە هۆیەک لە هەمان کاتدا بە پێویستم زانی لەم بەشەدا وەکو خۆی بینوسمەوە. پێشکەشە بەو بەڕێزەی سێ فەرمانگەی جێهێشت، چونکە ڕازی نەبوو ببێتە کەرەسەی دەستی بەرپرسان. مەبەستمان لە دەستدرێژی سێکسی ئەوەیە کە مێینە تووشی دەبێت. هەندێ جار نێرینەش بەوەی تاکی بەرامبەر سنووری کەسێتی تاک دەشکێنێ و هەوڵدەدات بە شێوازێک لە شێوازەکان سووکایەتی بە تاک بکات یان باڵادەستی خۆی بەسەردا بسەپێنێ، بۆ بەدەستهێنانی ئەمەش تاک گەلێک شێواز دەگرێتە بەر. یەکەم، ئاخاوتن. لە ڕێی بەکارهێنانی وشەی نەشیاو یان هەندێ جار وشەی گونجاو، بەڵام پڕکراو بە مەبەستێکی گەندەڵ، بەبێ گەندەڵیش گەر تاکی بەرامبەر ڕازی نەبێت بەو وشانە بە جۆرێک لە دەستدرێژی سێکسی دادەنرێت بەداخەوە هەندێ فەریکە ڕۆشنبیر ئەوە بە جۆرێک لە کرانەوە دەزانێ و لە کۆڕەکانیدا خۆی بە داکۆکیکەر دەزانێ لە مافی مێینە. دووەم تەماشاکردن، هەموو تاکێک مافی سەیرکردنی هەیە چونکە چاو دوو نیعمەتی جوانی خوایە بەڵام هەرکاتێ تێڕوانین بووە بێتاقەتکردنی تاکی بەرامبەر لە سنووری ئاسایی دەردەچێت هەندێ هەن لە کاتی تێڕوانینیان بۆ مێینەیەک بە 180 پلە سەر دەسوڕێنن و بە خەیاڵ ئەو تاکە ڕووت دەکەنەوە هەرچەندە زستانیش بێت. سێیەم جەستەیی، بە دەست بردن بۆ لەشی مێینە بە تایبەتی شوێنە هەستەوەرەکان سنگ، ڕان، سمت و هەتا دوایی. هەندێ جار دەکاتە ئاستی فڕاندن و کردنی کاری جووتبوون بە هەڕەشەکردن یان پاداشتدانەوە. نموونەی ئەوانەش زۆرە کە گەشتوونەتە شوێنی دیار نەک لەبەر توانایان لە بواری کارەکانیان بەڵکو تەنها لەبەر خاتری بەژن و باڵایان ئەوانەی ئەو پۆستانەش دەبەخشنەوە زۆرترن لە کاتێکدا هەردوو بەشی مێشکیان لە تورەکەی گونیاندایە. لە ڕۆژگاری ئەمڕۆشدا شێوازەکان بڕێک گۆڕاوە بە سوودوەرگرتن لە تەکنەلۆژیای نوێ، تەلەفۆن و مۆبایل و ئینتەرنێت. ڕێژەی ڕوودان و شێوازی دەستدرێژی لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر جیاوازی هەیە، بەڵام لە هەموو کۆمەڵگەکاندا ڕوو دەدات. هەندێک کۆمەڵگە بە ئاشکرا لەمەڕ کێشەکانی. هەرگیز داتا تۆمار ناکات. بۆیە تۆمار نەکردن یان ئەو بڕەی تۆمار دەکرێ هەرگیز دەربڕی ڕێژەی ڕاستەقینە نییە. لە زوربەی کاتدا لە خوار 10% حاڵەتەکان تۆمار دەکرێن لەبەر هۆیەک یان هۆیەکی تر. هەندێ لەو باوەڕەدان کە پۆشاکی مێینە کاریگەری گەورەی هەیە لەسەر ڕێژەی ڕوودانی دەستدرێژی سێکسی. نکوڵی لەوە ناکرێ هەندێ پۆشاک هاندەرە وەک لە هەندێکی تر، بەڵام هیچ پۆشاکێک مانای ئەوە نییە تۆ سنووری تاک بشکێنی و ناڕەحەتی بکەی. ئەوە پۆشاکی مێینە نییە کە هاندەرە، بەڵکو عەقڵی تەسکی تۆیە کە هانت دەدا بۆ دەستدرێژی تاک. ئازادە چی لەبەر دەکات، دەشێ ئەو پۆشاکانە بۆ کەسێکی تر لەبەر بکات نەک بۆ تۆ. سەڕای ئەوەش خاوەن هەموو جۆرە پۆشاکەکان تووشی دەستدرێژی دەبن و هیچ پۆشاکێک ڕێگر نییە لە ڕوودانی ئەم دیاردەیە. بۆ نموونە لە میرنشینی سعودیە دەستدرێژی سێکسی بە ڕێژەی سێیەم دێت لە ڕیزبەندی تاوانە ئەخلاقییەکان، ساڵانە زیاتر لە 1000 حاڵەت تۆمار دەکرێت، بە دڵنیایەوە ئەوانەی تۆمار ناکرێن چەند هێندەی ئەو ژمارەیە دەبێت. لە ساڵی 1987 کۆس و هاوەڵەکانی هەستان بە توێژینەوەیەک سەبارەت بە دەستدرێژی سێکسی بۆ سەر مێینە لە یەکێک لە زانکۆکانی ئەمریکا. توێژینەوەکە 6159 خوێندکاری لە 32 کۆلیژی جیاجیادا لەخۆگرتبوو. بەپێی ئەنجامی ڕاپرسیەکە 54%یان دەستدرێژیان کراوەتە سەر و 15%یان بە تاقیکردنەوەیەکدا تێپەڕیون کە دەتوانرێت پێناسەی یاسایی فڕاندنی بەسەردا بسەپێنرێ. لەسەرجەم حاڵەتەکان تەنها 5%یان لەلایەن دەزگاکانی پۆلیسەوە تۆمار کراون لەبەر هۆیەک یان هۆیەکی تر، نزیکەی 42%یان هیچ کەسێک یان دەزگایەکیان ئاگادار نەکردۆتەوە. توێژینەوەکانی ئەبی و کۆپنهاوەر و گرانفۆر نزیکەی هەمان ئەنجامیان تۆمار کردووە. هەروەها ئاماژە بەوە دەکەن لە ساڵی یەکەمی زانکۆدا ئەگەری دەستدرێژی زیاترە لە ساڵانی تر. پەیوەندییەکی ڕوون هەیە لە نێوان خواردنەوەی مەی و دەستدرێژی سێکسی. ئەوانەی بەم کارە هەستاون 74%یان مەیخۆر بوون یان لەژێر کاریگەری مەیدا بوون. ئەوانەشی دەبنە قوربانی نزیکەی 50%یان لە هەمان باردا بوون. سەبارەت بە کاریگەری دەروونی لەسەر تاک جیاوازە بەپێی شێوازی بەکارهاتوو، کاریگەری شێوازی ئاخاوتن و تەماشاکردن دەشێت تا ماوەیەکی دیاریکراو بێت، ئەویش بەپێی کەسێتی تاک و وشەی بەکارهاتوو دەگۆڕێت. دەستدرێژی کردنە سەر جەستە بەپێی ئاستی دەستدرێژەکە دەگۆڕێ و بەپێی ئەو تاکەی ئەو کارەی لەگەڵدا دەکرێ و ئەو تاکەی بەم کارە هەڵدەسێت ئەگەری دووبارەبوونەوەی هەیە یان نا. خۆ گەر بگاتە ئاستی جووتبوون کێشەکە تەنها لەو تاکە ناوەستێ و سنووری کێشەکە خێزانێ یا چەند خێزانێ دەگرێتەوە. گەر گەورەتر نەبێ بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین کاریگەریەکە خۆ دەبینێتەوە لە تۆقین و ترس و هەستکردن بە تاوانباری و کەمبوونەوەی هۆشپێدان و وازهێنان لە خوێندنگە و کار و پیشە بە تایبەتی گەر ئەگەری دووبارەبوونەوە هەبێت. زوو هەڵچوون و تووڕەبوون، سەرهەڵدانی بۆچوونی هەڵە لەمەڕ ڕەگەزی بەرامبەر کە دەشێ کار بکاتە سەر هاوسەرگیری و ژیانی هاوسەری، دەشێ ببێتە هۆی گۆڕینی شێوەی ژیان وەکوو پۆشاک، کات و ڕێگای هاتوچۆ. خۆ گەر ئەمە لە فەرمانگەکاندا ڕوو بدا، تاک هەست بە کەمی خۆی دەکات و گەر ناچار بێت بۆ کردنی ئەو کارە، کە زۆر جار ناچارییە، دەشێ سەرەتایەک بێت بۆ هاندانی بۆ ڕۆچوونێکی بەردەوام. بەداخەوە نموونەی ئەمەش زۆرە. لێردا دەبێ ئاماژە بە ڕاستییەک بدەین. ئەوەی لە کۆمەڵگەی خۆماندا یان لە زۆربەی کۆمەڵگە ڕۆژهەڵاتییەکاندا هەیە کە کوڕ و کچێک بە ڕەزامەندی خۆیان هەڵدێن و دەچنە شوێنێکی تر و خێزان دروست دەکەن، پێی دەڵێن هەڵگرتن یان ڕەدووکەوتن. لە ڕاستیدا ئەمە فڕاندن ڕاپ نییە، بەڵکو هەڵوێستێکە لەبەردەم توندی خێزان و خێڵ و کۆمەڵگا و هەتا دوایی کە نایەڵن تاک لەم دەڤەرەدا ژیانی خۆی بنیات بنێ لەگەڵ ئەو کەسەی خۆشی ئەوێ. جا ئەو هەڵبژاردنە هەڵە بێت یان ڕاست ئەوە بابەتێکی ترە. ئەم دێڕانەی سەرەوە پشتگیری یان ئەم دێڕانەی سەرەوە پشتگیری یان هاندان نییە بۆ هەڵگرتن، بەڵکو ڕوونکردنەوەیە لەسەر فڕاندن کە تاوانێکی یاسایی و لادانێکی سێکسیە. گەر کاری سێکسی تێدا ئەنجام بدرێت، هەروەها هەڵگرتن کە ناڕەزاییەکی کۆمەڵایەتییە. ئەم دوو پەرەگرافەی سەرەوە لە بابەتی فڕاندندا دووبارە بۆتەوە. لێرەدا بواری ئەوە نییە باس لە لایەنی دەروونی هەردوو تاک بکەین کە واز لە خێزان و ماڵ و هاوڕێ دێنن و دوور لەو ناوچەیە بە شوێن ژیاندا دەگەڕێن کە بێگومان لەوێش ئارامی و کەرامەتی تاک پارێزراو نییە. لە جیهانی سێدا وەنەبێ لە دنیای پێشکەوتوودا زۆر باشتر بێت لە بەندیخانە و جەنگەکاندا سووکایەتیکردن و دەستدرێژی سێکسی بە مێینە نەریتێکی بڵاوە و لە زیندانەکاندا بۆ ناچارکردنی نەیارانی دەسەڵات هەموو شێوازێکی ئەشکەنجەدان بەکاردێنن بۆ داننان بە کارەکانیان. سوکایەتیکردن بە هاوسەر و خوشک و دایک و هاوڕێی خەبات. وڵاتی عەرەب بە گشتی مێژوویەکی ڕەشی پڕ شەرمەزاریان هەیە، وڵاتی تری کیشوەری ڕەش خاوەن دۆسیەیەکی باشتر نین لە عەرەب و کیشوەری ئاسیا شانبەشانی ئەفریقایە و جەنگەکانی بۆسنە و هەرزەگۆڤین عەقڵێتی بۆگەنی ئەوروپاشی نیشاندا. جەنگی ناوخۆی ئەمریکا مێژوویەکی ڕەشە و بەندیەخانەکانی ئەمریکا زۆر باشتر نیە لە وڵاتەکانی تر. کەواتە پیاو هەر پیاوە لە هەرکوێیەک بێت، دڕندە، بکوژ، زۆردار، هەلپەرست، ئارەزوومەند بۆ سێکسی نادروست. هەندێ جار هەندێکیان مرۆڤن. ئەوەی underline کراوە بەشێکە لە بیرەوەریەکانی ئەو شۆخە بەڕێزە. چۆن زەردای بابەتەکەم پێشکەشت کرد، سوپاست دەکەم کە ڕێت دام کۆتایی بابەتەکەش چەند دێڕێ بێت لە بیرەوەریە تاڵەکانت. ببورە کە دەستکاریەکی کەمم کرد بەڵام دڵنیام کرۆکی نووسینەکەتم تێک نەداوە. ببورن ئەی ڕۆژانی تەمەنی پڕ مەینەتی. ببورن ئەندامانی خێزانەکەم، هاوڕێکانم. پیاو هەر پیاوە لە هەرکوێیەک بێت، دڕندە، بکوژ، زۆردار، هەڵپەرست، ئارەزوومەند بۆ سێکسی نادروست، هەندێ جار هەندێکیان مرۆڤن. ئەوەی underline کراوە بەشێکە لە بیرەوەریەکانی ئەو شۆخە بەڕێزە. چۆن سەرەتای بابەتەکەم پێشکەشت کرد، سوپاست دەکەم کە ڕێت دام کۆتایی بابەتەکەش چەند دێڕێ بێت لە بیرەوەریە تاڵەکانت. ببورە کە دەستکاریەکی کەمم کرد بەڵام دڵنیام کرۆکی نوسینەکەتم تێک نەداوە. ببورن ئەی ڕۆژانی تەمەنی پڕ مەینەتی، ببورن ئەندامانی خێزانەکەم، هاوڕێکانم، مامۆستا بەڕێزەکانم. ئەمڕۆ هەموو مێژووی خوێندەواریم سووتان، چونکە کۆمەڵگەیەکی باوکسالار و بۆگەن ناتوانێت بڕوانێتە من وەک دایکێکی خوێندەوار. عەقڵی پیاوەکان ناتوانێت سنووری جەستەم ببڕێ و هەمیشە بە لاشەمدا هەڵدەدەن. ناتوانم خیانەت لە ئێوە و لە خۆم بکەم، بۆیە بڕوانامەی زانکۆکەم سووتان، ئەو بڕوانامەیەی شانزە ساڵ هەوڵم دا بۆ بەدەستهێنانی. ئەمڕۆ سێیەم فەرمانگەم جێهێشت، پاش ئەوەی هەوڵی بەردەوامیان دا کەرامەتی مرۆڤایەتیم بشکێنن، ببورن، من مرۆڤم نەک کەرەسەی تێرکردنی حەزی نێرینە. بەشی چواردەیەم، بابەتێک لە بەشی چواردەیەم، چارەسەری دەروونی، پیسیکۆسراپی، لاپەڕە 219. لە زۆر شوێنی ئەم پەرتووکەدا باسمان لەوە کردووە کە هەندێ نەخۆشی یان ڕاستتر زۆربەیان پێویستیان بە چارەسەری دەروونی هەیە. بۆیە وا پێویست دەکا هەندێ تیشک بخەینە سەر ئەم بابەتە گەر بە کورتیش بێت. زۆر جار دەبیستین کە نەخۆش یان کەسوکاری گلەیی ئەوە دەکەن کاتێ سەردانی پزیشکیان کردووە لە ماوەی چەند خولەکێکی کەمدا چارەسەری بۆ نووسیون نەک هەندێ ڕێنمایی و هۆشیاری نەداوەتێ سەبارەت بە حاڵەتی نەخۆشەکان بەڵکو پرسیاری پێویستیشی لێ نەکردوون سەبارەت بە مێژووی نەخۆشیەکە. کەسانێک هەن لەو باوەڕەدان کە سەرجەم نەخۆشیە دەروونیەکان بە چارەسەری دەروونی چاک دەکرێن و پێویست بە دەرمان ناکات. دیارە ئەمە بۆچوونێکی هەڵەیە و هیچ سەرچاوەیەکی زانستی ئاماژە بەمە نادات و ئەمە تەنها وەهمێک و مێشکی هەندێک کەسی گرتووە، بەڵام ئەمە مانای ئەوە نییە چارەسەری دەروونی سوودی نییە. جۆرەکانی چارەسەری دەروونی. یەکەم، چارەسەری دەروونی پاڵپشتی، Supportive Psychotherapy، لەم جۆرەدا ڕێگە دەدرێت بە تاک باس لە گرفتەکەی خۆی بکات و چارەسازی دەروونی پاڵپشتی دەبێت و هەوڵ دەدات لە مەینەتەکانی کەم بکاتەوە، چارەسەر بۆ گرفتەکە بدۆزێتەوە یان وای لێ بکات واقیعانەتر بڕوانێتە گرفتەکە و خۆ بەدوور بگرێت لە هەر ڕەفتارێکی خراپ کە ئایندەی تاک و خێزان دەخاتە مەترسیەوە. دووەم، چارەسەری دەروونی گەڕانی، Exploratory Psychotherapy، ئامانجی ئەم جۆرە چارەسەرە گۆڕینی ڕەفتار و بیری ناسروشتی تاکە لە ڕێی گەڕان بە شوێن هۆکاری ئەو حاڵەتە. ئەم جۆرەش دەکرێت بە سێ تاپی ترەوە، چارەسەری دەروونی بە ڕێگەی شیکاری دەروون، چارەسەری دەروونی بە ڕێگەی سلوکی ڕەفتاری، چارەسەری دەروونی بە ڕێگەی هزری مەعریفی. کام ڕێگەیان باشە و چۆن بڕیار دەدرێت لەسەری؟ یەکەم، کامیان هەیە؟ چونکە مەرج نیە هەمیشە و لە هەموو کاتێکدا هەموو ڕێگەکان لەبەردەستدا بن یان کەسانی وا هەبن لە هەموو بوارەکاندا کار بکەن. دووەم، شارەزایی پزیشک یان چارەسازی دەروونی لە چ جۆرێکیاندایە و لەگەڵ کام ڕێگەدا کاری کردووە. سێیەم، جۆری نەخۆشین، هەموو جۆرەکانی بۆ سەرجەم حاڵەتەکان نابن، هەندێ ڕێگەیان بۆ هەندێ نەخۆشی دەبێ و هەندێکی تریان بۆ حاڵتێکی تر. بۆ نمونە چارەسەری سلوکی بۆ حاڵەتی ترسی تایبەت زۆر کاریگەرە، بەڵام بۆ پەشێویەکانی خواردن چارەسەری ڕەفتاری هزری ڕەفتاری زانکی بەکاردێت سلوکی مەعریفی. چوارەم، ئارەزووی نەخۆش، لەو حاڵەتانەی کە زیاتر لە ڕێگەی کاریگەرە بۆ چارەسەرکردن، پرس بە نەخۆش دەکرێت کامیانی پێ باشترە، ئایا پێشتر هیچ ڕێگەیەکی لەگەڵدا بەکارهێنراوە، ئەو ڕێگەیە بەسوود بووە یان کاریگەری نەبووە؟ ئەو حاڵەتانەی کە چارەسەری دەروونی بەسوودە بۆیان، یەکەم، خەمۆکی، خەمۆکی کەم یان خەمۆکی مامناوەند. دووەم، دڵەڕاوکێ. سێیەم، ترس بە هەموو جۆرەکانیەوە. چوارەم، زەبری پاش فشاری دەروونی. پێنجەم، تێکچوونی کەسێتی. شەشەم، گرفتەکانی سێکس. حەوتەم، ئالوودە بوون. هەشتەم، گرفتەکانی فێربوون. ئەو حاڵەتانەی وا باشترە چارەسەری دەروونی بۆ بەکار نەهێنرێت. هەندێ سەرچاوە وای بە باش دەزانن کە بڵێن ئەو حاڵەتانەی کە نابێت چارەسەری دەروونی بۆ بەکار بهێنرێت، لێرەدا دەتوانین بڵێین گەر چارەسەری دەروونی لەم حاڵەتانەی خوارەوەدا زیان بەخش نەبێت ئەوە کارێکی بێسوودە و چاوەڕێی ئەوە ناکرێت نەخۆش دەرەنجامی بەسوودی هەبێت و زیاتر بەفیڕۆدانی کات و پارەیە. یەکەم، سایکۆسسی کورتخایەن. دووەم، خەمۆکیەکی توند. سێیەم، خەڵەفاندن. چوارەم، مەترسی خۆکوژی خێرای هەبێت. جۆرەکانی چارەسەری دەروونی. سەڕای ئەو پۆلێنەی لەسەرەوە کردمان دەتوانین ئەم جۆرانەش دیاری بکەین و لەمەڕ هەر یەکێکیان چەند دێڕێ بدوێین. یەکەم، چارەسەری تاکی، لەم جۆرەدا تەنها چارەساز و میوان واتە نەخۆش پێکەوە دائەنیشن. دووەم، چارەسەری کۆمەڵی، لەم جۆردا کۆمەڵە نەخۆشێک پێکەوە دەبینرێن لەلایەن چارەسازەوە. پێویستە ڕەچاوی تەمەن و ڕەگەز و جۆری نەخۆشی و ژمارەی نەخۆشەکان بکرێت لەکاتی دروستکردنی گروپەکاندا، گروپەکە لەلایەن چارەساز و یاریدەدەرێکەوە بەڕێوە دەچێ و زوربەی کات دانیشتنەکان هەفتانە دەبێت و بەپێی جۆری نەخۆشەکە ژمارەی دانیشتنەکان دەگۆڕێت. مەرج نیە ئەو تاکەی لە دانیشتنی بەکۆمەڵدا بەشداری بکات نەتوانێت لە جۆرەکانی تردا بەشداری بکات. سێیەم، چارەسەری خێزانی، زیاتر بۆ حاڵەتی نەخۆشیەکانی منداڵ و گرفتی ئالوودەبوون بە شێوەیەکی خواردن بەکاردێت. چونکە لەم پەشێویانەدا پێویستمان بە هاوکاری خێزانەکان هەیە، دەشێ باوان و چەند ئەندامێکی تری خێزانەکە لەخۆ بگرێ. چوارەم، چارەسەری هاوسەری یان چارەسەری جووت، ئەم جۆرە زیاتر بۆ گرفتە سێکسیەکان بەکاردەهێنرێ یان بۆ گرفتی نێوان ژن و مێرد کاتێک لێک تێنەگەشتن هەبێت بەهۆی بوونی نەخۆشی دەروونی یان گرفتی کۆمەڵایەتی. پێنجەم، چارەسەری پاڵپشتی، زیاتر بۆ ئەوانەی فشاری ژیانیان هەیە و بە تاقیکردنەوەیەکی ناخۆشدا تێپەڕبوون و پێویستیان بە پاڵپشت و هاندان هەیە تاکو بگەڕێنەوە ژیانی ئاسایی خۆیان. شەشەم، شیکارە دەروون، لێدوانی ئازاد، میوان واتە نەخۆش لەسەر کورسیەک دادەنیشێت و بە جۆرێک هەست بە ئیسراحەتی تەواوەتی بکات. چارەسازی دەروونیش لە پشتیەوە دادەنیشێت و میوان بە ئارەزووی خۆی چی بە خەیاڵیدا بێ باسی دەکات و ڕۆڵی چارەساز گوێگرتنە سەرەڕای هاندانی بۆ قسەکردن کاتێک دەوەستێت بەوەی پرسیار لە هەمان بابەت بکات و داوای لێدوانی زیاتر بکات. ڕاڤەکردنی خەو یەکێکی ترە لە شێوازەکانی چارەسەرکردن بە ڕێگەی شیکارە دەروون. لەڕێی ڕاڤەکردنی خەونەکانی تاک و هەوڵدان بۆ گەشتنە نەست. تێبینی، ئەو کەسەی بەو دوو جۆرەی سەرەوە چارەسەر دەکرێت دەبێت حاڵەتی زووهانی نەبێت و تێکچوونی کەسێتی جۆری دژە کۆمەڵی نەبێت و کاتی پێویست بداتە چارسەرکردن. لە هەندێک سەرچاوەدا ئاماژە بەوە دەدات دەبێت هەفتانە سێ بۆ چوار جار ببینرێت بۆ ماوەی نزیکەی سێ ساڵ. بێگومان ئەمە ماوەیەکی درێژە و بڕێکی زۆر کات و پارەی دەوێ بۆیە لای زۆر کەس ڕێگایەکی نەخواستراوە. حەوتەم، چارەسەری ڕەفتاری سلوکی، کەمکردنەوەی هەستەوەری بە شێوەی پلەبەند کراو. ئەم ڕێگەیە زۆر کاریگەرە بۆ چارەسەری ترس بە هەموو جۆرەکانیەوە، لەڕێی ئەوەی هێدی هێدی ترسەکەی کەم دەکرێتەوە. بۆ نموونە گەر یەکێک لە بەرزایی دەترسا ئەوە پلە بە پلە و هەرجارەی نهۆمێک سەردەکەوێت بە هاوکاری چارەسازی دەروونی یان کەسێکی تر تاکو وای لێدێت ترسەکەی نامێنێت و بەتەنیا دەتوانێت بگاتە هەمان بەرزایی. نوقم کردن یەکێکی ترە لە ڕێگاکانی چارەسەری ڕەفتاری، بەوەی لە بری پلە بە پلە گرفتەکە چارەسەر بکرێت، تاک ڕاستەوخۆ بەرەو ڕووی بارەکە دەکرێتەوە. بۆ نموونە گەر لە بەرزی دەترسێت لە بری ئەوەی بە چەند قۆناغێک بگاتە نهۆمە بەرزەکان یەکسەر دەبرێتە نهۆمێکی بەرزەوە. یان گەر لە مشک بترسێت دەخرێتە ژوورێکەوە کە چەند مشکێکی تێدا بێت، بێگومان بە مەرجێک سەلامەتی تاک پارێزراو بێت. پاداشتدانەوە. زیاتر لەوانەدا بەکاردێت کە حاڵەتی گرفتی فێربوون یان ئۆتیزمیان هەیە، بەوەی کاتێک بە ڕەفتارێکی گونجاو هەڵدەستێت پاداشتی دەدرێتەوە، بەمەش تاک فێر دەبێت لەو ڕەفتارە گونجاوانە زیاتر و زیاتر بکات. سزادان، زیاتر بۆ گرفتەکانی لادانە سێکسیەکان و ئالوودەبوون بەکاردەهێنرێت، بۆ نموونە ئەوانەی ئالوودەی ئەلکهول بوون دەرمانی دایسەلفرامایدیان دەدرێتێ کاتێک بخۆنەوە تووشی ڕشانەوە دەبن، بەمەش ئەو ڕەفتارەی بەلایانەوە خۆشە هاوشان دەکرێت بە شتێکی ناخۆش تاکو وای لێدێت واز لەو ڕەفتارە بێنێت. نابێت جۆری سزاکە بەشێوەیەک بێت مەترسی لەسەر ژیانی تاک دروست بکات، لە هەمان کاتدا نابێت هێندە لاواز بێت تاک هەست بە ناڕەحەتی و بێزاری نەکات لێی چونکە سزای توند یان لاواز هەردووکی بێ سوودە، ئەوەی یەکەمیان وا دەکات تاک لە چارەسەر بەردەوام نەبێت، ئەوەی دووەمیان وا لە تاک دەکات واز لە ڕەفتارە نەشیاوەکەی نەهێنێت. هەشتەم، چارەسەری هزری یان مەعریفی، لەم چارەسەرەدا تاک هەفتانە دەبینرێت بۆ ماوەی 15 بۆ 25 هەفتە، ئەو بۆچوونە سلبیانەی لەمەڕ خۆی هەیەتی بۆی ڕاست دەکرێتەوە بە بۆچوونی ئیجابیانە. ئەم ڕێگەیە زیاتر بۆ چارەسەری خەمۆکی پلەکەم و مامناوەند گرفتەکانی خواردن بەکاردێت. نۆیەم، چارەسەری هزری و ڕەفتاری، لەم جۆرەیاندا هەوڵدەدرێت چارەسەری ڕەفتار و بۆچوونە سلبیەکانی تاک بکرێت. تێبینی. یەکەم، ئەم ڕوونکردنەوە کورتانەی سەرەوە بۆ ئەوە نییە هەریەکە لە ئێمە وا بزانێت چارەسازی دەروونییە. دووەم، چارەسازی دەروونی ڕاهێنانی تایبەتی دەوێ و دەبێ شارەزایی هەبێت لەمەڕ نەخۆشییە دەروونییەکان و سوود و زیانی پەیفەکانی خۆی بزانێت. سێیەم، دەبێت چارەسازی دەروونی کەسێکی زۆر بە ئارام بێت و پەلە نەکات لە چاکبوونەوەی میوانەکەی. چوارەم، نابێت پەیمانی خەیاڵاوی بداتە نەخۆش پێی بڵێ تۆ 100% چاک دەبیتەوە. پێنجەم، دەبێت هەمیشە لە بیرت بێ هەندێ حاڵەت هەیە دانیشتنی دەروونی بێ سوودە بۆیان و هەندێ دەڵێن نابێ بکرێ. شەشەم، بیرت نەچێ زۆرجار لەگەڵ دانیشتنە دەروونیەکاندا نەخۆش دەبێ دەرمانیش بەکار بێنێ و گەر نەڵێم هەموو ئەوە بە دڵنیایەوە زۆربەی زۆری توێژینەوەکان ئاماژە بەوە دەدەن هەردوو ڕێگا واتە دەرمان و چارەسەری دەروونی کاریگەرترە لە چارەسەر بە تەنها ڕێگەیەک. بابەتێکی تر لە بەشی چواردەیەم، دەرمان و چەند تێبینییەک، Drugs and Some Notes، لاپەڕە 224. وەک دەزانین یەکێک لە ڕێگەچارەکان بریتییە لە بەکارهێنانی دەرمان شانبەشان لەگەڵ چارەسەری دەروونی لە زۆربەی حاڵەتەکاندا پێویست بە بەکارهێنانی دەرمان دەکات. هەندێ تاک پێیان وایە پێویست بە دەرمان ناکات بۆچوونی ئەو بەڕێزانە زۆر لە زانستەوە دوورە و بەڵکو بۆ هەندێ حاڵەت تا ماوەیەک دەرمان بەکاردەهێنرێ و پاشان ڕێگە دەدرێت بە دانیشتنی دەروونی لەگەڵ تاکدا لە هەندێ حاڵەتی تردا دانیشتنی جەلسەی دەروونی نابێت بەکاربهێنرێت و بێگومان حاڵەتیش هەیە پێویستی بە دەرمان نییە و تەنها بە ڕێنمایی و دانیشتنی دەروونی چاک دەبێت. هەندێ ڕاستی لەمەڕ دەرمانە دەروونیەکان. زۆربەیان ئالوودەبوون دروست ناکەن، بە پێچەوانەی ئەو بۆچوونەی کە دەڵێت دەرمانە دەروونیەکان دەبنە هۆی ئالوودەبوون. بۆ ماوەیەکی دیاریکراو بەکاردەهێنرێت، واتە هەتا کۆتایی تەمەن نییە، هەرچەندە ئەم نەخۆشیانە زوربەیان درێژخایەنە، واتە دەرمانەکان بۆ ماوەیەکی دیاریکراو بەکاردەهێنرێت و بێگومان لەو ماوەیەدا بەپێی وەڵامدانەوەی بۆ چارەسەرەکەی بڕی دەرمانەکە کەم دەکرێتەوە هەتا وای لێدەکرێت ڕۆژی یەک جار بەکاربهێنرێت و پاشان دەرمانەکە ڕادەگیرێت، گەر نیشانەکان سەریان هەڵدایەوە جارێکی تر دەست دەکرێتەوە بە بەکارهێنانی دەرمان. ئەو شێوازە هەڵەیەی نەخۆش پیادەی دەکات زۆرجار زیانی پێدەگەینێت بەوەی یەک جار سەردانی پزیشک دەکات و پاشان بەردەوام دەبێت لە کڕینەوەی ئەو دەرمانە بۆ چەند ساڵێکی زۆر یان هەندێ جار پزیشک هەڵە دەکات بەوەی نەخۆش کاتێک سەردانی دەکات و دەڵێت بەم دەرمانانە زۆر باشم پێی دەڵێت کەواتە بەردەوام بە لە بەکارهێنانی مانگانە بۆی دەنووسێتەوە وەکو ئەوەی ئەم نەخۆشە ئەگەری چاکبوونەوەی نەبێت و پێویست بەوە بکات بەردەوام دەرمان بەکاربێنێت بۆیە پێویستە لەسەر پزیشک و نەخۆشیش بە ئاگا بن لە بەکارهێنانی دەرمان. هەرکاتێ تاک هەستی بەوە کرد بەرەو چاکبوونەوە دەڕوات دەبێت پێداچوونەوە بۆ دەرمانەکان بکرێت لە کەمکردنەوە، گۆڕین، ڕاگرتنیان. جیاوازی نێوان بڕی پێویست بۆ چارەسەر و بڕی ژەهراوی بوون یان بە واتایەکی تر بڕی خۆکوشتن زۆرە، بۆیە پێویست بە ترس ناکات کاتێ نەخۆش بە هەڵە لە بڕی حەبێک دوان یان سیان دەخوات، پێویست بەوە ناکات لۆمەی نەخۆش بکرێت قسەی ناشرین پێ بوترێت بێزار بکرێت، ڕەنگە ئەو چەند دەنکە زیادەیە ببێتە هۆی زیانی لاوەکی بەڵام کاتیە و نامێنێت. گروپە سەرەکیەکانی دەرمان، دژە خەمۆکیەکان، دژە سایکۆسس، دژە دڵەڕاوکێ، ڕاگرەکانی مەزاج. یەکەم، دژە خەمۆکیەکان. دەتوانین دەرمانەکانی دژە خەمۆکی پۆلێن بکەین بۆ ئەم گروپانەی خوارەوە. سیاڵقەیەکان ئیمیپرامین، تۆفرانیل و کلۆمیپرامین، نەفرانیل، ئەمیترپتلین، تریپتزۆل. چوار ئەڵقەیەکان ماپرۆتیلین هایدرۆکلۆراید، لۆدیمۆمیل. ئەوانەی کاریگەریان لەسەر ئاستی سیرۆتۆنین هەیە، سێرترالین و فلۆکستین و سیتالۆپرام و پارۆکستین. ئەوانەی کاریگەریان لەسەر ئەنزیمی مۆنۆئەماینۆ ئۆکسیدەیز هەیە، فنلزین و ترانیل سایپرۆمین. بۆ دەستبەکاربوون ماوەی نزیکەی دوو هەفتەی دەوێ، بەڵام دەشێ زیانی لاوەکی بە یەک دەنکە حەپ خەپلا دەربکەوێت. بۆیە زۆرجار نەخۆش گلەیی ئەوە دەکات ماوەی چەند ڕۆژێکە دەرمانەکە دەخوات، بەڵام حاڵەتەکەی زۆر باش نەبووە، تەنها خاڵوو دەبێت هەندێ جار خۆی پێ ناگیرێ و سەردانی پزیشکێکی تر دەکات و ئەویش کۆمەڵە دەرمانێکی بۆ دەنووسێت، بێگومان دەرمانەکانی ئەمیش پێویستی بە هەمان ماوە هەیە بۆ کارکردنی تەواوەتی، بۆیە نەخۆش سەردانی پزیشکی سێیەم و چوارەم دەکات و لە ئەنجامدا تووشی نائومێدی دەبێت لە چارەسەری پزیشکی و ڕەنگە پەنا بباتە بە ڕێگەی تر بۆ چارەسەر، ئەمە گەر هەر لە سەرەتاوە لەوانیش بێ ئومێد نەبووبێ. گروپی سێ ئەڵقەیی زیاتر بۆ یەکێک بەکاردێنرێ کە خەوی کەم بێت و بیری خۆکوژی هەبێت. بەپێی توێژینەوەیەک گەر تاکێک بیری خۆکوشتنی هەبوو وا باشە ئەو گروپەی کاریگەری لەسەر ئاستی سیرۆتۆنین هەیە بەکارنەهێنرێ، هەرچەندە توێژینەوەکانی تر هەمان بۆچوونیان نییە. دووەم دژە سایکۆسس، گروپی classical واتە کۆنەکان، کلۆپرۆمازین، لارگاکتیل، سایۆریدازین، ملیریل، هالۆپیریدۆل، سرینەیس، ترافلوپیرازین، ستیلازین. گروپی تازە، ڕیسپیریدۆن، ڕیسپیریدال، ئۆلانزاپین، زیپرێکسا. دەرزی درێژخایەن، فلوفینازین، مۆدیکەیت و هالۆپیریدۆل، هالدۆل و فلوپێنسکسۆل، دیپکسۆل، ڕیسپیریدۆن. بڕیاردان لەوەی کام گروپ بەکار دەهێنرێت و بڕی دەرمانەکە و ماوەی بەکارهێنان تەنها کاری پزیشکە و نەخۆش نابێ بەبێ پرسی پزیشک ئەم دەرمانانە بەکار بێنێ. هەر گروپە سود و زیانی خۆی هەیە، بۆیە پزیشک دەبێ لە زیانەکانیان بە ئاگا بێت و بەپێی حاڵەتەکە دەرمان بەکار بێنێت. سێیەم، دژە دڵەڕاوکێ. نمونەی ئەم گروپە وەکو. یەکەم، دایازیپام، ڤالیۆم. دووەم، کلۆردایازیپۆکساید، لیبریۆم. سێیەم، لۆرازیپام، ئەتیڤان. چوارەم، ئەلپرازۆلام، زاناکس. پێنجەم، کلۆنازیپام، ڕێڤۆتریل. گرفتی سەرەکی ئەم گروپە لەوەدایە لە ماوەیەکی کورتدا پاش بەکارهێنان نەخۆش فێری ئەم دەرمانە دەبێت و تووشی ئالوودەبوون دەبێت و لە کاتی بەکارهێنانیدا نیشانەکانی لێگرتنەوەی تێدا بەدەردەکەون. هەندێ نەخۆش پاش ئەوەی پزیشک بۆ ماوەی چەند ڕۆژێ یان چەند هەفتەیەک بۆیان دەنووسێت دەچن دەرمانەکە دەکڕنەوە و بەردەوام دەبن لەسەر بەکارهێنان، بەداخەوە هەندێ پزیشک لەبەر هۆیەک یان هۆیەکی تر بۆ ماوەیەکی زیاتر لە پێویست ئەم دەرمانە بۆ نەخۆش دەنووسن بەمەش دەبنە هۆکارێک بۆ ئالوودەبوون. هەندێ جار نەخۆش زۆر داوای ئەم دەرمانە دەکات و پزیشکی چارەساز یان پزیشکی دەرمانخانە ناچار دەکات ئەم دەرمانانەی بۆ بنووسن یان بیدەنێ. لێرە دەبێ بیرمان بێ ئێمە پزیشکین و بۆ هاوکاری چارەسەری نەخۆش نەک بۆ هاندان و بوون بە بەشێک لە پرۆسەی خراپ بەکارهێنانی دەرمان و ئالوودەبوون. چوارەم، دەرمانی ڕاگری مەزاج، یەکەم، کاربامازپین، تیگریتۆل، کارباتۆل، دووەم، سۆدیۆم فالپرۆیت، دیپاکین، سێیەم، لیسیۆم. هەندێک کاریگەری لاوەکی دژە خەمۆکی و دژە سایکۆسس، یەکەم، کۆئەندامی سوڕان، دابەزینی فشاری خوێن بەتایبەتی لە کاتێکدا نەخۆش دەیەوێت هەڵسێتە سەر پێ، بۆیە دەبێت کەسوکاری نەخۆش بە ئاگا بن لە نەخۆشەکەیان، هەروەها نەخۆشیش پێش هەستانە سەر پێ بڕێک دانیشێ و پاشان هەستێتە سەر پێ. هەندێ جار بەوە ئامۆژگاری دەکرێت کە شتی سوێر بخوات بە مەبەستی بەرزکردنەوەی پەستانی خوێن، بەڵام لە ڕاستیدا بەکارهێنانی شتی سوێر لەم حاڵەتەدا هیچ سوودی نییە. درێژبوونەوەی ماوەی نێوان Q بۆ T لە هێڵکاری دڵدا. دووەم دژە کۆلینرجیک، دەم وشکبوون، خاوبوونەوەی جوڵەی گەدە و ڕیخۆڵەکان کە دەبێتە هۆی قەبزی، لێڵی بینین و کەمبوونەوەی تەڕی چاو واتە کەمبوونەوەی فرمێسک، گەڕاندنەوەی میز، نەخۆش دەڵێت هەست دەکەم میزم پێناکرێ، کاریگەری لەسەر وەبیرهاتنەوە و تێکەڵکردن. سێیەم زیادبوونی کێشی لەش، لە حاڵەتی خەمۆکیدا وا باشترە ئەو دەرمانانە بەکاربهێنرێت کە کاریگەری لەسەر سیرۆتۆنین هەیە لە گروپی دژە سایکۆسس. ڕیسپێردۆن یان هالۆپیریدۆل لەوانی تر باشترە. هۆکاری زیادبوونی کێشی نەخۆش ڕەنگە بگەڕێتەوە بۆ کاریگەری ڕاستەوخۆی دەرمان، یان بەهۆی باشتربوونی حاڵەتەکەی بڕێکی زیاتر خواردن دەخوات یان بەهۆی کەمجوڵەیی نەخۆش. چوارەم، کاریگەری سێکسی. گەورەبوونی مەمک، بوونی شیر لە مەمکدا، تێکچوونی سوڕی مانگانە، کەمبوونەوەی ئارەزووی جنسی، لاوازی ڕەپبوون، گەڕانەوەی تۆواو. سەرجەم دەرمانەکانی دژە سایکۆسس ئەم حاڵەتە دروست دەکەن، لە دەرمانەکانی دژە خەمۆکی گروپی سیرۆتۆنین زیاتر ئەم کاریگەرییان هەیە، بەڵام نەک لە هەموو کەسێکدا، وە گەر ئەم کاریگەریانە بەدەر کەوت دەتوانین دەرمان بەکار بێنین کە ڕێگری دەکات لەم کاریگەریە. پێنجەم کاریگەری تر، حەساسیەت، هەندێ جار بەکارهێنانی بۆ ماوەیەکی زۆر و بە بڕێکی زۆر دەبێتە هۆی زەردووی بەتایبەتی حەبی سایۆریدازین ملیریل. ئەگەری خوێلێهاتن زیاتر دەکات لە کەسێکدا کە پەرکەمی هەبێت، بۆیە هەندێک جار وا پێویست دەکات حەبی دژە پەرکەم بە بڕێکی زیاتر بەکاربهێنرێت. هەندێک جار بەتایبەتی حەبی لارگاکتیل گەر نەخۆش بچێتە بەرخۆر دەبێتە هۆی تێربوونی ڕەنگی پێست. هەندێک جار بەتایبەتی لە کاتی بەکارهێنانی دژە سایکۆسەکان ئەگەری سەرهەڵدانی شەکرە هەیە بەتایبەتی لە تاکی قەڵەودا. گرفتەکانی کۆئەندامی هەرس وەکو دڵتێکهەڵاتن و ڕشانەوە و ئازاری گەدە و برینی گەدە. تێبینی، یەکەم، مەرج نییە هەموو نەخۆشێک ئەم کاریگەرییە لاوەکیانەی تێدا دەربکەوێت. دووەم، دەشێ نەخۆش یەکێک یان زیاتر لەو کاریگەرییە لاوەکیانەی سەرەوەی تێدا دەربکەوێت. سێیەم، گەر نەخۆش هەستی بە ناڕەحەتی کرد لە ئەنجامی بەکارهێنانی دەرمانەکان دەتوانێت دەرمانەکانی بۆ بگۆڕدرێت بە شێوەیەکی تر بە جۆرێک کە هەست بە ناڕەحەتی نەکات یان کەمترین ناڕەحەتی هەبێت. چوارەم، هەرکاتێ هەستت بە یەکێک لەو کاریگەریە لاوەکیانە کرد ئاگاداری پزیشکەکەت بکەرەوە نەک بچیت دەرمانەکان ڕاگریت چونکە هەندێ جار ڕاگرتنی دەرمانەکان بارەکە خراپتر دەکات بۆ نمونە یەکێک لە کاریگەریە لاوەکیەکان بریتیە لە ڕەقبوونی ماسولکەکان و نەخۆش ناتوانێت سەری بسوڕێنێت و هەندێ جار ناتوانێت لیک قوت بدات و بە دەمیا دێتە خوارێ. ئەم کاریگەریە زیاتر لەوانەدا هەیە کە دەرمانی دژە سایکۆسس بەکاردێنن. چارەسەری ئەم بارە بە بەکارهێنانی حەبی ترایهێکسی فندیل هایدرۆکلۆراید، ئارتین، یان پرۆسایکلیدین، کیمادرین، دەبێت، کە زۆرجار پزیشک بۆ نەخۆشی نووسیوە لەگەڵ دەرمانەکانی دژە سایکۆسسدا، بەڵام کەسوکاری نەخۆش کاتێک دەبینن نەخۆشەکەیان وای بەسەرهاتووە دەچن سەرجەم دەرمانەکان ڕادەگرن، بەمەش نەخۆشەکە لەبری ئەوەی چارەسەر وەربگرێ چارەسەری لێ قەدەغە دەکرێت. پێنجەم، ئەم بەشە بۆ ئەوە نییە خۆت ببیتە پزیشکی خۆت و کەسوکارت، بەڵکو بڕێک زانیاری پێویستە تاکو بزانی چۆن هەڵسوکەوت لەگەڵ دەرماندا دەکەیت. شەشەم، زۆر گرنگە پزیشک گوێ لە نەخۆش و کەسوکاری بگرێت تاکو بتوانێت چارەسەری ڕاست و دروست بۆ نەخۆش بنووسێت، هەروەها لە کاتی دووبارە سەردانەوەی نەخۆشدا بە ئاگا بێت لە کاریگەری دەرمانەکان. هەر شتێک نەخۆش دەیڵێت سەبارەت بە دەرمانەکان بە هەند وەری بگرێت، چونکە مەرج نییە ئەوەی لە کتێبە پزیشکییەکاندا نەنووسرابێت ئەگەری ڕوودانی نەبێت، بەڵکو دەشێ هەندێک کاریگەری لاوەکی دەرمانەکان پاش چەند ساڵێ بەدەرکەون یان تۆ یەکەم کەس بیت نەخۆشەکەت ئەو کاریگەریەی تێدا دەربکەوێت. بابەتێکی تر لە بەشی چوارتەیەم چارەسەرکردن بە تەزووی کارەبا، فیولیسیف ئێلیکۆترۆکۆن ثیراپی، لاپەڕە 230. نەخۆشیە دەروونیەکان وەکو هەموو نەخۆشیەکانی تر چارەسەریان هەیە و ڕێگەچارەیان لە نەخۆشیەکەوە بۆ نەخۆشیەکی تر و لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر دەگۆڕێت بە ڕەچاوکردنی گەلێک هۆکار گرنگترینیان تەمەنی نەخۆش و باری گوزەران و بوونی حاڵەتی تر لەگەڵ نەخۆشەکەدا. ڕێگاچارەکانیش هەر لە بەکارهێنانی دەرمان و چارەسەری دەروونی و کۆمەڵاتی و هەتا تەزووی کارەبا کە یەکێکە لەو ڕێگاچارانەی ڕۆڵی گرنگی هەیە لە چارەسەرکردنی گەلێک نەخۆشیدا. چارەسەرکردن بە تەزووی کارەبا بریتییە لە دروستکردنی فێیەکی کۆنتڕۆڵکراو لە ڕێی بەکارهێنانی بڕێکی دیاریکراو لە تەزووی کارەبا بۆ ماوەیەکی دیاریکراو. مێژووی دۆزینەوەی، لە سەرەتاوە دەبێ ئەوە بزانین بەکارهێنانی تەزووی کارەبا بۆ چارەسەرکردنە نەک بۆ سزادان. سەدەها ساڵ لەمەوبەر پێکهاتەی کیمیاوییان بەکاردەهێنا بۆ دروستکردنی فێ. پاشان لە ساڵی 1934 دا میدۆنا مادەی کامفۆری بەکارهێنا بە شێوەی دەرزی و هەندێ مادەی تریش بەکارهێنراون وەکو پێنتیلین تترازۆل، سێرلیتی و بینی. لە ساڵی 1938 دا تەکنیکی نوێیان بەکارهێنا بۆ دروستکردنی فێ لە ڕێی تەزووی کارەباوە کە زۆر بە خێرایی بڵاو بووەوە و بووە ڕێگەیەکی خواستراو. ئامادەکارییەکانی پێش بەکارهێنانی تەزووی کارەبا. دەبێت نەخۆشەکە پشکنینی تەواوی بۆ بکرێت بەتایبەتی بۆ کۆئەندامی سوڕان و هەناسە و دەمار، ئەنجامی هێڵکاری دڵ و تیشکە بەرداری سنگ و پشکنینی خوێن و هەندێ جار پێویستی بە پشکنینی وردتریش هەیە. پشکنینی ناودەمی نەخۆشەکە بۆ هەر ناتەواوییەک گەر هەبێ. هەندێ دەرمان هەیە پێش بەکارهێنانی تەزووی کارەبا دەبێت ڕابگیرێت یان دەبێت کەم بکرێتەوە وەکو دەرمانی دژە پەرکەم و زایلۆکاین و سیۆفلین. شەش کاژێر پێش بەکارهێنانی چارەسەرەکە دەبێت نەخۆش هیچ نەخوات، پاشان لەلایەن پزیشکی بێهۆشکاریەوە بڕی پێویست دەرمانی بێهۆشکردنی دەدرێتێ بەپێی کێش و تەمەن، لەو ماوەدا چاودێری هێڵکاری مێشک، ئیلیکترۆنسیفالۆگرام و لێدانی دڵ و هەناسە و پەستانی خوێنی نەخۆشەکە دەکرێت. ئەو بڕە تەزووەی بەکاردەهێنرێت لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاوازە، لە سەرەتادا بڕێکی کەم بەکاردەهێنرێت، گەر فێ ڕووی نەدا ئەوا بڕەکە بە ڕێژەی 20% زیاد دەکرێت، گەر نەبوو بە هەمان شێوەی پێشوو زیاد دەکرێت تاکوو ڕوو دەدات، دەبێ ئەوەش بزانین ئاستی دروستبوونی فێ لە مێینەدا نزمترە وەک لە نێرینە و لە مرۆڤی بەتەمەندا بەرزترە وەک لە گەنج. چۆنێتی دانانی هەردوو جەمسەری تەزووەکە، یەکەم لە هەردوو لا جەنگ، بیتیمپۆرال، دووەم لە هەردوو لای بەشی پێشەوەی کاسەی سەر، بیفۆنتال، سێیەم لە هەردوو جەمسەرەکە لە یەک لای سەر دادەنرێت، یونی لای تاڵ، یەکێکیان لە لاجانگ و ئەوی تریان لە بەشی سەرەوەی کاسەی سەر. دەزانین نەخۆشەکە فێی لێ هاتووە، یەکەم، لە ڕێی هێڵکاری مێشکەوە، ئەویش لە کاتی چارسەکردن بە تەزووی کارەبادا، ئامێرە نوێکان هەردوو کردارەکەی تێدایە، واتە تەزووی کارەبا و تۆمارکردنی هێڵکاری مێشک. دووەم، لە ڕێی کرژبوون و ڕاوەشاندنی یەکێک لە پەلەکان، ئەویش بەوەی لە کاتی پێدانی مادەی بێهۆشکردن، پێش ئەوەی ئەو مادەیەی تایبەتە بە خاوکردنەوەی ماسولکەکان بدرێت بە نەخۆشەکە، ئامێری پێوانی فشاری خوێن لە قۆڵی نەخۆشەکە دەبەسترێت و بۆ سەروو پەستانی سەرەوەی نەخۆشەکە هەوای تێدەکرێت، بەمەش ئەو مادەیە ناگاتە ئەو پلە و گرژبوون و ڕاوەشاندن ڕوودەدات. تەزووەکە بۆ ماوەی سێ چرکە دەدرێت بە نەخۆش و فێ ماوەی 30 بۆ 60 چرکە دەخایەنێت. هەندێ جار کەسوکاری نەخۆش دەڵێن نەخۆشەکەی ئێمە کارەبا ناگرێت، پێویستە لەم حاڵەتەدا ڕەچاوی ئەم خاڵانەی خوارەوە بکەین. یەکەم، پێویستە لەگەڵ سەرجەم ئەندامانی تیمی چارەسەرکردندا بگەڕێیت بۆ بوونی نیشانەکانی فێ، چونکە هەندێ جار تەنها لە پەلێکدا ڕوودەدات دەشێت تۆ نەیبینی. دووەم، پێش بەکارهێنانی تەزووەکە نەخۆش ئۆکسجینی بە ڕێژەی 100% دەدرێتێ، 20 بۆ 30 هەڵمژین. سێیەم، دڵنیابە لەوەی تەزووەکەت لە شوێنی گونجاودا داناوە و سوڕی کارەباکە تەواوە و هیچ ڕێگرێک نییە لە گەیاندنی تەزووەکە وەکو مووی سەر. چوارەم، زیادکردنی بڕی تەزووەکە بە ڕێژەی 20%. پێنجەم، فشارێکی توند بخەرە سەر ئیلیکترۆدەکان. شەشەم، دووبارە سەیری دەرمانەکانی نەخۆش بکە، گەر ئەو دەرمانانەی هەبوو کە دژە پەرکەمن یا ڤالۆم یا هەر دەرمانێکی تر کە کار بکاتە سەر ئاستی فێلێهاتن ڕای بگرە یان کەمی بکەرەوە. حەوتەم، گرتنی تیشکەبەرداری کاسەی سەر دانانی ئیلیکترۆدەکان لە تەنکترین شوێندا، مەبەستمان لە تەنکترین شوێنی کاسەی سەر. هەشتەم، پێدانی بڕێکی کەم ڤینۆسایەزین چەند کاژێرێ پێش بەکارهێنانی تەزووی کارەبا بۆ دابەزاندنی ئاستی فێ لێهاتن. نۆیەم، گەر فێ ڕووی نەدا چیتر هەوڵی دووبارەکردنەوەی لێدانی تەزووی کارەبا مەدە. چەند جار تەزووی کارەبا بەکاردەهێنرێت؟ یەکەم، زوربەی نەخۆشەکان یەک کۆرسیان بۆ دەکرێت واتە شەش بۆ هەشت جار، ئەمەش پێی دەڵێن نموونەیی typical. دووەم، هەندێ نەخۆش پێویست بەوە دەکا کە هەفتانە یان مانگانە بۆی بەکار بهێنرێت بۆ ماوەی شەش مانگ، پێی دەڵێن بەردەوامی Continuous. سێیەم، گەر چارەسەرەکە ماوەی شەش مانگ زیاتری خایاند پێی دەڵێن جێگیری Maintenance. هەفتەی سێ جار بەکار دەهێنرێت و هەندێ توێژینەوە لە ولاتە یەکگرتووەکانی ئەمریکا باس لە هەفتەی دوو جار دەکەن و کەمتر زیانی لاوەکی هەیە بەڵام ماوەیەکی زیاتری دەوێ بۆ چاکبوونەوە. لە هەندێ حاڵەتدا ناچار دەبێت ڕۆژانە بەکاری بهێنێت بەتایبەتی لەو کەسانەدا کە مەترسیان هەیە بۆ سەر ژیانی خۆیان و دەوروبەر. بڕی کارەبای پێدراو 110 بۆ 150 ڤۆڵتە. لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر جیاوازی هەیە بە ڕێژەی 20 هێندە هەندێ نەخۆش پێویستی بە 25 میلی کۆڵۆمە هەندێکی تر 504 میلی کۆڵۆم کە زوربەی لە ئێسکی کاسەی سەردا بڵاو دەبێتەوە. چۆنێتی کارکردنی، هەرچەندە شێوازی کارکردنی تەزووی کارەبا لەسەر مێشک بە تەواوەتی نەزانراوە، بەڵام ئەوەی ئاشکرایە دەبێتە هۆی ڕێکخستنەوەی ئاستی کۆلینێرجیک و پێنج هایدرۆکسی تریپتامین و وەرگرەکانی بێتا. سوودەکانی بەکارهێنانی تەزووی کارەبا بەکاردەهێنرێت بۆ چارەسەرکردنی یەکەم خەمۆکی گەورە، Major Depression، گەر نەخۆشەکە هەوڵی خۆکوشتن بدات، ڕازی نەبێت نان بخوات، بە جۆرێک ژیان بکەوێتە مەترسیەوە نیشانەکانی سایکۆسسی لەگەڵدا بێت، خەمۆکیەکی توند لەگەڵ سکپڕیدا، کاتێک چارەسەر بە دەرمان سوودی نەبێت یان نەخۆشەکە نەتوانێت دەرمان بەکاربێنێت، گەر کاریگەری خێرامان مەبەست بێت و بمانەوێت نەخۆش زوو چاک بێتەوە، بۆ چارەسەرکردنی خەمۆکی تەزووی کارەبا لە دەرمانی دژە خەمۆکی کاریگەرترە بە ڕێژەی 20%. دووەم شادی مانیا، تەزووی کارەبا بەلایەنی کەمەوە کاریگەری هێندەی مادەی لیسیۆم دەبێت کە مادەیەکە بۆ چارەسەرکردنی نەخۆشی شادی بەکاردەهێنرێت. سێیەم سکیزۆفرینیا، بەکاردەهێنرێت کاتێ نەخۆشەکە هەوڵی خۆکوشتن بدات، نیشانە پۆزەتیڤەکانی نەخۆشیەکەی هەبێ وەکو هەڵوەسە و وەهم، Hallucination and Delusion، لە حاڵتی کەتەتۆنیا کاریگەری هێندەی دەرمانی دژە سایکۆسسەکان دەبێ و زۆرجار کاریگەری لە دەرمانیش زیاترە و لە ماوەیەکی کەمتردا نیشانەکانی چاکبوونەوە دەردەکەون، بەڵام ئەمە کاتێک دەرمان سوودی نەبێت یان تاک نەتوانێت دەرمان بەکاربێنێت مەترسی لەسەر ژیانی خۆی یان دەوروبەری دروست بکات. چوارەم هەندێ ناتەواوی لە جوڵەدا وەکو پارکینسۆنیزم و ئەو ناتەواویانەی بەهۆی بەکارهێنانی هەندێ دەرمانەوە پەیدا دەبێ. ئەو حاڵەتانەی ناتوانرێت ئەم چارەسەرەیان بۆ بەکاربهێنرێت یەکەم، بەرزبوونەوەی پەستانی ناو کاسەی سەر. دووەم، تازە تووشی جەڵدەی دڵ بووبێ، کەمتر لە دوو هەفتە، لە پاش سێ مانگ ترسی زۆر کەم دەبێتەوە و بەکارهێنانی تەزووی کارەبا مەترسیەکی کەمی دەبێت. سێیەم، نەخۆشی توندی کۆئەندامی سوڕان یان هەناسە. چوارەم، ناتەواوی لە موولوولەکانی خوێن. پێنجەم، شکاوی تازە هێشتا خۆی نەگرتبێتەوە. شەشەم، نەخۆشی سیل کە هێشتا چالاک بێت. کاریگەریە لابەلایەکانی چارەسەرکردن بە تەزووی کارەبا. بێگومان هیچ چارەسەرێکی پزیشکی نییە زیانی لەسەر لەشی مرۆڤ نەبێت یان تا ڕادەیەک نەخۆش تووشی ناڕەحەتی نەکات. تەزووی کارەباش یەکێکە لەو چارەسەرە پزیشکیانە و کۆمەڵێک ناڕەحەتی لێ دەکەوێتەوە گرنگترینیان ئەمانەن، یەکەم، سەرئێشە بە ڕێژەی 33%، دووەم، ئازاری ماسولکەکان بە ڕێژەی 8%، سێیەم، دڵتێکهەڵاتن و ڕشانەوەی بە ڕێژەی 2% بۆ 1%، چوارەم، لەبیرچوونەوە، amnesia، بە ڕێژەی 20% کە دەکرێت بە سێ جۆرەوە، ڕاستەوخۆ پاش بەخەبەرهاتنەوە بەئاگاهاتنەوە بەهۆی کاریگەری بەنجەوە کە نزیکەی یەک کاژێر دەخایەنێت، لەو ماوەیەدا نەخۆشەکە نازانێت چی ڕوویداوە و ئاستی وریایی کەمە. Confusion، ئەو ڕووداوانەی بیردەچێتەوە کە پێش بەکارهێنانی تەزووی کارەباکە ڕوویان داوە. Retrograde amnesia، ئەم حاڵەتانە ماوەیەکی کەم دەخایەنێت و نەخۆش شتەکانی بیردەکەوێتەوە، هەرچەندە هەندێ جار هەندێ شتی بیردەچێتەوە کە جارێکی تر بەبیری ناکەوێتەوە، بەڵام ئەم حاڵەتە زۆر دەگمەنە. گەر بە شێوەی دوو لاجانگ بەکار بهێنرێ دەبێتە هۆی لەبیرچوونەوەی ئەو بابەتانەی کە بە شێوەی وشە، Verbal Memory، یان بە شێوەی تر، Non-Verbal Memory، وەکو وێنە لە مێشکدا تۆمار کراون، بەڵام گەر بە شێوەی یەک لا بەکار بهێنرێت ئەو بابەتانەی کە بە شێوەی وشە تۆمار کراون لەبیر ناچنەوە، بەڵکو تەنها کاریگەری لەسەر ئەو بابەتانەیە کە بە شێوازی تر تۆمار کراون، ئەم کاریگەریەشی لە جۆری یەکەم کەمترە. تێبینی، لەو کەسانەی دەستە ڕاستن لای ڕاستی سەریان بەکاردەهێنرێت، لەبەرئەوەی لا چەپیان بەشە زاڵەکەی مێشکە و لە دەستە چەپدا بە پێچەوانەوە، هەرچەندە هەندێ لە دەستە چەپەکان بە هەمان شێوە لای چەپیان زاڵە یان هەردوو لای مێشکیان زاڵە. سەڕای ئەو خاڵانەی سەرەوە دەتوانین بە دڵنیایەوە بە نەخۆش و کەسوکاری بڵێین چارەسەر بە تەزووی کارەبا هیچ زیانێکی بۆ مێشک نییە و ئەو توێژینەوانەی کە لەسەر ئەو کەسانە ئەنجام دراوە کە بە تەزووی کارەبا چارەسەر کراون لە ڕێی بەکارهێنانی وێنەی کۆمپیوتەری و وێنەی ڕوانینی موگناتیسی هیچ ناتەواوییەکیان تۆمار نەکردووە. هەروەها هێڵکاری مێشک لە ماوەی 30 خولەکدا دەگەڕێتەوە باری ئاسایی گەر یەک جار تەزووی کارەبا بەکاربهێنرێت. ماوەی یەک مانگ بۆ یەک ساڵی دەوێت بۆ گەڕانەوە بۆ باری پێشووی گەر یەک کۆرس واتە شەش بۆ هەشت جار بە تەزووی کارەبا چارەسەر بکرێت. لێرەدا دەبێ باس لەوەش بکەین هەندێ توێژینەوە باس لەوە دەکەن هەندێ ناوچەی مێشک وەکو hippocampus بڕێک لە دەمارەکانی لەدەست دەدات بەهۆی بەکارهێنانی کارەباوە کە ئەمەش تەنها لە دوو حاڵەتدا ڕوودەدات یەکەم گەر فێکە ماوەی زیاتر لە 90 خولەک بخایەنێت. دووەم، زیاتر لە 26 جار تووشی فێ بێت لە ماوەی کەمتر لە هەشت کاژێردا، هەردوو حاڵەتەکە زۆر دەگمەنە و ڕەنگە بگاتە ئاستی ڕوونەدان. بەکارهێنانی تەزووی کارەبا لە کاتی سکپڕیدا، هەرچەندە جاران باس لەوە دەکرا ئەم چارەسەرە دەشێ زیانی بۆ دایک و کۆرپەکەی هەبێ و ببێتە هۆی لەبارچوون. بەڵام ڕاستیە زانستیەکان وا ناڵێن و توێژینەوەکانی لەو مەیدانە ئەنجامی دڵخۆشکەرانەیان هەیە. میلەر لە ساڵی 1994 دا توێژینەوەی لەسەر 300 ئافرەتی سکپڕ کرد کە لە کاتی سکەکەیاندا بە تەزووی کارەبا چارەسەر کرابوون، بۆی دەرکەوت هیچ زیانێکی نییە و دەتوانرێت بەکار بهێنرێت لە سەرجەم قۆناغەکانی سکپڕیدا و لە دەرمان باشترە چونکە کاریگەری خراپی لەسەر کۆرپە نییە نابێتە هۆی ناتەواوی لە دروستبوونی مناڵدا. لێکۆڵینەوەکانی سمس کە لەسەر 15 مناڵ کردی تەمەنیان لە نێوان 11 مانگ بۆ 5 ساڵی بوو، هەروا لێکۆڵینەوەکانی فرۆسمان کە لەسەر شانزە منداڵ کردی تەمەنیان لە دەوروبەری شەش ساڵیدا بوو، ئەم مناڵانە لە کاتی بوونیان لە سکی دایکیاندا، دایکیان بە تەزووی کارەبا چارەسەر کراوە، بۆیان دەرکەوت ئەم مناڵانە هیچ کێشەیەک یان ناتەواوێکی لاشەیی یان هۆشمەندییان نییە. بەکارهێنانی تەزووی کارەبا لە منداڵدا. هەرچەندە توێژینەوەکان باس لە هیچ مەترسییەک ناکەن کە تووشی منداڵ ببێت لە ئەنجامی چارەسەرکردن بە تەزووی کارەبا، هەندێکی تر وا پێیان باشە تەنانەت دەرمانیش لە مناڵدا بەکار نەهێنرێت و پشت ببەسرێت بە چارەسەری درێژخایەن وەکو چارەسەری دەروونی و ڕەفتاری و فکری. هێشتا چارەسەرکردنی منداڵ بەم جۆرە چارەسەرە کێشەی هەیە و لێکۆڵینەوە و توێژینەوەی زیاتری دەوێ. مافەکانی نەخۆش. یەکەم، بە تەواوەتی پرۆسیجەرەکەی بۆ ڕوون بکرێتەوە. دووەم، سوود و زیانەکانی بۆ باس بکرێت. سێیەم، ئامادەبوونی کەسێکی پلە یەک یان هاوڕێیەکی لە کاتی گفتوگۆکردن لەمەڕ بابەتەکە و لە کاتی چارەسەرکردنەکەدا. چوارەم، پیشاندانی شریتێکی ڤیدیۆ کە بە شێوەی فێرکاری تەزووی کارەبا بۆ نەخۆش دەکرێت. پێنجەم، ئەم مافانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەکۆڕێت و لە هەمان تاکدا لە کاتێکەوە بۆ کاتێکی تر دەگۆڕێت و لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر دەگۆڕێت. تاک لەو کاتانەی دەرک بە نەخۆشیەکەی دەکات مافەکانی جیاوازترە لەو کاتەی دەرکی پێناکات و لەو ساتانەی زیانی بۆ خۆی و دەوروبەری نییە مافەکانی جیاوازترە لەو ساتانەی دەبێتە سەرچاوەیەکی مەترسیدار بۆ خۆی و کەسانی دەوروبەر. ڕێژەی مردن، ساڵانە لە ولایەتە یەکگرتووەکانی ئەمەریکا نزیکەی 100,000 کەس بە تەزووی کارەبا چارەسەر دەکرێت، نزیکەی دوو بۆ چوار کەسیان دەمرن. لە تەکساس هەر مردنێک لە ماوەی کەمتر لە دوو هەفتە پاش بەکارهێنانی تەزووی کارەبا ڕووبدات تۆمار دەکرێت. لە ماوەی ساڵانی 1993 بۆ 1998 دا ڕێژەی مردن کەمتر بووە لە دوو کەس بۆ 100,000 جار بەکارهێنانی تەزووی کارەبا. تێبینی، زۆر گرنگە پزیشک و نەخۆش و کەسوکاری نەخۆش بزانن کە بەکارهێنانی تەزووی کارەبا چارەسەرە نەک سزادان و ئەشکەنجەدان. ئەو زاراوانەی هەندێ پزیشک نا بەرپرسانە بەکاری دێنێ بەرامبەر نەخۆش، گەر ئەوە نەکەی کارەبات بۆ دەکەم، گەر دەرمان نەخۆی کارەبات بۆ دەکەم، گەر بە قسەی کەسوکارت نەکەی کارەبات لێ دەدەم، لە ڕاستیدا ئەم ڕستانە و هاوشێوەی ئەمانە زۆر دوورن لە ڕۆحی زانست و پەیامی پزیشکی هێندەی دووری ئەو پزیشکانە لە زانستی پزیشکی. بەشی پانزەیەم بابەتێک لە بەشی پانزەیەم پەرکەم ئیپیلیپیسی لاپەڕە 239. پەرکەم بریتییە لە چەند فێیەک کە دووبارە و چەندبارە دەبێتەوە. فێ بریتییە لە گۆڕانکاری لە کارەبایی خانەکانی مێشکدا. واتە فێ ڕوودانی حاڵەتەکەیە و پەرکەم بریتییە لە نەخۆشیەکە. مەرج نییە هەرکەسێ فێی لێهات تووشی پەرکەم ببێت، چونکە دەشێ هۆی فێ لێهاتنەکە کاتی بێت و حاڵەتەکە دووبارە نەبێتەوە. نزیکەی 1% هاوڵاتیان نەخۆشی پەرکەمیان هەیە. نزیکەی 5% هاوڵاتیان فێیان هەیە. پۆلێن کردن، یەکەم، ئەوانەی بورانەوەی تەواویان لەگەڵدایە واتە لە هۆش خۆ دەچن. یەکەم، بە گشتی واتە ڕەقبوون و لەرزین و لە هۆش خۆ چوون. ئەم جۆرە لە هەموو جۆرەکانی تر باوترە و دەکرێت بە پێنج قۆناخەوە، A، پێش نەوبەکە، چەند کاژێرێ بۆ چەند ڕۆژێ پێش ڕوودانی نەوبەکە تاک هەست بە ناڕەحەتی دەکات. B، Aura، چەند چرکەیەک بۆ چەند خولەکێک پێش نەوبەکە تاک هەست بە ناڕەحەتی دەکات لە گەدەیدا یان هەڵوەسەی بۆنکردنی دەبێت یان پەلهاویشتن. C ڕەقبوون، پەلەکانی سەرەوە دەنوشتێنەوە و دەنووسێن بە لەشەوە، پەلەکانی خوارەوە درێژ دەبنەوە و ڕەپ دەبن، ماسولکەکانی بۆری هەناسە کرژ دەبن و دەنگێکی ترسناک هاوشێوەی گریان دروست دەبێت بەهۆی هاتنەدەرەوەی هەوای سییەکان. شینبوونەوی لیو و کەفچنینی دەم، لەهۆش خۆچوون، ماوەی 10 بۆ 30 چرکە دەخایەنێت. D ڕاوەشاندن، جوڵەی خێرایی پەلەکان و سەر، توندبوونی ددانەکان لەسەر یەکتر کە دەبێتە هۆی برینداربوونی هەر شتێ کە بکەوێتە نێوان زمان یان لێو، خۆتەڕکردن ماوەی یەک بۆ پێنج خولەک دەخایەنێ. E پاش فێ، بێهۆشی قووڵ، خاوبوونەوەی پەلەکان، سەرئێشە، تێکەڵکردن لە ناسینەوەی کەس و شوێن و کاتدا، توندوتیژی بە کەمی. ئەم قۆناغە دەشێ چەند خولەکێ بۆ چەند کاژێرێ بخایەنێ. دووەم، کەوتن بۆ ماوەیەکی کورت دەبورێتەوە و هەڵدەسێتەوە، ڕەنگە ئەندامانی خێزان هەستی پێنەکەن، تەنانەت خۆشی هەستی پێنەکات، زۆرجار چرکەیەک یان ڕەنگە کەمتریش بخایەنێ. سێ، پتت ماڵ، ئەم جۆرەیان زیاتر لە منداڵ و هەرزەکەراندا هەیە. لە کاتی نەوبەکەدا تاک لە چالاکی دەوەستێت و چاوی ئەبڵەق دەبێ و ڕەنگە چاوی بەرەو سەرەوە بڕوات و واتە سپێنی چاوی بەدەر دەکەوێ. وەڵامی دەوروبەر ناداتەوە، دەشێ ماوەی چرکەیەک یان چەند چرکەیەک بخایەنێ و ڕەنگە ڕۆژانە دەیەها جار ئەم حاڵەتە دووبارە بێتەوە. لێرەدا زۆر گرنگە خێزان بەم حاڵەتە بزانێت، چونکە لەو کاتانەدا تاک چی بەدەستەوە بێت دەیخاتە خوارێ و دەیشکێنێ، بۆیە دەشێ لەلایەن باوان و ئەندامانی تری خێزانەوە لۆمە بکرێت و قسەی ناشیرینی پێ بوترێت و هەندێ جار توندوتیژی بەرامبەر بەکار بهێنرێ. دووەم، ئەوانەی بە تەواوی نابورێنەوە. یەکەم، جوڵەیی، سنووردارە لە ناوچەیەکی لەشدا، پاشان بڵاو دەبێتەوە بۆ ئەولای جەستە، بۆنمونە لە سەرەتادا تەنها لە ماسولکەکانی پەلێکدا جوڵەیەکی ناسایی هەیە و بەردەوامە، پاشان بڵاو دەبێتەوە هەموو ئەولایەی لەشی دەگرێتەوە، دەشێ ماوەی چەند خولەکێ بۆ چەند کاژێرێ بخایەنێ. بەم حاڵەتە دەوترێ پەرکەمی جاکسۆنیەن، دەشێ پاش تەواوبوونی نەوبەکە ئەو پەلەی فێکەی لێهاتووە سڕ ببێت و مێروولە بکات، بەم بارەش دەوترێت توت پەلسی. دووەم، هەستەوەری، هەستکردن بە مێروولەکردن لە ڕوخساردا یان لە پەلەکاندا، دەشێ شێوازی بڵاوبوونەوەکەی بە هەمان شێوەی سەرەوە بێت. سێیەم، ڤێرسڤ، چاو بە هێزەوە لا دەدات بۆ لاکەی تر واتە دەڕوانێتە لای بەرامبەر. ئەم حاڵەتە زۆرجار بە خێرایی دەبێتە جۆری یەکەم و نەخۆش دەبورێتەوە. چوارەم، visual، لەم جۆرەدا تاک هەست دەکات شت دێتە بەرچاوی وەکو تۆپی ڕووناکی. پێنجەم، دەروونەجوڵە، psychomotor، نەوبەکان دەبێتە هۆی گۆڕانکاری لە مەزاج و بیرەوەری و دەرککردن و پێزانینی شتەکان. هۆکاری پەرکەم، یەکەم، بەرکەوتنی سەر. دووەم، بوونی وەرەم لەناو کاسەی سەردا. سێیەم، هەوکردن وەکو هەوکردنی پەردەی مێشک، هەوکردنی مێشک، نەخۆشی سفلس، فەڕەنگی، سیل، تەدەرن، ئەیدز، کەمکردنی مێشک. چوارەم، خوێنبەربوونی مێشک یان خوێن بۆ نەچوونی. پێنجەم، دەرمان و مادە هۆشبەرەکان وەکو وەکو خۆگرتنەوە لە ئەلکهول، ئەمفیتامین، ڤینۆسایەزین. شەشەم، زیندەچالاکی دابەزینی ئاستی گلۆکۆز، کالیسیۆم، سۆدیۆم. حەوتەم، پەککەوتنی گورچیلە یان جگەر. هەشتەم، زیان پێگەشتنی گەورە بە مێشک بەهۆی کەمی ئۆکسجینەوە. نۆیەم، نەخۆشی دەردەگورگ یان سارکۆیدۆسز یان ڕەقبوونی دەماری بەربڵاو. دەیەم، تەمەن، لە منداڵ و کەسی بەساڵاچوودا زیاترە وەک لە تەمەنەکانی تر. یانزەیەم، ڕەگەز، لە نێردا زیاترە وەک لە مێ. دوانزەیەم، بۆ ماوە. هەندێ حاڵەتی پەرکەم هەیە لە هەندێ خێزاندا زیاترە وەک لە خێزانەکانی تر. گەر باوان حاڵەتەکەیان هەبێت ئەگەری پەرکەم لە منداڵەکانیاندا زیاترە وەک لە منداڵانی تر. بەڵام مەرج نییە سەرجەم منداڵەکان وابن. سیانزەیەم گەشکە، ئەو منداڵانەی گەشکەیان هەیە واتە لە کاتی بەرزبوونەوەی پلەی گەرمی لەشدا گەشکەیان لێ دێت ئەگەری پەرکەمیان لە ئایندەدا زیاترە لە منداڵانی تر. چواردەیەم نەزانراو، لە هەندێ حاڵەتدا هۆکارەکەی دیار نییە و نازانرێت تاک بۆ تووشی پەرکەم بووە. ئەو هۆکارانەی کە هەندەرن بۆ فێلێهاتن، یەکەم، بێخەوی لەبەر هەر هۆیەک بێت. دووەم، فشاری سۆزداری بەهۆی کێشە و گرفتی کۆمەڵایەتی. سێیەم، شەکەت بوونی جەستەی و مێشکی. چوارەم، بەرزبوونەوەی پلەی گەرمی لەش تا لێهاتن. پێنجەم، تێکچوونی زیندەچالاکی لەش. شەشەم، بەکارهێنانی هەندێ دەرمان. حەوتەم، خواردنەوەی ئەلکهول یان لێگرتنەوەی. هەشتەم، زۆر دانیشتن بەدیار ڕووناکی پرتە پرت کەرەوە وەکو کۆمپیوتەر، تەلەفزیۆن بەتایبەتی هەندێ گۆرانی و کلیپ کە ڕووناکیەکەی زۆر دەگۆڕێت و چاو ماندوو دەکات. نۆیەم، کاری ورد وەکو خوێندنەوە بۆ ماوەیەکی درێژ، ڕستن و چنین، دروومان کردن. پاککردنی ئەو خواردەمەنیانەی کە وردەکاری دەوێت وەکو برنج و نیسک. دەیەم، هەندێ هۆکاری تر کە کەمتر دەبنە هۆکاری فێلێهاتن وەکو، دەنگی بەرز، حەمامی گەرم، مۆسیقا بەتایبەتی گەر دەنگەکەی بەرز بێت و ڕیتمی خێرای هەبێت، خوێندنەوە. دەستنیشانکردن، دەستنیشانکردنی ئەم نەخۆشیە زۆر گرنگە، پزیشک بە هەڵەدا نەچێت و پەلە نەکات لەوەی بە نەخۆش بڵێت تۆ پەرکەمت هەیە، بۆیە پێویستە زانیاری تەواو لە نەخۆش و یاوەرەکەی وەرگرێت و بە وردی مێژووی نەخۆشیەکە بزانێت و بە وردی وەسفی نەوبەکەی بۆ بکرێت و هەر نیشانەیەک کە هاوشانە لەگەڵ نەوبەکەدا و پرسیاری تەواو بکرێت لەمەڕ بوونی هەر گرفتێکی خێزانی یان کەسی پێش ڕوودانی نەوبەکە و شوێن و کاتی نەوبەکان، شینبوونەوەی لێو یان بریندارکردنی زمان و لێو یان زیانگەیان بە خۆی لە کاتی بورانەوەکاندا. خۆتەڕکردن، بیرچوونەوە و تێکەڵکردن، ڕەقبوونی لەش یان شلبوونی، جوڵەی پەلەکان و شێوازی ئەو جوڵەیە، هەروەها دەتوانێت بۆ زیاتر دڵنیابوون لە دەستنیشانکردنەکەی هێڵکاری مێشک بۆ نەخۆش بکات. لە هەندێک حاڵەتدا پێویست بە CT، computerized tomography، دەکات گەر دوای تەمەنی 20 ساڵی سەرهەڵبدات. سەرەڕای بەکارهێنانی دەرمان فێلهاتن هەر بەردەوام بێت یان خراپتر بێت. گەر هێڵکاری مێشک وا نیشان بدا کە فێکە لە شوێنێکی دیاریکراوی مێشکدایە. لە هەر تەمەنێکدا کاتێک فێ نیشانەی دەماری دیاریکراوی هەبێت لە ڕووی کلینیکیەوە. چارەسەر، یەکەم ڕوونکردنەوەی سروشتی نەخۆشیەکە بۆ نەخۆش و خێزان، دووەم لە کاتی فێدا تاک دوور بخرێتەوە لە هەر شتێکی ترسناک وەکو ئاگر، ئامێری بریندارکەر، شەقام و ڕێوبان. هەوڵ مەدە پەلی نەخۆش بگریت و نەیەڵیت جوڵە بکات، بەڵکو بیپارێزە لە زیان گەیاندن بە خۆی، چونکە ڕەنگە بەو ڕێگریەی تۆ دەستی یان پەلێکی لەجێ بچێت. تاک بخەرە سەر لا و کەمێک بۆ پێشەوە نوشتابێتەوە. هەوڵ بدە ڕێڕەوی هەناسەی کراوە بێت لە هەر شتێک کە ڕێگری بێت. هەوڵ مەدە بە زۆر دەمی نەخۆش بکەیتەوە و شتێک بخەیتە نێوان ددانەکانیەوە، چونکە ئەمە کارێکە گرانە و زیانەکانی زیاترە. زۆر جار لەو کاتەدا نەخۆش زمانی دەجوڵێنێ، دەکەوێتە نێوان ددانەکانیەوە دەبێتە هۆی برینداری. ڕەنگە هەندێ لە پەرتووکە زانستیەکان ئەم ڕێنمایەت بە پێچەوانەوە بدەنێ. گەر نەوبەکە پێنج خولەک زیاتری خایاند دەبێت داوای یارمەتی پزیشکی بکەیت. بەکارهێنانی ئۆکسجین بۆ ڕێگرتن لە شینبوونەوە. سێیەم، بەکارهێنانی دەرمان. لە سەرەتادا یەک جۆر دەرمان بەکاردەهێنرێت. لە ماوەی چوار بۆ شەش هەفتەدا بڕەکەی زیاد دەکرێت بەپێی پێویست. وا باشە بڕی دەرمانەکە لە کەمترین ئاستدا بێت بە مەرجێک نەوبەکان کۆنترۆڵ بکات. گەر نەوبەکانی فێ دووبارە دەبوونەوە وا باشە دەرمانەکە وردە وردە زیاد بکرێت تاکو دەگەیتە بەرزترین ئاستی ڕێپێدراو یان تا کاریگەریە لابەلایەکانی دەردەکەون. گەر هێشتا نەوبەکانی فێ دووبارە دەبوونەوە هەوڵبدە ئەو دەرمانانە بگۆڕیت بە دەرمانێکی تر لە ماوەی سێ بۆ چوار هەفتەدا بە کەمکردنەوەی دەرمانی یەکەم هێدی هێدی و زیادکردنی دەرمانە نوێیەکە. گەر هەر سوودی نەبوو دەرمانی دووەمیش بگۆڕە بە دەرمانی سێیەم بەڵام بە هەمان پرۆسەی پێشوو. گەر پاش بەکار هێنانی سێ دەرمانی دژە پەرکەم نەوبەکانی فێ دووبارە دەبوونەوە دەبێت سیستەمی دوو دەرمانی بەکار بهێنرێت. ئەو دەرمانانەی بەکار دەهێنرێت بە پێی جۆری پەرکەم و تەمەن و کێشی نەخۆشەکە دەگۆڕێت. گرنگترین ئەو دەرمانانەی بەکار دەهێنرێت بۆ چارەسەری پەرکەم وەکو carbamazepine، Tegretol Carbatol، sodium valproate، Depakine، lamotrigine، Lamo، clonazepam، Rivotril. وەڵامی هەندێ پرسیاری گرنگ کە نەخۆش یان کەسوکاری لە پزیشکی دەکەن. یەکەم، ئایا پەرکەم ڕێگرە لە خوێندن؟ نەخێر، ئەوانەی نەخۆشی پەرکەمیان هەیە دەتوانن لە خوێندندا بەردەوام بن بە مەرجێک چارەسەرەکەیان بە ڕێکوپێکی بەکاربێنن. دووەم، ئایا پەرکەم ڕێگرە لە کارکردن؟ ئەم پرسیارە ناتوانرێ بە بەڵێ یان بە نەخێر وەڵام بدرێتەوە، بەڵکو دەبێ بزانین جۆری ئەو کارە چییە کە ئەو کەسە دەیەوێت بیکات. پاشان دەتوانین بڕیار بدەین، بەڵام بە شێوەیەکی گشتی بۆ زۆربەی کارەکانی ئەمڕۆ پەرکەم ڕێگر نییە، بەڵام هەندێک کار هەیە دەبێ بۆ ماوەیەکی دیاریکراو نەیکات و هەندێکی تر بۆ هەتا هەتایە ئەو کارانەش زۆر کەمن. سێیەم، ئایا ڕێگرە لە پێکهێنانی ژیانی هاوسەری؟ بەداخەوە هەندێ نەخۆش ئەم بۆچوونەی لا دروست بووە سنووری بۆ ژیانی خۆی داناوە، ڕەنگە هەندێ جار لەلایەن کەسێکی ترەوە وا ئامۆژگاری کرابێ، لە فەرمانگەکانی میریدا لە هەموو ئاستەکاندا کار دەکەن و زۆربەیان ژیانی هاوسەریان پێکهێناوە و لەبری منداڵێ چەند منداڵێکیان هەیە و بوونی پەرکەم نەیتوانیوە سنوورێک بۆ خۆشەویستی و شادی ئەو خێزانانە دابنێت. چوارەم، ئایا نەخۆشی پەرکەم بۆ ماوەیە؟ وەڵامی ئەم پرسیارە بە بەڵێ و نەخێر نادرێتەوە، بەڵام دەتوانین بڵێین گەر یەکێک لە باوان پەرکەمی هەبێت، ئەگەری تووشبوونی منداڵەکەی بە پەرکەم زیاترە لەو منداڵانەی لە باوانێکی ئاسایی دەبن. لە باری ئاساییدا ڕێژەی تووشبوون نزیکەی 1%، بەڵام گەر یەکێک لە باوان ئەم حاڵەتەی هەبێت، ئەگەری بوونی پەرکەم لە منداڵەکەیدا 10% و گەر هەردوو باوان پەرکەمیان هەبێت ئەگەرەکە بۆ نزیکەی دوو هێندە زیاد دەکات 20% بۆ 25%. پێنجەم، پەیوەندی هەیە لە نێوان نەخۆشی پەرکەم و نەخۆشیە دەروونیەکان؟ ڕەنگە هۆکاری سەرەکی نووسینی ئەم بابەتە لە وەڵامی ئەم پرسیارەدا خۆ ببینێتەوە، چونکە سەرجەم پزیشکە دەروونیەکان بڕوانامەکەیان لە بواری نەخۆشیە دەروونی و دەماریەکاندایە، بۆیە زوربەیان ماف بە خۆیان دەدەن نەخۆشی پەرکەم ببینن و چارەسەری بکەن، نەک تەنها پزیشکی دەروونی بەڵکو پزیشکی منداڵان و پزیشکی نەشتەرگەری دەمار و پزیشکی هەناوی هەموویان نەخۆشی پەرکەم چارەسەر دەکەن. لە لایەکی ترەوە ئەوانەی نەخۆشی پەرکەمیان هەیە بڕێکی زۆریان پەشێوی دەروونیان هەیە بەم جۆرەی خوارەوە. نزیکەی لە پەنجایان پەشێوی خەمۆکیان هەیە. ڕێژەی خۆکوشتن لە نێوانیاندا بە 25 هێندەی کەسانی تر زیاترە. گۆڕانکاری لە کەسایەتی. توندوتیژی بەتایبەتی لەوانەی پەرکەمەکەیان لە بەشی لاجانگی مێشکە یان بەشی پێشەوەی مێشک. پەیوەندی لە نێوان پەرکەم و حاڵەتی شادیبووندا هەیە، بەپێی هێنری فلۆر کە یەکەم کەس بوو باس لەم پەیوەندییە بکات. لای هەندێ هێشتا پەرکەم بە نەنگییەک دادەنرێ و وا لە تاک دەکات لە ڕووی کۆمەڵایەتییەوە دوورەپەرێز بێت و کار دەکاتە سەر توانای کۆمەڵایەتی. سنوورداربوونی کار و چالاکی وا لە تاک دەکات پشت بە دەوروبەر ببەستێ کە زۆرجار کەسوکاری نەخۆش زیادە ڕۆیی تێدا دەکەن. کاریگەری دەرمانەکان لەسەر نەخۆش بەتایبەتی گەر بە شێوەیەکی دروست بەکاری نەهێنێت. بێگومان ئەمانەی سەرەوە مەرج نییە لە هەموو نەخۆشێکدا دەربکەوێت یان هەمووی لە هەموو نەخۆشێکدا دەربکەوێت، بەڵام ڕێژەیەکی بەرچاویان گرفتیان هەیە کە پێویستی بە چاودێری دەبێت. شەشەم، ئایا مەترسی هەیە لەوەی بەتەنیا بچێتە دەرێ یا خۆی بشوات؟ ئەمە یەکێکە لەو گرفتانەی تووشی نەخۆش دەبێت، هەندێ جار کەسوکاری هێندە خەمساردن نەخۆشەکەیان تووشی گرفت دەبێ. لە هەندێ جاری تردا هێندە چالاکی نەخۆش سنووردار دەکەن کە هەست بە بێتوانایی خۆی بکات. نەخۆش لەم کاتانەدا پێویستی بە چاودێری هەیە، یەکەم لە کاتی نەوبەکاندا، دووەم تا ماوەیەکی دیاریکراو پاش نەوبەکە، سێیەم کاتێک بڕی دەرمانەکەی بۆ زیاد دەکرێ، چوارەم کاتێک دەرمانەکەی بۆ دەگۆڕن بە دەرمانێکی تر، پێنجەم کاتێک فشارێکی دەروونی یان کێشەیەکی کۆمەڵاتی بەرەوڕووی دەبێتەوە. بەڵام بە هیچ جۆرێ چاودێری بەردەوام و ژیانی پۆلیسیانەی ناوێ و تاک دەتوانێ بە خۆشی بژی بە تایبەتی گەر پزیشکێکی شارەزا چاودێری بکات و ڕێنمایی بداتێ. حەوتەم، ئایا لە کاتی پەرکەمدا داپۆشینی نەخۆش شتێکی باشە؟ لە هەندێ لە ناوچەکانی کوردستاندا وا باوە کە یەکێک تووشی پەرکەم دەبێ دایدەپۆشن بە عەبایەکی ڕەش، یان گەر لە بازاڕدا وای لێبێت جامانەیەکی دەدەن بەسەردا، هەندێ جار ئاو دەکەن بە دەموچاویا واتە ڕووخساری. ئەم جۆرە کارانە و هاوشێوەی ئەمانە گەر هەبێت زۆر دوورن لە ڕاستی زانستی، جگە لە زیان هیچ سوودێکی بۆ ئەو کەسە نییە، بەڵکو وا پێویست دەکات ئەو کەسە لە مەترسی دوور بخرێتەوە و لە هەوایەکی کراوەدا دابنرێت نەک ڕێگەی هەناسەی لێ بگیرێت. هەشتەم، هەندێ دەچن نەخۆش بەر دەدەنەوە لە شوێنێکی بەرزەوە، ئەمەیشیان جۆرێکی ترە لەو بۆچوونە هەڵانە لای خەڵکی هەیە سەبارەت بەم نەخۆشیە و دەشێ بەم کارە شوێنێکی نەخۆش بشکێنن. نۆیەم، دەرمانەکانی دژە پەرکەم ئالوودەبوون دروست دەکەن؟ نەخێر، پاش چاکبوونەوە دەتوانیت دەرمانەکان ڕاگریت لە ماوەیەکی دیاریکراودا لەژێر چاودێری پزیشک. دەیەم، هەندێ لە مەلا و شێخەکان بازرگانەکانی ئاین هۆی ئەم حاڵەتە دەدەنە پاڵ جنۆکە. بەڵێ ئەو کەسانە نەک تەنها ئەم نەخۆشیە بەڵکو زۆر شتی تریش دەدەنە پاڵ جنۆکە بەمبەستی تەکاندنی گیرفانی نەخۆشەکان. کەم نەخۆش هەیە پەرکەمی هەبێت و سەردانی یەکێک لەو بازرگانانەی نەکردبێ. بە دڵنیایەوە کەسیشیان چاک نەبوونەتەوە لای ئەو کەسانە. وابزانم ئەو فەرموودەی لە بەشی یەکەمی ئەم کتێبەدا باسمان کردووە وەڵامێکی گونجاوە بۆ ئەو کەسانەی هاوڵاتیان فریو دەدەن. یانزەیەم، ئایا پەرکەم چاکبوونەوەی هەیە؟ ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە نەخۆش و کەسوکاریان زۆر جار دەیکەن و بەداخەوە بۆچوونێکی هەڵە هەیە لەمەڕ ئەوەی ئەم نەخۆشیە درێژخایەنە و چاکبوونەوەی نیە و نەخۆش بۆ چەند ساڵێکی زۆر بەردەوام دەرمان دەخوات و زۆر جار سەردانی پزیشک ناکات و بەردەوام دەبێت لە دەرمان خواردن. ئەوەی دەبێت نەخۆش بیزانێت ئەگەری چاکبوونەوە بەپێی هۆکاری پەرکەمەکە دەگۆڕێت. بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین ئەوانەی بۆ ماوەی 18 بۆ 24 مانگ نەوبەی فیان بۆ نەیەتەوە لەژێر چاودێری پزیشکدا دەتوانن پلە بە پلە دەرمانەکەیان ڕاگرن. لەبیرت بێ وا باشترە بە تەنیا خۆی نەشوات. گەر بە تەنیا خۆی شۆرد وا باشە حەمامەکە زۆر گەرم نەبێت و دەرگای حەمامەکە بەشێکی کەمی کراوە بێ یان بە ئاسانی بکرێتەوە وا باشترە دەرگاکە بۆ دیوی دەرەوە بکرێتەوە نەک بۆ ناوەوە چونکە گەر بورانەوە ڕووبدات ئاسانتر دەرگاکە دەکرێتەوە کردنەوەی نابێتە هۆی برینداری نەخۆشەکە کە هەندێ جار لەو دەرگایانەدا ڕوودەدات کە بۆ ناوە دەکرێنەوە. لێنەخوڕینی ئۆتۆمبیل لایەنی کەم بۆ ماوەی ساڵێک لە دوا نەوبەی فێ لێهاتنەوە. لێنەخوڕینی پاسکیل لایەنی کەم بۆ ماوەی شەش مانگ لە بەرواری دوا نەوبەی فێ لێهاتنەوە. مەلە نەکردن بە تەنیا لایەنی کەم بۆ ماوەی شەش مانگ لە بەرواری دوا نەوبەی فێ لێهاتنەوە. بەشی شانزەیەم، بابەتێک لە بەشی شانزەیەم توند و تیژی، Aggression، لاپەڕە 251. تێبینی، ئەم بابەتە لە گۆڤاری لڤیندا بڵاو بۆتەوە، بە هەندێ دەستکاریەوە لێرەدا نووسیمەوە. شێوازی نووسینی ڕۆژنامەیم تێک نەداوە، هەرچەندە لەم پەرتووکەدا بڵاو دەبێتەوە وەک ڕێزلێنانێک لەو گۆڤارە و لە نووسینەکەی پێشووم. دیاردەی توندوتیژی بۆتە سیمایەکی بەرچاوی کۆمەڵگەی نوێ و ڕۆژانە لە ڕێی هەواڵەکانەوە دیمەن یا هەواڵی توندوتیژی لە چەندەها ناوچەی جیهاندا بەرچاو دەکەوێ و گوێبیستی دەبین. ئەمە ئەوانەی کە باس دەکرێن و کامێرای پەیامنێرەکان بە فریایی دەکەون و هەواڵەکان دەیگەیەنن و خۆ ئەوانەی کە باس ناکرێ و لە ژێر پەردەی دەسەڵاتدا ڕوو دەدەن زۆر لەوە زیاترە کە باس دەکرێ بە تایبەتی لە وڵاتانی جیهانی سێدا. دەتوانین پێناسەی توندوتیژی بکەین بەوەی بریتیە لە هەر ڕەفتارێک کە مەبەست پێی ئازارگەیاندن بێت بە بەرامبەر چ بە شێوەی جەستەیی یا دەروونی لە ڕێی کردار بێت یا گوفتار. توندوتیژی دوو جۆری هەیە. یەکەم، توندوتیژی کاریگەری، Aggression Affective، بەهۆی وروژاندنی ترسناکی دەرەکی یا ناوەکی ڕوودەدات و دەبێتە هۆی گۆڕانکاری لە کۆئەندامی دەماری خۆیی و ئۆتۆنۆمی و پاشان دەبێتە گۆڕانکاری لە لێدانی دڵ و پەستانی خوێن و هەناسە و هەتا دوایی. دووەم، توندوتیژی دڕندەیی، Aggression Predatory، ئەم جۆرە بەوە جیادەکرێتەوە کەسەکە هەڵدەستێ بە دانانی پیلان و جێبەجێکردنی بۆ مەبەست و ئامانجێکی دیاریکراو و هەست بە کاریگەری توندوتیژیەکە ناکات واتە گۆڕانکاری سۆزداری تێدا ڕوونادات و ئەم جۆرە کەسانە پێویستیان بە دابڕانی سۆزداری هەیە. هۆکارەکانی توندوتیژی، یەکەم، بەپێی تیۆری شیکاری دەروونی فرۆید، Psychoanalytic Theory، مرۆڤ لە ناخیدا دوو غەریزە هەیە کۆنترۆڵی توندوتیژی دەکەن یەکەمیان بەناوی ئیرۆس کە غەریزەی بونیادنان و بەخشینە، دووەمیان ساناتۆسە کە غەریزەی لەناوبردن و کاولکارییە. هەرکاتێ غەریزەی دووەم بەسەر یەکەمدا زاڵ بێت ئەوا کەسەکە هەوڵی کاولکارانەی دەبێت و بەپێی میکانیزمی بەرگری ئاڕاستە گۆڕین، Defense Mechanism Displacement، ئەو کردارە کاولکاریانە لە ناخیەوە دەگوازرێتەوە بۆ دەرەوە، هەوڵی تێکدان و ئازاردانی دەوروبەر دەدات. دووەم، بەپێی تیۆری فێربوونی کۆمەڵایەتی، Social Learning Theory، بە بۆچوونی ئەم تیۆرە تاک لە ئەنجامی سەیرکردن و چاودێریکردنی ڕەفتاری توندەوە فێری توندوتیژی دەبێت و پەیوەندی بە غەریزەوە نییە. بۆ سەلماندنی بۆچوونەکانیش پشت بەو توێژینەوانە دەبەستن کە ئەنجام دراوە دەربارەی سەیرکردنی توندوتیژی ڕاستەقینە یان فیلم کارتۆن، کە دەبێتە هۆی زیادبوونی ڕەفتاری توندوتیژی لەو کەسانەی سەیری ئەم جۆرە توندوتیژیانە دەکەن و هەوڵی دووبارە و لاساییکردنەوەی دەدەن. هەروەها تێبینی کراوە ئەوانەی کە یارییە توندوتیژەکان دەکەن خاوەن بۆچوون و هەستێکی توندن و لە ڕووی کۆمەڵاتیەوە کەمتر یارمەتی دەوروبەر دەدەن. بۆیە داڕشتنی بەرنامەکانی تەلەفزیۆن بە شێوەیەکی هۆشمەندانە کارێکی زۆر گرنگە گەر مەبەست لێی کەمکردنەوەی توندوتیژی بێت لای منداڵ و خێزان. لێرەدا دەبێت تێبینی ئەوە بکەین کە مێینە کەمتر حەز لە کاری توندوتیژی دەکات و کەمتر لاسایی ئەو ڕەفتارانە دەکاتەوە. ڕەنگە هۆکەشی ئەوە بێت کە پاڵەوانانی توندوتیژی زۆربەیان نێرینەن، هەرچەندە بەم دوایە لە هەندێ فلمدا پاڵەوانە توندوتیژەکان خانمانن. سێیەم هۆکاری کۆمەڵایەتی، ڕووخاندن، ئیحباط، Frustration، گەورەترین هاندەر بۆ کاری توندوتیژی بریتیە لە ڕووخان، بە تایبەتی کە هەست بکەیت ئەو کارەی بەرامبەرت دەکرێت نایاسایی و ناڕاستە و ستەمی تێدایە. مەرج نییە هەمیشە و هەموو کاتێک ڕووخان ببێتە هۆی توندوتیژی، بەڵکو هەندێ جار دەبێتە حاڵەتی قبوڵکردنی واقیع، هەندێ جار وازهێنان لە کار و نەمانی دڵسۆزی، خەمۆکی و بێهیوابوون لە گۆڕانکاری بارودۆخ کە هەموو ئەمانە کاریگەری کۆمەڵاتی کوشندەیان هەیە. لێرەدا جێی خۆیەتی بڕێک بۆستین و بڵێین، ئەو هەموو توندوتیژیەی لە جیهانی سێدا هەیە جگە لە دەسەڵاتدارە داپڵۆسێنەرەکان کێ برپرسیارە لێی؟ پەیدابوونی گروپی چەکدار و کوشتن و بڕین هەمووی بەهۆی دەمبەستنی تاکەکانی کۆمەڵەوە نییە؟ گەر بەڕاستی بدوێین ئەو ناعادالەت و زوڵم و زۆرەی لە جیهانی سێدا بەرامبەر هاوڵاتیان دەکرێت سەیر نییە گروپی وا توندی لێ بکەوێتەوە، بەڵکو سەیر لەوەدایە ئەم گروپانە لە چاو دەسەڵاتدا میانەڕەون. ئەو ئەشکەنجە و سزادانانەی لە بەندیخانەکانی ئەم وڵاتانەدا پیادە دەکرێ هەرگیز نامۆ نییە گروپی لەم جۆرەی لێ بکەوێتەوە. هێشتا ژمارەی قوربانیانی دەست ئەم گروپانە لە قوربانیانی دەست حکوومەت زۆر کەمترە. گەر بارودۆخ بەم جۆرە بێ پێدەچێ ئەم گروپانە لە توندوتیژیا بگەنە ئاستی حکوومەت. ئەوەشمان بیر نەچێ هەندێ لەم گروپانە خۆیان پیاوی دەسەڵاتن و بە ناوی جیاجیاوە لەژێر پەردەی ئۆپۆزسیۆندا خەونە گڵاوەکانی دەسەڵاتداران جێبەجێ دەکەن و ناوی بەرگری و ئازادی ناشرین دەکەن. وەکو ئەوەی میری خۆی کەم بکوژێت، لەژێر ناوە جیاجیاکانی دەزگا داپڵۆسێنەرەکانیدا پەنا دەباتە بەر ئەم گروپانە بۆ زیاتر کوشتن و ناشرینکردنی سیمای جوانی بەرگری ئازادی. ئازاردان. جەستەیی بێت یان دەروونی. هەندێ جار ئازاردانی دەروونی زۆر لە ئازاردانی جەستەیی کاریگەرتر و بەئێشترە. ڕاگەیاندن، بەتایبەتی ڕاگەیاندنی بینراو، تەلەفزیۆن و سەتەلایت بە هەردوو ئاستەکەی ناوخۆ و جیهانی، چونکە زیاتر کاریگەرترە و بینەری زیاترە، ڕەنگە لە نێوان نابینایانیشدا بە شێوەیەکی دوور لە بەرپرسیارێتی بگرە گێرەشێوێنیانە بەرنامەکانیان پەخش دەکەن. لە پیشاندانی دیمەنی توندوتیژی ڕاستەقینە و فیلمی ئەکشن. یارییە کۆمپیوتەرییەکان، ئەو یارییانەی توندوتیژی تێدایە و هەندێ یاری بەرامبەر کوشتنی هەرکەسێک چەندەها خاڵت دەداتێ، پاش تەواوبوونی یارییەکە منداڵ شانازی بەوەوە دەکات کە چەندەها خەڵکی کوشتووە، گواستنەوەی ئەم هەستەش بۆ جیهانی واقیع و لاساییکردنەوەی کارێکی زۆر زەحمەت نییە. چوارەم، ژینگە. پیسبوونی ژینگە بە تایبەتی لە شارە گەورەکاندا دەبێتە هۆی زیاتر تووڕەیی و توندوتیژی وەک لەو ناوچانەی کە خاوەن ژینگەیەکی خاوێنن. دەنگە دەنگ، دەنگی بەرز و ناخۆش زۆرجار دەبێتە هۆی توندوتیژی زیاتر. قەرەباڵغی هەمان کاریگەری هەیە. کەش و هەوای گەرم، بەرزبوونەوەی پلەی گەرمی هەتاکوو پلەیەکی دیاریکراو، دەبێتە هۆی بێتاقەتی و تووڕەیی و توندوتیژی کە پاش ئەو پلەیە کاریگەری پێچەوانەی دەبێت. پێنجەم، هەڵوێست و شوێن. لە کاتی ئەنجامدانی ئەو یاریانەی کێشمەکێشەی تێدایە وەکو تۆپی پێ و بۆکسێن، دیمەنی سێکسی بە پێی دیمەنەکە دەگۆڕێ، گەر تەنها دیمەنی کەسانی ڕووت بێت بێ پۆشاک ئەوا توندوتیژی کەم دەبێتەوە، دیمەنی دوان لە کاتی کاری سێکسیدا توندوتیژی زیاد دەکات، لە ڕێی ڕاگەیاندنەوە دەیەها سەدەها کەناڵ هەیە بە شێوەیەکی بەردەوام دیمەنی سێکسی جۆراوجۆر نیشان دەدات. هەندێ لە کەناڵەکانی ناوخۆش لەمڕۆوە کەمتەرخەم نین و ئەسپی خۆیان تاوداوە. نازانم بۆ کوێ مل دەنێن و لە ژێر دروشمی هەرچی لە خۆرئاواوە بێت باشە پێشبڕکێ دەکەن لە وەرگرتنی بابەتەکان. لەم دەڤەرەدا کە بواری تێربوونی سێکس نییە، خەفەکردن زاڵە بەسەر لاواندا و ئەنجامی خەفەکردنیش یا داهێنانە یا لادان. من بەش بە حاڵی خۆم داهێنان نابینم لەم دەڤەرەدا و حەز ناکەم لەسەر لادانەکانیش بدوێم. ئازار، بوونی ئازار بە هەر هۆیەک بێت دەبێتە توندوتیژی و توڕەیی بەرامبەر هۆکاری ئازارەکە، هەندێ جار بەرامبەر ئەو کەسانەش کە هیچ پەیوەندیان بە دروستبوونی ئازارەکەوە نییە. شەشەم، هۆکاری بایۆلۆجی، ئەی پەرکەم epilepsy، کە هەندێ جار لە کاتی یان پاش پەرکەم لێهاتن کەسەکە بڕێک ڕەفتاری توندی دەبێت. بی، ئاستی هۆرمۆنی ئەندرۆجین، هەندێ توێژینەوە باس لە پەیوەندی نێوان ئاستی بەرزی ئەم هۆرمۆنە و ڕەفتاری شەڕەنگێزانە دەکەن. سی، خواردنەوەی مەی دەبێتە هۆی توندوتیژی لە ڕێی کەمبوونەوەی ئاستی هەڵسەنگاندن و سەرهەڵدانی ڕەفتار و گوتاری نەشیاو. دی، بەکارهێنانی هەندێ دەرمان وەکو ئەمفیتامین و کۆکاین و فنسایکلدین. ئی، قۆناغی پێش سوڕی مانگانە لە ژناندا دەبێتە هۆی فشاری دەروونی و جەستەیی، هەروەها ئەگەری توندوتیژی زیاتر دەکات. ئێف، بە شێوەیەکی گشتی توندوتیژی لە پیاواندا زیاترە وەک لە ژنان، بە تایبەتی لە تەمەنی نێوان 16 بۆ 25 ساڵیدا. حەوتەم، هۆکاری بۆماوە. بەپێی زیاتر لە توێژینەوەیەک، توندوتیژی لە دوانەی یەک هێلکەدا زیاترە وەک لە دوانەی دوو هێلکە. لە هەندێک خێزاندا زیاترە وەک لە هەندێکی تر. ناتەواوی لە ژمارەی کرۆمۆسۆمەکاندا، بۆ نموونە نەخۆشی Klinefelter syndrome، بەوە جیا دەکرێتەوە کەسەکە خاوەنی 22 جووت لەشە، کرۆمۆسۆمە، لەگەڵ یەک کرۆمۆسۆمی مێینە و دوو کرۆمۆسۆمی نێرینە. کەسەکە باڵای بەرزە، ئاستی ژیری نزمە، زیپکەی هەیە، خاوەنی ڕەفتاری شەڕەنگێزانەیە. هەندێ سەرژمێری جیهانی سەبارەت بە توندوتیژی. ساڵانە لە ئەمریکا زیاتر لە یەک ملیۆن و نیو تاوانی توندوتیژی لە کوشتن و فڕاندن و دزیکردن و شەڕکردن تۆمار دەکرێت. زیاتر لە 90,000 حاڵەتی فڕاندنی مێینە تۆمار دەکرێت، کە ئەمە تەنها 15% حاڵەتەکانن، ئەوانی تر تۆمار ناکرێن لەبەر هۆیەک یان هۆیەکی تر. کە زیاتر پەیوەندی بە سوک تەماشاکردنی قوربانیەکەوە هەیە لەلایەن دەزگاکانی پۆلیس و کارمەندانی نەخۆشخانە و ئەندامانی خێزان و هاوڕێیانی قوربانیەکە. بە شێوەیەکی بەردەوام نزیکەی 18 ملیۆن ئەمەریکی دەناڵێنن بەهۆی بوونی فشارە دەروونیەکانی پەیوەندیدار بە تاوان. لە ساڵی 1995 پۆلیس لە بەریتانیا و ویلزدا زیاتر لە 5 ملیۆن حاڵەتی تاوانی تۆمار کردووە. لە ماوەی شەڕی هەشت ساڵەی عێراق ئێراندا ژمارەی کوژراو و بریندار و بێسەروشوێنەکان بە زیاتر لە یەک ملیۆن هاوڵاتی مەزەنە دەکرێن، لە ماوەیەکی کورتدا لە 16 سی 1988 دا لە هەڵەبجە زیاتر لە 5000 هاوڵاتی کوژران و نزیکەی 10,000 تریش بریندار بوون. لە ساڵی 2003 تاکو ئێستا ژمارەی قوربانیانی ناوەڕاست و باشووری عێراق خوا نەبێ کەس نازانێ. چۆن پێشبینی توندوتیژی بکەین؟ هەرچەندە زۆر زەحمەتە پێشبینی ئەوە بکەیت چ کەسێک توندوتیژ دەردەچێت و ئەگەری زیان گەیاندنی بە خۆی و دەوروبەری تا چ ڕادەیەکە، بەڵام هەندێ سیما هەن دەتوانن تا ڕادەیەک ئەو ئەگەرە ڕۆشن بکەن، گرنگترینیان بریتییە لە، بوونی قوربانی، تاکەکە خۆی بە ستەملێکراو بزانێت، بوونی نەخشە و پلان بۆ زیانگەیاندن، بوونی چەک و تەقەمەنی بەبێ هۆیەکی پێویست، پێشتر ڕەفتاری توندوتیژی نواندبێت. ئارەزووکردنی بە تەماشاکردنی توندوتیژی و چێژوەرگرتن لێی، لاوازی لایەنی سۆزداری و کۆمەڵایەتی. ڕق لێبوونەوە لە دەسەڵات. بە منداڵی خراپ ڕەفتاری لەگەڵدا کرابێت و سزا درابێ. نەمانی گەرم و گوڕی لە پەیوەندییەکانی خێزاندا. لەدەستدانی دایک یا باوک لە تەمەنی منداڵیدا. بەکارهێنانی توندوتیژی بەرامبەر گیانداران. لێخوڕینی ئۆتۆمبیل بە خێرایی و بە شێوەیەکی هەڵەشەیی. چارەسەر، یەکەم، دروستکردنی ژینگەیەکی ئارام لە ماڵ و قوتابخانە و فەرمانگە و هەتا دوایی. دووەم، ڕۆڵی دەسەڵات، پێویستە زیاتر دیموکراسیانە بێت و بواری ڕادەربڕین بداتە تاکەکانی کۆمەڵ و بە شێوەیەکی واقیعیانە مامەڵە لەگەڵ کێشەکاندا بکات و بایەخی تایبەت بدات بە منداڵ و لاوان و هاندانی بەهرەکانیان. سێیەم، خۆ بەتاڵکردنەوە، Catharsis، ڕێگە بدرێت ئەو ئارەزووە توندوتیژەی لە تاکدا هەیە بە شێوەیەکی تر دەری ببڕێت کە زیانی نەبێت، واتە لە بوارێکە بۆ بوارێکی تر. دەبێ ئەوەش بزانین کە هەندێ جار خۆبەتاڵکردنەوە دەبێتە هۆی توندوتیژی زیاتر. چوارەم، هاندان بەوەی بەرامبەر بە وازهێنانی لە هەر ڕەفتارێکی توندوتیژ هەندێ دەستکەوتی بدەیتێ، یان بەرامبەر بە جێبەجێکردنی هەر ڕەفتارێکی خواستراو بەخششێکی بدەیتێ. پێنجەم، سزادان، Punishment، بە سزادانی کەسی توندوتیژ بە شێوەیەک لە شێوەکان بەندکردن، بێبەشکردن لە خواردن لە شتێک کە پێویستی پێی بێت. شەشەم، هەستکردن بە ئازاری بەرامبەر لە کاتی توندوتیژیدا، تاک هەست بە ئازاری قوربانیەکەی ناکات، بەڵام گەر دواتر دیمەنەکانی نیشان بدرێت ڕەنگە هەست بە ئازارەکانیان بکات و لە ئایندەدا کەمتر توند بێ. حەوتەم، بەکارهێنانی دەرمان کە زیاتر لە جۆرێک بەکاردەهێنرێت و هەریەکەیان بە بڕ و شێوەی دیاریکراو. هەشتەم، ڕۆڵی ڕاگەیاندن، ڕاگەیاندن ڕۆڵی بەرچاوی هەیە لە پەروەردەکردن و پێگەیاندنی تاکەکانی کۆمەڵ، لە ڕۆژگارێکی وەک ئەمڕۆدا ڕۆڵی لە جاران زیاترە، چونکە ماوەی ئەو کاتانەی هەریەک لە ئێمە لەبەردەم شاشەی تەلەفزیۆندا بەسەری دەبەین چەند هێندەی ئەو کاتانەیە کە لەگەڵ ئەندامانی خێزاندا بەسەری دەبەین، بۆیە بوونی ڕاگەیاندنێکی بەرپرس و خەمخۆر کارێکی زۆر گرنگە بۆ کەمکردنەوەی توندوتیژی و پێگەیاندنی کۆمەڵە تاکێکی ڕۆشنبیر و ئاشتی خواز. بابەتێکی تر لە بەشی شانزەیەم خۆکوژی، Suicide، لاپەڕە 257. مێژووی ئەم دیاردەیە. خۆکوشتن لوتکەی تراژیدیای مرۆڤایەتی، بە درێژایی مێژووی مرۆڤایەتی ڕەگی داکوتیوە لە لای هۆزە هیندیەکانی ئەمریکای باکوور جێی شانازییە خزمەتکار و دیلەکان خۆیان بکوژن لە پاش مردنی سەرۆکەکەیان. هەروەها لە ئەمریکای ناوەڕاست پاش مردنی سەرۆک خێڵ وا پێویست دەکات خێزان و خزم و هاوڕێکانی سەرۆک خۆیان بکوژن. ئەم شێوازی خۆکوشتنە لای هەندێ هۆزی هیندستانیش باو بووە تاکو ساڵی 1940. پاش مردنی پیاو ژنەکەی وەکو وەفایەک لە کاتی مەراسیمی بەخاکسپاردندا خۆی دەکوشت. لە یاباندا خۆکوشتنی هامیکازی باوە، کە تاک لە پێناوی ڕزگارکردنی ژیانی خەڵکیدا خۆی بەخت دەکات، بۆ نموونە لە ئابی ساڵی 1945 دا داوای خۆبەخشیان کرد بۆ سواربوونی بۆمبی گەورە تۆرپید بۆ لەناوبردنی کەشتی و ژێردەریایەکانی دوژمنان، ژمارەی خۆبەخشەکان گەیشتە 1228 خۆبەخش و توانیان 28 کەشتی ئەمەریکی نوقم بکەن و زیان بە 280 کەشتی تر بگەیەنن. جۆرێکی تر لە خۆکوشتن بریتییە لە خۆکوشتنی بیرەوەریانە، کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ئەفسانەی ساموری کە بە درێژایی تەمەنی لە پاڵ درەختێکا دەژیا، پاش وشکبوونی درەختەکە بڕیاریدا خۆی بکوژێت تاکو گیانی لەگەڵ درەختەکەدا یەکبگرێ و پێکەوە بژین، هەمان جۆری خۆکوشتن لە هەندێ لە هۆزەکانی ئاسکیمۆدا هەیە، ئەویش بە خواردنی خۆڵی سەر گۆڕی مردووەکە تاکو دەمرن بە نیازی یەکگرتن. ڕەفتاری خۆکوشتن دەکرێت بە پێنج ئاست، یەکەم، بیری خۆکوشتن، تاک بە شێوەیەکی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بیر لەوە دەکاتەوە کە خۆی بکوژێت بەڵام ڕەفتاری خۆکوشتنی نییە. دووەم، هەڕەشەکردن بە خۆکوشتن، لە ڕێی قسەکردن یان نووسینەوە هەڕەشەی خۆکوشتن دەکات بەڵام بە کردەوە هیچ ناکات. سێیەم، ڕەفتاری خۆکوژی، هەڵدەستێت بە هەندێ ڕەفتار دڵنیایە نابێتە هۆی مردن وەکو خواردنی بڕێک دەرمان کە زیاترە لە بڕی چارەسەر بەڵام ناگاتە ئاستی خۆکوشتن. چوارەم، هەوڵی خۆکوشتن، زیان بە خۆی دەگەیەنێت، دەشێت بێتە هۆی برینی بچووک یان گەورە وەکو بریندارکردنی چەند شوێنێکی خۆی. پێنجەم، خۆکوشتنی تەواوەتی، کەسەکە بە تەواوی کۆتایی بە ژیانی خۆی دێنێت بە هەر ڕێگەیەک بێت، سووتان، دەرمان خواردن و هەتا دوایی. گەمەی خۆکوشتن، هەڵدەسێت بە خواردنی بڕێک دەرمان کە دەگاتە ئاستی بکوژی بەڵام دڵنیایە یەکێک فریای دەکەوێ پێش ئەوەی بمرێ، گەر فریای نەکەون دەبێتە هۆی مردن. خۆکوشتنی درێژخایەن، بریتییە لە خۆکوشتن لە ڕێی بەکارهێنانی مەی و جگەرەکێشان و ئالوودەبوون بە بەکارهێنانی دەرمان. خۆکوشتنی بەکۆمەڵ، لەم حاڵەتەدا کۆمەڵە کەسێک پێکەوە هەڵدەستن بە خۆکوشتن وەکو ئەو تایەفە ئۆغەندییەی لەسەر مەزهەبی کاسۆلیک بوون لە ڕێی قەشە جۆزیف کیبۆتبیرت وایان دەزانی لە بەرواری 31 دوانزەی 1999 دا قیامەت هەڵئەسێ وا پێویست دەکا خۆیان ئامادە بکەن بۆ بەهەشت. لە مارسی 2000 دا هەمان گروپ 530 لاشەیان لە یەکێک لە کەنیسەکانی کانۆجو دۆزرایەوە. پاشان گۆڕی بەکۆمەڵی تر دۆزرایەوە تاکو ژمارەیان گەیشتە زیاتر لە 1000 خۆکوژ. لە ساڵی 1978 دا شوێن کەوتوانی جیم جۆنز 918 کەسیان خۆیان کوشت بە مادەی سیانید. هۆکارە ترسناکەکانی خۆکوشتن. بێگومان ئەگەری خۆکوشتن لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاوازی هەیە و کۆمەڵێک هۆکاری هەن ئەگەری ئەم ترسناکیە زیاد یان کەم دەکەن، گرنگترینیان بریتیە لە. یەکەم ڕەگەز، هەوڵی خۆکوشتن لە مێیینەدا زیاترە وەک لە نێرینەدا. بە ڕێژەی سێ هێندە، خۆکوشتنی تەواوەتی لە نێرینەدا زیاترە وەک لە مێینەدا بە ڕێژەی چوار هێندە. دووەم، تەمەن، لە هەموو تەمەنێکدا ڕوو دەدات، هەرزەکاری و سەرەتای لاوێتی ترسناکترین قۆناغن، هەروەها لە دوای تەمەنی 65 ساڵی ئەگەری خۆکوشتن زۆر زیاد دەکات، بە تایبەتی لەو پیرانەی کە بە تەنیا دەژین و نەخۆشی درێژخایەنیان هەیە و لە ڕابردووی خۆیان ڕازی نین و ئومێدیان بە ئایندە نەماوە. هیچ تەمەنێک لە دیاردەی خۆکوشتن بەدەر نییە، بۆ نموونە لە ساڵی 1985 لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا 278 منداڵ لە نێوان تەمەنی پێنج بۆ 14 ساڵی خۆیان کوشت. سێیەم، ئایین، گومانی تێدا نییە سەرجەم ئایینەکان پەیامی ژیانیان پێ و دژی خۆکوشتنن، بەپێی ئایینی هندۆسییەکان ئەوەی دەمرێت تەنها لاشەیە گیان نامرێ. لە تەوراتدا باس لەوە دەکات کە خواوەند مرۆڤی ئازاد کردووە بۆ هەڵبژاردن لە نێوان خواردنی بەری درەختی نەمری و بەری درەختی زانیاری بۆ زانینی چاکە و خراپە، لەگەڵیدا مردن و بەرپرسیارێتی، مرۆڤیش زانیاری هەڵبژارد. لە مەسیحیەتدا باس لەوە دەکا کە هەڵبژاردنی ئەم درەختە هەڕەمەکی نەبووە، بەڵکو زەرورەتێکی مەوزوعیە، چونکە مرۆڤ پێویستی بە ئازادیە و ئازادیش ئەگەری گوناهکردن دروست دەکات و گوناهکردنیش بنەمایە بۆ مردن، بۆیە دەبێ مرۆڤ کار بکا بۆ لەناوبردنی گوناهەکانی لە ڕێی لەناوبردنی مردنەوە. لە ئیسلامدا باس لە حەتمێکی مردن دەکات و هەموو نەفسێ دەبێ بمرێ، هەموو مردنێ بە فرمانی خواوەندە و خۆکوشتنیش گوناهێکی گەورەیە. لە قورئاندا لە سورەتی نیساء ئایەتی ژمارە 29 ولا تقتلوا انفسکم ان اللە کان بکم رحیما واتە خۆتان مەکوژن خوا بە بەزەییە بەرامبەرتان. بەپێی ئەو سەرژمێریانەی کە دورکهایم تۆماری کردوون ڕێژەی خۆکوشتن لە کاسۆلیکدا کەمترە وەک لە پرۆتستانت. بۆ نموونە ڕێژەی خۆکوشتن لە ئیتالیادا یەک و لە دە حەوت کەس، لە ئێرلەندا دوو لە دە سێ کەس، لە ئیسپانیا پێنج و لە دە نۆ کەس بۆ هەر 100,000 کەس. لەم وڵاتانەدا مەزهەبی کاسۆلیک باڵادەستە و لە سوید ڕێژەی خۆکوشتن حەڤە بۆ لە دە هەشت کەس، لە فەرەنسا پانزە و لە دە هەشت کەس، لە دانیمارک 23 و لە دە سێ کەس بۆ هەر 100,000 کەس. لەم وڵاتانەدا مەزهەبی پرۆتستانت باڵادەستە. هۆی ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی مەزهەبی پرۆتستانت تا ڕادەیەکی زیاتر ڕێگە بە ئازادی تاک و فکر دەدات. هەندێکی تر هۆکارەکەی دەگەڕێنێتەوە بۆ بوونی حاڵەتی دانپێدانانی گوناهکردن لای کاسۆلیک، کە وا لە تاک دەکات تا ڕادەیەکی کەمتر هەست بە گوناه بکات. ئەوەش تێبینی دەکرێت لە نێوان بڕواداراندا کەمترە وەک لە بێبڕوایان. چوارەم، باری خێزانی، لە تاکی ڕەبەندا زیاترە وەک لە خاوەن خێزان، بە دوو هێندە و لە ژن و پیاوی تەڵاقدراودا زیاترە وەک لە ڕەبەن. پێنجەم، وەرزی ساڵ، زوربەی حاڵەتەکانی خۆکوشتن لە وەرزی بەهاردا ڕوودەدەن، لە لایەکی ترەوە نەبوونی تیشکی خۆر دەبێتە هۆی خەمۆکی و ئەگەری زیاتری خۆکوشتن، بۆیە لە ناوچە تاریکەکان کە زستانیان درێژە وەکو وڵاتانی ئەسکەندەنافیا و بەشێک لە ئالاسکا ڕێژەی خۆکوشتن زیادە. شەشەم، کۆمەڵایەتی و ئابووری، لە هەندێک کۆمەڵگادا وەکو یابان خۆکوشتن بە جۆرێک لە ئازایەتی دادەنرێ بۆ چارەسەرکردنی هەندێک کێشە. لە کاتی هەڵکشان و داکشانی ئابووریدا ڕێژەی خۆکوشتن زۆرتر دەبێ و ئەوەی جێی سەرسوڕمانە سەرمایەی زۆر و خۆشگوزەرانی باڵا کاریگەری پێچەوانەی هەیە وەکو هەژاری و کەمدەرامەتی لێ دێت. بەپێی هەندێ توێژینەوە ڕێژەی بەرز بوونەوەی خۆکوشتن لە سوید دەگەڕێننەوە بۆ گەلێ هۆکار، یەکێ لەوانە خۆشگوزەرانی و ڕەفاهیەتە، کە بەهۆیەوە تاک هەست بە بەتاڵی دەکات و بێزار دەبێ لە ژیانێکی ڕێکوپێک و شادمان، خۆکوشتنی بێزاری. دورکایم دەڵێ، هەرکاتێ یاساکانی وڵات ناوەکی بوون و هاوڵاتی نەیدەزانی لە ئایندەدا چی ڕوودەدات، ئەگەری زیانگەیاندن بەخۆ زۆر دەبێ. حەوتەم، باری سیاسی سیستەمی وڵات ئەگەر دیکتاتۆریانە بێ و ستەم لە هاوڵاتیان بکات، وا لە تاکەکان بکات تووشی بێ ئومێدی ببن و ئاسۆی ئایندەیان لا ڕوون نەبێت و نیشتیمان بە بەندیخانەیەکی گەورە ببینن و ڕێی ڕادەربڕینی ئازادیان نەداتێ، بێگومان گروپ و کۆمەڵی جیاجیا پەیدا دەبن تاکەکان بە ئاقارێکی تردا دەبەن و چەمکی مردن و خۆکوشتنی لا ئاسان دەکەن. لە ژێر کۆمەڵێ ناوی ڕازاوەدا پەیمانی گەورە و چەوریان دەدەنێ و بەرامبەر دۆزەخی میری بەهەشتیان بۆ ساز دەکەن چ لەم دنیا یان لەو دنیا. هەشتەم، جۆری پیشە. هەموو جۆرە پیشەیەک بڕێک ترسناکی هەیە و بێکاری لە هەمووی خراپترە و تێبینی کراوە ڕێژەی خۆکوشتن لە نێوان خاوەن پیشە بەرزەکاندا کە بەرپرسیارێتیان گەورەترە و تایبەتمەندی کارەکەیان وا دەخوازێ شێوازێکی تایبەتیان هەبێ لە ژیاندا ئەگەری خۆکوشتنیان زیاترە لە خەڵکانی تر بۆ نمونە لە پزیشکانی ڤێتەرنەری دداندا زیاترە وەک لە پیشەکانی تر پاشان دەرمانساز و هەتا دوایی. نۆیەم، نەخۆشیە دەروونیەکان، گومانی تێدانیە کە پەیوەندیەکی ئاشکرا هەیە لە نێوان نەخۆشیە دەروونیەکان و خۆکوشتندا. خەمۆکی، 30% بۆ 70% خۆکوشتنەکان پەیوەندی هەیە بە خەمۆکیەوە و سەرەتای چاکبوونەوە بە قۆناغێکی ترسناک دادەنرێت، بۆیە دەبێت زۆر وریا بین لە کاتی چارەسەردا. زانیاری تەواو بە کەس و کاری نەخۆشەکە بڵێین. سکیزۆفرینیا، لە ماوەی 10 ساڵی یەکەمی نەخۆشیەکەدا نزیکەی 10% یان هەوڵی خۆکوشتن دەدات و لە نێوان ئەمانەشدا 75% یان ڕەبەنن. دڵەڕاوکێ، بەنزیکەی 20% ی هەوڵە سەرنەکەوتووەکانی خۆکوشتن دادەنرێت. ئەو کەسانەی خاوەن کەسایەتیەکی دژە کۆمەڵن 5% یان هەوڵی خۆکوشتن دەدەن. ئەوانەی لەسەر مەی خواردنەوە ڕاهاتوون 15% هەوڵی خۆکوشتن دەدەن. 80% ی ئەمانەش نێرینەن. ساڵانە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا نزیکەی 300 هەزار کەس دەمرن بەهۆی خۆکوشتنەوە، واتە هەر سێ خولەک یەکێک خۆی دەکوژێ. هۆی خۆکوشتن، یەکەم، هۆکاری کۆمەڵایەتی بە پێی دورکایم ئەو کەسانە دەکات بە سێ کۆمەڵەوە. خۆکوشتنی خۆویستن، ئەنانی، ئەو کەسانەن کە پەیوەندیان بە کۆمەڵەوە لاوازە و سەر بە هیچ کۆمەڵێک نین، بۆیە ڕێژەی خۆکوشتن لە نێوان کەسانی ڕەبەندا زیاترە وەک لە خێزاندار و لە شاردا زیاترە وەک لە لادێ، خێزانی خاوەن منداڵ پارێزراوترە وەک لە خێزانی بێ منداڵ. خۆکوشتنی خۆبەختکردن، ئەو کەسانەن کە پەیوەندیان بە کۆمەڵەوە زۆر توندە و ئامادەن لە پێناوی خەڵکیدا یان لە پێناوی سەرکەوتنی بۆچوونەکانیان خۆیان بەخت بکەن وەکو جەنگاوەرەکانی یابان کاتێک دژی ئەمریکا دەجەنگان و لە مێژووی تازەشدا گروپی حەماس و جیهاد سەر بە هەمان کۆمەڵن. خۆکوشتنی گێرە شێوێنی، ئەو کەسانەن کە پەیوەندیان جێگیر نییە و ناتوانن لە کاتی گۆڕانکاریدا خۆیان بگونجێنن، خێرا ورە بەردەدەن و دەشێ خۆیان بکوژن. لە کۆمەڵگەی کوردیدا بە هۆی ئەو نائومێدیەی تووشی تاک دەبێ، بە تایبەتی مێینە لە هەڵبژاردنی هاوسەری ژیانیدا، زۆرجار لە لایەن کەسوکارەوە بە زۆر بەشوو دەدرێن، یان دەدرێت بە یەکێ کە خۆشی ناوێ، یان لە تەمەندا بە باوک یا بە باپیری کچەکە دەشێ. وا لە مێینە دەکات پەنا بباتە بەر خۆکوشتن بە هەر ڕێگەیەک بێت، ئەمە لە لایەکەوە بە کارەساتێکی گەورە دەژمێرێ بۆ تاک و خێزان و کۆمەڵگا، بەڵام لە لایەکی ترەوە عەشقی ئافرەتی کورد بۆ ژیان و دڵسۆزی بۆ خۆشەویستەکەی نیشان دەدات. بێگومان ئەمە هاندانێک نییە بۆ خۆکوشتن، بەڵکو خوێندنەوەیەکی ترە بۆ خۆکوژی. دووەم، هۆکاری دەروونی. بە پێی فرۆید لە ناخی تاکدا دوو غەریزە هەیە، یەکەمیان غەریزەی بونیادنانە پێی دەڵێن ئیرۆس، دووەمیان غەریزەی لەناوبردنە و پێی دەڵێن ساناتۆس. هەرکاتێ دووەمیان زاڵ بێت بەسەر ڕەفتاری تاکدا، ئەو کەسە ڕەفتاری گێرەشێوێنانەی دەبێ و لە هەندێ حاڵەتدا تاک لەبری ئەوەی توندوتیژەکەی ئاڕاستەی دەرەوە بکات، ئاراستەی ناخی خۆی دەکات و زیان بە خۆی دەگەیەنێت. ئەوەی ئاماژەی وتنە، فرۆید لە ژیانی خۆیدا تەنها یەک حاڵەتی خۆکوشتنی وەسف کردووە. سێیەم هۆکاری بایۆلۆجی، کەمی ئاستی 5 هایدرۆکسی. Indole amino acid لە کۆی شانزە لێکۆڵینەوە یانزەیان ئاماژە بەوە دەکەن کە پەیوەندییەکی ڕاستەوانە هەیە لە نێوان کەمی ئاستی ئەم مادەیە و ڕەفتاری خۆکوژیدا. بۆماوە، خۆکوشتن لە نێوان هەندێک خێزاندا زیاترە وەک لە هەندێکی تر، هەروەها لە دوانەی یەک هێلکەدا زیاترە وەک لە دوانەی دوو هێلکە بە ڕێژەی شەش هێندە. پەیوەندی نێوان جگەرەکێشان و خۆکوشتن چییە؟ بەپێی توێژینەوەیەک لە گۆڤاری ئەمەریکی بۆ نەخۆشیە دەروونیەکان لە نیسانی 2003 دا لاپەڕە 773 بۆ لاپەڕە 779 دا بڵاوکراوەتەوە لەسەر 347 نەخۆش کراوە 175 یان نەخۆشی خەمۆکیان هەبووە 127 یان نەخۆشی سکیزۆفرینیا 45 نەخۆشی تر. تێبینی کراوە کەسانی جگەرەکێش زیاتر بیری خۆکوژی و هەوڵی خۆکوشتنیان هەیە وەک لە کەسانی جگەرە نەکێش، هەروەها ڕێژەی توندوتیژی لە نێوان جگرەکێشاندا زیاترە. ڕێگەکانی خۆکوشتن. ڕێگەکانی خۆکوشتن لە نێردا. خنکاندن، 38%، ژەهراویبوون بە بەکارهێنانی دەرمان، 25%، خۆفڕدان هەڵدان لە شوێنی بەرزەوە، 13%، ژەهراویبوون بە مادەی یەکان ئۆکسیدی کاربۆن 9%. خۆکوشتن لە مێینەدا. ژەهراویبوون بە بەکارهێنانی دەرمان 42%. خۆخنکاندن 22%. خۆفڕدان لە شوێنی بەرزەوە 13%. خۆفڕدانە ناو ئاو 8%. وەک دەبینین ئەو ڕێگایانەی کە توندترە لەلایەن نێرینەوە زیاتر بەکاردێت، بەڵام لە کۆمەڵگەی خۆماندا مێینە زیاتر پەنا دەباتە بەر خۆسووتاندن کە هۆی سەرەکی ئەمەش دەگەڕێتەوە بۆ ئاسانی دەستکەوتنی نەوت و زۆر جار هۆیەکەشی دەگەڕێتەوە بۆ بوونی کێشەی کۆمەڵایەتی. ئەوەشمان بیر نەچێت کە خۆسووتاندن مەرج نییە زۆرینەی حاڵەتەکان بێت، چونکە بەکارهێنانی دەرمانیش ڕێژەیەکی بەرچاو پێکدێنێ، بەڵام لەبەر ئەوە خۆسووتاندن ماکەکانی دەمێنێتەوە، زیاتر هاوڵاتیان ئاگاداری دەبن و دەزگاکانی ڕاگەیاندن زیاتر لەسەری دەدوێن، وا دێتە بەرچاو لە هەموو ڕێگەکانی تر زیاتر بێت یان هەندێ جار تاکە ڕێگە بێت. چارەسەر، بەپێی حاڵەتەکە دەگۆڕێت هەر لەوەی هەندێ نەخۆش پێویستی بە خەواندن هەیە لە نەخۆشخانە چارەسەری گونجای بۆ بکرێ هەندێکی تر دەتوانرێت تەنها لە ڕێی کلینیکیەوە چارەسەری بۆ بکرێت بەپێی ئەو پێنج ئاستەی کە باسمان کرد بۆ ڕەفتاری خۆکوژی بە شێوەیەکی گشتی دەتوانین ڕەچاوی ئەم خاڵانەی خوارەوە بکەین. یەکەم، خواندنی لە نەخۆشخانە. دووەم، بەکارهێنانی دەرمان بۆ چارەسەرکردنی نەخۆشیەکەی، گەر نەخۆش بوو دەبێت ئەوە بزانێت کە پێویستە دەرمان بە بڕێکی کەم بدەینە نەخۆش و ئاگاداری کەسوکاری نەخۆش بکەین خۆیان دەرمانەکەی بدەنێ و دەرمان لای نەخۆش دانەنرێت. هەروەها لە هەندێ حاڵەتدا وەکو سەرەتای چاکبوونەوە لە نەخۆشی خەمۆکی کاتێکی ترسناکە بۆ هەوڵی خۆکوشتن، چونکە دەشێ ئەو پیلانەی نەخۆش دایناوە بۆ خۆکوشتن لە کاتی نەخۆشەکەدا نەتوانێت جێبەجێی بکات بەهۆی کەمی تواناوە، پاشان لەو کاتەدا کە بڕێک هێزی بۆ دەگەڕێتەوە هەڵدەستێت بە جێبەجێکردنی. سێیەم، چاودێریکردنی نەخۆش، گەر لە نەخۆشخانە بوو لەلایەن پزیشک و کارمەندانی تەندروستی و یاوەری نەخۆشەوە. پشکنینی نەخۆش و لێسەندنی هەر ئامێرێکی ترسناک لەسەر گیانی نەخۆش پەیدا بکات وەکو چەقۆ و دەرنەفیز و دەرمان و هەتا دوایی. گەر لە ماڵەوەش بوو لەلایەن کەسوکاری نەخۆشەوە، بەجێنەهێشتنی نەخۆش بە تەنیا لە ژوورێکدا و دوورخستنەوەی هەر شتێک ئەگەری بەکارهێنانی هەبێ لەلایەن نەخۆشەوە بۆ خۆکوشتن وەکو چەقۆ یا هەر ئامێرێکی تیژی تر و گوریس و نەوت و سەرچاوەی ئاگر و دەرمان و هەتا دوایی. چوارەم، ڕۆڵی گرنگی توێژەرەوەی کۆمەڵایەتی لە کاتی چارەسەردا گەر بە هۆی کێشەی کۆمەڵایەتیەوە هەوڵی خۆکوشتن بدات، لە کۆمەڵگەی خۆماندا ئەمە ڕێژەیەکی بەرچاوی حاڵەتەکان پێک دێنێ. پێنجەم، ڕۆڵی گرنگی چارەسازی دەروونی لە کاتی چارەسەردا، بە تایبەتی گەر هۆکاری خۆکوشتنەکە بگەڕێتەوە بۆ بوونی ئەو نەخۆشیانەی کە دەتوانرێت لە ڕێی چارەسازی دەروونیەوە سوودی پێ بگەیەنرێت. شەشەم، بەکارهێنانی تەزووی کارەبا بۆ چارەسەرکردنی هەندێک حاڵەتی تایبەت لە بەکارهێنانی دەرمان باشترە و ئەنجامی خێراتری دەبێت. دوانزە خاڵی گرنگ زەنگی خۆکوشتن لێدەدات. یەکەم، بوونی پلانێکی ڕوون سەبارەت بە خۆکوشتن، بیرکردنەوە لێی یان گفتوگۆکردن سەبارەت بەو بابەتە. دووەم، هەستان بەو چالاکیانەی ئاماژەبەخشن بە خۆکوژی وەکو ماڵئاوایکردن و نووسینی وەسیەتنامە و داواکردن لە هاوڕێیەکی یان یەکێک لە ئەندامانی ماڵەوە بۆ شتن. سێیەم، بوونی دیاردەی خۆکوژی لەو خێزانانەدا یان هاوڕێیەکی بەم نزیکانە خۆی کوشتبێ. چوارەم، بوونی کەرەسەی خۆکوشتن لە ماڵدا وەکو دەمانچە و بڕێکی زۆر دەرمان. پێنجەم، ئالوودە بێت لەسەر بەکارهێنانی دەرمان و مادە بێهۆشکەرەکان. شەشەم، لەدەستدانی کەسوکار بەتایبەتی کەسوکاری پلە یەک. لەدەستدانی سەروەت و سامان و کار و پیشە. حەوتەم، نەخۆش بە تەنیا بژی یان گۆشەگیر بێت. هەشتەم، خەمۆکی کە هاوەڵ بێت لەگەڵ بێ ئومێدی باوەڕنەبوون بە چاکبوونەوە. نۆیەم، بوونی هەڵوەسەی بیستن کە فرمانی خراپ بە نەخۆش بدات. دەیەم، تازە لە نەخۆشخانەی دەروونی چارەسەری بۆ کرابێت و نێردرابێتە ماڵەوە. یانزەیەم، دڵەڕاوکێ بە هەموو جۆرەکانیەوە ئەگەری خۆکوشتن زیاد دەکات. دوانزەیەم، هەستکردنی پزیشک بە حاڵەتی نەخۆش سەرەڕای ئەوەی نەخۆش دەیڵێ یان دەیکات، گەر ئەو هەستەت بۆ دروست بوو نەخۆش بە نیازی خۆکوشتنە دەبێ کاری پێویستی بۆ بکەیت و لەگەڵ کەسوکاری نەخۆشدا گفتوگۆ بکەیت. پەیامەکانی مرۆڤ کە ئاماژە بە خۆکوشتنن. یەکەم پەیامی ڕاستەوخۆی زارەکی، بە شێوەی ڕاستەوخۆ بە چواردەور دەڵێ خۆم دەکوژم. فڵان شتم بۆ نەکەن خۆم دەکوژم. لە داخی تۆ خۆم دەکوژم. دووەم، پەیامی ناڕاستەوخۆی زارەکی، ماوەیەک پێش هەوڵی خۆکوشتن چەند وتەیەک دەردەبڕێت کە ئاماژەن بە بێزاری و نائومێدی وەکو، کەی ئەمە ژیانە؟ مردن خۆشترە لە ژیان، ئەگەر جارێکی تر یەکمان بینییەوە و هەتا دوایی. سێیەم، پەیامی ڕاستەوخۆی نازارەکی. بە شێوازی کرداری ئاماژە دەدات بە چواردەوری کە بەنیازی خۆکوشتنە، وەکو پەیداکردنی چەک، کۆکردنەوەی حەب، کڕین و پەیداکردنی مادەی ژەهراوی، ئامادەکردنی نەوت یا بەنزین. چوارەم، پەیامی ناڕاستەوخۆی نازارەکی. ماوەیەک پێش هەوڵی خۆکوشتن هەڵدەسێت بە ڕێکخستنی شتە تایبەتیەکانی خۆی وەکو شتی ناوماڵ، قەرزدانەوە یان بەخشینی شتەکانی خۆی. پێشتر کەسێکی گۆشەگیر بووە، بەڵام لەو ماوەیەدا سەردانی زۆربەی خزم و کەسوکار و هاوڕێکانی دەکات وەکو خواحافیزیکردنێک لێیان. بەشی حەڤدەیەم و کۆتایی. بابەتێک لە بەشی حەڤدەیەم نهێنی پارێزی Confidentiality لاپەڕە 269. نهێنی پارێزی یەکێکە لە ئەرکە گرنگ و پیرۆزەکانی پزیشک، لە هەمان کاتدا یەکێکە لە مافە بنەڕەتیەکانی نەخۆش. بۆیە پێویستە لەسەر پزیشک بەم ئەرکە هەستێ لەلایەک وەکو ڕێزگرتنێک لە مافی نەخۆش، لەلایەک ئەو سوودانەی لەو نهێنی پاراستنە دەکەونەوە، هەروەها بەبێ پاراستنی نهێنی نەخۆش ئامادە نییە کێشە و خواستەکانی خۆی بۆ پزیشک باس بکات، دیارە ئەمەش کار دەکاتە سەر توانای دەست نیشانکردنی نەخۆشەکە. لێرەدا وا باشە بە شێوەی پرسیار و وەڵام باس لەم بابەتە بکەین. پرسیار، لە چ بارێکدا نهێنیەکان ئاشکرا دەکرێ؟ وەڵام، تاک خۆی ڕێگە بدات بە پزیشک بۆ باسکردنی حاڵەتەکەی، دادگا داوای زانیاری بکات، چ دادگای شارستانی بێت یان دادگای سەربازی. بەرپرسیارێتی بەرامبەر بە کۆمەڵگا لە سەروو بەرژەوەندی تاکەوەیە. پرسیار، ڕێپێدانی تاک چۆن دەبێت واتە مەبەست لەو ڕێپێدانە چییە؟ وەڵام، بە شێوەیەکی ڕەسمی فەڕمی بێت، بواری هەڵبژاردنی هەبێت واتە مەبەستێک هەبێت لەوەی داوای دەکات، ئەم ڕەزامەندیەش بە دوو جۆرە، یەکەم، ئاشکرا، واتە بە نووسین لە کاتی نەشتەرگەری یان بێهۆشکاری، دووەم، واتایی، بە هەڵسوکەوتی تاکدا دەردەکەوێت وەکو هەڵکردنی قۆڵی کراس کاتێ داوا لە نەخۆش دەکەیت فشاری خوێنی بۆ بپێویت، خۆ ئامادەکردنی کاتی دەرزی لێدان. پرسیار، مافی خێزان لە زانینی حاڵەتەکە و مافی کەسوکاری تر؟ وەڵام، بێگومان تاک لە کۆمەڵگەی ئێمەدا ئەندامێکە لە خێزان و زانینی حاڵەتەکەی لەلایەن خێزانەوە وا دەکات زیاتر هاوکاری بکەن لە پرۆسەی چارەسەردا و باشترکردنی ئایندەی تاک، بەڵام ئەمە بیانوویەک نییە بۆ پێشێلکردنی نهێنی پارێزی، گەر تاک خۆی ڕازی نەبێت خێزان مافی ئەوەی نییە بە زۆر زانیاری وەرگرێت، مەگەر لە حاڵەتێکدا ژیانی یەکێک یان زیاتر لە ئەندامانی خێزان لە مەترسیا بێت. پرسیار، ئایا پاش مردنی تاک ئەرکی نهێنی پارێزی کۆتایی دێت؟ وەڵام، بێگومان نەخێر بەتایبەتی گەر ئەو زانیاریانە زیان بە ناو شۆرەتی ئەو کەسە بگەینێت. پزیشک دەبێت بارەکە هەڵسەنگێنێ ئایا ئاشکراکردنی ئەو زانیاریانە هیچ سوودێکی بەو خێزانە یان ئەو بنەماڵەیە دەگەیەنێت؟ پرسیار، ئایا هەمیشە دادگا مافی ئەوەی هەیە داوای زانیاری لە پزیشک بکات؟ وەڵام، گەر نەخۆشەکە هەر گرفتێکی یاسایی هەبێت کە لە ڕێی دادگاوە یەکاڵا بکرێتەوە، مافی ئەوەی هەیە داوای زانیاری لە پزیشک بکات، بەڵام لەهەمان کاتا پزیشک مافی ئەوەی هەیە ئەو زانیاریانەی زۆر تایبەتن تەنها لە دانیشتنی داخراوی دادگادا باسیان لێوە بکات. پرسیار، ئەو حاڵەتانە چین کە پزیشک بەبێ ڕەزامەندی نەخۆش دەتوانێت نهێنی بدرکێنێت؟ وەڵام، کاتێ تاکی سێیەم لە مەترسیدا بێت، وەکو ئەوەی نەخۆشێک دەڵێ. بەنیازم خێزانەکەم یان فڵانە کەس بکوژم، جا بەهۆی نەخۆشیەوە بێت یان لەژێر کاریگەری مادە هۆشبەرەکان بێت. کاتێک شاردنەوەی زانیاری ببێتە ڕێگر لەبەردەم کارەکانی پۆلیسدا، کاتێ پزیشک لەو باوڕەدا بێت ئەو تاکە ناتوانێت کارەکەی ئەنجام بدات و مەترسی بۆ دەوروبەر دروست دەکات. کاتێ ئەو تاکە نەتوانێت ئۆتۆمبیل لێبخوڕێت و داوای مۆڵەت دەکات. کاتێ منداڵ دەستدرێژی دەکرێتە سەر لەلایەن کەسێکی گەورەوە لە ئەندامانی خێزان یان کەسانی ترەوە، منداڵ نایەوێت کەسوکاری بزانێت، بەڵام مەترسی بۆ خۆی و ئەندامانی تری خێزان هەیە. کاتێ باری نەخۆشیەکە وا پێویست دەکات کەسوکاری نەخۆش هاوکار بن. پرسیار، ئەو خاڵانە چین کە دەبێت پزیشک ڕەچاویان بکات لە کاتێکدا بەنیازە نهێنی نەخۆشیەک بدرکێنێت چین؟ وەڵام، مەترسی درکاندن و نەدرکاندن، سوودەکانی درکاندنی ئەو نهێنیە، هەستەوەری ئەو زانیاریانەی داوا دەکرێن، ئەو بازنەیەی زانیاریەکان تێیدا بڵاو دەبێتەوە، وا پێویست دەکات بارەکە بە شێوەی شوبهاندن لەگەڵ چەند پزیشکێکی تردا باس بکات تاکو بۆچوونی زیاتر لە کەسێک وەرگرێت. پرسیار وێنەگرتن بە کامێرا ڤیدیۆ بۆ مەبەستی فێرکردن تا چەند شتێکی دروست یان ڕێگا پێدراوە؟ وەڵام، هەموومان دەزانین فێربوون کارێکی گرنگە و ئەرکی سەرشانی مامۆستاکانە خوێندکارەکانیان فێری زانست بکەن، بەڵام نابێت ئەم کارە ببێتە هۆی دەستدرێژیکردنە سەر مافی نەخۆش و پێشێلکردنی مافەکانی نەخۆش. بۆیە دەبێت ئەم خاڵانە لەگەڵ نەخۆشدا باس بکرێن. پێدانی زانیاری تەواو بە نەخۆش و کەسوکاری سەبارەت بەم کارە. دڵنیابوون لەوەی نەخۆش لەژێر فشاردا ئەو ڕەزامەندییە ناداتە تۆ کە بەداخەوە زوربەی کات نەخۆش لە ترسا ڕەزامەندی دەنوێنێ وای بۆ دەچێت یان وا ئاماژەی دەدرێتێ گەر ڕەزامەند نەبێ لە هەندێ لە خزمەتگوزارییە تەندروستیەکان بێبەش دەبێت. هەرکاتێ نەخۆش داوای کرد وێنەگرتن ڕاگرە. نابێت بەشداری پێ بکرێت لە هیچ چالاکیەک بەبێ ڕەزامەندی نەخۆش بەدەر لەو مەبەستەی لە سەرەتادا وێنەکەی بۆ گیراوە. دڵنیابە لەوەی ئەو شێوازی وێنەگرتنە کەرامەت و تایبەتمەندی ئەو تاکە لەکەدار ناکات. لە شوێنی تایبەتدا هەڵبگیرێت و دوور بێت لە دەستی کەسانی تر و ڕێگە نەدرێت بە کەسانێک کە ئەو ڕەزامەندیە نانگرێتەوە و تەماشای ئەو دیمەنانە بکەن. بابەتێکی تر لە بەشی حەڤدەیەم، مافەکانی نەخۆش، Patent Rights، لاپەڕە 272. یەکەم، مافی خۆتە لە شوێنێکی تایبەت و بەڕێزەوە ببینرێیت. دووەم، مافی خۆتە هەموو ڕاستیەکان سەبارەت بە ڕێگەکانی چارەسەر بزانیت، سوود و ماکەکانی هەریەکەیان. سێیەم، مافی خۆتە هەموو پرسیارێ بکەی لەمەڕ ئێستا و ئایندەی حاڵەتەکەت. چوارەم، مافی خۆتە ناوی سەرجەم ئەو ستافە بزانیت کە چارەسەرت بۆ دەکەن لە نەخۆشخانە. پێنجەم، مافی خۆتە ڕەزامەند بیت لەسەر چارەسەرکردن وەک چۆن مافی خۆتە چارەسەر ڕەت بکەیتەوە. شەشەم، مافی خۆتە بە تەنیا لەگەڵ پزیشکەکەتا قسە بکەیت و داوا بکەی نەخۆشەکانی تر بچنە دەرێ یان کەسوکارت بچنە دەرێ. هەر پزیشکێ ئەو داواکاریەت جێبەجێ نەکات ئەوە دەستدرێژی کردۆتە سەر مافەکانت، بۆت هەیە هەڵوێستی شیاو وەرگریت. حەوتەم، مافی خۆتە داوای ڕاپۆرتی پزیشکی بکەیت و لەمەڕ نەخۆشیەکەت یان گەر ڕاپۆرتیان بۆ نووسیت بزانیت چی نووسراوە بە هەر زمانێ بێت. هەشتەم، مافی خۆتە ڕازی بیت یان نا لە بەشداری کردن لە توێژینەوە. نۆیەم، مافی خۆتە کە ڕێگە نەدەیت خوێندکار بتبینێت، چونکە نەخۆشخانەکانی ئێمە تایبەتن بە وەزارەتی تەندروستی نەک وەزارەتی خوێندنی باڵا. دەیەم، مافی خۆتە کە خۆت یان کەسوکارت یان یاوەرت کە هەڵەیەکتان بینی ئاگاداری پزیشک بکەنەوە. یانزەیەم، پزیشک دادوەر نییە، مافی نییە سزای تۆ بدات لەسەر ڕەفتارەکانت. کاتێک هەڵەیەکت کردبێ بۆی نییە سەرزەنشتت بکات، بەڵام بۆی هەیە پرسیار بکات. دوانزەیەم، ئەو پرسیارانەی کە زۆر تایبەتن مافی خۆتە وەڵام نەدەیتەوە و کار ناکاتە سەر چارەسەر کردنت، پزیشک بۆی نییە بە زۆر زانیاریت لێ وەرگرێت یان پێت بڵێ گەر پێم نەڵێی فڵانە شتت بۆ ناکەم یان فڵانە پشکنینت بۆ ئەنجام نادەم. سیانزەیەم، مافی خۆتە کاتی پێویستت هەبێت بۆ باسکردنی کێشەکەت، 70% پزیشکان لە ماوەی کەمتر لە 18 چرکەدا قسە بە نەخۆش دەبڕن، ئەمە گەر ڕێگەی بدەن قسە بکات. چواردەیەم، مافی خۆتە بڕوانیتە فایلەکەت و بزانیت چی تیا نوسراوە، گەر بە زمانێک بوو کە نەت ئەزانی، مافی خۆتە داوا بکەی بۆت وەربگێڕێتە سەر ئەو زمانەی کە تێی دەگەیت، بە وەرگێڕانی زارەکی نەک نوسین. پانزەیەم، مافی خۆتە داوای پاراستنی نهێنیەکانت بکەیت لە زانیاری و جۆری نەخۆشی بەبێ ڕەزامەندی تۆ نابێت بە کەس بوترێت. شانزەیەم، مافی خۆتە ڕێگە نەدەیت بە وێنەگرتنت لەلایەن پزیشک، کارمەندی تەندروستی و خوێندکار بۆ هەر مەبەستێک بێ. حەڤدەیەم، زانینی جۆر و مەبەستی پشکنینەکان. بەرپرسیارێتیەکانی نەخۆش. یەکەم، وتنی ڕاستیەکان سەبارەت بە نەخۆشیەکە لە ئێستا و ڕابردوودا. دووەم، ناوی ئەو دەرمانانەی وەری دەگرێت. سێیەم، پەیڕەویکردنی ڕێنماییەکان. چوارەم، ئاگادارکردنەوەی پزیشک لە کاتی وەرگرتنەوەی ئەنجامی پشکنینەکان. پێنجەم، ئاگادارکردنەوەی پزیشک و کارمەند لە کاتی تێنەگەشتن لە چۆنێتی بەکارهێنانی چارەسەر. شەشەم، هەڵگرتنی بەرپرسیارێتی گەر ڕازی نەبووی بە چارەسەرکردن یان نەشتەرگەری. حەوتەم، ڕێزگرتنی مافی نەخۆشەکانی تر لە دەنگەدەنگ و ژمارەی سەردانەکان و ژمارەی ئەوانەی سەردان دەکەن. هەشتەم، ڕێزگرتنی یاساکانی نەخۆشخانە وەکو جگەرە نەکێشان و بەکارنەهێنانی مۆبایل لەو شوێنانەی کە قەدەغەیە. نۆیەم، تایبەتمەندی کەسانی تر ڕاگرە، بیرت بێ ئازادی تۆ کۆتایی دێت کاتی مافی تاکەکانی تر دەست پێدەکات. دەیەم، هەر گۆڕانکارییەک لە حاڵەتەکەت ڕوویدا ئاگاداری پزیشک یان کارمەندی تەندروستی بکەرەوە.